ڕۆمانی بێ سەرپەرشتان لە نووسینی قودسی نەسیری، وەرگێڕانی لە فارسییەوە حوسێن نەجمەدین، خوێندنەوە و کارە دەنگیەکان شیماڵ خەلیل. پێشەکی، مەرج نییە هەر کەس لە پشت میلەکانی زیندانەوە بێ ئیتر بە تەواوی مانا دڕندە بێ. نازانم بۆچی یاساناسان هەرگیز بیریان لەوە نەکردۆتەوە یان باشترە بڵێم خۆیانی لێ گێل دەکەن. چونکە کاتێ تاوانبارێک دێتە بەردەستیان ئیدی بێ گوێدانە باری کۆمەڵایەتی تاوانبار یان هۆکاری پاڵنەری تاوان یا ڕەچاوکردنی ئاستی ڕۆشنبیری تاوانبار، بەپێی نووسراوی بەردەستیان بڕیار دەدەن و تاوانبار ئەتەپێننە ناو زیندان. بێ گوێدانە ئەوەی بزانن ئەو کەسە لە ناو زینداندا تێکەڵی چ جۆرە مرۆڤێک دەبێت و یا چ جۆرە خوو و ڕەوشتێک دەگرێ یان لە نێو زینداندا چی فێر دەکرێ. بۆیە دەڵێم فێرکردن چونکە وا دەزانن زیندان دەبێتە قوتابخانەیەک و تاوانبار وا لێ دەکات واز لە تاوان بهێنێت. نازانن کۆکردنەوەی چەند تاوانبارێک لە ژوورێکدا دەبێتە هۆی ئەوەی هەر کەس لە دوای ئازادبوونی بیر لە چەندین تاوانی جۆربەجۆر بکاتەوە و ئەمە لە زیندانەکانی ئێمەدا وایە. نازانم لە وڵاتە پێشکەوتەکان بە چ جۆرێک بەڕێوە دەچێت. کاتێ ڕۆمانی بێ سەرپەرشتان دەخوێنینەوە، ئاشنا دەبین بە پاڵەوانی چیڕۆکەکە، دەبینین بێژەن نەک هەر کەسێکی تاوانبار نەبوو، بەڵکو لە دڵەوە زۆر هەوڵی دەدا ببێتە کەسێک بتوانێ خزمەتی کۆمەڵەکەی بکات. ئەمە جگە لە بەسەربردنی تەمەن و ڕاکردن لە دەست زوڵم و زۆری باوەژن، ڕێکەوت وای کرد بێژەن ببێتە کەسێکی تاوانبار و سزای تاوانێک بدا کە بە هیچ جۆرێ ئارەزووی کردنی نەبوو. ڕەوڕەوەی ژیانی بێژەن ئەوە دەسەلمێنێ مرۆڤ چەند لە ناو سەختی و ئازارەکانی ژیاندا بژی و بەرەو ڕووی ناهەموارەکانی ببێتەوە، گەر مرۆڤێکی کۆڵنەدەر و خاوەن ئیرادەیەکی پۆڵایین بێ لەگەڵ ئەم هەموو ئازارەشدا ئەتوانێ ململانێ بکات و بکاتە ئامانجی خۆی. هەمیشە دەوترێ ئومێد دەکەم بەم کارەم توانیبێتم کەلێنێکم لە کتێبخانەی کوردی پڕ کردبێتەوە. من خۆم لەم قسە باوە بە دوور دەگرم و دەڵێم. ئومێد دەکەم بەم کارەم توانیبێتم کەف و کوڵی دەروونی خۆمم دامرکاندبێتەوە. وەرگێڕی کوردی. بەندی یەکەم. ڕووی پەنجەرەی ژوورەکەم لەسەر شەقامەکە بوو. کاتێک پەنجەرەکەم دەکردەوە بە ئاسانی دەمتوانی سەیری دەرەوە بکەم. لە کاتی خۆرەتاودا درەختی بەر پەنجەرەکەم سێبەری بۆ ژوورەکە دروست دەکرد و شەوانیش گڵۆپەکانی سەر شەقامەکە ژوورەکەمی ڕووناک دەکردەوە. هەندێ جار دەنگی ئەسپ و عەرەبانە و دەنگە دەنگی سەر شەقامەکە منی بێدارە کردەوە. کۆشکی گەورە و بڵند بەرامبەر پەنجەرەکەم بوون. سەیری ئەو دووکان و پێشانگایانەم دەکرد لە شووشەکانیەوە کە جۆرەها ئامێری یاریکردن و بووکەڵەیان تێدا بوو. زۆر حەزم لێ دەکردن، هیچ کاتێک لە سەیرکردنیان تێرم نەدەخوارد. کاتێک مناڵانی هاوتەمەنی خۆمم دەبینی لەسەر شۆستەکە یاریان دەکرد دڵم تەپەتەپی شادی و خۆشی دەکرد و حەزم دەکرد تەنها بۆ ساتێکیش بێت لەگەڵیان یاری بکەم. دەنگی هاوار و پێکەنینیانم دەناسی، چونکە جیهانی ئەوانم بە جیهانێکی تر دەزانی، جیهانێک بۆ ئەوان پڕ لە خۆشی و شادی، بەڵام بۆ من هیچ. هەمیشە لەبەر ئەوەی نەمدەزانی ڕێگای جیهانی ئەوان بدۆزمەوە، خەفەتم دەخوارد. کاتێک داپیرەم دەیبینی سەیری شەقامەکە دەکەم، دەستە چرچ و لۆچە بێ تواناکانی بەرەو ڕووم درێژ دەکرد و هاواری دەکرد. دیسانەوە چوویتەوە لای پەنجەرەکە؟ منیش بە بیستنی دەنگی ئەو دەگەڕامەوە دواوە. هەر ئەو ساتانەش نیگای پڕ قین و تووڕەیی ئەو منی دەترساند و بە نائومێدییەکەوە دوور دەکەوتمەوە. من دایە گەورەم بەو هەموو توڕەیی و خراپیانیەشەوە هەر خۆش دەویست. نازانم چ شتێک لە دەروونمدا بوو وای لێ دەکردم خۆشم بوێت. هەرچەندە ژنێکی توڕە بوو بەڵام دڵێکی گەورە وەک دەریا و گیانێکی گەورەی هەبوو. هەندێ جار ئەوەندە بەخۆشی باسی دۆستایەتی مرۆڤەکانی دەکرد، من لەو تەمەنە مناڵیەمدا هەستم دەکرد ئەو کەسانەی لێمەوە دوور و نزیکن پێویستە هەموویانم خۆش بوێ. هەرچەندە لە ڕوخساریدا وزە و ورە و زیندەگی بەدی نەدەکرا و نیگای تار و ڵێڵ بوو، بەڵام لەگەڵ ئەو هەموو لاوازییەیدا جۆرێک باسی ئایندەی دەکرد وا هەستت دەکرد لە سەرەتای لاوێتیدایە و هەرگیز نامرێت. جێگەی سەرسامی من هەر ئەو ئومێدە گەورەیەی ئەو بوو. ئێستا ساڵەهایە بەسەر ئەو ماوەیەدا تێدەپەڕێت تازە تێدەگەم ئومێد چ نەخشێکی گەورەی لە ژیاندا هەیە و مرۆڤی بێ ئومێد مردووە. ئێستا هەندێ جار لە ناخۆشیدا خەیاڵم ئافەرینی دەکات و دڵێم هەرچەندە جێی هێشتووم بەڵام هەرگیز ناتوانم فەرامۆشی بکەم. من هیچ کات دایکم نەدیوە و ئەگەر بینیبێتیشم هیچم بیر ناکەوێتەوە چونکە دووساڵانە بووم مردبوو. لەو خەیاڵانەدا بووم کتوپڕ باوکم خۆی کرد بە کتێبخانەکەدا و پاشان لەسەر کورسیەکەی بەرامبەرم دانیشت و بە ئارامی پرسی سەرگەرمی خوێندنەوەی چ کتێبێکی و منیش بە ئارامی کتێبەکەم دایە دەستی. کاتێک چاوی بە بەرگەکەی کەوت وتی، مناڵی هەتیو دەخوێنیتەوە؟ بێژەن، کوڕم، ئیتر پێویست ناکات ئەم جۆرە کتێبانە بخوێنیتەوە، چونکە بەم زووانە دەبیتە خاوەن داکێکی دڵسۆز و میهرەبان. بە ئارامی وتم، باوکە گیان، هەرگیز مەڵێ دایکێکی دڵسۆز، چونکە ئەو کەسەی تۆ ناوی دەبەیت باوەژنە و ئەو دوانەش زۆر لە یەکتر جیاوازن. باوکم تا ئەو کاتەش زۆر دڵخۆش بوو، چاو و برۆی ئاڵۆزاند و لەسەر کورسیەکە هەستایە سەر پێ و بە خێرایی چوو بۆ لایەکی تری کتێبخانەکە و دەستی کرد بە گەڕان بە دوای ئەو کتێبەی مەبەستی بوو. لە کاتێکدا پشتی کردبووە من و سەرگەرمی گەڕان بوو بە دوای کتێبەکاندا و وتی، بیژەن گیان، باوەژنیش مرۆڤە وەکو هەموو مرۆڤەکانی تر، خاوەنی دڵ و ڕۆحە و لەو کاتەدا ئەو کتێبەی مەبەستی بوو دۆزیەوە و بە هێواشی دەرگای کتێبخانەکەی کردەوە و سەیرێکی وێنەکەی دایکمی کرد کە لەسەر تاقێکی کتێبخانەکە دانرابوو وتی، بیژەن، ئەزانم تۆ کوڕێکی زۆر ژیریت و زۆر قووڵ بیر ئەکەیتەوە، وا چاکتر نیە بیروباوەڕت دەربارەی ئەو بابەتە بگۆڕیت و پاش وتنی ئەم قسانە زۆر بە خێرایی بەجێی هێشتم. ئەوەندە بە توند دەڕۆیشتە خوارەوە گوێم لە دەنگی پێی بوو دەیکێشا بە پلەی قادرمەکاندا. تا ئەو کاتەی لە بیرم مابێت باوکم پیاوێکی زۆر توڕە بوو. کاتێک هەر شتێکی بە دڵ نەبوایە هیچ هێزێک نەیدەتوانی ململانێی لەگەڵدا بکا. من و باوکم بە زۆری کاتی خۆمانمان لە کتێبخانەکەدا بەسەر دەبرد. ماڵەکەی ئێمە چوار قاتێک بوو و کتێبخانەکە لە نهۆمی سێیەمدا بوو. لە کتێبخانەکەماندا بە زۆری کتێبی زانستی و مێژوویی بەدی دەکرا و کتێبی چیڕۆک و داستانی کەمتر تیا بەدی دەکرا. باوکم حەزی لە نووسینەکانی مەکسیم گۆرگی و ئەرنست هێمینگوی و پوشکین بوو، بەڵام من حەزم لە نووسینەکانی ڤیکتۆر هۆگۆ و ئەلەکساندەر دۆما بوو. ئەو ماڵەی ئێمە تێیدا دەژیاین ماڵێکی دوور دەست بوو کەوتبووە نێوان دوو ڕیز درەختی بڵند و سنەوبەری سەر سەوزە و جۆگەیەک ئاوی بچووکیش لە بەرامبەر ماڵەکەماندا تێدەپەڕی. لە قەراغ حەوشەکەماندا چەندین باخچەی بچووک و گەورە بەدی دەکرا، لە ناوەڕاستی باخچەکانیشدا درەختی گێلاس و هەڵوژەیان چاندبوو. کاتێک وەرزی بەهار دەهات، ماڵەکەمان پڕ دەبوو لە گوڵی ئەو درەختانە. باڵندە کۆچەرییەکانیش لە شوێنی دوورەوە ڕوویان دەکردە شارەکەمان، لەسەر ئەو درەختانە کە هێشتا لە باخچەیەکی ساوا دەرچوون، سەرگەرمی یاریکردن دەبوون. تەنها سەگە زیرەکەکەی من پەروەردەکراو بوو و باوکم لە ماڵێکی ئینگلیزی کڕیبووی و ناوی نابوو جیمی. لە ڕاستیدا لە بیریشم چوو ناوی پیرێژنێک بڵێم کە ماڵی ئێمەدا دەژیا و دایەنی من بوو و کارەکانی ماڵەوەی جێ بەجێ دەکرد. من ئەو ژنەم زۆر خۆش دەویست چونکە ئەو منی گەورە کرد ئەتوانم بڵێم لە جێگەی دایکم بوو. ئەویش لەم چەند ڕۆژەدا کە باوکم بەنیازە ژنی تازە بهێنێ. لە ماڵەوە سەرقاڵی کاروباری ماڵەوە بوو و خۆی ئامادە دەکرد بۆ پێشوازی لە میوانەکانی ئەو ئاهەنگە. هەفتەیەک تێپەڕی و ڕۆژی یەکشەممە بوو، باوکم بەیانی زوو هاتە ژوورەکەم و وتی، بیژەن، هەر ئەمڕۆ مریەم دێتە ئەم ماڵە، ئەو ژنێکی زۆر میهرەبانە. بێگومان تۆی زۆر خۆشەوێ. وا بیر مەکەرەوە بە هاتنی ئەو من تۆ لە بیر بکەم، تۆ کوڕە تاقانەکەی منی و هیچ هێزێک ناتوانێ خۆشەویستی تۆ لە دڵم دەربکا. و بە پەلە لە ماڵ چووە دەر. ئەو ڕۆژە ئاسمان خۆرەتاو بوو، بەڵام وشکە بایەکی دەهات. چووم بۆ قوتابخانە و نیوەڕۆ کە گەڕامەوە بۆ ماڵەوە، بە ئارامی دەستم نا بە زەنگەکەدا، نەمدەزانی بۆچی دەستەکانم دەلەرزین. دەستم توند نا بە زەنگەکەدا و چەند ساتێک تێپەڕی، بەڵام هیچ کەس دەرگاکەی نەکردەوە. دڵم تەپەتەپی دەکرد. دووبارە دەستم نا بە زەنگەکەدا. پاش چەند خولەکێک دەرگاکە کرایەوە و ژنێکی زۆر جوان و شیک پۆش لە بەرامبەر دەرگاکەدا دەرکەوت. بە بینینی من زەردەخەنەیەکی کرد و خێرا خۆی لادا لە بەرامبەرم و منیش بەبێ ماتڵ بوون هاتمە ژوورەوە. لەو ساتەدا هەستم کرد ماڵەکەمان گۆڕانکاری زۆری کردووە و ژمارەیەک ژن و پیاو، کوڕ و کچ، بچووک و گەورە کە تا ئەمڕۆ هیچیانم نەبینیبوو و نەمدەناسین، لە ژوورەکاندا پێکەوە دانیشتبوون و قسەیان دەکرد. ئەندازەیەکی زۆر کورسی و تەپڵک لە حەوشەکەدا ڕیز کرابوون و لەسەر هەر تەپڵەکێکدا گوڵدانێکی پڕ لە گوڵی سووری مێخەک دانرابوو، لە نێو مێزەکانیشدا چەندین دەوری گەورە و بچووکی پڕ لە میوە و شیرینی دانرابوون. من ڕاستەوخۆ چووم بۆ کتێبخانەکە و بە سەرسامییەوە بینیم بارودۆخی کتێبخانەکەش گۆڕاوە و کتێبەکان هەریەکەیان بە لایەکدا فڕێ دراون و ژمارەیەکیشیان دڕابوون. بە دیوارەکانیشدا وێنەی جۆراوجۆر هەڵواسرابوو، هەر ئەو ساتە شکم برد ڕەنگە ئەم وێنانە وێنەی باوەژنەکەم بن. لە نهۆمی خوارەوەدا دەنگی شادی و پێکەنین دەهات. تا کاتی عەسر هەر لە کتێبخانەکە دانیشتم. وەلی دەمەو ئێوارە بوو، دایەنەکەم هاتە ژوورەکەم و بە ئارامی وتی. بیژەن، بۆچی لێرە دانیشتووی؟ وەرە با بچین بۆ لای میوانەکان، لەوانەیە باوکت لەم ڕەفتارانەت بێزار بێت و تووڕە ببێت. تۆ مەگەر باوکی خۆت ناناسی؟ یەکسەر بە گوێی دایەنەکەم کرد و چوومە نهۆمی خوارەوە لە هۆڵەکەدا چاوم بە ژنێکی جوان کەوت، بەرگێکی شینی درێژی لەبەردا بوو، مۆمدانێکی زیوی بەدەستەوە بوو، لە دوای ئەویشەوە کچێکی باڵابەرز بوو ئاوێنەیەکی زۆر گەورەی بەدەستەوە بوو. بەرگێکی پەمەیی کاڵی لەبەردا بوو دەهاتە خوار ئەژنۆیەوە، تاجێکی بچووکی پڕ لە گوڵی پەمەیی کردبوو بە پرچیدا. بە توندی بەلایاندا تێپەڕیم و چوومە حەوشەکە. خەڵکەکە بووبوون بە دوو ئەوەندە، ژمارەیەکی زۆریان لەسەر کورسیەکان دانیشتبوون و سەرگەرمی گفتوگۆ بوون و ژمارەیەکیشیان هات و چوویان ئەکرد و بەخێرهاتنی میوانەکانیان دەکرد. دەنگی مۆسیقاش تا ماوەیەکی دوور دەبیسرا. لەسەر ئەو کورسیەی لە تنیشتمەوە بوو دانیشتم. خەڵکەکە شادیان دەگێڕا و چەپڵەیان لێدەدا و منیش لە نێوان ئەو هەموو سەرمەست و خۆشحاڵانەدا پەرێشانانە لە ناو بیردا بووم و سەیرم دەکردن. گەرچی حەقیش نەبوو غەمگین بم، بەڵام خۆ منیش مرۆڤم و نەمدەتوانی بەربەستی هەستم بکەم. سەیرێکی دەوروبەرم کرد تا بتوانم لە نێوان ئەو خەڵکانەدا باوکم بەدی بکەم، بەڵام هەرچەندە گەڕام باوکمم نەدۆزیەوە. کاتێک شەو داهات ئەو گڵۆپە ڕەنگاو ڕەنگانەی دایانکوتابوو بە دیوارەکەوە دایانگیرساند. باوکمم بینی قاتێکی نیلی و کراسێکی سپی لەبەردا بوو، لەگەڵ باوەژنەکەمدا بینیم بەرەو یەکێک لە مێزەکان دەڕۆیشتن. باوەژنەکەم بەرگێکی درێژی سپی لەبەردا بوو، تاجی گوڵی سپیش درابوو لە پرچە زەردەکەی و و چەپکێک گوڵی زەردیشی بەدەستەوە بوو، بە ئارامی لە نێوان دەستەکانیدا دەیگوشین و پاشان باوکم و ژنەکەی پێکەوە لەسەر کورسییەک دانیشتن کە تایبەت بوو بە خۆیان و خەڵکەکەش دەستیان کرد بە چەپڵە لێدان بۆیان و من لەو نێوانەدا ڕاستەوخۆ کەوتمەوە بیری دایکم. دایکێک ساڵەهایە مردووە و هەرگیز نایەتەوە. دایکم لە نێوان ئەو بەرگە سپییەدا بە چاوە گەورە و دەم بە پێکەنینەکانیەوە پەیکەر کێشا، بە ئارامی چەپکە گوڵە سوورەکەی دەستی بە پەنجە نەرم و نۆڵەکانی دەگوشی. ئەوم لە نێوان ئەو دەنگە دەنگ و هەڵاهەڵایەدا پەیکەر کێشا و لە پاڵ باوکمدا دانیشتووە. بە زەردەخەنەوە سوپاسی ئەو کەسانەی دەکرد کە پیرۆزبایی لێ دەکردن. ئەوم لە نێوان چەپکە گوڵەکان ڕووبەڕووی ئاوێنە و مۆمەکان پەیکەر کێشا. لەو کاتەدا حەزم دەکرد لە خۆشحاڵیدا هاوار بکەم لەبەر ئەوەی دایکم لە نێوان ئەو هەموو بریسکەدا دەدرەوشێتەوە و وزەیەکی تازەم لە دڵا هەست پێ دەکرد. بەڵام ئەمانە هەمووی خەیاڵ و وڕێنە بوون. لە ڕاستیدا دایکم لە نێوان خاک و خۆڵدا نووستووە و هەرگیز بوونی نییە. لەوانەشە تەرمەکەی بە تەواوی بووبێتەوە بە خاک، تەنانەت لە ژێر خاکیشدا شوێنی هەر نەبینرێت، کێ ئەزانێ؟ لە هەموو لایەکەوە دەنگی پێکەنین و شادی دێ، وەلێ من لە گۆشەیەکدا ئارام و بێدەنگ سەیری خەڵکەکەم ئەکرد. هەر چۆنێک بوو، ئەم بارودۆخە تا نیوەی شەو نزیکەی تا دەمەو بەیان بەردەوام بوو. میوانەکان یەکە یەکە خواحافیزیان دەکرد و دەڕۆشتنەوە. منیش هاتمەوە ژوورەکەی خۆم، ماندوو بووم، خێرا خەوم لێکەوت بەیانی باوکم ماچی کردم و وتی، بیژەن، مریەم چاوەڕوانت دەکات و وەرە بیبینە بزانە چەند ژنێکی میهرەبان و دڵسۆزە. من بەڵێنت پێ ئەدەم دایکێکی خۆبەختکار و دڵسۆزی تۆ ئەبێت پاشان منی لەگەڵ خۆی بردە ژووری خوارەوە. لەو کاتەدا باوەژنەکەم لە گۆشەیەکدا دانیشتبوو، بەرگێکی ئاوڕیشمی سپی لەبەردا بوو، لە تەنیشتیەوە چەپکێک گوڵی سوور لە گوڵدانێکی جواندا دانرابوو، لە لایەکی تری ژوورەکەدا چەند ژنێکی بەساڵاچوو دەبینران، یەکێک لەو ژنانە بە ئارامی پرچی باوەژنەکەمی شانە دەکرد. باوکم منی برد بۆ لای باوەژنەکەم، بە خۆشحاڵیەوە وتی مریەم گیان ئەمە بێژەنی کوڕمە. باوەژنەکەشم دەستی درێژ کرد و دەستمی خستە ناو پەنجە باریک و درێژەکانی خۆی و بە دەنگێکی نەرم وتی، چ کوڕێکی باشە! پاشان بە میهرەبانییەکەوە دەستێکی هێنا بە سەرمدا و ئەڵقەیەکی باریک و جوانیشم لە پەنجەکانیدا بینی، زانیم ئەڵقەی هاوسەرگیرییەتی. بۆنێکی نەرم و خۆش لە ژوورەکەدا بڵاو ببووەوە. یەکسەر باوەژنەکەم بێ هیچ پێشەکیەک پرسی، بێژەن چۆنی؟ وەڵامم دایەوە، سوپاست دەکەم. خراپ نیم. پاشان دەستی کرد بە قوتوویەکدا کە لە سووچێکی ژوورەکەدا بوو، نوقڵێکی دەرهێنا و دای بە دەستمەوە. ئەوانەی لە دەور و پشتی باوەژنەکەم بوون بە ڕق و کین و خێسەوە سەیریان دەکردم، منیش لە ترساندا هەموو ئەندامەکانی لەشم ئەلەرزین. ئەوە یەکەم ڕۆژی ئاشنابوونم بوو لەگەڵ باوەژنەکەمدا. پاش ئەو ڕۆژە ئیتر باوکم کەمتر سەردانی دەکردم و باوەژنەکەشم تا ئەندازەیەک میهرەبان بوو، بەڵام کەمێک لە خۆ ڕازی و لە خۆ بایی ئەهاتە پێش چاوم. هەمیشە کاتەکانی خۆی لە بەردەم ئاوێنەدا بەسەر دەبرد و کاتێکیش باوکم لە کار دەگەڕایەوە پێکەوە بۆ گەڕان دەڕۆیشتن. ڕۆژان تێپەڕ دەبوون، زستان کەم کەم دەستی پێکرد. لە باخچەی ماڵەکەماندا تەنها چەند گوڵێکی زەرد مابوونەوە، ئەویش سەرما بردبوونی و هەڵدەوەرین. بە درەختەکانەوە، بێجگە لە چەند گڵایەکی زەرد نەبێ، هیچی تر نەمابوویەوە. باڵندە گەرمەسێرەکان زۆر زوو پۆل پۆل شارەکەی ئێمەیان بەجێ هێشت و بەرەو گەرمیان دەگەڕانەوە و تەنها بەسەر لق و پۆپی درەختەکان پاساری مابوویەوە و ئەم چڵ و ئەو چڵیان ئەکرد. لەو ماوە کەمەشدا باوەژنەکەم بە تەواوی کردار و ڕەفتاری گۆڕا. بەبێ هۆ بیانووی بە من و دایەنەکەم دەگرت و هەندێ جاریش گاڵتەی بەو پیرەژنە داماوە دەکرد. گشت ژوورەکانی داگیر کردبوو بۆ خۆی و منیش توانای هاتوچۆم بۆ ژوورەکەی خۆم نەمابوو. ئاشکرا قسەی نەدەکرد، بەڵام لە سەیرکردن و چۆنیەتی هەڵسوکەوتیدا دەرەکەوت چارەی منی ناوێت و بە بینینم بێزارە. تا ڕۆژێک باوەژنەکەم بە ڕواڵەتێکی شپرزە و تووڕەییەوە خۆی کرد بە ژوورەکەمدا و پرسیاری کرد، ئەم وێنەیە هینی کێیە؟ پاشان دەستی بۆ درێژ کرد وێنەکەی دایکم لە نێوان دەست و پەنجە گەورەکانیدا بینیەوە. یەکسەر وەڵامم دایەوە، وێنەی دایکمە. بە تووڕەییەوە وێنەکەی تێگرتم و وتی، دایکت چەند ناشرین بووە و پاشان بە پەلە لە ژوورەکەم چووە دەرەوە و منیش هیچ کاردانەوەیەکیم نیشان نەدا. پاش نیو سەعات دایەنەکەم بە گریانەوە خۆی کرد بە ژوورەکەمدا و بە سەرسامییەوە پرسیم چی بووە؟ بۆچی دەگریەیت؟ سەرەتا هیچی نەوت، بەڵام کاتێک ویستی بڕوات هاتە پێشەوە و بە ئارامییەوە وتی، مەریەم خان دەڵێ تۆ نازانیت هیچ کارێک بکەیت. ئەمساڵ من سیانزە ساڵە لێرە کارەکەم و. هێشتا هیچ کەس پێی نەوتووم پشتی چاوانت برۆیە. خۆ هێشتا نەبووە بە دوو مانگ مریەم خان هاتووەتە ئێرە، هەموو ڕۆژێ بەهانەم پێ ئەگرێت و دەیەوێ دەرم بکات. ئەگەر ئەم جارە ئاوەهام پێ بکا ئەچمەوە بۆ لادێ بۆ لای کوڕەکەم. پاش ئەم قسانە لە ژوورەکەم چووە دەرەوە. بەڵام عەسر کە باوکم هاتەوە، دایەنەکەم ڕۆیشت بۆ لای باوکم و وتی، گەورەم، ئەمەوێت بزانم چەند ساڵێکە لەم ماڵەی تۆ کارەکەم، تۆ هیچ ناڕەحەتیەکت لە دەستم هەیە یان نا؟ ئەوە چ قسەیەکە دەیکەیت؟ تۆ سیانزە ساڵە لێرە کارەکەیت و تازە ماڵەکە وەکو ماڵی خۆتی لێهاتووە. تۆ لە جێی دایکی ئێمەیت. دایەنەکەم چاوەڕێی وەڵامێکی وا بوو، وتی، ئەی بۆ ناپرسیت لە مریەم خان پێم دەڵێ ئەبێ لەم ماڵە بچیتە دەرەوە؟ لەم کاتەدا باوکم سەیرێکی هاوسەرەکەی کرد و ماوەیەک کەوتە بیرکردنەوە. باوژنەکەم تاو کاتە بێدەنگ بوو لەپڕ بە توندی قیژاندی. پیرێژنی چرچ و لۆچ، تۆ پێیەکت لەم دنیایە و پێیەکەی ترت لەو دنیایە. ئیتر چەنەبازی مەکە. چەند بێ حەیایە شکاتم لێ ئەکەیت. من بوارت پێ نادەم دووزمانی لە کارەکانمدا بکەی. چە داوەڕوو مەگەر تۆ کێیت وا شکاتم لێ دەکەیت؟ لەو کاتەدا باوکم وتی، مەریەم، تۆ بێدەنگ بە و پاشان ڕووی کردە دایەنەکەم و پرسی. ئەمەوێ بزانم مەریەم خان چ دوژمنایەتییەکی لەگەڵ تۆدا هەیە؟ ئاخر بەبێ هۆ کەس ڕەخنە لە کەس ناگرێ. بزانە تۆ خەتاباریت و مەریەم هیچ کەموکوڕییەکی نییە و لە خۆڕا ڕەخنەت لێ ناگرێ. چاکتر وایە کردار و ڕەفتارت بگۆڕیت. هەر چۆنێک بوو ئەو گفتوگۆیە لەوێدا کۆتایی هات. بەڵام لەو ڕۆژە بەدواوە باوەژنەکەم بە ئاشکرا دەستی کرد بە دوژمنایەتی من و دایەنەکەم، چونکە بە باشی دەیزانی باوکم پشتیوانی لەو دەکا. هەفتەیەک بەسەر ئەو ڕۆژەدا تێپەڕی. ڕۆژێکیان کاتێ نیوەڕۆ گەڕامەوە و چوومە ژوورەکەی خۆم، بەو پەڕی سەرسامییەوە سەیرم کرد، ئەو ئەلبوومەی وێنەکانی دایکمی تێدا بوو لەسەر مێزەکە نەماوە، بە پەلە چوومە نهۆمی خوارەوە و لە هۆڵەکەدا چاوم بە دایەنەکەم کەوت. دایەنەکەم بینی فرمێسک بە چاومەوەیە، پرسی چی بووە بێژن؟ یەکسەر وەڵامم دایەوە، ئەلبوومەکەی منت نەبینیوە؟ ئەو بە بیستنی ئەم قسەیە یەکسەر کەوتە ناو فکرەوە و پاشان وتی، بەڵێ، ئەزانم وەلێ ئەترسم ڕاستێکەیت پێ بڵێم. بەردەوام لە ناو قسەکانیدا وتم لە چی ئەترسی؟ زوو کە ئەلبوومەکەم لە کوێیە؟ ئەو بە هێواشی سەری نزیک کردەوە لە گوێم و وتی، مەریەم خان ئەمڕۆ ئەلبوومەکەتی خستە ناو ئاگرەوە و سووتاندی. بە پەلە چوومە ژووری باوەژنەکەم. بە ڕێکەوت باوکیشم لەوێ بوو. لە کاتێکدا لە ئەنجامی ناڕەحەتی تەواوی لەشم دەلەرزی. بە پەلە وتم. مەریەم خان، تۆ نازانی ئەلبوومەکەی من کێ هەڵیگرتووە؟ لەسەر مێزەکە بوو. ئێستا لێی نەماوە، نازانم کێ هەڵیگرتووە. تا چەند خولەکێ وەڵامی پرسیارەکەمی نەدایەوە و پاشان قرتێلەیەکی سووری بەدەستەوە بوو، بەستی بە قژیەوە و پاشان هاتە پێشەوە وتی، ئەلبوومەکەی ئەم ڕێزدارە ون بووە، چ پەیوەندییەکی بە منەوە هەیە؟ ئاگات لێی بوایە، دەتەوێ من شەو و ڕۆژ پاسەوانی ژوورەکەی تۆ بم؟ کاتێ بارودۆخەکەم بەو شێوەیە بینی، بە پەلە لە ژوورەکەی چوومە دەرەوە. هێشتا نەگەیشتبوومە داڵانەکە، باوکم بانگی کردم و بە ناچاری دووبارە چوومەوە ژوورەوە. باوکم بە میهرەبانییەکەوە وتی، مەریەم گیان، من ئەزانم بێژەن هیچ مەبەستێکی نەبووە لەم قسانە، تەنها ئەیەوێ بزانێ ئەلبوومەکەی لە کوێیە. ئاخر ئەوەندە بە پەلە خۆی کرد بە ژووردا، من وامزانی دونیا ڕووخاوە. ئەلبوومەکەی ئەوەندە بە نرخە قسەی لەبارەوە بکەین؟ باوکم دووبارە وتی، ڕاست دەکەیت، بەڵام لەبەر خاتری من لە تاوانی بیژەن ببوورە و ئەگەر ئەشزانی ئەلبوومەکەی لە کوێیە نیشانی بدە. لەو کاتەدا باوەژنەکەم وەکوو گڕکانێک تەقیەوە و هەستایە سەر پێ. وتی، ئێستا وات لێ هاتووە پشتیوانی لەم کوڕە چەداوەڕووە بکەیت؟ من ئەلبوومەکەم سووتاند، تێگەیشتی؟ ئەگەر چەنەبازیش بکات من هەموو ژوورەکەی دەسوتێنم. بە نەرمییەکەوە وتم، مەریەم خان، چ گوناهێکم کردووە تۆ ئەوەندە تووڕەیت بە دەستمەوە؟ لە وەڵامدا دەستی کرد بە پێکەنینی بەرز و پاشان وتی، بەسە ئیتر، خۆت گوناح مەکە، دەتەوێت چ کارێک بکەیت لەوە زیاتر؟ خەتای منە ئەگەر ئەوەندە ڕووت پێ نەدەم و میهرەبان نەبم لەگەڵت، شەو و ڕۆژ لەگەڵت زەحمەت دەکێشم و دڵسۆزیت بۆ دەکەم. ئەگەر وەکو باوەژنەکانی تر برسیم دەکردی، کاری گرانم بدایە بەسەرتدا، ئەوکات چ ڕەفتارێکت دەکرد لەگەڵم؟ پاشان ڕووی کردە باوکم وەکو بێ خەتایەک پرسی. ئەگەر تۆ لە جێی من بوویتایە چیت لە بێژە نەکرد؟ باوکیشم وەڵامی دایەوە، ئاخر مەریەم گیان، من نازانم چ باسە. تۆ بارودۆخەکەم بۆ باس بکە تا تێبگەم لەم نێوەندەدا کامتان تاوانبارن. باوەژنەکەم دەستی گرت بە کەمەریەوە و وەکو گورگێکی برسی خۆی مەڵاس دابێت لە نێچیر و خۆی بۆ هێرشبردنە سەر ئامادە کردبێت، بەرەو لای من تەکانی دا و قیژاندی. ئەمڕۆ بەیانی چوومە ژوورەکە، کاتێ سەیری ئەلبوومەکەیم کرد، پڕ بوون لە وێنەی دایکی و تەنانەت یەک وێنەی من هەر بۆ نموونەش لە ئەلبوومەکەیدا نەبوو. لەم کارەی زۆر نیگەران بووم و ئەلبوومەکەیم هێنا بۆ چێشتخانە و سووتاندم و پاشان بوو بە خۆڵەمێش. ئێستا ئەگەر دایکی خۆش دەوێت، بڕوات بۆ چێشتخانەکە پرسەی خۆڵەمێشەکەی بکات. پاشان لەبەر خۆیەوە وتی، وێنەی ئەو ژنە ناشرینە نابێ هەڵبگیرێ. بە چاوی پڕ لە فرمێسکەوە ئەوانم جێهێشت. باوکیشم بە دوامدا هات و لە داڵانەکەدا دەستمی گرت و وتی، مەریەم ڕاست دەکات. ئەو زۆر میهرەبانە بۆ تۆ. هەر کەسێکی تر بوایە هەر ئەو ڕەفتارەی لەگەڵت دەکرد. چاکتر وایە خۆت چاک بکەیت. من چەند جارە بە تۆ دەڵێم مەریەم زۆر دڵسۆز و فیداکارە بۆت. پێویستە تۆش دڵسۆز و میهرەبان بی بۆی. هەوڵ مەدە لەوە زیاتر ناڕەحەتی بکەیت. بە ویست و ئارەزووی مەریەم ڕەفتار بکە، ئەو کاتە دەبینی چەند خۆشی دەوێیت. وەکو کوڕی خۆی پارێزگاریت لێ دەکا. پاشان باوکم خێسەیەکی لێ کردم و ڕۆیشت. باوکم چوو بۆ لای باوەژنەکەم. باوکم بە تەواوەتی گۆڕا. من بە باشی هەستم پێ دەکرد، چونکە کەمتر دەهاتە ژوورەکەم و کەمتر سەردانی دەکردم و کەمیش قسەی لەگەڵ دەکردم، ئەگەر جار جارەش قسەی لەگەڵ بکردمایە، دەربارەی ئەو بابەتە قسەی لەگەڵ دەکردم، زیاتر میهرەبان ببم لەگەڵ باوەژنەکەم. لەبەر ئەوەی بەو باس و خواسە کۆتایی پێ بێنم هەر ئەو سەعاتە یەکێک لە وێنەکانی باوەژنەکەم دەرهێنا و هەڵم واسی بە ژوورەکەمدا. ئێوارە کاتی خۆرئاوا باوکم و باوەژنەکەم پێکەوە ڕۆیشتن بۆ پیاسەکردن، منیش ڕۆیشتم بۆ ژووری دایەنەکەم. ژوورەکەی ئەو لە حەوشەکەدا بوو، دەور و بەریشی بە چەند باخچەیەک دەورە درابوو. چەند دار هەڵووژە و سێویشی لێ ڕوابوو. لە ژوورەکەیدا تەنها کومبارێکی کۆنە و دڕاو و ڕاخراو بوو. جلوبەرگەکانی خستبووە ناو سندوقێکی تەختەوە، لق و پۆپی دارسێوەکان لە پەنجەرەکەیەوە دیار بوون. کاتێک چوومە ژوورەکەیەوە و سەرنجم دا، سەرگەرمی کۆکردنەوەی پڕ و پریاسکەکانیەتی. چوومە پێشەوە و وتم. بڕیارت داوە ئیتر بەجێم بێڵیت؟ ڕوومەتی ماچ کردم و وتی، بەڵێ، ئەمەوێت ئێرە بەجێ بێڵم، چونکە مەریەم خان دیسانەوە ئازارم ئەدات. لەبەر ئەوەش تا ئێستا لێرە ماومەتەوە تەنها لەبەر خاتری تۆ بووە. چونکە تۆ وەکو مناڵی خۆم وایت، کاتێک دوو ساڵانە بوویت من گەورەم کردیت، ئێستاش گەورە بوویت و پێویستت بە من نییە. منیش پیر بووم و ناشتوانم کار بکەم، پێویستە بڕۆمەوە بۆ لادێ بۆ لای کوڕەکەم. دەستم کرد بە هاوار هاوار، نابێت تۆ لێرە بڕۆیت، چونکە من تەنها دەکەوم. من پێویستم بە تۆیە، وا دەزانی گەورە بووم و پێویستم بە ناز نییە؟ نا، وەها نییە، من هەمیشە پێویستم بە تۆ و خۆشەویستییەکانی تۆیە. کاتێک بە خوڕ دەگریام، دەستەکانمی گرت و وتی، هەرگیز پێم مەڵێ ئەڕۆم، بە تەنها جێم مەهێڵە. کاتێک بینی زۆر دەگریەم و ئەشک دەڕێژم و وتی مەگریە بە قسەت دەکەم و ناڕۆم. من ئەو شەوە بەربەستی ڕۆیشتنەکەی بووم، بەڵام دەمزانی هەر ڕۆژێک بێ ناچار دەبێت و جێم دەهێڵێ. ڕۆژی دواتر بەیانی کاتژمێر سەعات هەشت بوو خەریک بوو دەچووم بۆ قوتابخانە. لەناکاو باوەژنەکەم بە پەلە هاتە ژوورەکەم. ئاشکرا بوو تازە لە خەو هەستابوو. بەرگێکی پەمەیی درێژی لەبەرا بوو و تۆڕێکی شینی بەسەردا دابوو. بە تووڕەییەوە قیژاندی، دەمەوێت جیمی بکەمە دەرەوە، ئەم سەگە پیسە تەواو ئازارم ئەدات. وتم چی کردووە؟ قیژاندی، ئەتەوێ لەوە زیاتر چی بکا؟ هەموو گوڵدانەکانی شکاندووە، ئەمڕۆ دەرگای داڵانەکەم بەستبوو، چوون هەوا سارد بووە و دەرگای داڵانەکە داخرابوو، جیمی خۆی لە پەنجەرەکەوە هەڵداوەتە ژوورەوە و گوڵدانەکانمی شکاندووە. ئێستا ئەمەوێت دەری بکەم. بە تووڕەییەوە وتم، جیمی خووی بەم ماڵەوە گرتووە، هەرگیز لەم ماڵە ناچێتە دەرەوە. دەری مەکە، باوکم زۆری خۆش دەوێ. وەڵامی دایەوە، بێدەنگ بە ئیتر، چەنەبازی مەکە. ئێستا ئەبینی چۆنی دەردەکەم. پاشان بینی وێنەکەی ئەو بە ژوورەکەمدا هەڵواسراوە و وتی، بێژن، کێ مۆڵەتی بە تۆ داوە وێنەی من هەڵبواسی بە ژوورەکەی خۆتدا؟ پێم بڵێ ئەم وێنەیەت لە کوێ هێناوە؟ تۆ بە چ مافێک دەستت داوەتە وێنەکانی من هەی هەتیوی بێئەدەب؟ وتم، لە کتێبخانەکە دەرم هێناوە، مەگەر تۆ دایکی دڵسۆز و میهرەبانی من نیت؟ چۆن مۆڵەتی ئەوەم نییە وێنەی دایکی خۆم هەڵبواسم بە ژوورەکەمدا؟ بەپەلە دەستی هێنایە پێشەوە وێنەکەی داگرت و وتی، من پێم نەنگە دایکی تۆ بم، چۆن ئەتوانی من بە دایکی خۆت بزانی؟ پاشان بەپەلە چووە خوارەوە تا جیمی بکاتە دەرەوە. منیش دوابەدوای ئەو بە پلەکاندا چوومە خوارەوە. هەرچەندە هەوڵی دا جیمی بکاتە دەرەوە نەیتوانی، چونکە ئەو ئاژەڵە بێزمانە ئامادە نەبوو ئەو ماڵە بەجێ بێڵێت و باوەژنەکەم کاتێک بینی سەگەکە دەرناچێ، مێڵەیەکی ئاسنی لە حەوشەکە هەڵگرت و بەرەو ڕووی سەگەکە ڕۆیشت. هەر کە نزیک بووەوە لێی بە ئاسنەکە چەند جارێک کێشای بەسەری ئەو سەگە بەستەزمانەدا. ئیتر نەمزانی چی بوو. چاوی خۆم گرت بۆ ئەوەی ئەو دیمەنە ناخۆشە نەبینم. جیمی بە قورسکە قورسک لە حەوشەکە چووە دەرەوە. بە پەلە خۆمم گەیاندێ سەری شکابوو. هاتمەوە ژوورەکەی خۆم و کەمێک لۆکەم برد و گەڕامەوە لای جیمی. لۆکەکەم خستە سەر برینەکەی بۆ ئەوەی بەربەستی خوێن ڕێژیەکەی بکەم و چوون سەعات بوو بە 8:30 نەچووم بۆ قوتابخانە، کاتێک ویستم بگەڕێمەوە بۆ ماڵەوە جیمیش دەیویست بەدوامدا بێتەوە ژوورەوە بەڵام من خێرا هاتمە حەوشەکە و دەرگاکەم بە ڕووی جیمیدا داخستەوە چونکە ئەگەر ڕێگام پێبدایە بێتە ژوورەوە ڕەنگ بوو باوەژنەکەم توڕە ببێت و خۆشم بکاتە دەرەوە بەڵام جیمیش هەر تا نیوەڕۆ لە پشت دەرگاکە مایەوە و چاوەڕوان بوو تا کەسێک بیکاتە ژوورەوە. ئەو ئاژەڵە زمانی نەبوو تا بەرگری لە خۆی بکا. کاتێک باوکم لە فەرمانگە گەڕایەوە، لە دەرگاکەدا دایەنەکەم هەموو شتێکی بۆ باس کرد. باوکم جیمی هێنایەوە ژوورەوە و باوەژنەکەم کاتێک بەمەی زانی، بە پەلە خۆی گەیاندە باوکم و وتی. من نایەڵم جارێکی تر جیمی بێتەوە بەم ماڵەدا، ئاخر تۆ بەیانی دەڕۆیت و نیوەڕۆ دێیتەوە، پاش نیوەڕۆش نیت لە ماڵەوە و ئاگات لێرە نییە من چ ئازارێک دەکێشم و نازانیت لەم ماڵەدا چەند ناڕەحەت دەبم. باوکم قسەکەی پێ بڕی و وتی، تۆ ڕاست دەکەیت، من ئاگام لە هەموو شتێکە، ئیتر کارێکی وا دەکەم تۆ لەم ماڵەدا هەست بە ناڕەحەتی نەکەیت. بەڵام مەریەم گیان ئەم بەستەزمانە گوناهە. هیچ ئازارێکمان نادات و لە خۆتەوە دەرت کردووە. نەیهێشت وڵامی بداتەوە، باوکم دەستی گرت و وتی، بێهۆ خۆت تووڕە مەکە ئازیز گیان. پێکەوە چوونە ژوورەکەی خۆیان. منیش لەو ڕۆژە بەدواوە کردار و ڕەفتارم بە تەواوی گۆڕی بۆ ئەوەی بە دڵی باوەژنەکەم بکەم و کینە لە نێوانماندا دروست نەبێ. بەڵام وەک بڵێی ئەو لە یەکەم ڕۆژەوە لەگەڵ مندا دوژمنایەتی هەیە. هەر چۆنێک بجوڵامایەتەوە ڕق و کینەی بەرامبەرم زیاتر دەبوو. وەرزی پاییز تەواو بوو، زستان دەستی پێکرد. ڕەشەبا هەڵی کرد و گەڵا هەڵوەریوەکانی بەملا و ئەولادا لوول دەدا. لانەی باڵندەکان و کەلاوەی هەژارەکانی تێک و پێک دەدا. سەرما ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر دەبوو. ئەوانەی سەرمایەدار بوون نەک هەر لە زستان نەدەترسان، بەڵکو لە بەڵای تری ئاسمانیش نەدەترسان، بەڵام ئەوانەی هەژار بوون و هیچیان نەبوو، بە هەڵکردنی ڕەشەبا دڵیان دادەخورپا. لەگەڵ دەستپێکردنی زستان، باوەژنەکەم ڕۆژانە بە مەبەستی شتکڕین لە ماڵ دەچووە دەرەوە، جل و بەرگی گران، پاڵتاوی چەرم و شتی گرانی دەکڕی. ئەوەی حەزی لێی دەکرد دەیکڕی. کەسێکیش نەبوو پێی بڵێ جل و بەرگ تەنها بۆ پاراستنە لە سەرما و گەرما، نەک پاڵتاوی چەرمی گرانبەهای لەو جۆرە. لە کاتێکدا ماڵێک لە نزیکمانەوەن پارەیان نییە تەنیا یەک دەست جل و بەرگ بکڕن. هەرچەندە خۆشم بەرگی زستانەم نەبوو بەو سەرمایە هەموو ڕۆژێ ناچار دەبووم پەنا بەرم بۆ گۆشە و کەنار. ئەم بابەتەشم بە باوەژنەکەم ڕاگەیاند و لە وەڵامدا وتی. ئەرێ بێژەن تۆ بەتەمای چیت؟ چیت لێمانەوێت؟ باوکت شەو و ڕۆژ زەحمەت دەکێشێ و هەرچیەکی دەست دەکەوێت بە ناچاری دەیدات بە خەرجی قوتابخانەی تۆ، بۆچی بەزەیت پێیدا نایەتەوە؟ ئەگەر ڕەقیش ببیتەوە لەسەرما نابێ پێی بڵێیت چونکە لەوانەیە پارەی نەبێت و نەتوانێ بۆت بکڕێ. بێژەن، نابێت پێی بڵێن جل و بەرگت نییە، من زۆر بەزەیم پێیدا دێتەوە، چونکە ئەم هەموو زەحمەتە دەکێشێت هێشتا نەیتوانیوە جل و بەرگی زستانە بۆ خۆیشی بکڕێ. مەگەر نایبینیت پاڵتۆی پاری لەبەردایە؟ ویستم بڵێم ئاخر پارەکانی گشت دەداتە دەست تۆ، تۆش دەیدەیت بە یەک دەست جل و بەرگ بۆ خۆت و لەبەر ئەوەش ناتوانێ بۆ خۆی بکڕێ. بێدەنگ بووم، چون ئەگەر ئەو قسانەم بکردایە زیاتر دوژمنایەتی دەکردم، لەبەرئەوەش وام بە چاک زانی بێدەنگ بم. باوەژنەکەم بینی هیچ ناڵێم، نازانم بەزەیی پێمدا هاتەوە یان شتێکی تر لە ژوور سەردا بوو وتی. بێژەن، لەبەر ئەوەی جلوبەرگی زستانەت نییە، برایەکم هەیە دەستێک چاکەت و پانتۆڵی زستانەی هەیە و پێویستی نییە، دەیدەم بە تۆ. چووە ژووری چێشتخانەکە و لە پشت کورسییەکی تەختەوە چاکەت و پانتۆڵێکی شڕەی دەرهێنا و نەک هەر شڕە، بەڵکو هەمووی کون کون و ڕەنگیشی هەر نەمابوو، دای بە دەستمەوە. وتم، خۆ هەموو گیانی کون کونە، چی لێ بکەم؟ لە وەڵامدا زەردەخەنەیەکی کرد و پاشان بە پەلە لێمی سەندەوە و وتی، جگە لەوە هیچ چارەیەکی ترم پێ ناکرێت. لەبەر ئەوەی سەرماکە زۆر کاریگەر بوو، دەترسام نەخۆش بکەوم. ناچار لێم وەرگرت و بەرەو ژووری دایەنەکەم ڕۆیشتم تا بۆم بشوا. هەر کە چوومە ژوورەوە سەرنجم دا لەسەر قەرەوێلەکەیدا ڕاکشاوە، لەوانەیە نەخۆش بێ، بە ئارامی چوومە ژوور سەری و دەستم گرت بە ناوچەوانیەوە و چاوەکانی نووقاندبوو، کاتێک هەستی بە دەستم کرد چاوەکانی کردەوە و خێرا لێم پرسی، چۆنی؟ لە کاتێکدا لە تاو خەفەت قوڕگی گیرابوو و بە زەحمەت وەڵامی دایەوە. لە دوێنێ شەوەوە تا ئێستا سەرم گێژ دەخوا، ناتوانم یەک هەنگاو بڕۆم. ئەمڕۆش باوکت زوو هات بۆ ئێرە و وتی ئیتر مەریەم خان خۆی کاروبارەکانی ماڵەوە دەکا. پێویستی بە تۆ نییە و 250 تمەنیشی پێدام بۆ ئەوەی حەز لە هەر کوێ بکەم بڕۆم. وتی دەبێ بەیانی بڕۆیت و لێرە نەمێنیت. بێژەن گیان، من چەندین ساڵە لێرە کار دەکەم، تەنانەت تۆم گەورە کرد. کاتێک هاتم بۆ ئێرە لە ساڵێک زیاتر نەدەبوویت، خۆشت دەزانی چەند ساڵە لێرەدا کار دەکەم، زەحمەت دەکێشم، بەڵام باوکت بەڕاستی پارەیەکی چاکم پێ دەدا، ئەو هەموو زەحمەتانەی منی لەبەرچاو نییە و لە ماڵەکەی دەمکاتە دەرەوە. چ ڕۆژگارێکی خراپە. بەم بەیانییە کاتێکیش هاتە ژوورەوە بینی چەند نەخۆشم، بەڵام بە تووڕەیەوە وتی. بەیانی لێرە نەمێنی و تەنانەت دوو ڕۆژیش مۆڵەتی نەدامێ تا چاک ببمەوە و ئەوسا بڕۆم. فرمێسک بە چاوانمدا دەهاتە خوارەوە. وتم، کەواتە ئەڕۆیت، لێرە نامێنیت؟ وەڵامی دایەوە، بەڵێ. دەڕۆمەوە بۆ لادێ، بۆ لای کوڕەکەم. خۆ بێکەسیش نیم، کوڕەکەم دەمخاتە سەر چاوی، ئیتر هیچم نەوت. ئاخر دەمتوانی بڵێم چی؟ ئەویش هیچی نەوت، چونکە زۆر نەخۆش بوو. خێرا دەستم کرد بە کۆکردنەوەی شتەکانی، ئەویش بە ناڕەحەتی هەستایە سەر پێ و دەستی کرد بە شۆردنی ئەو قاتە جلەی باوەژنەکەم پێی دابووم. ڕۆژی دوایی دایەنەکەم ماڵەکەی چۆڵ کرد. ئەو ڕۆیشت، منیش لە جیهانێکی پڕ پەژارەییدا مامەوە. لەبەر ئەوەی سیانزە ساڵی ڕەبەق بە شەو و ڕۆژ لەگەڵمدا بوو، کاتێک فامم پەیدا کرد، قەدری ئەوم دەزانی و ئەو شەوانەی خەوم لێ نەدەکەوت، دەهاتە ژوور سەرم و چیڕۆکی بۆ دەگێڕامەوە، هەتا خەوم لێ نەکەوتایە نەدەخەوت. چون بە چاوی مناڵی خۆیەوە سەیری دەکردم و منیش وەکوو دایکێک خۆشم دەویست و وەکوو کەسێکی نزیکم لێ مردبێت وەها بووم. بەڵام باوەژنەکەم پێی خۆش بوو. یەک مانگ تێپەڕی و باوەژنەکەم هیچ نرخێکی بۆ دانەدەنام و وەکوو دوژمنی باوک کوشتەمان لێ هاتبوو، ئەو چاوی بەرای نەدەهات سەیری من بکات و. وای دەزانی ژیانی کامەرانیم لێ سەندووە و منیش نەمدەتوانی دوژمنایەتیە لە ڕادەبەدەرەکەی تەحەمول بکەم و لەبەر ئەو هۆیەش کینە و ڕقەبەریەتیمان ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر دەبوو. لە ڕاستیدا من تاوانم نەبوو، چونکە ئەو سەرەتا تۆوی ڕکابەرایەتی چاند. هەرچەندە من هەمیشە لە بەرامبەریدا گوێڕایەڵی بووم و ئەگەر دەستی لە دوژمنایەتی هەڵبگرتایە، بێگومان وەکو دایکم خۆشم دەویست. لە کۆتاییدا شەوێکی زۆر سارد باوکم هات بۆ لام و بە ئارامی پێی وتم، بیژەن، تۆ ئێستا لە پۆلی سێیەمی ناوەندیت و بە ئەندازەی پێویست دەرست خوێندووە. وای بە باش دەزانم قازانجت لەوەدایە لە بەیانیەوە نەچیتەوە بۆ قوتابخانە. چون مەریەم خان ناچارە هەموو کارەکانی ماڵەوە بە تەنهایی بکا. ئایا چاکتر وانیە تۆ لە ماڵەوە بمێنیتەوە و یارمەتی بدەیت و بڕۆیتە خوێندنی شەوانە؟ پاشان پرسیاری کرد، پێت چۆنە بێژەن؟ سەرەتا هیچم نەوت، لەبەر ئەوەی دەمزانی باوکم تووڕەیە و زوو هەڵدەچێ. بە هێواشی لە ژێر لێوەوە وتم، هەرچی تۆ بیڵێیت من ئەوە دەکەم. ئەویش کاتێک بینی ڕازی بووم، زەردەخەنەیەکی کرد و پاشان دەستێکی هێنا بەسەر جیمیدا کە لە تەنیشتمەوە بوو، پاشان ڕۆیشت. لەبەر ئەوەی پاڵتۆیەکی ئەستووری لەبەردا بوو، هەستی نەکرد ژوورەکەم چەند ساردە. ڕۆژی دوایی نەڕۆیشتم بۆ قوتابخانە، چون بەڵێنم دابوو بە باوکم و دەستم کرد بە ئیشکردنی ماڵەوە لەگەڵ باوەژنەکەمدا. لەو ڕۆژەدا تەنها شتم کڕی، چونکە باوەژنەکەم هەر ئەو ئەرکەی دابوو بەسەرمدا و کارەکانی تر تەنها خۆی بە تەنهایی ئەنجامی ئەدان. بەڵام دوای ئەو ڕۆژە کەم کەم کاری زۆرتر و قورستری دەدا بەسەرمدا. تا کار گەیشتە ئەو ڕادەیەی قوتابخانەی شەوانیشم لە کیس بچێ، چونکە هەموو کاتەکان بە تەنهایی خەریکی کارکردن بووم و هیچ کاتێکم بەدەستەوە نەما تا شەوانە بڕۆم بۆ خوێندن. بەیانی زوو دەڕۆیشتمە دەرەوە بۆ شت کڕین و پاشنیوەڕوانیش سەرگەرمی گسکدان و قاپ و دەوری شۆردن بووم و کاری باوەژنەکەم تەنها ئەمرکردن بوو بەسەرمدا و دەستی لە هیچ شتێکەوە نەدەدا. من کەم کەم وەکو نۆکەرێکم لێهات. شڕی جل و بەرگەکانم و لاوازبوونم ئەو ڕاستیەی سەلماند، بە پێڵاوی دڕاوەوە و دەڕۆیشتم بۆ شت کڕین و نیوەڕوانیش ئەوەندە لە گۆشەی چێشتخانەکەدا ڕاوەستاوم تا باوەژنەکەم پاش خوانێکم پێ بدات. شەوانیش بەو سەرما و ساردە لە ژێر بەتانیەکی بچوکدا لە چێشتخانەکەدا دەخەوتم. بەو بارودۆخە خەفەتێکی زۆرم دەخوارد. بەڵام جگە لە بێدەنگی هیچ چارەیەکی ترم نەبوو. بێدەنگیە کوشندەکەی باوکم وەکو ئاغایەکی لێ هاتبوو وای دەزانی هیچ ئاشنایەتیەکی لەگەڵمدا نیە و تەنها لەبەر خوایە لەو ماڵەدا جێی کردمێتمەوە. وەکو نۆکەرێک سەیری دەکردم، ئەویش وەک باوەژنەکەم فەرمانی دەکرد. ئەگەر بچوکترین سەرپێچیم بکردایە دارکاری دەکردم. چونکە بە چاکی دەمزانی باوەژنەکەم فریوی داوە. ئەو دووانە ڕەفتاریان زۆر نامرۆڤانە بوو لەگەڵمدا و بچوکترین بەزەییان پێمدا نەدەهاتەوە. ڕۆژانیش هەروا تێدەپەڕین و پایزیش تێپەڕی، هەندێ جار بەفر دەباری. سەرما زۆری دەهێنا و خەڵکی بەرگی زستانەیان لەبەر کرد، بەڵام نەک تەنها بەرگی زستانەم نەبوو، بەڵکو پێڵاوەکانیشم بە تەواوی دڕاو و نەمدەتوانی هاتوچۆیان پێوە بکەم. بە باوەژنەکەم ڕاگەیاند و تکام لێ کرد پێڵاوە کۆنەکانی باوکم پێ بدات، بەڵام پێی وتم، ئاخر ئەو پێڵاوانە گەورەن و بە پێت ناکەن. ئەو پێڵاوانە پڕ بە پڕی پێی نۆکەرەکەی ماڵ دایکمە و بە نیازم بیدەم بەو. هیچم نەوت. چونکە ئەگەر قسەیەکم بکردایە و بە دڵی نەبوایە، تاڵاوەکەیم دەنۆشی، لەبەر ئەوەی هەرگیز چاوپۆشی لە هەڵەم نەدەکرد. ڕۆژێکیان بەیانی بە مەبەستی شتکڕین لە ماڵ چوومە دەرەوە، لەناکاو پیاوێکی کورتەباڵام لەبەر قاپییەکەیدا بینی، سەیری پەنجەرەی باوەژنەکەمی دەکرد و بە ئارامی و لەسەرخۆ دوور کەوتمەوە و لە پشتی درەختێکدا خۆم شاردەوە و جووڵە و ڕەفتاری ئەو پیاوەم خستە ژێر چاودێرییەوە. ڕوخسارێکی ئێجگار ناشرین و ترسناکی هەبوو. پاش چەند خولەکێک بینیم چووە ماڵەوە زۆر سەرسام بووم. لەو ڕۆژە بەدواوە دوو جاری تر ئەو پیاوەم لە نزیک ماڵی خۆمانەوە بینی و تا ڕۆژێک عەسر لە بازاڕ دەگەڕامەوە سەرنجم دا لە ژووری باوەژنەکەمدا دانیشتوە و سەرگەرمی گفتوگۆن. لە هۆڵەکەدا بووم، دەمویست بڕۆم بۆ چێشتخانە، گوێم لە باوەژنەکەم بوو دەیگوت. من لە 3000 تمەن زیاتر ناتوانم بدەم. ئەویش وتی، پێویستە کارە گرنگەکەی ئێمەتان لەبەر چاو بێ، چونکە 3000 تمەن کەمە. دوای ئەوە هیچی ترم گوێی لێ نەبوو. لە ئێوارەدا باوەژنەکەم بانگی کردم، وتی، بێژەن، ئیمشەو میوانمان هەیە و باوکت دەیەوێت سندووقێک پرتەقاڵ بکڕێت، تۆ لەگەڵی بڕۆ سندووقە پرتەقاڵەکە هەڵبگرە، چونکە لەوانەیە کەسی دەست نەکەوێت سندووقەکە بنێرێتەوە بۆ ماڵەوە. منیش ڕاستەوخۆ کەوتمە دوای باوکم. باوکم چاویشی کەوت بە پێ پەتیەکەی من کە چۆن نوقم دەبوو لە بەفردا و ڕەنگ و ڕوخسارە زرد هەڵگەڕاوەکەشمی بینی، بەڵام کەمێک بەزەیی پێمدا نەهاتەوە. بەڕاستی نازانم ئەو هەموو میهرەبانی و خۆشەویستیەی باوکم چۆن یەکسەر لەناو چوو. ئەو هەموو خۆشەویستیە ڕق و کین جێگەی گرتەوە. ئایا هەموو پیاوێک کاتێک ئاشقی ژنێک دەبن عەشقی منداڵەکانیان فەرامۆش دەکەن؟ یان تەنها باوکی من وەهایە؟ هەر چۆنێک بوو کاتێک باوکم سندوقە پرتەقاڵەکەی کڕی خستیە سەر پشتی من و هێنامەوە بۆ ماڵەوە ئەوەندە قورس بوو چەند جارێک لە ناو ئەو بەفرە زۆرەدا کەوتم و باوکیشم دەستی دەگرتم و هەڵی دەساندمەوە. بە هەر زەحمەتێک بوو سندوقەکەم گەیاندە ماڵەوە. پاشان باوکم سندوقەکەی هەڵپچڕی و دانە دانە پرتەقاڵەکانی کردە ناو قاپەکان و خستیە سەر مێزەکان و شەویش باوەژنەکەم بانگی کردم بۆ ژوورەکەی خۆی، لەو کاتەدا قژی خۆی لەبەر ئاوێنەدا دادەهێنا و بە ئارامییەکەوە وتی، بیژەن، ئەمشەو گڵۆپەکانی سەر شەقامەکان دانەگیرساون. لە گۆشەی چێشتخانەکەدا چرایەک هەیە هەڵی بگرە و بیگرە بەدەستەوە پاش ئەوەی داتگیرساند بڕۆرە سەر جادەکە لە گۆشەیەکدا ڕابوەستە تا میوانەکان دێن. چونکە هەوا تاریکە لەوانەیە میوانەکان نەزانن بێنە ژوورەوە و ناڕەحەتیان بکات. پاش ئەم قسانە شانەکەی خستە ناو چەکمەجەی مێزەکەیەوە. چووە لای پەنجەرەکە و پەردە پەمەییەکانی بە پەنجە جوان و ناسکەکانی لادا. وتی، بیژەن، دەرەوە تاریکە، زوو کە لەوانەیە میوانەکان بێن و منیش بێ ئەوەی نقەیەک بکەم، بە هێواشی لە ژوورەکەی چوومە دەرەوە و چوومە چێشتخانەکە. هەوا زۆر تاریک بوو. ئەو چرایەی کە لە گۆشەی چێشتخانەکەدا بوو، هەڵم گرت و ڕاستەخۆ چوومە سەر جادەکە و لە پەنای جادەکەدا چاوەڕێی میوانەکانم دەکرد. هیچ کەسێک لەسەر جادەکە بەدی نەدەکرا. هەوا زۆر تاریک بوو. تەنها لە دوورەوە دووکەڵی زۆپای ماڵەکان بەدی دەکرا و بڵاو دەبۆوە بە ئاسماندا. زۆرم سەرما بوو. لە تاو سەرما هەموو گیانم دەلەرزی. نیو سەعات لەبەر ئەو سەرما زۆرەدا ڕاوەستام تا میوانەکان گەیشتن. پاشان ڕاستەوخۆ بەخێرهاتنی میوانەکانم کرد بۆ ژووری میوان، ئەو ژوورەی کە باوەژنەکەم ڕازاندبوویەوە لە ناوەڕاستی ژوورەکەدا ئاوێنەیەکی گەورە و دوو مۆمدانی زیوی دانرابوون. لە بەرامبەر ئاوێنەکەدا گوڵدانێکی دانابوو کە پڕ بوو لە گوڵ مێخەکی سوور. لە ناوەڕاستی ژوورەکەشدا مێزێکی گەورەی دانابوو، سەر مێزەکە پڕ بوو لە دەوری میوە و شیرینی. لە نێوان میوانەکاندا دوو ژنی بەتەمەنیان لەگەڵدا بوو. یەکێکیان بەرگێکی خۆڵەمێشی لەبەرا بوو و تۆڕێکی ڕەشیشی دابوو بەسەریدا و میوانەکانی تر هەموویان کچۆڵەی ناسک و جوان بوون. لەو کاتەدا باوەژنەکەم هاتە ژوورەوە و کراسێکی سووری گوڵ گوڵی جوانی لەبەردا بوو. کاتێک نزیک بوویەوە لە میوانەکان، هەموویان ماچیان کرد و یەکێک لەو کچە جوانانە وتی، مەریەم، بەڕاستی زۆر جوان بوویت. باوەژنەکەم زەردەخەنەیەکی کرد و وتی، سوپاست دەکەم. لەبەر ئەوەی کاتەکە درەنگ بوو، باوەژنەکەم خێرا نانی ئێوارەی ئامادە کرد. بە پەلە دەوریەکانم بردە ژوورەکە، پاشان میوانەکان هەموویان سەرگەرمی نانخواردن بوون. منیش لە گۆشەیەکدا ڕاوەستام و بۆ ئەوەی ئەگەر کارێکیان بوو ئەنجامی بدەم. بەدبەختی و برسی و سەرمابردوو سەیری هەموویانم دەکرد. باوکیشم لە نێوانیاندا بوو. لەو کاتەدا باوەژنەکەم ڕووی کردە میوانەکان و وتی، بەخوا کاروباری ماڵەوە زۆر نارەحەتی کردووم نازانم چی بکەم پاشان یەکێک لە کچە جوانەکان وەڵامی دایەوە مەریەم گیان خۆ تۆ نۆکەرت هەیە نابێت ئەوەندە خۆت نارەحەت بکەیت و کارە قورسەکان بکەیت کارە قورسەکانت بدە بە نۆکەرەکەت با بیکا. پاش ئەو قسەیە بێدەنگیەک سەرانسەری ژوورەکەی گرتەوە، هیچ کەس تەنانەت باوکیشم قسەیان لەدەم نەدەهاتە دەرەوە. منیش بە بیستنی ئەم قسەیە بە سەرسامییەکەوە سەیری باوکمم کرد و واقم وڕما. ئەو هەر وەکو هەمیشە ئارام و دەم بە پێکەنین لەسەر کورسیەکەی دانیشتبوو، لە پاڵ ژنە جوانەکەیدا منیش لەو لاوە برسی و پەرێشان لە گۆشەیەکدا ڕاوەستابووم، فەرامۆشی کردبووم. بیری نەدەکردەوە کە ئەو نۆکەرە کوڕی خۆیەتی. پاش ئەوەی میوانەکان نانیان خوارد، گشت دەورییەکانم کۆ کردەوە. هاوردمەوە بۆ چێشتخانەکە و لەو کاتەدا دەستم بە دیوارەکە کەوت. یەکێک لە دەورییەکان شکا. باوەژنەکەم کاتێک هاتە چێشتخانەکە، سەرنجی دا یەکێک لە دەورییەکان شکاوە. خێرا سیخێک کەبابی هەڵگرت و بێ بەزەییانە بە توندی کردی بە قۆڵمدا. لە تاو ئازارەکەی هاوارم کرد و لە گۆشەی چێشتخانەکەدا کەوتم بە زەویدا. تەواوی قۆڵم نوقم بوو لە خوێندا. باوکیشم بە دەم هاوارەکەمەوە خۆی کرد بە ژووردا و کاتێک منی بەو شێوەیە بینی، پرسی چی بوو؟ لەو کاتەدا باوەژنەکەم دەست پێشخەری کرد و بێ ئەوەی بهێڵێ قسەیە بکەم، بە توڕەییەوە وتی، ئەتەوێت لەوە زیاتر چی ببێ؟ پاش ئەو هەموو قسەیە دەپرسی چی بووە؟ نابینی یەکێک لە قاپەکان شکاوە، من لە بەیانیەوە لێرە نامێنم ئیتر ژیان لێرەدا بۆ من هیچ سوودێکی نییە. هەمیشە لەم ماڵەدا کار دەکەم و زەحمەت دەکێشم. ئەمەش پاداشتەکەمە؟ چ گوناهێکم کردووە لە دەرگای خواوەندا منی هێناوەتە ئەم ماڵە؟ تۆ منت بەدبەخت کردووە و ئیتر ناتوانم لەم ماڵەدا بمێنم لەگەڵ تۆ و کوڕەکەتدا ژیان بەسەر برم. ئەمە چ ژیانێکە بۆ منت دروست کردووە؟ دووبارە باوکم پرسی، مەگەر چی بووە ئەوەندە ناڕەحەتی ژنەکە؟ باوەژنەکەم قیژاندی و وتی، چاکتر وەهایە لە بیژەن بپرسیت چی ڕووی داوە، ئەو چەداوە ڕووە لەگەڵ من چەنەبازی دەکات و ڕادەبوێرێ، یەکێ لە قاپە گرانەکانی شکاندووە، بۆ ئەوەی تووڕەم بکات بە چاوی خۆم بینیم بە ئەنقەست دەوریەکەی خستە خوارەوە و شکاندی. دەبێت نەهێڵیت بەسەریەوە بچێ. باوکم کاتێک باس و خواسەکەی بەو شێوەیە بینی، هاتە پێشەوە و وتی، بیژەن، بۆچی وەهات کردووە؟ منیش کە لە تاو ئازاری قۆڵم دەتلامەوە، بە توندی وتم، باوەڕ بکە لە خۆمەوە نەمشکاندووە. بە دەستمەوە کەوتە خوارەوە. باوەژنەکەم ڕاوەستابوو و گوێی لە قسەکانم دەگرت. کاتێک بینی خەریکە ڕاستیەکەی بۆ باوکم ڕوون دەکەمەوە و تێبگات من بە ئەنقەست ئەم نەمشکاندووە، باوەژنەکەم گریانێکی مەکراوی دەست پێ کرد و وتی، بەخوا ئیتر یەک سەعات لەم ماڵەدا نامێنم. هەر لە ئێستاوە ئەم هەتیوە نەفامە تۆمەتی درۆ دەداتە پاڵم. هەر ئەمشەو دەڕۆم تۆ و کوڕەکەت بمێننەوە. ئێرە جێگەی من نییە. باوکم سەرنجی دا گەر بیەوێ پشتیوانی بکات، ژنەکەی دەتۆرێت، لەبەرئەوەش ناچار بوو لایەنگری ژنەکەی بگرێ. بۆ ئەوەی کۆتایی بە ناکۆکیەکە بێنێت و دڵی ژنەکەی ئاش بکاتەوە، وتی، مەریەم گیان، بۆ لە خۆتەوە ئەگریت؟ من بێژەن لە هەموو کەس باشتر ئەناسم. باوک هەیە مناڵی خۆی نەناسێ؟ من دەزانم چەند خراپ و ناکەس بەچەکەیە و بە ئەنقەست شکاندوێتی. بەسەریەوە ناچێت. ئەمشەو لێفەکەی پێبدە با لە حەوشەکەدا بنوێت و تێبگات ئەگەر سەرپێچی بکات ئێمەش تۆڵەی لێدەکەینەوە. باوەژنەکەم چاوەڕێی شتێکی لەو جۆرە بوو. بێ ڕاوەستان لێفە کۆنەیەک کە شەوانە دەمدا بە خۆمدا، دای بە دەستمەوە و وتی، زوو بڕۆ ئەمشەو لەسەر بەفرەکە بخەوە تا تێبگەیت چەنەبازی چییە. من بەو حاڵەوە لێفەکەم گرت و چوومە حەوشەکە. لە پەنا دیوارێکدا نیوەیم ڕاخست و نیوەکەی ترم دا بە خۆمدا. پاش نیو سەعات میوانەکان ڕۆشتن. کاتێک باوکم و ژنەکەی خواحافیزیان لە میوانەکان دەکرد، گوێم لە دەنگیانەوە بوو باسی خراپەیان دەکردم. میوانەکان ڕۆشتن، باوکم دەرگاکەی داخست. بە توڕەییەوە وتی، ئابڕووی بردم بەخوا، ئەم هەتیوە، ژیانی چاک تاڵ کردووین بەخوا هیچ ڕەحمم پێوەی نەماوە. ئاقڵی دەکەم. کاتێک باوکم نزیک بوویەوە لە قادرمەکان، بە دڵسۆزییەکەوە وتی، مەریەم، زوو بچۆرە ژوورەوە هەوا زۆر ساردە، لەوانەیە سەرمات ببێ. پاش ئەمە هیچی ترم گوێ لێ نەبوو، لەو هەوا ساردەدا لەناو بەفردا بە برسیەتی هەتا بەیانی خەوم لێ نەکەوت. نزیکەی بەرەبەیان بوو، لە سەرمادا گشت گیانم ڕەق بووبوو، باوکم بانگی کردم و وتی، بیژەن، ئەگەر جارێکی تر چەنەبازی و بێ حەیایی بکەیت، تۆڵەی قورسترم بۆ داناوی. بێگومان لەو کردارە ناشیاوەی ئەمشەو زۆر پەشیمانی. بێ ئەوەی چاوەڕوانی وەڵامی م بکا، خێرا لە ژوورەکە چووە دەرەوە. ڕۆیشت بۆ فەرمانگە و باوەژنەکەم لە کاتێکدا پێدەکەنی، بانگی کردم بۆ ژوورەکەی و وتی، بێژەن، بەخوا لە دڵەوە خۆشم دەوێیت. لەوانەیە باوەڕم پێ نەکەیت، بەڵام بزانە هەرگیز درۆ ناکەم، تۆ ئەگەر تووڕەم نەکەیت هیچ کاتێک دوژمنایەتیت لەگەڵ ناکەم. چەند ساتێک بیرم لە قسەکانی دەکردەوە، بەڵام نەمزانی بۆچی ئەوەندە بە نەرمی قسەی لەگەڵ دەکردم. لەو گۆڕانکارییە کتوپڕەی کردار و ڕەفتاری زۆر سەرسام بووم. پاشان درێژەی دا بە قسەکانی و وتی، ئەمشەو بانگهێشت کراوین بۆ میوانی تۆش لەگەڵمان وەرە. ئەم بابەتە وای لێ کردم زیاتر سەرسام ببم. لە خۆمەوە شادییەکی مناڵانەم لە دڵمدا پەیدا بوو. وامزانی لە نێوان من و باوەژنەکەمدا ڕق و کینە نەماوەتەوە، زۆر خۆشحاڵ بووم. گەرچی حەزیشم لە میوانی نەبوو، بەڵام لەبەر ئەوەی پەیڕەوی قسەکانی ئەو بکەم، وتم باشە، بەڵام خۆ من جل و بەرگم نییە تا لەگەڵتا بێم. ئەویش بە بیستنی ئەم قسانە کەمێک ڕوانییە سەروچاوم و وتی، ڕاست دەکەیت، بەڵام گوێ مەدەرێ، من چاکەت و پانتۆڵی براکەمت بە قەرز بۆ دێنم، ئەمشەو لەبەری بکە. پاشان تەلەفۆنی کرد بۆ براکەی و باس و خواستەکەی بۆ باس کرد و کاتێک تەلەفۆنەکە کۆتایی پێ هات، باوەژنەکەم بانگی کردم بۆ ژوورەکەی و وتی، من و باوکت کاتژمێر حەفت دەڕۆین، تۆ دەبێ لە ماڵەوە بمێنیتەوە تا براکەم دەگەڕێتەوە و جلوبەرگەکەی بهێنێ. چونکە براکەم کاتژمێر حەفت لەسەر کار دەگەڕێتەوە، تا ئەو کاتە دەگەڕێتەوە و جلوبەرگەکانت بۆ دەهێنێ، کاتژمێر دەبێت بە هەشت، کەسێک دەنێرم بە شوێنتدا تا بتهێنێت بۆ لامان. پێڵاوەکانی باوکت بۆیاخ بکە و ئەمشەو لە پێی بکە. دەبڕۆ، خێرا کارەکانت ئەنجام بدە. من خێرا چووم بۆ چێشتخانەکە و سەرگەرمی شۆردنی قاپەکانی دوێنێ شەو بووم. نزیکەی سەعات شەشی ئێوارە بوو، باوکم گەڕایەوە بۆ ماڵەوە. من باوکمم نەبینی لەبەر ئەوەی لە نهۆمی دووەمدا سەرگەرمی گسکدان بووم. تەنها گوێم لە قسەکانی بوو لە نهۆمی خوارەوە دەیگوت، مەریەم، بڕۆ بە بێژەن بڵێ ئێمە ئەمشەو لە میواندارین، درەنگ دەگەڕێینەوە. پاش چەند خولەکێک باوەژنەکەم هاتە لام و وتی، بیژەن، باوکت ناڕازییە تۆ لەگەڵمان بێیت. هۆکارەکەشی نازانم، بەڵام تکام لێ کرد بۆ ئەوەی تۆ لەگەڵمان بێیت، بەڵام بەو شێوەیەی پێم وتیت ئەبێت چاوەڕێ بین تا کاتژمێر هەشت. کەسێک دەنێرم بە شوێنتدا و پاشان بە خێرایی ڕۆی و لەگەڵ باوکمدا ڕۆیشتە دەرەوە. باوەژنەکەم پاڵتۆیەکی چەرمی لەبەر دابوو، کڵاوێکی ڕەشی کردبووە سەری، پاش ڕۆیشتنی ئەمان سەرنجم دا لە دەرگاکە دەدەن، خێرا دەرگاکەم کردەوە و لەسەر شۆستەی جادەکە کوڕێکی مناڵم بینی چاکەت و پانتۆڵێکی بە دەستەوە بوو. هەر کە منی بینی، هاتە پێشەوە و چاکەت و پانتۆڵەکەی دا بە دەستمەوە. بە ڕەفتارێکی مناڵانەوە وتی، ئەمانە هی براکەی مەریەم خانە، لەبەر ئەوەی خۆی کاری هەبوو نەیتوانی بێت بۆ ئێرە. پاشان خواحافیزی کرد و ڕۆیشت. خێرا گەڕامەوە ماڵەوە و جلەکانم کردە بەرم، سەرنجم دا ڕێک بە بەری خۆمە. سەعات نزیکەی هەشت بوو، زەنگی دەرگاکە لێدرا و بە پەلە ڕۆیشتمە حەوشەکە و دەرگاکەم کردەوە. پیاوێکی درێژی چوارشانەم بینی، ڕوخسارێکی درێژکۆڵە و ڕیشێکی درێژی پێوە بوو. هاتە پێشەوە وتی، باوکت ناردوومی بۆ ئێرە تا بتبەم بۆ ماڵی ئاغاکەم، چون لەوێ میوانن. بەبێ ماتڵ بوون کەوتمە دوایی و کەوتمە ڕێ. جیمیش لەگەڵمدا لە ماڵ هاتە دەر، هەرچی هەوڵم دا بیکەمە ژوورەوە هەر بۆم نەکرا. چەند هەنگاوێک لە ماڵەکە دوور کەوتبووینەوە، پیاوەکە لێی پرسیم، چەند ساڵیت؟ وەڵامم دایەوە، پانزە ساڵانم. پێکەنینێکی کرد و وتی، باوەڕ ناکەم پانزە ساڵان بیت. وەکوو مناڵێکی دوانزە ساڵان دەکەویتە بەر چاوم. بۆچی ئەوەندە لاوازیت؟ بێدەنگ بووم، هیچم نەوت. بە ناو کۆڵانی باریک و تەنگدا زۆر ڕۆیشتین. هەوا بە تەواوی تاریک بوو. کزەیەکی سەرماش بە ڕووماندا دەهات. پاش ئەوەی ماوەیەکی دوور و درێژمان بڕی، پرسیارم کرد، ماڵی ئاغاکەت زۆر دوورە؟ کەمێک سەیری کردم و وتی، ماندوو بوویت؟ وەڵامم دایەوە، نەخێر. بەڵام لە مێژەوە بەڕێوەین، نزیکەی یەک سەعاتە بەڕێوەین. بە ئارامی وتی، نیو سەعاتێکمان ماوە. لە وەڵامدا وتم، لەوانەیە ماڵی ئاغاکەت لە دەرەوەی شار بن. بە تووڕەییەوە وتی، چاک وەهایە بێدەنگ بیت، حەزم لەم جۆرە پرسیارانە نییە. پاش ئەوە هیچم نەوت. پاش ماوەیەک. گەیشتینە شوێنێکی دوور. هیچ خانوویەک بەدی نەدەکرا. تەنها لە دەوروپشتمان درەختی ڕووت و قووت نەبێ بەهۆی ڕەشەباوە لق و پۆپەکانی دەیانکێشا بە یەکدا و ترسی بۆ من دروست دەکرد. بەبێ هۆ لە ترساندا دەلەرزیم. زۆر بە نەرمی پرسیارم کرد، ماڵی ئاغاکەت لە کوێیە؟ لێرەدا هیچ خانوویەکی لێ نییە. دەستی گرتم و وتی. ئەو خانووە دەبینی؟ دەستی بەرەو لقی درەختەکان درێژ کرد و شوێنێکی نادیاری پیشان دام. بە ترسەوە وتم، کامەیە؟ هیچ نابینم. لە کاتێکدا زۆر تووڕە دەکەوتە بەر چاو و وتی، بۆچی درۆ دەکەیت؟ پاشان بە دەست ئاماژەی بەرەو خۆرئاوا کرد و بە توندی وتی، سەیری ئێرەوە بکە! ئەو درەختانە ئەو دەرگا ئاسنە گەورەیە کە بەسەریەوە گڵۆپێک داگیرساوە. چۆن نایبینی؟ کەمێک هاتمە پێشەوە، لە نێوان درەختەکانەوە سەیری ئەو جێگایەم کرد کە ئەو ئاماژەی پێ کردبوو. کەمێک ورد بوومەوە، پاشان سەرنجم دا ڕاست دەکا. خێرا وەڵامم دایەوە، ئەرێ، بە چاکی دەیبینم. لە تەنیشت درەختەکانەوە دەرگایەکی ئاسنی سەوز دیارە و سەر دەرگاکە گڵۆپێکی بچووکی پێوەیە. بە هۆی ڕووناکی گڵۆپەکەوە ئەتوانیت تەماشای بکەیت. بە دەنگێکی بەرز پێکەنی وتی، بەڵێ، ئەوە ماڵی ئاغاکەمە. باوکت و باوەژنەکەشت لەوێن. من هەر کە وشەی باوەژنم لە دەمی ئەو 20، وەک بزمار چەقیم بە جێگەکەی خۆمدا و کەوتمە بیرکردنەوە. لە کوێ ئەزانێ باوەژنم هەیە؟ بەڵام هەرگیز ئەو توانایەم لە خۆمدا نەدەبینی پرسیاری لێ بکەم. ماوەیەک درێژەی دا تا گەیشتینە ئەو جێیە، ئەو پیاوەی ڕێنیشاندەرم بوو، دوو مشتی قایمی لە دەرگاکە دا و خێرا دەرگاکە کرایەوە. پیرێژنێکی سەر سپی بە ڕوخسارێکی چرچ و لۆچەوە لە بەرامبەرمان بە دەر کەوت. من و پیاوەکە چووینە ماڵەوە. جیمیش لەگەڵمان هات. بێ ئەوەی ئەو پیاوە ئاگای لێ بێ جیمیش هاتووەتە ژوورەوە. هەر کە پێمان خستە ژوورەوە یەکسەر باخێکی گەورەم بینی. لە تاو تاریکی چاو چاوی نەدەبینی. بە باشی نەمدەتوانی شوێنێک دەستنیشان بکەم. بە ترس و لەرزێکەوە پرسیم کوا ئەو میوانداریەی دەیگوت؟ خۆ کەسێک دیار نییە. مشتێکی دا بە دەممدا و وتی ئەوەندە قسەی زیادە مەکە و حەزم لە چەنەبازیش نییە. پاشان دامیە دەستی پیرەژنەکەوە. لێرەدا زانیم کەوتمە داوێکی ترسناکەوە کە ڕەنگە هەرگیز دەربازی نەبم بەو سادەییە فریوم خوارد و بە پێی خۆم هاتم بەرەو داوەکە. زۆر پەرێشان بووم. لە ترسانا قسەم بۆ نەدەکرا. بە ئارامی لە پیرەژنەکەم پرسی، بۆچی منتان هێناوە بۆ ئێرە؟ ئەویش بێ ئەوەی گوێ لە قسەکانم بگرێ، دەستی گرتم و بەدوای خۆیدا ڕایکێشام. بە ناچاری کەوتمە دوای. ئەو دڕندانە لە تاریکیدا وەک خێو دەهاتنە پێش چاو. بڕیارم دا ڕابکەم. لە خانووەکی دووردا ئاشکرا نەبوو بە نیازن چ بەڵایەک بەسەرم بهێنن. هەموو شوێنێک تاریک بوو. جارە جارە دەنگی کونە بەبوو و قشقڵە دەهاتە بەرگوێم. ڕوخسارە دۆزەخییەکەی پیرێژنیش زیاتر ترس و لەرزی بۆ دروست کردبووم. ڕوخساری زۆر ناشرین بوو. دەستمی بە دەستە وشکەکانی دەگوشی. چاوەکانی وەکوو چاوی کونە بەبوو لە تاریکیدا دەدرەوشایەوە و ڕوخساری هەموو چرچ و لۆچ بوو. جلێکی درێژی ڕەشی لەبەردا بوو. کەمێکیش کەمەری چەماوە بوو و ڕوخساری وەک جەلادێک وابوو منی بەدەستەوە بێ. بەرەو مەرگم بەرێت. بڕیارم دا ڕابکەم. بە پەلە دەستم لە نێو دەستە لاوازەکانی دەرهێنا و بەڵام پێش ئەوەی دەست بە ڕاکردن بکەم، پاڵێکی توندم پێوە نرا، گەڕامەوە دواوە. پیاوێکم بینی، بەڵام بەهۆی تاریکیەوە نەمزانی بەدوامەوەیە. وازم لە ڕاکردن هێنا. پیرێژنەکە منی بە ڕێڕەوێکی دوور و درێژدا ڕاکێشا. لە کۆتایی ڕێڕەوەکە ژوورێکی بچکۆڵانە بوو، منی نزیک کردەوە لەوێ و دەستی کرد بە گیرفانیدا و کلیلێکی دەرهێنا. بە هێواشی دەرگاکەی کردەوە و بە پاڵ منی کردە ژوورەوە و پاشان بە پەلە دەرگاکەی بەست. ئەوەندە تاریک بوو نەمدەتوانی هیچ شوێنێک دیاری بکەم. ترس و لەرز لە لایەک و تاریکیش لە لایەکی تر ئازاریان ئەدام، نەمنەزانی چی بکەم. پاش چەند خولەکێک چاوەکانم بە تاریکی ڕاهات. سەرنجم دا جیمیشم لەگەڵدایە و کەمێکیش ئارام بوومەوە. چون ئەو ئاژەڵە بێ ئازارە و بەوەفایە، وەکو هاوڕێیەک بوو بۆم. بۆ هەر شوێنێک بڕۆشتمایە لەگەڵم بوو. هەر وەک چۆن لەم هەلومەرجە دژوارە لەگەڵمدایە، هەرگیز نەیهێشتووە تەنها بم. بەڵام هەر چۆنێک بێ. مەرگی هەردووکمان گومانی تێدا نەبوو. چون بە کوشتنی من جیمیش دەکوژن. کەمێک سەیری دەوروبەرم کرد بۆ ئەوەی ڕێگەی دەوروبەر بدۆزمەوە، بەڵام ئەوانەی منیان زیندان کردووە هەموو لایەکیان تەنیوەتەوە. بچووکترین ڕێگەی دەربازبوونیشیان نەهێشتووەتەوە. سەیری هەر شوێنێکم دەکرد هیچم نەدەبینی. تەنها لە گۆشەیەکی دیوارەکەوە نەبێ ڕووناکییەکی بچووکم بینی و بە پەلە بەرەو ڕووی ڕۆیشتم. سەرنجم دا پەنجەرەیەکی بچووکە و دەرەوەی لێوە دیارە. لە ناو ژوورەکەشمدا مێزێکی کۆنەی بچووکی لێ بوو. بێجگە لەو مێزە هیچی تر لە ژوورەکەدا نەبوو. نازانم هەستی خۆم لەو چرکەساتەدا چۆن دەرببڕم. تا بەرەبەیان خەوم لێ نەدەکەوت. وەکو دێوانەیەکی سەرگەردان لە ناو ژوورەکەدا دەهاتم و دەچووم. هەندێ جاریش لە خۆمەوە دەمکێشا بە دیوارەکەدا، نەمدەزانی بۆچی وا دەکەم. لەوانەشە شێت بووبووم. تاریکی شەو سات لە دوای سات زیادی دەکرد. گوێم لە دەنگی هیچ شتێکەوە نەدەبوو. تەنانەت دەنگی لق و پۆپی درەختەکانیش. تەنها جار جارێک نەبێ گوێم لە دەنگی قاچی جیمی بوو. لە ناو ژوورەکەدا دەهات و دەچوو، ئەمەش لە خۆیەوە ترسی لەلا دروست کردبووم. چونکە لە بچووکترین دەنگ دەترسام. ئەو تاریکە شەوەش وەکو خۆرە، هەموو لەشمی دەخوارد. نەمدەزانی چی بکەم. وەکو باڵندەیەکی ئەسیری نێو دەستانی مرۆڤێکی بەهێزم لێهاتبوو. دڵم ئەوەندە بە پەلە لێیەدا، زۆر بە ئاسانی گوێم لە دەنگی دڵم بوو. تەنها دەمویست ڕێگای دەربازبوون بدۆزمەوە، بەڵام هیچ ڕێگایەک نەبوو. ئارامیشم نەدەگرت. وەکو کەنارییەکی ناو قەفەسم لێهاتبوو. بۆ دەربازبوون ئەملا و ئەولام دەکرد. لە کۆتاییدا بڕیارم دا ئەو پەنجەرە بچووکە بکەمەوە، لەوێشەوە خۆم فڕێ بدەمە دەرەوە. بەڵام کاتێک چوومە پێشەوە دەستم نەگەیشتێ. ئەوەندە بەرز بوو، خێرا مێزەکەم هەڵگرت و خستمە ژێر پەنجەرەکەوە. هەر کە ویستم بڕۆمە سەر مێزەکە، لەناکاو یەکێک لە قاچەکانی شکا و مێزەکە کەوت. دەنگێکی ترسناکی لێوە هات. منیش کەوتمە خوارەوە و ئازارێکی زۆر بە قاچم گەشت. لەو کاتەدا ترس و دڵەڕاوکێم بوو بە دوو ئەوەندە. نەمدەزانی چی بکەم. ناچار چوومە گۆشەیەک تا کاتی بەرەبەیان. سەرنجم دا یەکێک خەریکی کردنەوەی دەرگاکەیە. بە پەلە مێزەکەم هەڵگرت و جیمیش لە پشتەوە شاردەوە. پاشان دەرگاکە کرایەوە. پیرێژنەکە بەو ڕوخسارە ترسناکەیەوە لە دەرگاکە دەرکەوت. زۆر بە ئارامی چوومە پێشەوە، کاتێک بینی بەرەو ڕووی دێم، وای دەزانی دەمەوێت ڕابکەم. لەبەر ئەوەیش جلوبەرگە درێژەکەی بەری هەڵکرد و گەڕایەوە دواوە و هاوارم کرد. نامەوێت ڕابکەم. تەنها دەمەوێت بزانم بۆچی و لەبەر چ هۆیەک زیندانیتان کردووم. کاتێک ویستم زیاتر بڕۆمە پێشەوە، سەرنجم دا جیمی لە پشت مێزەکە هاتووەتە دەرەوە و دەیەوێت شوێنم بکەوێت. بە پەلە گەڕامەوە دواوە، دەرگاکهشم داخست. پیرێژنەکەش دەرگاکەی بە کلیل داخست و دوور کەوتەوە. بە زەحمەتێکی زۆر قاچی مێزەکەم لکاندەوە بە مێزەکەوە. بەڵام لەبەر ئەوەی پواو بوو نەمدەتوانی دڵنیابم بە کەڵک دێ یان نا. بە هێواشی خستمە ژێر پەنجەرەکە و ویستم قاچمی بخەمە سەر. مێزەکە خزا. خێرا قاچم لابرد لەسەری. دووبارە مێزەکەم جێبەجێ کرد و لکاندم بە دیوارەکەوە، پاشان بە ئارامی چوومە سەری و چوومە لای پەنجەرەکە، دڵم کەمێک ئارام بووەوە. خێرا دەستم کرد بە کردنەوەی پەنجەرەکە، بەڵام نەکرایەوە. بە هەموو هێزێکەوە پەنجەرەکەم بەرەو ڕووی خۆمەوە ڕاکێشا، بەڵام هەوڵەکەم بێ ئاکام بوو. لەو کاتەدا چاوم کەوت بە دەرەوە، باخێکی گەورە و بێ پایانم بینی. زەوی سپی پۆش بوو لە بەفر. ئاشکرا بوو بەفرێکی زۆر باریوە و لقی درەختەکان بە بەفر داپۆشرابوو. جۆگەڵەیەک ئاو بە بەردەم پەنجەرەکەدا تێدەپەڕی. نەمدەزانی ئاوەکەی بەرەو کوێ دەڕوا. تەنها توانیم دەرگای باخەکە بە جوانی ببینم، هەر ئەو کاتەی سەیری دەرەوەم دەکرد، لەبەر ماندووی و بێخەوی خۆمم پێ ڕانەگیرا و بەسەردا کەوتمە خوارەوە، زرمەیەکی گەورەم لێوە هات، هەر لەو کاتەشدا سەرنجم دا کەسێک سەرگەرمی کردنەوەی دەرگاکەیە، دووبارە جیمیم لە پشت مێزەکەدا شاردەوە. دەرگاکە کرایەوە، پیرەژن بە هەمان ڕوخساری ناشرین و ناپەسەندیەوە هاتە ژوورەوە و لە ڕق و کیندا دەلەرزی و وتی، چی دەکەیت؟ بۆچی ئەوەندە زرمەزرم دەکەیت؟ بە پاڕانەوە وتم، بۆ خاتری خوا ڕەحمم پێ بکەن و ڕزگارم بکەن، لێرە خۆ بێگوناهم. بۆچی منتان هێناوە بۆ ئێرە؟ کاتێک ویستی بڕوا، بە پەلە دامێنی کراسە ڕەشە درێژەکەیم گرت بۆ ئەوەی نەهێڵم بڕوات. بە پەلە دەستی هێنایە پێشەوە بۆ ئەوەی کراسەکەی لە چنگم دەربهێنێ. لەم کێشمەکێشەدا کراسەکەی بەرز بووەوە و قاچەکانیم بینی. سەیری قاچەکانیم کرد، پەنجەیان پێوە نەبوو. وا دەهاتە بەرچاوم لە ڕووداوێکدا پەنجەکانی قاچی لەدەست دابێ. کراسەکەیم بەردا و بەم کارەش زۆر ناڕەحەت بوو. مشتێکی قایمی دا لەسەر سینگم و وتی. بڕۆ ون بە لەبەر چاوم هەتیو! پاشان چووە دەرەوە، ویستم بە شوێنیدا بڕۆم. دیسانەوە جیمی لە پشت مێزەکەوە هاتەوە دەرەوە و بۆ ئەوەی شوێنم بکەوێت. ناچار بووم بگەڕێمەوە دواوە. کاتێک پیرەژن دەیویست دەرگاکە دابخات، بە دەنگێکی بەرز وتی. فکری ڕاکردن لەسەرت دەربکە و ئێمەش ئەوەندە ناڕەحەت مەکە. هاوارم کرد، دەی تاکەی دەبێت لێرە بمێنم؟ وەڵامی دایەوە، تا پاش نیوەڕۆ. یەکسەر بە بیستنی ئەم قسەیە هەموو لەشم دەستی کرد بە لەرزین و نەمتوانی بە پێوە ڕابوەستم. لە خۆمەوە هاوارێکم کرد و کەوتم بە زەویدا. تا چەند خولەکێک وەک شێتم لێهات. پاش ئەوەی کەمێک ئارام بوومەوە، دیسانەوە بڕیارم دا لە هەمان پەنجەرەوە کەڵک وەربگرم، بەڵام هەرچی هەوڵم دا پەنجەرەکە نەکرایەوە. بیرم کردەوە چاکتر وایە شووشەکەی بشکێنم، بەڵام بۆ بەدبەختی هیچ شتێک نەبوو پەنجەرەکەی پێ بشکێنم. سەرەنجام مشتێکی توندم لێ دا و شووشەکەم شکاند. سەرنجی دەستم دا دەستم پڕ لە خوێنە. بە پەلە هاتمە خوارەوە چوون هیچ شتێک نەبوو دەستی پێ ببەستم. بۆ ئەوەی خوێنی لێ نەڕوا ناچار بەرگی چاکەتەکەم دڕاند و بە توندی ئاڵاندم بە دەستمەوە. پاشان سەرنجم دا گوێم لە دەنگی قاچێکە لە ڕاڕەوەکەدا. نەمدەزانی چی بکەم، خۆم گەیاندە کەناری دیوارەکە، دەنگی قاچی نزیکتر دەبوویەوە، ئەگەر منی لەو بارودۆخەدا ببینیایە، بێگومان تاکە ڕێگەی دەربازبوونم لە دەست دەچوو. پاشان دەنگەکە بە تەواوی نەما. دیسانەوە ویستم بچمەوە لای پەنجەرەکە، دیسانەوە دەنگی قاچەکە هاتەوە بە بەر گوێم. لە جێگەکەی خۆمدا ڕاوەستام و نقەم لە خۆم بڕی تا دەنگی قاچەکە دوور کەوتەوە. خۆم نزیک کردەوە لە پەنجەرەکە و وردە شووشەکانیم کۆ کردەوە. پاشان ویستم خۆم هەڵبدەمە خوارەوە. سەرنجم دا زۆر هەڵەم، چونکە پەنجەرەکە زۆر بچووک بوو پێیدا نەدەچووم. ئەمجارەیان مەرگی خۆمم بە چاوی خۆم بینی. لە داخاندا چەند جارێک دەستە لاواز و باریکەکانی خۆم کێشام بە دیوارەکەدا تا بتوانم تێکی بدەم، بەڵام نەک هەر سوودی نەبوو، دەستەکانیشم ئازاریان پێگەشت و کوتران. دەرگای باخەکە بە جوانی دیار بوو. جۆگەڵەیەک ئاویشم چاو پێکەوت. گەر بمتوانیایە لەو ژوورە دەرچوومایە، بە شوێن ئاوەکەدا خۆمم دەرباز دەکرد. مەرگ بەیداغی بەسەرمەوە هەڵدابوو. لەو ساتانەدا هەستم دەکرد ژیان بەلامەوە زۆر خۆشە. بەڕاستی ئەی تەمەن، تۆ زۆر ئازیزیت. لەو ساتەوەی لە دایک دەبین تا ئەو ساتەی دەمرین، هەموومان بە تەمای ژیانین. لە سەرەتای لە دایکبووندا بێ ئەوەی هیچ بزانین هەر حەز لە ژیان دەکەین و یەکەمین ژیانیشمان هەر گریانە. لە کۆتاییدا بە دڵێکی پەژارەوە لەسەر مێزەکەوە خۆم فڕێدایە خوارەوە. بە نائومێدییەکەوە سەیرێکی جیمیم کرد و بەهۆی ئەویشەوە کەوتمەوە بیری دەربازبوون. خێرا دەفتەرە بچووکەکەی گیرفانم و قەڵەمێکم دەرهێنا و سەیرێکی دەفتەرەکەم کرد. حیساباتی کڕینی ماڵەوە بوو. بە پەلە پەڕەیەکم لێ کردەوە و دەستم کرد بە نووسین. باوکە، من بەندکراوی دەستی پیاوکوژەکانم، گیانم لە مەترسیدایە. ڕەنگە ئەگەر کەمێک درەنگ بگەیتە فریام، بمکوژن. نیشانەکانی ئەو باخەم بە جوانی بۆ نووسی و پاڵتۆکەم دڕاند و نامەکەم پێ ئاڵاند بە دەوری ملی جیمیدا و بە هێواشی لە پەنجەرەکەوە جیمیم خستە خوارەوە. بەڵام جیمی ڕاوەستا و سەرگەرمی پاسکردنم بوو. خێرا وردە شووشەکانی دەور و پشتی خۆمم بۆ هاویشت و چەند هەنگاوێک ڕۆیشت. بەردەوام بووم لەو کارە تا نزیک بوویەوە لە دەرگای باخچەکە و پاشان کەمێک سەیری چواردەوری کرد و دیسانەوە ویستی بێتەوە بۆ لام و پارچە شووشەیەکم بۆ هاویشت، کاتێک ئەمەی بینی لە کونێکەوە ڕۆیشتە دەرەوە. ئەندەکێ ڕاوەستام نەوەک بگەرێتەوە، کاتێک بینیم نەگەڕایەوە لەسەر مێزەکە هاتمە خوارەوە، دڵم کەمێک هێور بوویەوە، بەڵام هێشتا بە تەواوی ئومێدەوار بە ژیان نەبووم. جیمی ڕۆیشت و دڵنیا نەبووم چی ڕوودەدا. ئەگەر بیتوانیایە خۆی بگەنێتە ماڵەوە، ئەوا دەربازبوونم گومانی تێدا نەدەبوو. دوو سەعات تێپەڕی و هیچ هەواڵێکم نەبوو. ئەوەندەی نەمابوو بۆ نیوەڕۆ سات لە دوای سات لە مەرگ نزیکتر دەبوومەوە. ماوەیەک تێپەڕی سەرنجم دا کەسێک بە پەلە دەرگاکە دەکاتەوە. خۆم گەیاندە کەناری دیواری ژوورەکە، دەرگاکە کرایەوە. پیاوێک بە تووڕەیەوە خۆی کرد بە ژووردا، هەر کە منی بینی، خێرا بەرەو ڕووم هات و لە خۆیەوە مشتێکی توندی دا لە سنگم. دەستەکانمی برد بۆ پشتەوە و پەتێکی گەورەی لە گیرفانی دەرهێنا و ئاڵاندی بە دەستمدا. بە زەحمەتێکی زۆر خۆمم لە ژێر چنگیدا دەرهێنا و بەرەو دەرگاکە ڕام کرد، بەڵام بە هەڵمەتێک گرتمیەوە. ویستی لە ژوورەکە دوورم بخاتەوە، پیرێژنە ڕوخسار ناشرین و چڵکنەکە بە هێواشی هاتە پێشەوە و وتی، پۆلیس سەرگەرمی پشکنینن. چاکتر وایە لێرە دووری بخەینەوە. دڵنیا بووم جیمی گەیشتووەتە ماڵەوە و باوکیشم بۆ دەربازبوونم هەموو زانیارییەکانی داوەتە پۆلیس. بەڵام بەو شێوازەی ئەمان لەبەرچاویان گرتبوو، دەربازبوونم مسۆگەر نەبوو. پیاوەکە بە پەلە لە دەرگایەکی شاراوەی ڕێڕەوەکەدا بەرەو باخێکی تری بردم و دەستی بە ڕاکردن کرد و منی بەدوای خۆیدا ڕاکێشا. سەرەتا بەرگریم دەکرد. نەمدەهێڵا بمبات، بەڵام بە چاکی دەمزانی کێشمەکێش لەگەڵ پیاوێکی زەبەلاحی وەهادا سەرنجامەکەی بە دۆڕاندنم کۆتایی دێ. مشتێکی بەهێزی دا لە چەناگەم، دووبارە بە دوای خۆیدا ڕاکێشام و لەو ساتەدا فێڵێکم بە بیردا هات. بە هەموو هێزێکمەوە قیژاندم، گەرچی بە توندی دەمیشی گرتم، پۆلیسەکان گوێبیستی هاوارەکەم بوون. بە پەلە بەرەو لامان ڕایان کرد و پیاوەکەش هەر ئەمەی بینی کردمیە باوەش و لە دەرگای باخەکەوە چووە دەرەوە. خستمیە ناو ئۆتۆمبێلێکی ڕەش کە لە قەراغ شەقامەکەدا بوو. ویستی ئۆتۆمبێلەکە ئیش پێ بکا. دەست بەجێ پۆلیسەکان فریا کەوتن و دەستگیریان کرد. یەکێک لە پۆلیسەکان منیان لە ئۆتۆمبێلەکە داگرت و پەتەکەی دەستمی کردەوە و پیاوەکەی تریشیان دەستگیر کرد. پاشان لەگەڵ دوو پۆلیسدا چووینەوە ناو باخچەکە. لەوێدا جیمی و باوکمم بینی. لەگەڵ دوو پۆلیسدا بە ئارمی پۆلیسیەوە ڕاوەستابوون. یەکێک لەو دوو پۆلیسە دەمانچەیەکی بچووکی بە دەستەوە بوو. باوکم بە ئارامی و بە شێوازێکی خەیاڵاویەوە چاوی بڕیبووە درەختێکی کورت کە لق و پۆپەکانی بەفرێکی زۆری پێوە بوو. لە نیگاکەیدا نە سۆز دیار بوو نە ڕق و کین. وات دەزانی هەر لەم جیهانەدا نییە. زۆر سارد و سڕ بوو، هەر سەیری منی نەدەکرد و سەیری شوێنێکی نادیاری دەکرد. ئاشکرا نەبوو بیری لە چی دەکردەوە. یەکێک لە پۆلیسەکان دامیەوە بە دەست باوکم. باوکم بێ ئەوەی قسەیەکم لەگەڵ بکا، کەوتە ڕێ و منیش بە دوایدا کەوتمە ڕێ. جیمیش بە شوێنماندا ڕایدەکرد. بۆنی قاچمی دەکرد و سەری خستە سەر قاچەکانم و سەری ڕادەوەشاند. بەڵام باوکم هەر دەڕۆیی بێ ئەوەی ساتێک سەیری دواوە بکات و قسەیەک لەگەڵ ئەو کوڕەیدا بکا کە لە لێواری مەرگ گەڕاوەتەوە. بەڵام ئەو ئاژەڵە بەستەزمانە تا ئەو جێگەیەی لە توانایدا بوو سۆز و خۆشەویستی نیشان دام. باوکم ئەو کەسەی ساڵانێکی زۆر زەحمەتی کێشا و ڕۆژانێکی زۆر شەریکی پەژارە و شادیەکانم بوو، کاتێک دەگریام دەستی بەزەیی و نەوازشی بەسەرمدا دەهێنا و خۆشەویستی پێدەبەخشیم، کاتێکیش پێدەکەنیم ئەویش پێدەکەنی و لە خۆشی پێکەنینەکەی من شادی دەگێڕا. بەڵام ئێستا وەک پەیکەرێکی سارد و سڕ وەهایە و بوون و نەبوونی من بەلایەوە گرنگ نییە. ئۆه! مرۆڤ چ بوونەوەرێکی سەرسامە! هەرگیز ناتوانێ ئەم بوونەوەرە کە خۆی بە پادشای بوونەوەرەکانی تر دەزانێ بە باشی بناسی. دەرباز بووم بەڵام سوودی چییە؟ دڵۆپێک نەبێ بۆم دابخورپێ. لەگەڵ باوکمدا ڕۆیشتمەوە بۆ ماڵ، بەڵام ئەوێ وەکو گۆڕستانێکی وشک و خامۆش وابوو لەلام. ئەو زادگایەی تێیدا لەدایک بووم تەنانەت دیوار و بەردەکانی منیان دەناسی. منیان لە بیر بوو، هەر گۆشەیەکی بیرەوەرییەکی منی لەلا بوو، ئێستا وەک گڕی دۆزەخی لێهاتووە و ڕێی دەربازبوونیشم نییە. ڕۆژی دوایی. پۆلیسێک هات بەدوای باوەژنەکەمدا بۆ ئەوەی بیبات بۆ کەلانتەری مەرکەز، بەڵام باوکیشم لەگەڵی ڕۆیشت، نازانم چەندی پارە پێدان، ئیتر نەهاتنەوە بەدوای باوەژنەکەمدا. لەو ڕۆژە بەدواوە زۆر لە ڕادەبەدەر جیمیم خۆش دەویست. چونکە تەنها ئەو دەربازکەری ژیانم بوو. بۆم ڕوون بووەوە چۆن دەربازی کردووم. کاتێک جیمی لە باخچەکە دێتە دەرەوە، ڕاستەوخۆ بەرەو ماڵ دەکەوێتە ڕێ، لە ناو ڕێگادا کاتێک خەڵکی بەوجۆرە دەیبینن سەرسام دەبن و مناڵە هاروهاجەکانیش بەربارانی دەکەن. بەڵام جیمی هەستی بە بۆنی مەرگ و دژواری کردبووم، دەیزانی مەرگی من نزیک بووەتەوە. ڕاناوەستێ و هەر بەردەوام دەبێت و بەپەلە خۆی دەکات بە ماڵدا. لەو کاتەشدا باوکم لە فەرمانگە دەگەڕێتەوە. کاتێک جیمی بەو شپرزەییە دەبینێت، خێرا پەتەکەی ملی جیمی دەکاتەوە و چاوی بە نامەکە دەکەوێت و دەستبەجێ کەلانتەری سەر ڕێگاکە ئاگادار دەکاتەوە و بۆ ڕزگارکردنی من لەگەڵ جیمی و چەند پۆلیسێکدا بەڕێ دەکەون. بەهۆی ئەوانەوە ڕزگارم بوو. ئەو چەند کەسە پیاوکوژەش باندێکیان دروست کردبوو، بە بڕێک پارە کەسانی بێتاوانیان دەکوشت و کەوتنە داوی پۆلیسەوە و سەرۆکەکەیان دواتر لە سێدارە درا. لەو ڕۆژە بەدواوە باوکم و باوەژنەکەم قسەیان لەگەڵم نەدەکرد. هەموو مرۆڤێک تا دەمرێ پێویستی بە خۆشەویستی هەیە و ڕۆحی هەموو کەسێک تینووی خۆشەویستییە و تەنانەت حەزیش دەکەین لە دوای مردنمان خەڵکی فرمێسکمان بۆ بڕێژن. کەواتە دەتوانم بڵێم لە پاش مەرگیش پێویستیمان بە خۆشەویستی هەیە. بەڵام سروشت هەندێک لە سۆز و خۆشەویستی بێبەش دەکات لە کاتێکدا هیچ گوناهێکیان نییە. ئەوانەی بێ گوناهن بێ هیچ هۆکارێک تاوانبار دەکرێن و سزا دەدرێن. هەرگیز ناتوانی بەزەیت بێتەوە بەو سروشتەدا. جەور و ستەمی بێ سنوور تاوانی بێ ئەندازە و جوانیەکانیشی بێ پایانن. ڕۆژێک بێ ئەوەی بمانەوێ لە دایک ئەبین و زەمانەش بە هێوری بەرەو پێشمان دەبا. هەروەها بە شوێن زەمانەدا بەرەو پێش دەڕۆین. سەرنویشتیش هەرچۆنێک بیەوێت لەگەڵماندا ڕەفتار دەکا. سروشتیش تا بتوانێ ئەوانە ئەکوتێت کە لاوازن. هیچ کەس نازانێ بۆچی لەدایک دەبێ، بۆچی دەمرێ. بە نەزانی دەژین و پێشمان وایە بە هەموو شتێکی ئەم جیهانەمان زانیوە. هەموومان لە بەرامبەر ئەم سروشتە زەبەلاحەدا لاواز و هیچین. لە بەرامبەر مردندا بێ دەسەڵات و داماو، لە چەرخی ژیاندا بێ بەزەیی و خۆپەرست، لە بەرامبەر سەرنویشت بێدەنگ و کز، بە بێ هۆ ڕۆژێک لە دایک دەبین بێ ئەوەی داوای لەش و گیانمان کردبێ. پاشان زەمانە بە پەلە و دەست و برد بەرەو نابووتی و نەبڕاوەیی ڕاپێچمان دەکا. دیسانەوە بۆ هەمان جیهانی نادیاری پێش لەدایکبوون دەگەڕێینەوە. هەرچەندە حەزیشمان لە جیهانی نەبوون نییە، بەڵام بەزۆر ناچارین لە بەرامبەر مەرگدا ئەو شتانەی ڕۆژێک بەبێ هۆ و بەبێ ئاگاداری خۆمان پێمان بەخشراوە بیگێڕینەوە. بەڵام چی ئەکرێ؟ پێویستە لە بەرامبەر سەرنویشتدا بێدەنگ بین. جگە لەمەش هیچ چارەیەکی تر نییە. منیش ناچارم لە بەرامبەر بێ عەدالەتییەکانی ئەم سروشتە بێدەنگ بم. هەفتەیەک تێپەڕی، باوکم و باوەژنەکەم بێ بایەخ سەیریان دەکردم و قسەیان لەگەڵ نەدەکردم، تا ڕۆژێکیان ئێوارە لە بازاڕ گەڕامەوە، لەناکاو پەیکەری جیمیم بینی لە پشت حەوشەکەدا لە فەرعی قەراغ جادەکە، هەر ئەو ساتە شکم لە باوەژنەکەم بوو کە کوشتبێتی، بێ ئەوەی ئاگام لە خۆم بێ هەرچی بەدەستمەوە بوو پژاندم بە زەویدا و بەرەو جیمی ڕامکرد. دەستە لەرزۆکەکانم برد بۆ سەری، نەمدەزانی چی بکەم، هەموو ڕوخسارم بە فرمێسک تەڕ بوو. زۆر بە ئارامی چەند جارێک بانگم کرد، جیمی! جیمی! لەناکاو بە بیستنی دەنگی من چاوەکانی کردەوە و چەند جارێک بە کزی و بێ تینیەکەوە سەیری کردم. پاشان چاوەکانی نووقاند، دووبارە بانگم کردەوە، بەڵام چاوەکانی هەر نەکردەوە. هاوارم کرد، گریام، هەر چاوەکانی نووقاو بوو. بە پەلە خۆمم گەیاندە ماڵەوە و ڕاستەوخۆ چوومە ژووری باوەژنەکەم. لە ناوەڕاستی ژوورەکەدا بوو. خەریکی خۆ گۆڕین بوو، تەنها ژێرکراسێکی تەنکی لەبەردا بوو. بە تووڕەییەوە وەکو شێت قیژاندم. بۆچی جیمیت کوشت؟ کاتێک منی بەو شپرزەیی و شێواویەوە بینی، بە پەلە هاتە پێشەوە و. شەپازلەیەکی گەورەی کێشا بە بن گوێمدا و وتی، تۆ چۆن لە خۆتەوە خۆت دەکەیت بە ژووری مندا؟ خۆ نازانی سەرگەرمی خۆ گۆڕینم؟ ماوەیەکە دەتبینم لە گۆشە و کەنارەوە سەرنجی هەڵسوکەوتی من دەدەیت. تا لەشی ڕووتی منت بینی، ئێستا چارەت دەکەم. لەم ماڵەدا یان دەبێت تۆ بیت یان من. دوێنێش کاتێک خەریکی حەمامکردن بووم، هاتیت و لە کونی دەرگاکەوە سەیری منت دەکرد. لەو کاتەدا باوکم هاتەوە، کاتێک بارودۆخەکەی بەو شێوەیە بینی، وتی، مەریەم، تووڕە مەبە، بڕۆرە ژوورەوە، ئێستا چارەی دەکەم. باوەژنەکەم خێرا چووە ژوورەوە و باوکم هاتە پێشەوە، بێ ئەوەی سەیرم بکات هاواری کرد، بڕۆ ون بە لەبەر چاوم، لە ماڵەکەم بچۆرە دەرەوە! ئیتر ئێرە شوێنی تۆ نییە، برۆرە دەرەوە لەبەر چاوم و دوور بکەرەوە. بڕۆ ئیتر نەگەڕێیتەوە. بە ئارامییەکەوە وتم، باوکە گیان، چۆن کوڕی خۆت دەردەکەیت؟ بە دەنگێکی بەرز دووجار هاواری کرد. ناپاکی خوێڕی، پێم نەنگە کوڕی وەک تۆم هەبێ. تۆ بوونەوەرێکی بێ نرخی، شەرەفی من لەکەدار دەکەیت. وەڵامم دایەوە، باوکە، من هیچ هەڵەیەکم نەکردووە. باوەڕ بکە پاک و بێ تاوانم. ئەو بە تووڕەییەکەوە وتی، بێدەنگ بە زۆڵی درۆزن! تۆ بیژەنەکەی ئەوسا نیت، ئەخلاق و ڕەفتارت گۆڕاوە. وتم وا نییە باوکە گیان، سەیر بکە، لە ماڵی باوکی خۆمدا نۆکەریم پێ دەکرێت، دەستی گرتم و لە ماڵ کردمیە دەرەوە. هاوارم کرد، باوکە، تۆم زۆر خۆشەوێ، هەرگیز لێرە ناڕۆم. خۆ ئێرە زادگەی منە و لێرەدا لەدایک بووم. باوکە، تۆ ئەتەوێت من لە شوێنێک بکەیتە دەرەوە تان و پۆمی پێوە بەندە. کاتێ سەرنجی دا، دەست بەردار نابم، بە ئارامییەکەوە وتی، بیژەن، تۆ هەتیوێکی هەڵە و هەرزە و بێ ئابڕوویت، هێشتا مناڵیت کاری وا دەکەیت. قوڕ بە سەرم، ئەگەر گەورە بیت چیتر ئەکەیت؟ من منداڵی وەکو تۆ ناپاک و بێ ئابڕووم نییە. بە گریانەوە وتم، باوکە، لەبیرت نەچێ من مناڵی تۆم. خوێنی تۆ لە ڕەگەکانی مندا هاتوچۆ دەکا. ئەگەر ئەمشەو لەم بەفرەدا دەرم بکەیت، بەیانی لەشی بێ گیانم لەسەر شەقامەکەدا دەبینیتەوە. باوکە، یارمەتیم بدە، جگە لە تۆ هیچ کەس جێگام ناکاتەوە. وەڵامی دایەوە، شایانی مردنی، پێویستە بمریت، بۆ ئەوەی ئەو لەگەنەنگە لە دامێنم پاک بێتەوە. سزای هەر مردنە ئەو کوڕەی شەڕەف و ناموسی باوکی لەکەدار بکا. کاتێک ویستی دەرگاکە بە ڕوومدا دابخا، دەستم گیر کرد بە دەرگاکە. ویستم بەزەیی پێمدا بێتەوە و بچمە ژوورەوە، بەڵام باوکم بەزەیی لە دڵدا نەمابوو. بە پەلە دەرگاکەی بە ڕوومدا داخست و لە تاودا دەستم کرد بە هاوار و گریان وتم، باوکە! دەڕۆم و ئیتر ناگەڕێمەوە. لەوانەشە لە برسا بمرم، یان ڕەق ببمەوە و تۆش ڕزگارت ببێ. بەڵام لەم دوا ساتانەدا ڕاستیەکانت بۆ باس بکەم، بهێڵە ئەوەی لە دڵمدایە بۆتی باس بکەم. باوکە، ئەگەر بارێکی قورسم بەسەر شانتەوە و ناتوانی هەڵم بگریت، دەڕۆم. بەڵام بهێڵە پێت بڵێم تاوانباری سەرەکی کێیە؟ بێ ئەوەی نرخ بۆ قسەکانم دابنێ، وتی، کاتم بەدەستەوە نییە گوێ بگرم لە قسەی پڕوپووچ و بێمانای تۆ. بڕۆ و لەبەر چاوم ون بە. کاتێک باوکم دەیویست بڕواتە ژوورەوە، هاوارم کرد، باوکە، بڕۆ لە پاڵ هاوسەرەکەتدا خۆشبەخت بیت. کامەران بیت و تانە و تەشەریش لە کوڕی خۆت بدە. بچووکترین سۆز و بەزەیت بە کوڕی خۆتدا نەیەتەوە. بەڵام ئەو ڕاستیە بزانە سزای تاوانێکم دەدەیت هەرگیز نەمکردووە. ئەویش لە وەڵامدا وتی. بێدەنگ بە! پاشان دەرگاکەی داخست و ڕۆیشت. بە بەخت و برسی لە نێوان بەفرەکەدا دەلەرزیم و لە خۆوە کەوتمە بیرکردنەوە. ڕابردووم هێنایەوە بیری خۆم. ڕابردوویەکی پڕ لە خۆشی و شادی. ئەو کاتەی تەمەنم حەفت ساڵان بوو، شەوانە باوکم تا نیوەی شەو لە ژوور سەرمدا دادەنیشت و چیڕۆکی بۆ دەگێڕامەوە. تا خەوم لێ دەکەوت و لە گشت ئەو چیڕۆک و داستانانەی بۆی دەگێڕامەوە، زیاتر حەزم لە چیڕۆکی پەری دەریا و شازادەی غەمگین بوو. لە شەوانی هاوینیشدا. کە لە دەرەوە دەخەوتین، داستانی ئەستێرەکان و کچی داستانی بۆ دەگێڕامەوە و دەیوت، بێژەن، کوڕەکەم، هەموو مناڵێک کە لە دایک دەبێ، ئەستێرەیەکیش لە دایکبوونیدا دەردەکەوێت و کاتێکیش مرد، ئەستێرەکەش دەکوژێتەوە. پاشان ئاماژەی کرد بە ئەستێرەیەک و وتی، ئەو ئەستێرەیەی لە گشتی گەشتر و جوانترە، ئەستێرەی تۆیە. هەموو شەوێک بەر لەوەی چاوم بچێتە خەو چەند ساتێک تەماشای ئەستێرەکەم دەکرد و باوکیشم دەیگوت، هیوادارم ئەستێرەکەت هەرگیز خامۆش نەبێ. شەوانە بە چاوی خەواڵوەوە تێر سەیری ئەستێرەکە و باوکمم دەکرد و گوێم بۆ چیڕۆکەکانی شل دکرد. ئەو ساتانەش کە مناڵتر بووم دەستی دەگرتم و دارە دارەی پێ دەکردم و فێری قسەکردنی دەکردم. یەکەمین وشەیش فێری بووم وشەی باوکە بوو. کاتێک دەگریام فرمێسکەکانی دەسڕیم و هەم دایکیشم بوو هەم باوکیش. بەڵام ئێستا دڵی سەرانسەر پڕ بووە لە ئەشقی ژنێک و بە تەواوی منی لە بیر چۆتەوە. لە گۆشەی شەقامەکەدا ڕاوەستابووم. بیری ڕابردووم دەکردەوە، لەناکاو وەک کەسێک لە خەو ڕاچڵەکێ، خەبەرم بووەوە و پاشان سەیرێکی دەوروپشتم کرد، هیچ کەسم بەدی نەدەکرد. تەنها چەند پاسارییەک نەبێ لەسەر لق و پۆپی درەختە سنەوبەرەکان نیشتبوونەوە. هەوا سارد و زوقماوی بوو، لە خۆوە ملی ڕێگام گرتە بەر و لە کاتێکدا نە شوێنێکم هەبوو، نە کەسیشم دەناسی. کوچە و کۆڵان و شەقامی زۆرم بڕی، هیچ کەس نەبوو یارمەتیم بدات و لێم بپرسێ. ئەو دیوی شووشەی دووکانەکان پڕ بوون لە شیرینی و خۆراکی جۆراوجۆر. جلوبەرگی گرانبەها و کۆشکی گەورە و ڕازاوەی زۆر لە دەوروپشتمدا بوون. لە کاتێکدا بە برسێتی لە ناو ئەو بەفرە سەختەدا سەرگەردان بووم. پاش چەند سەعاتێک ڕێ ڕۆیشتن چوومە دەرگای کەلاوەیەکی بچووک لە گۆشەیەکی شەقامەکەدا و بە نائومێدییەکەوە لە دەرگاکەم دا. دەرگاکە کرایەوە. ڕاستەوخۆ چوومە ژوورەوە. پیرێژنێک و مناڵێکی 14 ساڵانە لە گۆشەیەکی کەلاوەکەدا دانیشتبوون. کەمێک نانیان دروست کردبوو سەرگەرمی نانخواردن بوون. دووکەڵێکی زۆر بە ژوورەکەدا بڵاو بووبووەوە. چوومە پێشەوە، پیرێژنەکە پرسی، چیت دەوێ؟ وەڵامم دایەوە، شوێنم نییە، لەبەر سەرما پەنام هێناوە بۆ ئێرە. پیرێژنەکە هاتە پێشەوە و چەند ساتێک سەیری ڕوخساری کردم. پاشان وتی، وەرە ژوورەوە، با پێکەوە نان بخۆین. چوومە پێشەوە و لە تەنیشتیانەوە دانیشتم. لەسەر سفرەکەیان جگە لە دوو پارچە نان و کەمێک ماست، هیچی تری بەسەرەوە نەبوو. یەک تێکە نان و کەمێک ماستیان پێدام. پاش نان خواردنەکە، پیرێژنەکە ڕوخسارێکی جوان و بەسۆزی پێوە بوو. جێگەی لە پاڵ ئاگرەکەدا بۆ داخستم و لێفەیەکی کۆنەی پێدام. لە لایەکی کەلاوەکەدا درەختێکی پرتەقاڵی لێ بوو. پرتەقاڵێکی بچووکیشی گرتبوو. لەولاترەوە مێزێکی تەختە بوو، هەنێک قاپ و دەوری بەسەرەوە بوو. کاتێ خەوتن پیرێژنەکە دەستی برد پرتەقاڵەکەی لە درەختەکە کردەوە. بە ئارامییەکەوە وتی، هەموو ساڵێک ئەم درەختە پرتەقاڵی زۆر دەگرێ، بەڵام ئەمساڵ هەر ئەم دانەیەی گرتووە. پاشان دای بە دەستمەوە. وتی، ئەم پرتەقاڵەش بۆ تۆ کوڕی شیرینم. ئەبێت بمبەخشیت لەوە زیاتر لە توانامدا نییە. وەڵامم دایەوە، بە تەنهایی ئەم پرتەقاڵە ناخۆم. تۆ دابەشی بکە و کەمێکیش بدە بە من. پرتەقاڵەکەی لە دەست گرتم و پاکی کرد و پاشان لەت لەتی کرد و کەمێکی دا بە کوڕەکەی و کەمێکی بۆ خۆی هەڵگرت و بەشە زۆرەکەشی دا بە من. شەو لە پاڵ پیرێژن و کوڕەکەدا خەوتم. بەیانی ڕۆژ بووەوە، پاش سوپاس گوزارییەکی زۆر خواحافیزیم کرد. ئەو کاتەی ویستم لە کەلاوەکە بچمە دەرەوە، پیرێژنەکە هاتە پێشەوە وتی، کوڕە گیان، خۆ تۆ وتت شوێن و ڕێم نییە، کەواتە لە لامان بمێنەرەوە. کوڕەکەی من شاگردی میوە فرۆشێکە، ئەگەر تۆش حەز بکەیت ئەتوانی لەگەڵی بڕۆیت و ببیتە شاگردی هەمان میوە فرۆش و شەوانە لەگەڵی بێیتەوە بۆ ماڵەوە. پێشنیارەکەم قبوڵ کرد. هەر ئەو ڕۆژە لەگەڵ کوڕەکەی کەوتمە ڕێ. ئەویش وەک دایکی میهرەبان و دڵسۆز بوو. لە ڕێگەدا پرسیم ناوت چییە؟ وتی ناوم محەمەدە. منیش وتم ناوم بیژەنە. کاتێک گەیشتینە ئەو دوکانەی ئەو شاگرد بوو لێی، منی بردە لای خاوەن دوکانەکە و وتی، مام عەباس، تۆ داوای شاگردی تازەت دەکرد، من بۆم پەیدا کردوویت. مام عەباسیش ورد بوویەوە لێم و سەیرێکی زۆری سەروپێی کردم و پاشان ڕووی کردە محەمەد و وتی، ناتوانم ئەم کوڕە بکەمە شاگردی خۆم، چونکە زۆر شپرز و چڵکنە. یەکسەر وتم، مام عەباس! نۆ ساڵم خوێندووە. لەو کاتەدا کەمێک بیری کردەوە و پاشان وتی، باشە، لەبەر ئەوەی خوێندەواریت هەیە، بە کەڵکی ئێمە دێیت. بەڵام بە مەرجێک، سەر و قژت چاک بکەیت و خۆت ڕێک و پێک بکەیت. تۆش ڕۆژی لە دوو تومەن زیاترت پێ نادەم. یەکسەر وتم باشە. هەمان ڕۆژ دەستم کرد بە کار. کارەکەی من پاککردنەوەی دوکانەکە و فرۆشتن بوو بە کڕیارەکان. مام عەباس پیاوێکی زۆر بەهانەگیر و تووڕە بوو. هەموو ڕۆژێک بەهانەی دەگرت و دەیگوت، بۆچی میوەکان وا ڕیز دەکەن؟ دەبوا پرتەقاڵەکان بەم شێوەیە ڕیز بکەن. ڕۆژ نەبوو بەهانە نەگرێ. هەموو ڕۆژێک لەگەڵ محەمەد دوکانەکەمان پاک دەکردەوە و سەرگەرمی ڕێککردنی میوەکان دەبووین. گەرچی کارەکەمان قورس و گران نەبوو، بەڵام تووڕەیی و بەهانەگرتنەکەی مام عەباس ناڕەحەت و ماندووی دەکردین. لە بەرامبەر دوکانەکەماندا کلیسایەکی گەورەی لێ بوو، تەنها ڕۆژانی یەکشەمە ئەو ناوە قەرەباڵغ دەبوو. مام عەباسیش ڕۆژانی یەکشەمە زەوق و شەوقی هەبوو. لەبەر ئەوەی لەو ڕۆژەدا فرۆشمان زۆر زۆر بوو. بە سەربانی کلیساکەوە سەلیبێکی گەورە بەدی دەکرا و لە دەرەوە و ناوەوەی کلیساکە بەدی نەدەکرا. بەڵام حەوشەی کلیساکە بە جوانی دیار بوو. محەمەد هەمیشە پێی دەوتم حەز دەکەم ڕۆژێک بچمە کلیساکەوە و تێر سەیری ناوەوە بکەم. محەمەد کوڕێکی زۆر میهرەبان و ڕەوشت بەرز بوو. ڕۆژی سێ تمەن کرێی لێ وەردەگرت. تا نیوەی شەو پێکەوە کارمان دەکرد، هەمیشە مام عەباسیش دەیقیڕاند بەسەرماندا و دەیگوت ناڕازیم لە دەستتان. شەوانە هەردووکمان پێنج تومەن کرێمان وەردەگرت و هەندێک کاتیش بەهانەی پێدەگرتین و خۆی تووڕە دەکرد و لەو پارە کەمەش بڕێکی لێ دەبڕی. من و محەمەد گەر بمانویستایە بچووکترین قسە بکەین، مام عەباس یەکسەر دەری دەکردین. ڕۆژێکیان دەمەو نیوەڕۆ بوو، پیرە پیاوێک ئارام ئارام هاتە دوکانەکە و ڕاستەوخۆ بەرەو لای من هات و وتم، کاکە چیت دەوێ؟ وتی، شووتییەکی بچووکم دەوێت، بایی دە ڕیاڵ بێ. هەمیشە لە کۆتایی پاییزدا ئەندازەیەک شووتی ئەنبار دەکرا. وەڵامم دایەوە، ئاخر لەم وەرزەدا شووتی نییە بایی دە ڕیاڵ بێت، زۆر گرانە. کەمێک بیری لێ کردەوە، لە کاتێکدا زۆر پەرێشان دەکەوتە بەرچاو، وتی، بڕۆ بە خاوەن دوکانەکە بڵێ با بێت بۆ ئێرە، ناتوانم لەگەڵ تۆدا مامەڵە بکەم. منیش مام عەباسم بۆ بانگ کرد و ئەویش بە پەلە هاتە ژوورەوە. پیرە پیاوەکە چووە پێشەوە و سڵاوی کرد و وتی، مام عەباس، ماوەیەکە مناڵەکەم نەخۆشە، لەبەر ئەوەی پارەی دکتۆرم نەبوو، کەمتر خەمیم کرد و ئێستاش حاڵی زۆر خراپە و لە بەیانیەوە تا ئێستا دەگری و دەڵێت شووتیم دەوێ. ئێستاش تکات لێ دەکەم شووتیەکی دە ڕیاڵیم بدەرێ. پاشان دەستی بەرەو مام عەباس درێژ کرد و دە ڕیالەکەی دا بە دەستیەوە. مام عەباسیش وتی، مامە گیان، لەم وەرزەدا شووتی دە ڕیاڵی نیە و پاشان پارەکەی پێ دایەوە. پیرە پیاوەکە لە کاتێکدا چاوەکانی پڕ بووبوون لە ئاو و وتی، دەی شووتییەکی بچووکم بدەنێ، بەیانی پارەکەی دێنم بۆتان. مام عەباس دەستی بۆ دیوارەکە درێژ کرد و وتی، بە دیوارەکەوە نووسراوە تکایە داوای قەرز مەکە. ناتوانم قەرز بە هیچ کەسێک بدەم. ئەویش لە وەڵامدا وتی، مام عەباس، دراوسێی خۆتانم، ئەو دەرگا شینە دەبینی؟ ئەوە دەرگای ماڵەکەمانە. مام عەباس بە تووڕەییەوە وتی، مامە گیان، قەرز بە کەس نادەم. پیرە پیاوەکە خێرا پاڵتاوەکەی لە بەری داکەند و وتی، با پاڵتاوەکەم لێرە بێ لە بڕی پارەکەت، تا پارەکەت بۆ دێنم. مام عەباس ماوەیەک سەیری پاڵتۆکەی کرد و زانی پاڵتۆکەی کۆنەیە و بە کەڵک نایە، خێرا دایەوە دەست پیرە پیاوەکە و وتی، ئەم شووتیانە نافرۆشین و بڕۆ لە دوکانێکی تر شووتی بکڕە. پیاوەکە بە ڕووشکاوی و ڕووزەردی لە دوکانەکە چووە دەرەوە. پاش ڕۆیشتنی، تۆفانێک لە دڵم بەرپا بوو، بەزەییم دەهاتەوە بە ڕوخسارە زەرد و لاوازی و پشت چەماوەیی ئەو پیاوە پیرەدا. بیری دزینی شووتییەکی بچووک چووە سەرم و بیبەم بۆ ماڵەوە بۆی. لە کاتی نیوەڕۆدا بۆ هەلێک دەگەڕام. دەمەو نیوەڕۆ عەباس ئاغا بۆ نان خواردن ڕۆیشتەوە بۆ ماڵەوە و منیش شووتییەکی بچووکم هەڵگرت و بەبێ ئاگادارکردنەوەی محەمەد دوور کەوتمەوە بەرەو ماڵی پیرەپیاوەکە. ماڵی پیرەپیاوەکە زۆر دوور نەبوو لێمانەوە خۆم گەیاندە ماڵەکە. دەرگاکە کراوە بوو. چوومە ژوورەوە لە حەوشەکەدا حەوزێکی زۆر بچووکی تێدا بوو، ماسی بچووکی سوور تێیدا مەلەیان دەکرد. بە دیوارەکەشەوە چەند هێلانە کۆترێکی پێوە بوو. حەوشەکەیان زۆر گەورە نەبوو ژوورێکی زۆر بچووکی تێدا بوو. خێرا بەرەو ژوورەکە ڕۆیشتم و دەرگاکەم کردەوە و چوومە ژوورەوە. ژوورێکی تاریک و تەڕ و شێیاوی بوو، مناڵێکی بچووک بێدەنگ و ئارام بەسەر پەتوویەکی کۆنەوە ڕاکشابوو، کومبارێکی کۆنەی لە ژێردا بوو، چاوە بێتینەکانی بڕیبووە سەقفی ژوورەکە، پیرێژنێکی سەرسپی لە ژێر سەریەوە دانیشتبوو و دەگریا. لەو ژوورەدا تەنها چرایەک و چەند قاپ و دەورییەک بەدی دەکرا و جگە لەوانە هیچ شتێکی تری لێ نەبوو. پیرێژنەکە کاتێک شووتیەکەی بینی بە دەستمەوە، بە پەلە هەستایە سەر پێ و شووتیەکەی لە دەستم گرت، ئەوەندە خۆشحاڵ کەوتە بەر چاو، وەکوو بڵێی میوەی لە بەهەشتەوە بۆ هاتبێت و وتی لە بەیانیەوە تا ئێستا کوڕەکەم داوای شووتیمان لێ دەکات، بێ چارەکەی باوکی گشت شوێنێک گەڕا شووتیان پێ نەدا. لەبەر ئەوەی لە تمەنێک زیاتر پێ نەبوو. خوا مام عەباس پایەدار بکا، وا بە هانامانەوە هات. ئەزانم ئەم شوتیە مام عەباس ناردوێتی چون ئەزانم تۆ شاگردی ئەویت ماوەیەکە تۆ لە دوکانەکەی ئەودا ئەبینم. پاشان شوتیەکەی بە چەقۆ لەت کرد و لەتێکی برد بۆ کوڕە نەخۆشەکەی. کاتێک گەیشتە ژوور سەری و چەند جارێک بانگی لێ کرد ئەسغەر هەستە شوتیم بۆ هێناوی. لەبەر ئەوەی وەڵامی نەدایەوە چەند ساتێک سەیری ڕەنگە زەردهەڵگەڕاو و لەشە لاوازەکەی کرد. لەناکاو بە گریانەوە بەرەو دەرەوە ڕایکرد. چوومە ژوور سەری کوڕەکە چاوەکانی نابوو بە یەکدا وەک ئەوە وابوو خەوی لێ کەوتبێ. بەڵام چ خەوێک، ئەو خەوەی هەرگیز خەبەری نابێتەوە. خێرا لە ژوورەکە هاتمە دەرەوە، لە حەوشەکەدا ئەو پیرێژنە بێچارە بە دەنگی بەرز هاواری دەکرد. سەری دەکێشا بە دیوارەکەدا. کاتێک ئەو دیمەنەم بینی، بڕیارم دا هەرچی زووترە لەوێ نەمێنم. ژنە بێچارەکەش کاتێک بینی دەمەوێت لە ماڵ بچمە دەرەوە، بە دەنگێکی بەرز وتی، بە مام عەباس بڵێ شووتییەکەی نارد، بەڵام چ کات ناردی، هیچ سوودێکی نەبوو، کوڕەکەم مرد. خێرا لە ماڵ هاتمە دەرەوە و هاتمە سەر شەقامەکە. چەند هەنگاوێک دوور کەوتمەوە لەناکاو تابلۆیەکی بچووک سەرنجی ڕاکێشام. بەسەریەوە نووسرابوو، پزیشکی تایبەت بۆ منداڵان. بە بینینی ئەو تابلۆیە ماوەیەک لە جێگای خۆم وشک بووم. کوڕی ئەو ماڵە لەبەر بێ دەرمانی مرد. لە کاتێکدا دیوار بە دیواری ماڵەکەیان تابلۆی پزیشکی بوو. بەڕاستی جیهانێکی سەیرە. بە ناسۆر گەڕامەوە بۆ دوکان، کاتێک محەمەد بەو ڕوخسارە پەرێشانەوە بینیمی، پرسی لە کوێ بوویت؟ ناچار بووم ڕاستیەکەی بۆ باس بکەم. ئەویش زۆر نیگەران بوو. بەڵام شەو مام عەباس کاتێک ویستی کرێکەمان پێ بدا، سەرنجی دا یەکێک لە شووتیەکان نەماوە، حەفت شووتی بوو، ئێستا شەش شووتی ماوە. نە من قسەم کرد، نە محەمەدیش. لەم کاتەدا مام عەباس بێ ئەوەی کرێکەمان بداتێ، هەردووکمانی لە دووکانەکە کردە دەرەوە و وتی. ئیتر پێویست ناکا لە بەیانیەوە بێن. پێویستم بە شاگردی دز نییە. من و محەمەد بە دڵتەنگی و پەرێشانی گەڕاینەوە بۆ ماڵەوە و باس و خواسەکەم بۆ دایکی محەمەد گێڕایەوە. گەرچی زۆر ناڕەحەتیش بوو، بەڵام هیچی نەوت. لەبەر ئەوەی ئەو ڕۆژە مام عەباس پارەی پێ نەدابووین، ناچار بووین هەرسێکمان بێ شێو سەر بنێینەوە و بەیانی ڕۆژ بووەوە گشت شوێنێک گەڕاین کارمان دەست نەکەوت. لە کۆتاییدا ناچار بووم پاڵتاوەکەم بفرۆشم بە چوار تومەن، هەرچەندە کۆنەش بوو، ئەو بڕە پارەیەش بۆ ماوەی دوو ڕۆژ بژێویمان پێ هەڵچەرقاند. ڕۆژی سێیەم پارەمان لێ بڕا و کەسیش کاری پێ نەدەداین. لەو نێوەندەدا. خۆمم بە تاوانباری سەرەکی دەزانی، چونکە محەمەد و دایکی ژیانێکی ئارامیان هەبوو، بەڵام بە هاتنی من ئەو ئارامییەیان لە کیس چوو. ئەوان بە ڕۆژی سێ تمەن ژیانی خۆیان دەبردە سەر، بەڵام بە دزینی ئەو شووتییە محەمەدم بە دەرکردن دا و لەو پارە کەمەش بێبەشم کردن. توانای ئەوەم نەبوو سەیری ناوچاوی محەمەد و دایکی بکەم. گەرچی ئەوان هیچیان پێ نەدەوتم، بەڵام خۆمم بە خەجاڵەت بار دەزانی و دەمزانی هۆکاری سەرەکی سەرلێشێواویان من بووم. لە ڕاستیشدا هەر من بووم. هەر چۆنێک بوو، شەو سەرنج دەدەم محەمەد لە تاو برسیەتی خەوی لێ نەدەکەوت. کەوتمە بیری ڕێگاچارە. تەنها پەتوویەکی کۆنەم بە دەستەوە مابوو، بە 12 ڕیاڵ کڕیبووم لە دەستفرۆشێک، بەڵام کاتێک ویستم بیفرۆشم، بە دوو ڕیاڵیش نەیاندەکڕی. بێ ئەوەی بە محەمەد و دایکی بڵێم، بە مەبەستی دزیکردن لە کەلاوەکە چوومە دەرەوە. شەقام کش و مات گڵۆپی عەمودەکەی لە سەر سەرم تا ئەندازەیەک دەوروپشتمی ڕووناک کردبووەوە. بە ئارامی دەستم کرد بە ڕۆیشتن. قاچەکانم لەگەڵم نەدەهاتن، وەک ئەوە وابوو بە منەوە نەبێت و هەر لە خۆیانەوە بە ڕێگادا دەڕۆن و دەستەکانیشم دەلەرزین و وەک یەکێک پێم بڵێت بگەڕێوە بۆ کەلاوەکە. لە ناخمدا دەنگێک پێی دەوتم بگەڕێوە. نەمدەزانی ئەو دەنگە لە کوێوە بوو، ڕەنگە ویژدانم بووبێ. لە قووڵایی ناخمدا هێزێکی بەهێزتر لە خۆم شەڕی لەگەڵ دەکردم. نەمزانی چی بکەم، دەستەکانم فێری دزی نەبوون. ئەم ڕەوشتە ناشرینە هێشتا لە مندا پەیدا نەبووبوو. نەمدەتوانی بە ڕێک و پێکی بڕیار بدەم. ڕوخساری محەمەد و دایکی ئازاریان ئەدام. کەوتبوومە نێوان دوو ڕێگاوە، یەکێکیان دەریای فەساد و خراپەکاری، ئەوی تریان ڕەنج و خەفەت و ئازار. لەم کاتەدا دەرگای ماڵەکان هەمووی داخراو بوون. کەس نەیدەزانی لە پشت دەرگاکانەوە چ ڕازێک هەیە. سەرەنجام ڕێگای یەکەمم هەڵبژارد، ئەو ڕێگایەی دووچاری تەنگ و شەرمەزاری دەکردم. دەرگای ماڵێکیان کراوە بوو، چوومە ژوورەوە لە تاو تاریکی شەو و ترسی لە ئەندازە بەدەر هەڵدەچۆقیم. بەهۆی تاریکیەوە هیچم بۆ دەستنیشان نەدەکرا. تەنها لە دوورەوە ژوورێکی بچووک بەدی دەکرا و خۆم گەیاندە ئەوێ و لە گۆشەیەکدا خۆم شاردەوە. دەنگی ژنێکی گەنجم بەر گوێ کەوت دەیگوت. عەلی، دیسانەوە بە دەستی بەتاڵ گەڕایتەوە؟ ئاخر بیر ناکەیتەوە تۆ مناڵت هەیە. مناڵەکان هیچیان خەویان لێ نەدەکەوت. بە زۆر خەواندنم. پەیمانم پێداون کە گەڕایتەوە شتیان بۆ دەهێنی و تۆش بە دەستی بەتاڵ گەڕایتەوە؟ پیاوەکە وەڵامی دایەوە وتی، چی بکەم؟ هەر شوێنێک دەگەڕام کار نەبوو، وەستاکەشم وتی کارت پێ نادەم. چونکە دوێنێ درەنگ هاتووی بۆ سەر کار. ئێستا دەبێت چی بکەم؟ دزی بکەم؟ ئەو کارەم پێ ناکرێت و تا ئێستا کاری لەو جۆرەشم نەکردووە و ناشیکەم. ژنەکەی لە وەڵامدا وتی، مناڵەکان چی بخۆن؟ ئاخر چ تاوانێکیان کردووە و ئەسغەر خەوی لێ نەدەکەوت، هەر دەگریا و دەیگوت، دایکە برسیمە. منیش چیڕۆکم بۆ دەگێڕایەوە تا خەوی لێ کەوت. تۆ تەنها پێم بڵێ چی لەم مناڵانە بکەم؟ پاشان تێگەیشتم بۆ شوێنێک هاتووم بۆ دزی، خۆشیان نیازمەنی نانی ئێوارەن. ئاوڕی دەوروپشتی خۆمم دا، لە خۆرئاواوە ماڵێکی زۆر ڕازاوە و جوان سەرنجمی ڕاکێشا. بێ ماتڵ بوون بەرەو ڕووی کەوتمە ڕێ، ئەو دوو خانووە زۆر لێکەوە نزیک بوون، ئەو خانووەی کە هێشتا بە سەربانەکەیەوە لەگەڵ ئەو خانووە ڕازاوەیە پێکەوە لکابوون، بازێکم دا و خۆم فڕێدایە خوارەوە. لە تەنیشت دیوارەکەوە درەختێکی سنەوبەری بەرزی تێدا بوو. پاشان بە هەڵمەتێکی تایبەتی کە تا ئەو ساتە بە خۆمەوەی نەمدیبوو، بە درەختەکەوە هاتمە خوارەوە. بۆنی خواردن گێژی کردبووم. لە ڕێگایەکی باریک کە هەردوو لای بە درەختەوە گیرابوو، بەرەو خانووەکە کەوتمە ڕێ و سەرنجم دا کەس لە ڕێڕەوەکەدا نەبوو. بەبێ پەروا بە ڕاڕەوەکەدا ڕۆیشتم. لەناکاو گوێم لە دەنگی پێکەنینێک بوو، ناچاری کردم وەکو بزمار لە جێگەی خۆمدا بچەقم. چەند ساتێک لە جێگەی خۆم ڕاوەستام، دڵم تەپەتەپی دەکرد. لە ترساندا دەلەرزیم. پاشان دووبارە کەوتمەوە ڕێ. چەند هەنگاوێک چێشتخانەکەی لێمەوە دوور بوو، چوومە چێشتخانەکەوە و چەندین قابلەمەی گەورە و بچووک لەسەر تەباخەکەدا بوو. بە ئارامی سەری قاپلەمەیەکم هەڵگرت و پڵاوێکی زۆری تێدا بوو. بە پەلە سەتڵێکم هەڵگرت و هەموو پڵاوەکەم پێی کرد و. قابلەمەیەکی تریانم هەڵدایەوە پڕ بوو لە شلە. بە پەلە هەموو شلەکەم کرد بە سەر پڵاوەکەدا. بە پەلە خۆم گەیاندەوە حەوشەکە و بەڵام نەمدەزانی دەرگای حەوشەکە لە کوێدا بوو. ماوەیەک درێژەی کێشا تا دەرگای حەوشەکەم دۆزیەوە. ئەو ساتەی دەمویست بچمە دەرەوە، دەنگێکم بەر گوێ کەوت و هاواری دەکرد، دزە! دزە! بەڵام تازە درەنگ بوو. من چوومە دەرەوە و ڕاستەوخۆ گەڕامەوە بۆ کەلاوەکە. محەمەد و دایکی لە کەلاوە ساردەکە خەویان لێ کەوتبوو. خێرا خەبەرم کردنەوە. کاتێک محەمەد چاوی بە پڵاوە پڕ لە شلەکە کەوت، بە پەلە لەسەر جێگاکەی هەستایە سەر پێ. دایکی محەمەد بە پێکەنینەوە وتی، بیژەن، ئەمانەت لە کوێ بوو؟ وتم، پێشتر لە ماڵێکدا نۆکەر بووم، چوومەوە بۆ ماڵی ئاغاکەم، ئەمشەو ئەوان قوربانیان کردبوو و ئەم سەتڵە پڵاوەیان دا بە من و وتی، هەندێکی بۆ خۆت و هەندێکیشی بدە بەو دراوسێیانەی دەستکورت و هەژارن. دایکی محەمەدیش هەندێکی هەڵگرت و ئەوی تریشی دا بە دەستمەوە و بردم بۆ ئەو ماڵەی سەرەتا ویستم دزی لێ بکەم. کاتێک گەیشتمە ئەوێ، هێشتا دەرگای حەوشەکەیان کراوە بوو. چوومە ژوورەوە و چەند تەقەیەکم لە دەرگای ژوورەکەیان دا. پیاوێکی باڵا بەرز دەرگای کردەوە. نیو سەتڵە پڵاو و شلەکەم دا بە دەستیەوە. نیو خولەکێک بە سەرسامییەوە سەیری کردم. بە پەلە وتم، ئێمە دراوسێی خۆتانین. ماڵەکەمان لەم نزیکانەدایە. ئەمشەو خێرمان کردووە وا منیش بۆم هێناون. بە خۆشحاڵییەکەوە سەتڵەکەی دا بە دەست ژنەکەیەوە و وتی. دەتناسم، شاگردی مام عەباسیت، زۆر جار لەوێ بینیومیت. وەڵامم دایەوە، بەڵێ، وایە، من شاگردی ئەوم. بە پەلە خواحافیزیم کرد و گەڕامەوە بۆ کەلاوەکە. محەمەد و دایکی هەرچەند برسیان بوو، بەڵام دەستیان بو نان نەبردبوو. چاوەڕوانی منیان کردبوو. پاش نانخواردن چووین بخەوین. بەیانی ڕۆژ بوویەوە، لای ئێوارەوە دایکی محەمەد کاتێک بۆ ئاوهێنان چووبووە دەرەوە، لە گەڕانەوەیدا وتی، بیژەن، بە ڕاستی پێم بڵێ، دوێنێ شەو ئەو خواردنەت لە کوێ هێنابوو؟ وەڵامم دایەوە، ڕاستیەکەت پێ دەڵێم، بەو مەرجەی سەرزەنشتم نەکەیت. ئەو خواردنەم دزیبوو. بە ناڕەحەتیەوە وتی، بیژەن، ئەوەی چوو چوو. بەڵام لە ئێستە بەولاوە ئەو جۆرە کارانە مەکە و خاوەنی ئەو ماڵەش بە دوای تۆدا دەگەڕێن. پێویستە ئاگات لە خۆت بێ، چونکە تا ئەندازەیەک دەتناسێ. پاش قسەکانی دایکی محەمەد بڕیارم دا لەو شارە ڕابکەم. بەیانی تەنها داراییەکەم پەتوویەکی شڕە بوو هەڵمگرت و کەوتمە ڕێ. دایکی محەمەد پرسی، بیژەن بۆ کوێ دەڕۆیت؟ بە ئارامییەکەوە وەڵامم دایەوە، دەڕۆم، بە دوای کاردا، لەوانەیە پارەم دەست بکەوێ. لە وەڵامدا وتی، بڕۆ بەڵام زوو بگەڕێیتەوە، من زۆر بێتاقەتت دەبم، لەوانەیە دووچاری شتێک ببی. بە پەلە وەڵامم دایەوە، زۆر زوو دەگەڕێمەوە. کاتێک لە ماڵ ویستم بڕۆمە دەر، دڵ پڕ لە پەژارە بووم، حەزم دەکرد بڕۆمە پێش و دەستی دایکی محەمەد ماچ بکەم. لەبەر ئەوەی لە شەوێکی سارددا پەنای دام و لە مەترسی ڕزگاری کردم. بەڵام من لە بەرامبەر ئەو هەموو چاکانەدا بوومە هۆکاری بەدبەختیان، نەمدەزانی چی بکەم. حەزم دەکرد سوپاسی دایکی محەمەد بکەم. بەڵام بەداخەوە نەمدەتوانی ڕاستیەکەی پێ بڵێم، چون نەیدەهێشت بڕۆم. منیش هەر ساتێک بوایە دەستگیر دەکرام. بە هەر زەحمەتێک بوو کەلاوەکەم بەجێ هێشت. وەرزی بەهار نزیک بووەوە، بە پەلە ئەو ناوەم بەجێ هێشت. هەر ئەندازەیەک لەو شارە دوورتر بکەوتمایەوە، ئارامی زیاتر لە ناخمدا دروست دەبوو. گەرچی برسیەتی تەواو هەراسانی کردبووم، بەڵام هیچ چارەیەکی ترم نەبوو. نزیکەی دەمەو ئێوارە گەشتمە سەر تەپۆڵکەیەکی سەوز باڵندە ڕەنگاوڕەنگەکان. پۆل پۆل لە بۆشای ئاسماندا هەڵدەفڕین، خۆر بە هەموو قەبارەیەکەوە لە ئاسۆی کێوە سەرکەشەکان خۆی دەشاردەوە. ئاسمان وەک دەریایەکی ئارام و بێ شەپۆل دەهاتە پێش چاو. درەختی چڕ و پڕ دەکەوتنە بەر چاو کە بە لقەکانیەوە چرۆ و گوڵی ڕەنگاوڕەنگیان پێوە بوو. بایەکی هێواش بە نێوانیاندا تێدەپەڕی. جۆگەڵەی باریک و درێژ بە نێوان درەختەکاندا تێدەپەڕی. ئاوی جۆگەکان ئەوەندە ڕوون بوون، بە ئاسانی بەرد و زیخی ناویان دەبینرا. من لە نێوان ئەو سروشتە جوانەدا برسی و بێ ئامانج دەڕۆیشتم. پاش ماوەیەکی کەم خۆر بە تەواوی ئاوا بوو. مانگیش بە نێو چاوانی ئاسمانەوە خۆی دەرخست و وەکوو کەشتییەکی سەرگەردان خۆی بۆ ناوەڕاستی ئاسمان دەکێشا. هەموو شتێک کش و مات بوو، تەنها دەنگی چۆڕە چۆڕی ئاوەکان دەهات. مانگ لە نێوان لق و پۆپی درەختەکان دەردەکەوت. ئاسمان پاک و بێگەرد بوو. بایەکی هێواش و نەرمی دەهات و لق و پۆپی درەختەکانی بە ئارامی ڕادەوەشاند. لەو شوێنەدا نە مرۆڤ بەدی دەکرا و نە ئاژەڵ. تەنها جارجارە دەنگی باڵی باڵندەکان و دەنگی کونە بەبوو بەر گوێ دەکەوت. شەوم بە برسێتی لە نێوان ئەو سەوزەڵانییەدا ڕۆژ کردەوە. تەنها پەتوویەکی کۆنەم پێ بوو تا ئەندازەیەک لە سەرما دەیپاراستم. تا بەرەبەیان مانگ لە ئاسمانی ساف و بێگەرددا دەدرەوشایەوە. هەموو شوێنێکی ڕووناک کردبووەوە. ڕۆژی دوایی زۆر زوو لە خەو هەستام. هێشتا خۆر لە کێوە سەرکەشەکانەوە هەڵنەهاتبوو. هەوا نە ڕووناک بوو نە تاریک. شەونمیش وەکوو ئەڵماس بەسەر گوڵەکانەوە دەدرەوشانەوە. شەماڵی کازیوەش شەونمەکانی بەسەر گوڵەکانەوە دەکردەوە. هەموو شوێنێک گوڵ و گوڵزار بوو. لە هەوای پاک و بێگەردی ئاسماندا و لەسەر درەختەکانەوە باڵندە دەنگخۆشەکان بەرچاو دەکەوتن. پەپوولە بچکۆڵەکان بە باڵە جوانەکانیانەوە بەسەر زەوی و گوڵەکانەوە دەبینران. لە قەراغ جۆگەکاندا وەنەوشە چەپک چەپک ڕوابوون. هەر کات چرۆیەک یان گوڵێک بە هۆی باکەوە بوەریایە، دەکەوتە ناو ئاوی جۆگەکان. هەندێ جار گوڵی سپی و پەمەیی لەسەر ئاوەکە دەبینرا و لەگەڵ خۆی دەیبردن. لەو ساتانەدا مرۆڤ دەکەوتەوە بیری زەمانە. چون زەمانە هەر وەک ئاوەکە دەماندا بە یەکدا و لەگەڵ خۆی دەمانبات. لەبەر ئەوەی هیچ جۆگەڵە و ڕووبارێک بەرەو سەرچاوەکەی ناگەڕێتەوە، زەمانەش بەرەو دواوە ناگەڕێتەوە. پاش ماوەیەک هەتاو لە پشت کێوە بەرز و بەفرینەکانەوە سەری هێنایە دەرەوە و ئەو سەوزی و گوڵانەی تا ئەو ساتەی لە ژێر ئاسمانی تاریکە شەودا خەویان لێ کەوتبوو، بە تیشکی هەتاوەکە لە خەو ڕاچڵەکین و دەستیان بە خەندە کردەوە. لە برساندا سەرم گێژی دەخوارد. لە پەل و پۆ کەوتبووم. نەمدەتوانی بڕۆم بە ڕێگەدا. ئەو هەموو دیمەنە جوانانە بەلامەوە بێ بایەخ و ناشرین بوون. تەنانەت پێکدادانی لق و پۆپەکان ناڕەحەتیان دەکردم. حەزم دەکرد هیچ شتێکم لە دەور و پشت نەبێ. سەیری هەر لایەکم دەکرد جگە لە گوڵ و ڕێحانە هیچی تر بەدی نەدەکرا. بەو برسیەتیەوە چۆن دەمتوانی هەست بە جوانیەکانی سروشت بکەم؟ حەزم دەکرد هیچ لە ڕێگەکەم نەبێت. هێز و توانام لێ بڕابوو. هەتا دەمەو نیوەڕۆ بەو حاڵەوە بە ڕێگاوە بەردەوام بووم، ئەو چەند سەعاتە بەلامەوە سەدەیەک بوو. هەتاو ئەستوون بوو لەسەر سەرم. دەنگی شمشاڵی شوانێکم لە دوورەوە گوێ لێ بوو، ئەوەندە خۆش لێی دەدا، دەچووە دڵی مرۆڤەوە و خەم و پەژارەی لە دڵی دەردەکرد. بەرەو ڕووی شوانەکە کەوتمە ڕێ. پۆلێ بەرقی سپی بە هێواشی بەلا بەلای تەپۆڵەکەدا دەلەوەڕان و دەنگی زەنگی گەردنیان لە دوورەوە دەبیسرا. خۆم گەیاندە شوانەکە. گەنجێکی 20 ساڵانە بوو، لەسەر تەختەبەردێک دانیشتبوو. پشتی نابوو بە درەختێکەوە. شمشاڵێکی درێژی بە دەستەوە بوو، بە ئارامی شمشاڵی لێ دەدا. کاتێک منی بەو ڕوخسارە شپرزەییەوە بینی، بەرەو ڕووم هات. وتی، لە کوێوە دێیت؟ لە خەڵکی ئەم دێیە ناچیت؟ وەڵامم دایەوە، لە شاری ئەم دێیەوە هاتووم. دیسانەوە وتی، مەگەر لێرەدا خزمت نییە؟ وەڵامم دایەوە، نەخێر، ڕێبوارم. پاشان وتی، ئێستا ئەتەوێت بۆ کوێ بڕۆیت؟ لەبەر ئەوەی زۆرم برسی بوو، وتم، برسیمە. هێزم نییە بڕۆم بە ڕێگەدا. هەر کە ئەمەی 20. هاتە پێشەوە و دەستی گرتم و وتی، وەرە ئەم نیوەڕۆیە بڕۆینەوە ماڵی ئێمە. بەبێ ماتڵ بوون کەوتمە دوای و هەردووکمان بە پەلە لە گردۆڵەکە هاتینە خوارەوە. لەگەڵ خۆی بردمی بۆ لای چەند پیاوێک کە لە دەوری درەختێک کۆبووبوونەوە. بە دەنگێکی بەرز وتی، میوانمان بۆ هێناون. پیاوێکی باڵابەرز کە سەرگەرمی قسەکردن بوو، وتی. کارێکی زۆر باشت کرد. پاشان شوانەکە زەردەخەنەیەکی کرد و وتی، ئەو پیاوە باوکمە. منیش یەکسەر کەوتمەوە بیری باوکم. ئەو ئێستا لە باخەڵی ژنەکەیدایە و هەرگیز منی بیر ناکەوێتەوە. ڕەنگە واش بزانێ هەر ئەو شەوە لە ناو بەفرەکەدا ڕەق بووبوومەوە و ڕزگاری بووبێت لە دەستم. باوکی شوانەکە بەرەو ڕووم هات و وتی، ناوت چییە؟ لە وەڵامدا وتم، بیژەن. دەستبەجێ وتی، بیژەن، دەتەوێ بزانی بۆ نیوەڕۆ چیمان هەیە؟ ئەمڕۆ مەڕێکمان سەر بڕیوە و پاکمان کردووە و لە بەردەم ئەو ئاگرەدایە کە دەورمان داوە. پاشان ڕووی کردە کوڕەکەی و وتی، پیاڵەیەک چای بۆ تێ بکە. شوانەکەش بەبێ ماتڵ بوون چایەیەکی بۆ تێ کردم و خواردمەوە. تا ئەندازەیەک وزەم تێ هاتەوە. لەو کاتەدا یەکێک لە پیاوەکان وتی، کوڕەکە، مەگەر تۆ لەم دێیەدا خزمت نییە؟ وەڵامم دایەوە، نەخێر، من هیچ کەسم نییە. ئەمڕۆ بە ڕێکەوت ڕێم کەوتووەتە ئێرە، بڕیارم داوە لەم شارە دوور بکەومەوە، چون باوکم دەری کردووم. لەو کاتەدا شوانەکە ڕووی تێکردم و وتی، بۆچی باوکت دەری کردوویت؟ وەڵامم دایەوە، لەبەر ئەوەی خۆشی نەدەویستم و بڕیاری دا لە ماڵەکەی دەرم بکات. ئەو لە وەڵامدا تەنها سەرێکی ڕاوەشاند. تێنەگەیشتم لە مەبەستەکەی، بۆچی سەری ڕاوەشاند؟ پاش ماوەیەک کەباب ئامادە بوو، شوانەکە لەگەڵ باوکی گۆشتی برژاو و پارچەیەک نانیان لەبەردەمم دانا. ئەوەندە برسیم بوو، چاوەڕوانی خولکی ئەوانم نەکرد، دەستم کرد بە نانخواردن. پاش نانخواردن پەرداغێک شیریان دامێ و بە تەواوی تێر بووم و گیانم هاتەوە بە بەردا. پاشان دەست و دەموچاوم شۆرد لە ئاوی ئەو جۆگەڵەیەی بە تەنیشتماندا تێدەپەڕی. وێنەی لق و پۆپی درەختەکان لە ئاوەکەدا دەرکەوت. وەک ئەوە وابوو لە ناو ئاوەکەدا درەخت و گوڵ ڕواوبێ. کاتێک ویستم بکەومە ڕێ، پەتوەکەی دەستم کە هەموو سەروەتی من بوو، بەخشیم بە شوانەکە، لەم کاتەدا باوکی شوانەکە هاتە پێشەوە و وتی، بیژەن، تۆ ئەم پەتوە ئەدەیت بە کوڕەکەی من، ئەی لەم سەرما سەختەدا چی دەکەیت؟ پاشان پەتوەکەی لە دەست کوڕەکەی سەندەوە و دایەوە بە دەستمەوە و وتی، پەتوەکە بۆ خۆت. و هەندێک کەبابی پێچا لە نانێکەوە و دای بە دەستمەوە و وتی، ئەمە بۆ توێشووی ڕێگات. پاش خواحافیزی لێیان ڕۆیشتم. ئێستا بە باشی جوانییەکانی سروشتم دەبینی، بۆنی گوڵ و خونچەکان گێژیان کردبووم. جادەی پێچاوپێچی زۆرم بڕی، پاش چەند سەعاتێک ڕێگا ڕۆیشتن گەیشتم بە دەریاچەیەکی بچووک. کەشتی لە قەراغ دەریاچەکە لەنگەریان گرتبوو. کەمێک سەیری دەوروپشتم کرد زۆر قەرەباڵغ نەبوو. بە زەحمەتێکی زۆر سواری کەشتییەک بووم. وا دەردەکەوت کەشتیەکە کەشتی بارهەڵگر بوو. خۆمم لە پشت سندوقێکەوە شاردەوە. زۆری پێنەچوو کەشتیەکە کەوتە ئیش. بەڵام لە پشتی سندوقەکەوە نەمدەتوانی سەیری هیچ شوێنێ بکەم. ڕۆژی یەکەم بەو شێوەیە لە ناو ئەو سندوقەدا بووم و ئەو بڕە نانە و کەبابەی کە پێیان دابووم فریام کەوت. ڕۆژی دووەم لە ناکاو پیاوێک بەرەو سندوقەکە هات و دڵم کەوتە تەپە تەپ. هەناسەم سوار بوو، لە خۆمەوە دەلەرزیم. کاتێکم زانی لە پشتەوە دەستێک بەرزی کردمەوە، بە پەلە ئاوڕم دایەوە، پیاوێکی کورتم بینی یەخەی کراسەکەمی گرت و بە توڕەییەکەوە وتی. هەتیو! لێرەدا چی دەکەیت؟ بۆچی بەبێ مۆڵەت هاتوویتەتە ناو ئەم کەشتیەوە؟ وەڵامم بۆ نەدرایەوە، نەمدەتوانی هیچ بڵێم. دووبارە پرسی، لێرەدا چی دەکەیت؟ وەڵامم بدەرەوە! دیسانەوە بێدەنگ بووم. کارکەرانی ناو کەشتیەکەی بانگ کرد و وتی. ئەم هەتیوە لە شوێنێکدا زیندان بکەن تا دەگەینە جێ و تەسلیمی دەستی پۆلیسی دەکەین. لەبەرئەوەی بە مەبەستی دزی هاتووەتە ناو کەشتێکەوە. منیش یەکسەر لە جێگەی خۆمدا وشک بووم. لەم کاتەدا دوو کەس لە کارکەرانی کەشتێکە بەرەو ڕووم هاتن. منیش یەکسەر خۆمم هەڵدایە ناو دەریاکەوە، چەندین جار ژێر ئاو دەکەوتم و دەهاتمەوە سەرەوە، گەرچی تا ئەندازەیەک مەلەم دەزانی، بەڵام مەلەوانی تەواو نەبووم بتوانم لەو دەریاچە ڕزگارم ببێ. سەیری هەر لایەکم دەکرد هەر ئاو بوو. خۆمم خستبووە ناو دەریالووشی مەرگەوە. لەو ساتانەدا وام دەزانی هەرگیز ڕزگارم نابێ، بەڵام دیسانەوە لەگەڵ مەرگدا بەشەڕ هاتم و دەمویست بژیم و زیندوو ببمەوە، چون حەزم لە ژیان بوو، بەڵام مەرگ بە هەموو توانایەوە شەڕی دەکرد لەگەڵم. هەر لەو کاتەدا یەکێک لە سەرنشینەکانی ناو کەشتێکە چوپێکی هەڵدایە ناو دەریاچەکەوە. گوێم لێ بوو خاوەنی کەشتێکە بە توڕەییەوە وتی. بۆچی ئەو چوپەتان بۆی فڕێدا؟ پێویستە نوقم ببێت و بخنکێ. پاشان کەشتێکە بە پەلە ڕۆیشت و دوور کەوتەوە. هەموو هێزێکی خۆمم خستە گەڕ بۆ ئەوەی لە چوپەکە نزیک ببمەوە. بەڵام کاتێک لێی نزیک بوومەوە، شەپۆلی دەریاکە و ڕەشەبا چوپەکەی لێ دوور دەخستمەوە. بەڵام بە هەر حاڵێک بوو چوپەکەم گرتەوە و لە مردن ڕزگارم بوو. ڕق و کینی دەریاچەکە سات لە دوای سات زیادی دەکرد. شەپۆلەکانی خۆم و چوپەکەی بەرز دەکردەوە. سەیری هەر لایەکم دەکرد هەر ئاو بوو، تەنانەت ئاسمانیش بە لامەوە ئاو بوو. ئاوی دەریاچەکە لە هەر چوارلاوە ژیانمی گەمارۆ دابوو. بەرزی دەکردمەوە و ساتێک لە ژێر ئاوەکەدا خۆمم دەبینیەوە. تەنگەنەفەس بووبووم، توانای خۆڕاگریم نەبوو. زۆر بە ناڕەحەتی و زەحمەتەوە بەهۆی چووپەکەوە خۆمم دەخستەوە سەر ئاوەکە، لەناکاو شەپۆلێکی گەورە بەرەو ڕووم دەهات. تاوێک بەسەر شەپۆلەکەوە بووم و تاوێک دەکەوتمە ژێر شەپۆلەکەوە. بایەکی توندی دەهات، لەگەڵ شەپۆلەکە دەیانویست چووپەکەم لێ بسەنن. بەڵام من هەر بەردەوام بووم لە خۆڕاگری. لە دڵی خۆمدا دەموت، ئایا لەم گێژاوە ترسناکە ڕزگارم دەبێ؟ چون ئەم دەریاچە بچووکترین بەزەیی بە مندا نایەتەوە. وەک پەڕێک وابووم بەسەر دەریاچەکەوە. بۆ هەموو لایەکی دەبردم. هەنێک جار لە ترساندا هاوارم دەکرد. بەڵام دەنگی شەپۆلەکان ئەوەندە گەورە بوون، دەنگی هاوارەکانمی دەشاردەوە و کپی دەکردن. لە ڕاستیدا گەر ئەم دیمەنە ترسناکە هەر کەس بە خەویش ببینیایە، دڵی لە لێدان دەکەوت. بەڵام من دووچاری ئەو چەرمەسەرییە بووم، نازانم بە چ شێوازێک ئەو دیمەنە ترسناکە بخەمە سەر کاغەز بۆتان. لە کۆتاییدا هێدی هێدی شەپۆلەکان ئارام بوونەوە. ئەو شەپۆلانەی دەیانویست نوقمم بکەن و هەڵملووشن. ئاسمانی ساماڵ و بایەکی هێواش بەرەو پێشەوە لێیان دەخوڕیم، هەر کات سەیری دەوروپشتم دەکرد، وام دەزانی ئاسمان و دەریاچەکە پێکەوە لکاون. هەتاو بە ڕوویەکی قەماویەوە لە دەریاچەکە ئاوا دەبوو، تیشکە زەردەکەی هێشتا ڕووناک بوو. ئەم جارەیان ئەو دەریاچە شینەی خەریک بوو تێیدا نوقم ببم، ڕەنگەکەی گۆڕا بۆ ڕەنگێکی زەرد. ئاسمان و دەریاچەکە ڕەنگیان زەرد هەڵگەڕابوو. وەک بڵێی هەتاویش دووچاری چارەنووسەکەی من هاتبێ. لەبەر ئەوەی ئارام ئارام بە قووڵایی دەریاچەکە ڕۆدەچوو، کاتێک هەتاو بە تەواوی لەبەرچاوم ون بوو، لە پڕ پەردەیەکی ڕەشی تاریک هەموو شوێنی داپۆشی. گشت لایەک تاریک بوو. تاریکی شەو ئەشکەنجەی ئەدام. شەوی درێژی تاریکیش کۆتایی هات، دیسانەوە هەتاو بە ئاسمانەوە دەرکەوت و وەکو خۆرپەرستان بەسەر چووپێکەوە کڕنووشم بۆ برد. وتم لە ڕاستیدا تۆ شایەنی ئەوەیت خۆرپەرستان بتپەرستن. ئەمڕۆ لە سەردەمی پێشکەوتندا وا کڕنووشت بۆ دەبەن. هەتاو سروشتێکی تازەی لە ناخمدا چەقاند. لە خۆمەوە هاوارم کرد، خوایە، فریام بکەوە، لەم گێژاوە ڕزگارم بکە. گەرچی بەندەیەکی بێ دەسەڵاتی تۆم، بەڵام حەز دەکەم ئەم ئارەزووەم بێنیتە دی و لەم دەریاچە ڕزگارم بکەیت. تەنها تۆ لەم دونیایە پەناهگای منی، جگە لە تۆ هیچ کەسی تر شک نابەم. گەرچی بەرەو پێشتر دەڕۆیشتم، برسیەتی و ماندوێتی ئازاریان ئەدام. هەر چۆنێک بوو تا دەمەو نیوەڕۆ بە پەلە بەرەو پێش دەڕۆیشتم. پاشان لە دوورەوە تارماییەکم بینی لە جووڵەدا بوو. هەستم کرد نزیک بوومەتەوە لە لێواری دەریاچەکە. ئەو تارماییە ڕەشانەش باڵندەی دەریاچەیی بوون لە نزیک لێوارەکاندا بە ئاسمانەوە بوون. لە پڕ شادی و چەخماخەی شادی کەوتەوە چاوە سیس و هەڵگەڕاوەکانم. ئەی ژیان، تۆ چەند ئازیزیت، هەرچەندە لەم دنیایە هیچ شتێکم نییە پشتی پێ ببەستم، واتە هیچ شتێک و شوێنێک لەم دنیایە نییە کە بە ناوی منەوە بێ. گەرچی ئەگەر بڕیار بدرایە هەر کەس لەسەر شتی خۆی ڕابوەستێت و بژی، من بە قەدەر جێ پێیەکم لەم دنیایە نییە لەسەری ڕاوەستم و بژیم. کەواتە ژیانی پڕ چەرمەسەری و ئازار و ئەشکەنجە بۆ پارووێک نان خستمیە ناو گێژاوی مەرگەوە، بەڵام دیسانەوە ژیانی ئازیز کە لە ڕاستیدا هیچ شتێک نییە لە ژیان ئازیزتر بێ، گەیاندمیەوە لێواری دەربازبوون. پاش ڕەنج و ئازارێکی زۆر گەیشتمەوە قەراغ دەریاچەکە. من سەرکەوتم. چ سەرکەوتنێک! ئومێدم بە هیچ شتێک نییە، بەڵام هەر بە سەرکەوتنی دەزانم. چونکە گیانی ئازیزمی لەو گێژاوە ترسناکە ڕزگار کرد. گەیشتمە وشکانی. با بزانین چی ڕوودەدا. نازانم، بە سکی برسی و گیانێکی شەکەتەوە بەرەو لایەک کەوتمە ڕێ و چووپەکەم هەڵگرت. بۆ ئەوەی بیفرۆشم و بیدەم بە نانێک تا لە برسیەتی ڕزگارم ببێ. چووپەکەم فرۆشت بە پێنج تمەن. ئەو بڕە پارەیەش توانی بۆ ماوەی سێ ڕۆژ لە برسیەتی ڕزگارم بکات. ڕۆژی چوارەم بە دەستی بەتاڵ لە قەراغی دەریاچەکە دانیشتم و سەیری دەوروپشتم دەکرد و هەندێک بێخەبەر لە بەدبەختی لە قەراغ دەریاکەدا مەلەیان دەکرد. هاواری شادییەکانیان لە گشت لایەکەوە بەرگوێ دەکەوت. ژنان بەو جەستە جوانانەیانەوە کە تەنها بەشێکی لەشیان داپۆشرابوو، بە ئارامی لەملا بۆ ئەولا مەلەیان دەکرد. بەسەر لمی قەراغ دەریاچەکەوە ژن و پیاوێکی زۆر ڕاکشابوون. لە دەوروپشتی ئەوانیشدا مناڵان سەرگەرمی یاریکردن بوون. لە تەنیشتمەوە ژن و پیاوێکی گەنج دانیشتبوون و بە باشی گوێم لە قسەکانیانەوە بوو، ژنەکە دەیگوت. ئەبێ ئۆتۆمبێلێکم بۆ بکڕیت و لەم شارەدا هاوتای نەبێت. پیاوەکەش لە وەڵامدا دەیگوت. ئێمە لە پێش هەموو شتێکەوە پێویستمان بە ڤێلایەک هەیە، بهێڵە با ڤێلاکە بکڕم، پاشان ئۆتۆمبێلێکی زۆر جوانت بۆ دەکڕم. لە نێوان ئەو هەموو خەڵکەدا کچێکی جوان زیاتر سەرنجی ڕاکێشام و قژێکی ئاڵۆزکاو و چاوێکی گەورەی پێوە بوو، گۆزەیەکی بەدەستەوە بوو بەرەو لای من دەهات. چاوەکانی گەورە وەک ئاوی دەریاکە شین بوو. زۆر لە ڕادەبەدەر جوان بوو. بە بینینی دڵم کەوتە تەپە تەپ و ڕەنگم پەڕی، دیسانەوە سەیرێکی ڕوخساریم کرد زۆر نزیک بووەوە لێم. ئەمجارەیان چاوە شینەکانی سیس و ڕەنگە جوانەکەی زەرد هەڵگەڕابوو. هەر بەرەو پێشەوە دەهات. ئەویش سەیری دەکردم، سەیرێک کە سەرتاپای لەرزاندم. گشت گیانمی هێنایە لەرزە. لە خۆیەوە نیگای منی بەلای خۆیدا ڕادەکێشا. لە بەردەم مندا مناڵەکان بە لم چاڵ و خانووی بچووکی مناڵانەیان دروست کردبوو. ئەو ساتەی هاتە بەردەمم قاچی کەوتە ناو چاڵی مناڵەکانەوە کەوت بە زەویدا. منیش چاوەڕوانی دیمەنێکی بەو شێوەیە بووم، بەرەو ڕووی ڕۆیشتم و گۆزەکەی کەوتبووە سەر لمەکە و ئاوەکەی ناوی بە هێواشی ئەڕژا بەسەر لمەکە. لەو کاتەدا سەیرێکی کردم و نیگاکەی وەکو ئاسمانی بێ هەور و دەریایەکی بێ شەپۆل کەوتە بەرچاوم. زۆر لێی نزیک بوومەوە. لە نزیکیەوە ڕاوەستام و سەیری ڕوخسارە ئاسمانییەکەیم دەکرد. دەستی بەرەو گۆزەکە درێژ کرد، بە پەلە وتم. ئامادەم گۆزەکەت بۆ هەڵبگرم تا ماڵەوە. چەند ساتێک بێدەنگ بوو. هەستم کرد حەز ناکا گۆزەکەی بۆ هەڵبگرم، بەڵام پاش چەند خولەکێک بە ئارامی وەڵامی دایەوە. باشە، ئەگەر زەحمەت نەبێ بەلاتەوە هەڵی بگرە بۆم. پاشان هەردووکمان کەوتینە ڕێ و لێم پرسی، ناوت چییە؟ وەڵامی دامەوە. ناوم نێرگزە. وتم، ناوم بێژەنە، خەڵکی ئەم شارە نیم، چوار ڕۆژە هاتووم بۆ ئێرە. لە وەڵامدا تەنها زەردەخەنەیەکی کرد. پاش چەند خولەکێک ڕۆیشتن بە ڕێگادا گەیشتینە ماڵێکی بچووک کە لێی دەژیا. درەختێکی بەرز سێبەری بۆ خانووەکە دروست کردبوو. لقێکی بچووکی کەوتبووە سەر دیواری خانووەکە. باڵندە دەریایەکان لە ئاسماندا دەهاتن و دەچوون. نێرگس بە هێواشی دەرگای ماڵەکەی کردەوە و هەردوو بە هێواشی چووینە ژوورەوە. لە ناو ماڵەکەیاندا کومبارێکی بچووک ڕاخرابوو. لە گۆشەیەکی ماڵەکەدا عەلادینێک بەدی دەکرا. جگە لە چەند قاپ و دەوریەک هیچی تری لێ نەبوو. پیرێژنێک لە گۆشەیەکی کەلاوەکەدا دانیشتبوو. لە دەور و پشتیدا چوار مناڵی بچووک یارییان دەکرد. نێرگس بە پەلە چووە پێشەوە و وتی، دایکە، نەمتوانی گۆزەکە هەڵبگرم تا ئێرە. ئەم کوڕە کە ناوی بێژەنە هەڵیگرت بۆم تا ئێرە. دایکی بە دەنگێکی لاوازەوە وتی. نێرگس، بڕۆ بۆ لای هاوسێکان بۆ ئەوەی کەمێک پارە قەرز بکەیت، مناڵەکان زۆریان برسییە. نێرگزیش لە وەڵامدا وتی، دایکە، داوای قەرزم لە دراوسێکان گشتی کردووە، بەڵام هیچیان پێیان نەدام. ئەو دراوسێیانەمان تازە هیچ کامیان قەرزمان نادەنێ، وا دەزانن قەرزەکانیان پێنادەینەوە. دایکی نێرگز دووبارە وتی. ئێستا چاکتر وایە دووبارە بڕۆیتەوە و بڵێیت دایکم وتوویەتی هەر چۆنێ بێ پارەکەتان دەدەینەوە. ئێستا دەستمان تەنگە، یارمەتیمان بدەن. نێرگز لە وەڵامدا وتی، دایکە، دڵنیام ئیتر پارەمان پێ نادەن. مەگەر لەبیرت چووەتەوە دوێنێ هەموویان هاتبوون بۆ ماڵمان و داوای پارەکانیان دەکردەوە. بەڵام دایکی نێرگز لە قسەکەی نێرگز ناڕەحەت بوو و وتی، نێرگز گیان، بڕۆ تکایان لێ بکە و بڵێ چەند ڕۆژێک یارمەتیمان بدەن تا منداڵەکانمان لە برسا نەمرن. لەم کاتەدا نێرگز بە تووڕەییەوە هاواری کرد، دایکە! ڕۆیشتن بۆ لایان بێ کەڵکە. ئەم بەیانە لە ماڵ ڕۆیشتمە دەرەوە، هەموویان گاڵتەیان دەکرد و دەیانوت، دایکی نێرگز پارەی خەڵکی دەخوا. بە گریان و پاڕانەوە پارە قەرز دەکات و هیچ کات نایانداتەوە. پاش ئەم قسانە چەند ساتێک بێدەنگ بوون، پاشان دایکی نێرگز ڕووی تێکردم و وتی، کوڕەکە، لە خەڵکی ئەم شارە ناچیت، چۆن تا ئێستا تۆم لێرە نەدیوە؟ وەڵامم دایەوە، بەڵێ، خەڵکی ئەم شارە نیم و تازە بۆ ئێرە هاتووم. لەو کاتەدا نووزەی مناڵێک بەرەو دواوە گەڕاندمیەوە، مناڵێکی شەش ساڵانە بوو. بە ئارامی پرسیم، ئەم مناڵە نەخۆشە وا بەو شێوەیە دەکڕوزێتەوە؟ دایکی نێرگز لە کاتێکدا چاوەکانی پڕ فرمێسک بوو وتی، نەخێر، ئەوە لە برساندا دەکڕوزێتەوە. ئیتر نەمتوانی ئەو دیمەنە دەردناکە تەماشا بکەم. بە پەلە لە کەلاوەکە هاتمە دەرەوە و ڕوخساری نێرگس و دایکی خولەکێک لە بەرچاوم دوور نەدەکەوتنەوە. بۆ هەر شوێنێک دەڕۆیشتم ڕوخساری ئەو چوار مناڵە بێتاوانەم دەکەوتەوە بەرچاو. وام لێ هاتبوو هیچ کەسێک و هیچ شتێکم نەدەبینی. هاتوچۆی مرۆڤەکانم نەدەبینی، دەنگی ناڵەناڵی ئەو مناڵە لە گوێمدا دەزرنگایەوە. بە ئارامی بە ڕێدا دەڕۆیشتم، چاوەکانی نێرگز دەکەوتەوە بەرچاوم. بە پەلە دوور کەوتمەوە لەوێ بۆ ئەوەی کەمێک ئارام ببمەوە. بە پەلە خۆمم گەیاندەوە قەراغ دەریاچەکە. ژنان و پیاوان مەلەیان دەکرد لە ئاوەکەدا. ئەو مناڵانەی بە خۆشحاڵییەوە یارییان دەکرد، دەیانخستمەوە یادی نێرگس و دایکی کە لە کەلاوەکەیاندا بەدبەخت و بێچارە لە بیری ڕێگاچارەدان. بەو شێوەیە لە قەراغ ئاوەکەدا دەڕۆیشتم، ڕێم کەوتەوە لای ئەو ژن و پیاوەی باسی ڤیللایان دەکرد. هێشتا هەر باسی ڤیلا و ئوتومبیلیان دەکرد، لەناکاو سەعاتێکی ئاڵتونیم لە دەستی ژنەکەدا بینی، یەکسەر لە جێگای خۆمدا وەکو بزمار چەقیم. نەمدەتوانی بگەڕێمەوە، نەمدەتوانی بڕۆم. بە ئارامی لە نزیکیانەوە دانیشتم بۆ ئەوەی بە هەر شێوازێک بووە ئەو سەعاتە بدزم. لەو کاتەدا دزین بە کارێکی شەرەفمەندانە دەزانی. چەند ساتێک تێپەڕی، ژن و پیاوەکە هەر سەرگەرمی قسەکردن بوون. پاش نیو سەعات، سەعاتەکەی لە دەست داکەند و ڕووی کردە پیاوەکە و وتی، ئەم سەعاتە بگرە، با بڕۆین تۆزێک مەلە بکەم و پاشان بڕۆین بۆ ئوتێل. حەزم لەم سەعاتە نەماوە، ئەبێ سەعاتێکی ترم بۆ بکڕیت، چونکە مۆدێلی نەماوە. منیش سەرێکم ڕاوەشاند و چەند خولەکێکی تر ڕاوەستام، بەڵام بە هیچ شێوازێک نەمدەتوانی سەعاتەکە بدزم. کەم کەم خەریک بوو نائومێد ببم. لەناکاو پیاوەکەش بە مەبەستی مەلەکردن. کەوتنە ڕێ و بێ ئەوەی سەرنج بداتە سەعاتەکە و یان سەعاتەکە لەگەڵ خۆیدا ببا. منیش چاوەڕوانی هەلێکی وەها بووم. زۆر بە پەلە سەعاتەکەم هەڵگرت و هەڵهاتم. ماوەیەک بۆ فرۆشتنی سەعاتەکە بەرەو ماڵی پیرێژنەکە ڕۆیشتم. کاتێک گەیشتمە ئەوێ، شەو داهات. خێرا سەعاتەکەم دا بە دەستی دایکی نێرگسەوە و وتم. کاتێک لە شارەکەی خۆماندا بووم، دایکم ئەم سەعاتەی پێدام بۆ ئەوەی کاتێک بێ پارە بووم بیفرۆشم. ئێستا هەر ئەوەم ماوەتەوە پێشکەشی تۆی بکەم. دایکی نێرگس بە خۆشحاڵییەوە وتی، بۆچی ئەیبەخشی بە من؟ خێرا وتم، بیفرۆشە یان لە دوکانێکدا دایبنێ لە بارمتەیدا پارە وەربگرە بۆ ئەوەی مناڵەکان لە برساندا نەمرن. ئەو شەوە نێرگس و دایکی بە چاوانی پڕ لە چیڕۆکی دەرد و ڕەنجەوە سوپاسیان کردم. تا ئەو ساتەش نەمدەزانی لە فیداکاریدا چ چێژێک هەیە. شەو لە کەلاوەکەدا مامەوە. بەیانی پێشنیارم کرد بۆ دایکی نێرگس سەعاتەکە بفرۆشە. پاشان خواحافیزیم کرد و هاتمە دەرەوە. پاشان دیسانەوە هاتمەوە قەراغ دەریاچەکە. دەمەو نیوەڕۆ دیسانەوە گەڕامەوە ماڵی نێرگس بۆ ئەوەی بزانم سەعاتەکەی فرۆشتووە یان نا. وە ئەگەر نەیانفرۆشتبێت بۆیان بفرۆشم. کاتێک گەیشتمە ماڵەکە زۆر بە سەرسامیەوە بینیم دایکی نێرگس لەوێ نیە و منداڵەکانیش دەگرین. پرسیارم لە نێرگس کرد چی بووە؟ پشتی تێکردم و هیچی نەوت. دیسانەوە پرسیم بۆچی دەگریت؟ وەڵامی دایەوە چۆن؟ تۆ نازانیت بۆچی دەگریم؟ وتم ئاخر چۆن بزانم ئێوە بۆچی دەگرین؟ وەڵامی دایەوە و بە توڕەییەوە وتی ئەزانیت ئەو سەعاتە تۆ دزیوتە و دەیخەیتە گەردنی دایکم؟ بیر ناکەیتەوە ئەگەر دایکی بێچارەم بخەنە زیندانەوە ئەو مناڵە بێتاوانانە لە برسانا ئەمرن؟ لە بەیانیەوە تا ئێستا کەلانتەری بردویانە و هێشتا نەگەڕاوەتەوە، ڕەنگە زیندانیشی بکەن. وتم، چ کەسێک بردویەتی بۆ کەلانتەری؟ ئەمڕۆ بەیانی زوو دایکم ڕۆیشت بۆ ئەوەی سەعاتەکە بفرۆشێت، ژنێک لەو نزیکانەدا بووە کاتێک سەعاتەکەی بە دەست دایکمەوە بینیوە، دەڕواتە پێشەوە و دەڵێ ئەم سەعاتە هی منە و دزیویانە. هەرچی دایکم سوێند دەخوا ئەم سەعاتە هی کوڕێکە و بەخشیویەتی پێم، باوەڕی پێ ناکات و دەیبات بۆ کەلانتەری و پێش ئەوەی بیبەن بۆ کەلانتەری، تکای کرد هەر کاتێک گەڕایتەوە بابەتەکە ڕوون بکاتەوە. بە بیستنی قسەکانی نێرگس ڕانەوەستام، بە پەلە هاتمە دەرەوە زۆر گەڕام هیچ کەسم نەبینی، دوور کەوتمەوە لە ماڵ، هەستم دەکرد وەکو گەڵایەکی وشکەوەبووم لێ هاتبوو، بەسەر ئاوی ڕووبارەوە پاش گەڕانێکی زۆر بە کۆڵانەکاندا گەیشتم بە پۆلیسێک زۆر بە هێواشی بەرەو ڕووی ڕۆیشتم و وتم، کاکی پاسەوان من دزم دەستگیرم بکە. پاسەوانەکە گەنجێکی زۆر جوان بوو، سەیرێکی سەر و قاچمی کرد و وتی، تۆ دزیت؟ وەڵامم دایەوە، ئەرێ. پاشان باس و خواسەکەم هەمووی بۆ باس کرد. پاسەوانەکەش کاتێک گوێی لە باس و خواسەکە گرت، وتی تۆ هەمان ئەو کوڕەیت کە سەعاتەکەت بەخشیوە بە پیرێژنەکە؟ بەیانی ئەو ژنە من بردم بۆ کەلانتەری. ئەو بێچارە لە ڕێگادا پێی وتم بەخوا ئەم سەعاتە کوڕێک پێی بەخشیوم. بەڵام هیچ کەس باوەڕی پێ نەدەکرد. تا ئەو کاتەی سەرۆکی کەلانتەری ناردی بە شوێن مندا و وتی پێویستە تۆ ئەو کوڕە پەیدا بکەیت. من دەرگا بە دەرگا بە دوای تۆدا دەگەڕام. چاکت کرد خۆت بە پێی خۆت هاتی، کارەکەی منت ئاسان کرد. پاشان لەگەڵ خۆی بردمی بۆ کەلانتەری. لە کەلانتەریدا دایکی نێرگس بە چاوی پڕ لە گریانەوە دەیگوت، بەخوا من دز نیم، زیندانیم مەکەن، مناڵەکانم بێ سەرپەرشت دەبن. ئەم سەعاتە ئەو کوڕە دڵسۆزە پێی دام. لەم کاتەدا پاسەوانەکە بردمیە پێشەوە و ڕووی کردە دایکی نێرگس و وتی، مەگری، ئەو کوڕەم پەیدا کردووە کە سەعاتەکەی پێداوی و هێناومە بۆ ئێرە. منی نیگەرانیش سەرم شۆڕ کردبووەوە و هیچم نەوت. ئەفسەری کەلانتەریش زۆر تووڕە دەکەوتە بەرچاو. لەسەر کورسیەکەی قیڕاندی و وتی، هەی هەتیوی بێ ویژدان، دزی دەکەیت و دەیخەیتە گەردنی ئەم پیرێژنە و ڕادەکەیت؟ ئێستا وەڵامم بدەرەوە بۆچی ئەم کارەت کردووە؟ زووکە وەڵامم بدەرەوە. کەمێک بەرەو پێش ڕۆیشتم و وتم، جەنابی ئەفسەر! هەرگیز مەبەستم نەبووە ڕابکەم. ڕاستە ئەم سەعاتە من دزیومە، بەڵام بوار بدە تا پێت بڵێم بۆچی ئەم کارەم کردووە. دوێنێ شەو بە ڕێکەوت ڕێم کەوتە ماڵی ئەم پیرێژنە. پاش ئەوەی بۆم ڕوون بوویەوە ئەو پیرێژنە و مناڵەکانی لە بەیانیەوە هیچیان نەخواردووە، خۆشم پارەم پێ نەبوو یارمەتیان بدەم. لەبەر ئەوە کەوتمە بیری دزیکردنەوە، سەریش کەوتم. سەعاتێکی ئاڵتونی ژنە دەوڵەمەندێکم دزی. بەو کارەشم گیانی مناڵەکانی ئەو ژنەم لە مردن ڕزگار کرد. کاتێک بابەتەکەم بەم شێوەیە 20 و تێگەیشتم ئەو پیرێژنە بێ تاوانەتان بە تۆمەتی دزی دەستگیر کردووە، خێرا و دەست بەجێ خۆمم ناساند بە پاسەوانەکە و ئەویش هێناومی بۆ ئێرە. ئێستاش لە بەردەستاندام، هەر سزایەکم بۆ دادەنێن من ئامادەم. ئەفسەرەکە بە بیستنی قسەکانم سەری شۆڕ کردەوە و ئەوانەی تریش کە لە کەلانتەیدا بوون بە سەرسامییەوە سەیریان دەکردم. خاوەن سەعاتەکە و دایکی نێرگزیش لە گۆشەیەکدا ڕاوەستابوون و مات و بێدەنگ سەیری منیان دەکرد. پیاوێکی کورتەباڵاش وا دەردەکەوت بە تاوانی دزییەوە دەستگیر کرابێ، بە سەرسامییەوە دەستی کرد بە گیرفانیدا و 50 تمەنی دەرهێنا و دای بە دەستمەوە. پرسیم، ئەم پارەیە بۆچی دەدەی بە من؟ وتی، لەبەر ئەوەی لە تەواوی تەمەنمدا مرۆڤێکی وەکو تۆ فیداکارم نەبینیوە، تۆ بە پێی خۆت هاتی بۆ ئێرە و وتت ئەم سەعاتە من دزیومە و گیانی ئەو پیرێژنەت ڕزگار کرد. منیش وتم، کارێکی گرنگم نەکردووە، تەنها ئەرکی خۆمم بەجێ هێناوە و پاشان 50 تمەنەکەم لە دەست وەرگرت و دام بە دەست دایکی نێرگزەوە و بە سەرسامییەوە پرسی، ئەو پارانە دەدەیت بە من؟ وەڵامم دایەوە، بەڵێ، من پێویستم پێی نییە، بەڵام تۆ دەتوانی قەرزەکانی پێ بدەیتەوە. ئەوانەی لەوێدا بوون هەموویان سەرسام بوون لەو کارەی من. ژنەی خاوەن شکاتیش پەشیمان بووەوە لە شکاتەکەی. لەبەر ئەوەی سەعاتەکە گران بوو، ئەفسەرەکە ڕووی کردە من و وتی، تۆ دز نیت، ئەمە کارێکی شەرافەتمەندانە بووە تۆ کردووتە. بەم کارە ناکرێت بڵێین دزیت. بەڵام بەلای یاساوە بە تاوان دەژمێردرێ، لەبەر ئەوەش بەو پەڕی نیگەرانیەوە دەبێ بڕۆیت بۆ دادگا. دایکی نێرگز کاتێک ویستی بڕوا، گەڕایەوە دواوە و چەند خولەکێک سەیری سەرەپات ڕوخساری کردم و لە ژێر لێوەوە وتی، ئەگەر دوێنێ شەو تۆ فریای مناڵەکانم نەکەوتیتایە، ئێستا هەموویان لە برسانا مردبوون. ئەمڕۆش منت ڕزگار کرد لە تۆمەتی ناڕەوا. پاش ئەم قسانە کەلانتەری بەجێ هێشت و گەڕایەوە ماڵەوە. منیان خستە ناو زیندانی کاتیەوە تا بەرەو دادگا بڕۆم و سەرەنجامم ڕوون ببێتەوە. ڕۆژی دوایی پاسەوانێک هاتە زیندانەکە و لەگەڵ خۆیدا بردمی بۆ دادگا. کاتێک ویستم لە زیندان بێمە دەرەوە، دەستبەندێکی ئاسنی قورسی ئاڵان بە دەستمەوە. پاشان بەرەو دادگا ڕۆیشتین. کاتێک گەیشتینە دادگا، چاوم بە پەیکەرێک کەوت تەرازوویەکی بچووکی بەدەستەوە بوو. لەبەر خۆمەوە وتم ڕەنگە ئەم پەیکەرە پەیکەری داد بێت، هەر واش بوو. لە هۆڵی دادگا چەند کورسییەک هەبوو، ژمارەیەکی زۆر خەڵکی لەسەر دانیشتبوون لەگەڵ یەکدا قسەیان ئەکرد. لە لای ڕاستدا قازی لە شوێنی خۆی ڕاوەستابوو. سەرۆکی دادگا لە نێوان هەموویاندا ئاشکرا بوو. دادگستریش لە شوێنی خۆیدا دانیشتبوو. پەیکەری دادیش لە ژوور سەریەوە بە دیوارەکەدا هەڵواسرابوو. کاتێک چوومە پێشەوە بۆ ئەوەی لە شوێنی تاوانباراندا ڕابوەستم و لەناکاو نەفەرێک لە نێوان دانیشتوانەکاندا هاواری کرد و وتی، دزەکەیان هێنا، بەڕاستی هەر لە دزیش ئەچێ. ئەوەی لە تەنیشتیشی دانیشتبوو وتی، هەر لە پیاوکوژیش ئەچێت. من بە ڕوخسارێکی ناشرین و جلوبەرگێکی دڕاو و قژێکی درێژەوە بە هۆڵی دادگادا ڕۆیشتم بۆ جێگاکەی خۆم، واتە جێگای تاوانباران. پیاوێکی گەنج لە نزیکمەوە دانیشتبوو، بە ئارامی وتی، کوڕە گیان، بۆمان باس بکە بۆچی دزیت کردووە؟ چونکە من پارێزەری تۆم. باس و خواسەکەم. بە ئارامی بۆ پارێزەرەکە گێڕایەوە و ئەویش بە ناڕەحەتییەکەوە وەڵامی دایەوە، دزێکی زۆر چاکیت و پێویستە لەم دادگایەدا باست بکرێت. من دزم، کارێکی ناڕەوا و ناپەسەندم کردووە. جێگای قێز و بێزی کۆمەڵگایە، خۆم لەو تۆمەتە دوورناخەمەوە. بە باشی هەست دەکەم ئەبێ دزم تەمبێ بکرێم. تەماشای ڕق و کینی دانیشتوان لە هەموو لایەکەوە بە ڕەوا دەزانم. ڕقیان لێمە، قسە ناشیرینەکانی دانیشتوانم هەموو گوێی لێ بوو، بەڵام ئایا لەم کۆمەڵگە گەورەیەدا تەنها من دزم؟ ئەو خەڵکەی تر هەموویان کەسانی چاک و ڕەوشت بەرزن؟ ئایا بە تەمێ کردنی من ئیتر کۆمەڵگا ڕەوشت بەرز و بێ نەنگ دەبێ؟ ئاخر من لە کوێوە تێکەڵاوی ئەم ڕەوشتە پیسە بووم؟ ئایا من بە پیسی لەدایک بووم؟ ئەم ڕەوشتە پیسە هەر لە سەرەتای لەدایک بوونمەوە ڵەگەڵ مندا لەدایک بووە؟ بەڵام لە کاتی مناڵیمدا مناڵێکی بێتاوان بووم و لە چاکی و خراپیەکانی ئەم دونیایە هیچم نەدەزانی. دەی کەواتە چۆن بوو لەناکاو فێری دزی بووم؟ گەرچی بە پلەی یەکەم خۆم تاوانبار بووم، بەڵام کۆمەڵگاش بەشی لە تاوانەکەدا هەیە. ئەویش وەک من ئالوودە و نەنگینە، ئەی بۆچی لەناو ئەو هەموو نەنگی و بەدڕەوشتیەدا تەنها من سەرزەنشت دەکرێم؟ پاش ماوەیەک سەرۆکی دادگا دەستی نا بە زەنگەکەدا و بە دەنگێکی بەرز وتی، تاوانبار خۆی بناسێنێت. بە پەلە هەستامە سەر پێ و وتم، ناوم بیژەن بێ باوک، بێ کەس و بێ سەرپەرەشت، بێ شوێن و ڕێ. پاشان دووبارە لەسەر کورسیەکە دانیشتم. دادوەر یەکسەر هەستایە سەر پێ و سەیرێکی کردم. دەیویست بزانێ چۆن بتوانێ دارکاری مناڵێکی پانزە ساڵانە بکا. دەستەی دادوەران وایان دەزانی نەڕەشێرێکی برسی ترسناک دادگایی دەکەن. لەم نێوەندەشدا من بچووکترین ترسم نیشان نەدا. دادوەر بێ ئەوەی بچووکترین زانیاری دەربارەی من هەبێ، بە دەنگێکی بەرز هاواری کرد، ئەی دادوەران، ئەم بێژەنە دزێکی کۆنە و بە دزینی سەروەتی خەڵکی بژێوی خۆی پەیدا دەکات. ئەم هەتیوە دڕکی کۆمەڵگایە. ئەم هەتیوە دزێکی ترسناکە، پێویستە دارکاری بکرێ بۆ ئەوەی ببێتە پەند بۆ بێژنە هاوشێوەکانی. ئەو کۆمەڵگایەی بێژەنی لەم شێوە لە خۆ بگرێ دووچاری چەرمەسەری دەبێت. هەر چۆنێک بێ دادوەر بەو پەڕی دڵڕەقی تۆمەتی زۆری دایە پاڵم. منی بە دزێکی سەرسەخت دا لە قەڵەم. پاشان سەرۆکی دادگا وتی، با تاوانبار بەرگری لە خۆی بکات و نووسەری دادگاش ئەوەی دادوەر کە وتی هەمووی نووسی. پاشان پارێزگارەکە هەستایە سەر پێ بۆ ئەوەی بەرگریم لێ بکا. بە دەنگێکی بەرز وتی، بەڕێزان، ئەم مناڵە هێشتا تەمەنی نەگۆیشتۆتە تەمەنی یاسایی. هێشتا بە باشی نازانێ مانای دزی چییە و لە ڕووی نەزانییەوە ئەم کارەی کردووە. ئێستاش پەشیمانە. پاش قسەکانی لەسەر کورسییەکە دانیشت. لەم کاتەدا سەرۆکی دادگا وتی، تاوانبار با دوا بەرگری لە خۆی بکا. بە ئارامی هەستامە سەر پێ، لەبەر سەیرکەرانی ناو هۆڵەکە دەلەرزیم. تەنها سەیری پەیکەری دادگام دەکرد، چونکە تەنها ئەو ئەتوانێت لە قسەکانم تێبگات. گەرچی ڕۆح و گیانی تیا نەبوو، بەڵام زۆر چاکتر لەم مرۆڤە دڵڕەقانە تێدەگا. زەمانە و ئەو ڕەنجە زۆرەی کە کێشابووم وەک پۆڵایان لێ کردبووم. لە هیچ شتێک نەدەترسام، بە دەنگێکی لەرزۆکەوە وتم، ئاغای دادوەر، ڕاستە، من دزم و دزیم کردووە و دەشزانم ئەم کردارەم چەند ناشرین و ناڕەوایە. کۆمەڵگاش قێزی لێ دەکاتەوە، بەڵام لەوەی کردوومە پەشیمان نیم. تۆ منت بە دزێکی ڕاستەقینە و بێ ویژدان ناساند، لە کاتێکدا من بۆ سکە بەتاڵەکەی خۆم دزیم نەکردووە. ئەو شەوە چوومە ماڵی ئەو پیرێژنە، بچووکترین مناڵی ئەو پیرێژنە تەمەنی شەش ساڵان بوو، لە برساندا دەکرووزایەوە. فرمێسکەکانی ئەو مناڵە بەر چاوی ڕەش کردم و لە مرۆڤی ڕاستەقینە دەرچووم و بیرم لە کردارەکەم نەکردەوە. دەنگی ناڵەناڵی ئەو مناڵە لە هەموو لایەکەوە دەبیسترا. تۆ نازانیت من چیم دیوە و چ هەستێکم بووە. ئاغای دادوەر، تۆش مناڵت هەیە، وا لە بەر چاو بگرە، مناڵەکانت بۆ پارووێک نان لە برساندا دەگرین، بیر بکەرەوە، لەو ساتەدا تۆ چ بیرێک دەکەیتەوە؟ چ مناڵی تۆ و چ مناڵی ئەو پیرێژنە هیچ جیاوازییەکیان نییە، هەردووکیان هەر مناڵن. من چەند مناڵێکم لە برسیەتی ڕزگار کرد. بیر بکەرەوە ئەگەر ئەو مناڵانە هی تۆ بوونایە. ئەو کاتە سەرزەنشتت دەکردم؟ لەو کاتەدا هیچ چارەیەکم نەبوو، ئایا تۆ هیچ ڕێگە چارەیەکی تر دەزانی؟ من بەو کردارەم پێم دەوترێ دز، گیانی چەند کەسێکم سەندەوە بەو کردارە ناشرین و ناڕەوایە، گیانی چەند مناڵێکم سەندەوە لەو ساتەشدا کە دزیەکەم کرد خۆمم بە مرۆڤێکی تەواو دەزانی، لەو کاتەدا دزیکردنم بە کارێکی شەرافەتمەندانە دەزانی، حەقیقەتەکەش هەر ئەوە بوو. گەرچی ئەم کردارە بووەتە جێگای ڕق و کینەی کۆمەڵگا و بە زەهری کۆمەڵگای دەزانن، لێتان دەپرسم، ئەو زەهرە ترسناکە کێ دروستی کردووە؟ من شەرمەزاری کۆمەڵگام، دانی پێدا دەنێم، بەڵام کۆمەڵگای نەنگ و شەرمەزار منی هێناوەتە دونیاوە. ئاخر لە کۆمەڵگەیەکدا کە هیچ گوڵێکی لێ نەڕواوە، چۆن چاوەڕوان دەکرێ لە نێوان ئەو هەموو دڕک و داڵەدا من گوڵێکی جوان خۆش بۆن بم؟ لە کۆمەڵگا دوورم مەخەنەوە، تەنها من تاوانبار نیم، گەرچی بە تەنها من لە پێش مێزی دادگا ڕاوەستاوم و تەمێم دەکەن. لەبەر ئەوەش ناتوانی دزێک تاوانبار بکەیت بە دز مەبەستی دزیکردنەکەی خزمەتکردن بێت بە کۆمەڵێک مناڵی برسی. دادوەر، تۆش مرۆڤیت، مرۆڤێکی خوێنەواری، نابێت لە خۆتەوە بڕیار دەرکەیت و خەڵکی سەرکوت بکەیت. پاڵپشتیکردنی کۆمەڵگای پیس و تاوانبار کارێکی نامرۆڤانەیە. پاشان لەسەر کورسیەکە دانیشتم. هەمووان بە قسەکانم ناڕەحەت بوون. ئەو کۆمەڵەی لەوەر پێش بە ڕقەوە سەیریان دەکردم، هەموویان سەریان شۆڕ کردبووەوە و لەبەر خۆیانەوە دەگریان. سەرۆکی دادگاش بە چاوی پڕ لە فرمێسکەوە زەنگی پشووی دا. پیرە پیاوێکی خەمبار و بەساڵاچوو بە پشتی چەماوەوە هەستایە سەر پێ و بە دەنگێکی بەرز وتی، سەرۆکی دادگا، من سەت تومەن دەدەم بە بیژەن، ئەو سەرمەشقی مرۆڤایەتییە! ڕاچڵەکێنەری ویژدانی خەفەکراوە، ئەو کەسێکە پێویستە ڕێزی لێ بگیرێ. لەبەر ئەوەی پشتیوانی مرۆڤایەتیە و ڕاستی دەوێت. ئەو دڕی کۆمەڵگا نییە، بەڵکو گوڵی نێوان ئەم دۆزەخەیە. ئەو ژەهری ترسناکی کۆمەڵگا نییە، بەڵکو ئەو هاتووەتە دنیاوە بۆ ئەوەی زەهری کۆمەڵگا لەناو بەرێ. ئەو کەسێکە لە سەرووی مرۆڤەوەیە. نابێ سەرزەنشت بکرێ، ئەبێ ڕێزی لێ بگیرێ. ئەو کەسێکە لەو پەڕی هەژاری و بەدبەختیدا ژیان بەسەر دەبات و لەبەر خۆی و لەبەر هەژاریی خۆی دزی نەکردووە، بەڵکو لەبەر هەژارانی تر دەستی بە دزی کردووە. ئەو مرۆڤێکی سەربەرزە، پێویستە بکرێتە پێشەوای کۆمەڵگا. پێویستە پشتیوانی لێ بکرێت. ئەو بە جل و بەرگە شڕ و بەو ڕەنگە زەردهەڵگەڕاوەی جێگای شانازی ئێمەیە. پاشان پیرە پیاوەکە لە جێگای خۆیدا دانیشت. پاشان ژنێکی تا ڕادەیەک گەنج هەستایە سەر پێ و وتی، سەرۆکی دادگا، منیش 50 تمەنم هەیە ئەمەوێت بیدەم بەو کوڕە. پاشان سەرۆکی دادگا وتی، بیژەن، تۆ ئەو پارانەت دەوێت؟ وەڵامم دایەوە، بەڵێ، لەبەر ئەوەی دەمەوێت لە زینداندا بخوێنم و پێویستم بە پێداویستییەکانی خوێندنە. لەم کاتەدا خەڵکەکە ئەوەندەی تر ناڕەحەت بوون. سەرۆکی دادگا تا ئەو کاتە بە ئارامی لەسەر کورسییەکەی دانیشتبوو، هەستایە سەر پێ و وتی. بیژەن، تۆ خویندەواریت هەیە؟ وەڵامم دایەوە، بەڵێ، من پێشتر قوتابی بووم و تا پۆلی دووەمی ناوەندیم خوێندووە. ئێستاش ماوەیەکە دەربەدەری سەر شەقامەکانم و تا لە کۆتاییدا فێری دزیکردن بووم. پاشان دادگا دەستی کرد بە لێکۆڵینەوە، یەک ساڵ زیندانی بۆ بڕیمەوە و سەعات دەی بەیانی دوو پۆلیس منیان خستە زیندانەوە. زۆر ناڕەحەتیش نەبووم، لەبەر ئەوەی ئەو ئازادیە سەرتاسەر نەنگی و شەرمەزاریەم بە هیچ دەزانی. لەبەر ئەوەی لەسەر شەقامەکاندا ڕۆژ هەتا ئێوارە دەرگا بە دەرگا بەدوای پارووێک ناندا دەگەڕام. ئەو یاسایەی یەک ساڵ زیندانی بۆ بڕیمەوە، ناتوانێ ڕێنموێنی کەری مرۆڤایەتی بێت و ڕاستی نیشانی خەڵکی بدا. دەڵێن یاسا کەڕ و کوێرە و لە کەڕ و کوێریش هیچ چاوەڕوانییەک ناکرێت. کە بتوانرێ خۆشبەختی کۆمەڵگا دابین بکات. ڕۆژی یەکەمی زیندان دیوارە بۆر و زبرەکەی هەموو لەشمی بریندار دەکرد. زیندانەکانی ناوی وەکو مردوویەکی بەشی زیندووخۆر بوون تەنها لە جوڵەکانیاندا دەتزانی زیندوون. هیچیان بۆنی خۆشبەختیان نەچەشتبوو. هیچیان دەربارەی مرۆڤایەتی نەدەزانی. تەنها بیریان لە خراپەکاری دەکردەوە. کاتێک زیندانیەکان زانیان پێم، دەورەیان لێدام و یەکێکیان پرسی لێم، چەند ساڵ حوکمی؟ وەڵامم دایەوە، یەک ساڵ. یەکسەر زیندانەکانی دەوروپشتم دایانە قاقای پێکەنین و یەکێکیان وتی، یەک ساڵ حوکم هیچ نییە، من پێنج ساڵ حوکم دراوم. پاشان یەکێکی تریان پرسی، باشە بۆچی زیندان کرایت؟ وتم، لەبەر ئەوەی دزیم کردووە. زیندانییەکی تر پرسی، چیت دزی؟ چیت لە پارەکە کرد؟ ئیتر نەمتوانی ڕاستییەکەیان بۆ ڕوون بکەمەوە، لەبەر ئەوەی هەر لە سەرەتای بینینیانەوە هەستم کرد نیشانەی شەرەف ویژدان پێیانەوە دەرناکەوێ. لەبەر ئەوەی ئەوەندە ئازاری ئەم ژیانەیان چەشتبوو، دڵیان وەک بەرد و مێشکیان وەک ئاسنی لێ هاتبوو. وتم، سەعاتی ئاڵتوونم دزی. لە کاتی فرۆشتنیدا دەستگیریان کردم. پاشان یەکێکی تریان وتی، ئەگەر پارەت پێیە وەرە با قومار بکەین. لەبەر ئەوەی یەکەم ڕۆژتە ئەزانم زۆر بێتاقەتی. چارەسەری ئەو بێزاریەت تەنها قومارە. تەنها ئەو قومارەیە ئەتوانێ خەیاڵت ئاسوودە بکا، ئەگەر قومار نەبوایە کێ دەیتوانی لێرە ژیان بەسەر بەرێت؟ لەناکاو یەکێکی نەفامیان هارتە بەردەمم و ڕاوەستا و وتی، چۆن قومار نازانیت؟ ڕەنگە یەکەم جارت بێت زیندان کرابیت ها؟ بە ئارامی وتم، بەڵێ یەکەم جارمە زیندان بکرێم. پاشان یەکێکیان وەڵامی دامەوە و وتی، نیگەران مەبە، فێری قومار و گیرفان بڕینیش دەبیت. یەکسەر وتم، نە حەزم لە قومارە و نە لە گیرفان بڕینیش. لەو کاتەدا هەموویان دەورەیان دام و دەستیان کرد بە پێکەنین. یەکێکیان وتی، ئەم برادەرە ئەتوانێت فێری گیرفان بڕینت بکات. برا گیان، پێویستە فێری گیرفان بڕین ببیت و چونکە بە کەڵکت دێت و دەبێت زۆریش پێت خۆش بێت و ئەبێت سێ تمەنیش بدەیت تا فێرت بکا چونکە هونەرێکی دەرامەتدارە کاتێک لە زیندان بەربوویت بەلایەنی کەمەوە تۆ پێویستت بە هونەرێک هەیە بۆ ئەوەی وێڵگەرد بە شەقامەکاندا نەگەڕێیت. من هیچ وەڵامم نەدایەوە چون هەموویان یەکیان گرتبوو دەیانویست لێم بدەن لەبەر ئەوەی تازە هاتبووم بە نامۆ تەماشایان دەکردم و ئەگەر دەم درێژیم بکردایە دەیان تۆپاندم لەبەر ئەوەش بێدەنگ بووم پاشان بڵاوەیان لێکرد. کۆمەڵگا هەموو ئێمەیان دەرکردبوو هەموویان ئێمەیان خستبووە ناو ئەم گۆڕستانە ناخۆشەوە بۆ ئەوەی پەند وەربگرین و دەست لەو کردارە ناشرینانە هەڵبگرین لە کاتێکدا زیندانەکە خۆی شوێنی خراپەکاری بوو، ڕەوشتی ناشرین، بەدئەخلاقی ئێمەی زیاد دەکرد، ئێمەی بێ ڕەحمتر و بێ ویژدانتر و نابوتتر دەکرد. کۆمەڵگا هەموو ئێمەیان دوور خستبووەوە و خستبووینانە ناو چاڵێکی ڕەشەوە بۆ ئەوەی ڕزگاریان بێت لە کردارمان، لە کاتێکدا نەیاندەزانی ڕۆژێک کە ڕزگارمان بێ دووبارە دەگەڕێینەوە ناو کۆمەڵگا، ئەمجارەیان خراپتر و بێ ڕەوشتتر بە نێوانیاندا دەگەڕێین. ئەو ڕۆژەی بە هەموو ناڕەحەتیەکانیەوە تەواو بوو. شەویش لە دوور هەموویانەوە خەوتم. بەیانی ڕۆژ بوویەوە زوو لە خەو هەستام. بەڵام دەمویست شیشە ئاسنەکانی زیندانەکە لە بندا هەڵبکەنم. بەڵام توند و تۆڵی دەرگای زیندانەکە و چڕ و چاوە عەبوسەکەی پاسەوانەکە پاشگەزی کردمەوە. هیچ ڕێگایەکی دەربازبوونم نەبوو. ماوەیەک تێپەڕی زیندانیەکان هێدی هێدی دەهاتن بۆ لام و ڵەگەڵم دەبوون بە ئاشنا. لە زینداندا هەموو شتێک لەگەڵ دەرەوەدا جیاواز بوو. سەرگوزشتەکانی زۆر جیاواز بوون و نەمدەتوانی تەحەمولی بکەم. بەڵام هەندێک جار لەبەر دۆستەکانم گوێم لێ دەگرتن. ئەوانیش سەرگوزشتەیان وەکو من ڕوا بوون. ئەحمەد یەکێک بوو لە هاوڕێکانم و تەمەنی پانزە ساڵ بوو، هەمیشە پێی دەوتم شەش مانگە لێرەم. بیژەن، باسی دەرەوەم بۆ بکە. باسی خەڵکی تەلار و کۆشکەکان. هەرچی دەزانی باسی بکە بۆم، ئەم زیندانە نابوتی کردووم، هەر کات لێم بپرسیایە بۆچی زیندانیان کردوویت؟ خێرا وەڵامی دەدامەوە، بیژەن، هیچم بیر مەخەرەوە، بیرخستنەوەی ڕابردووم ناڕەحەتم دەکا. حەسەنیش. یەکێک بوو لە هاوڕێ خۆشەویستەکانم و زۆربەی کاتەکان پێکەوە بووین. شەوانیش لە نزیک حەسەن و محەمەدەوە دەخەوتم. محەمەدیش هاوڕێیەکی بێدەنگ، لەسەرخۆ بوو. هەرچەند حەسەن شۆخی زیاتری بکردایە، محەمەد ئارامتر و بێدەنگتر دەبوو. حەسەن نزیکەی 25 تمەنی هەبوو. هەموو شەوێ کاتی خەوتن دەیژماردن و لەژێر سەرینەکەی دایدەنان. کردبووی بە بەرنامەی شەوانەی خۆی. ئەگەر شەوێک لەبیری بچوایە پارەکانی بژماردایە، هاوڕێکانی گاڵتەیان پێ دەکرد. دەیانوت، خێرە وا ئەمشەو لەبیرت چووە پارەکانت بژمێری؟ ئەویش خێرا دەستی دەکرد بە گیرفانیدا و پارەکانی دەردەهێنا و دەیژماردن. حەسەن لە هیچ کەس دڵنیا نەبوو، تەنانەت لە منیش، هەرچەندە هاوڕێی دڵسۆزی یەکتر بووین، لەوە دەترسا پارەکانی ببەین. بە ڕۆژدا هەندێ لە زیندانەکان سەرگەرمی قومارکردن دەبوون. هەندێکی تریش لە گۆشەیەکدا بەزەنگیانە سەرگەرمی دروستکردنی کیفی ژنانە بوون. ئەوانەی تازە هاتبوونە زیندانەوە و هونەری گیرفانبڕی فێر نەبووبوون، بە بڕێک پارە خۆیان فێری ئەو هونەرە دەکرد. شەوانیش هەر یەکە دەچووە گۆشەیەکەوە و بە بێدەنگی لێی دەخەوت. زۆربەی کات زیندانەکان باسی مەحموودیان دەکرد، لەبەر ئەوەی زۆر کەسێکی بێدەنگ بوو. نقەی لەگەڵ کەس نەدەکرد و کاتێک نانیان دەهاورد بۆمان، هەموومان پێکەوە گەورە و بچووک هێرشمان دەبرد، زۆر دیمەنێکی سەرسامی دەبوو، بەڵام مەحموود تەنها کەسێک بوو لە نێوانماندا لە گۆشەیەکدا بێدەنگ دادەنیشت و لە دوای هەموویانەوە خواردنی وەردەگرت. ئەو لە هەموو زیندانەکان جیاوازتر بوو، وەکو یەکێکی گۆشەگیر دەهاتە پێش چاوم، کەسیش نەیدەزانی مەحموود بیر لە چی دەکاتەوە. چەندین جار چووم بۆ لای، بەڵکو باسێکی ڕابردووی خۆیم بۆ بکا، بەڵام خێرا هەڵدەسایە سەر پێ و جێی دەهێشتم، بۆ ئەوەی قسەم لەگەڵ نەکات. هیچ کات تێکەڵاوی کەسی نەدەکرد. حەسەن هەندێ جار پێی دەوتم، شەوانە لە لای مەحمووددا دەخەوم، هەتا بەیانی دەتلێتەوە. لەبەر ئەوەی ئەوەندە لەسەر قەرەوێڵەکەیدا وڕاوە و ڕێ نەدەکا، ئیسراحەتم لێ تێک دەدا. نازانم لەبەر چۆیەکەوە لە لای منەوە دەخەوێ. لەوانەشە لەبەر ئەوە بێ بیەوێ 25 تمەنەکەم لێ بدزێ. حەسەن تاقەتی لە مەحموود نەبوو، وای دەزانی دەیەوێ پارەکەی لێ بدزێت. کوڕ و کاڵەکان زۆر سەریان دەنایە سەر حەسەن. ئەحمەد زۆر جار دەیوت، تۆ بۆچی ئەوەندە پارە خۆشەویستی؟ پێنج مانگە تۆ شەو و ڕۆژ ئەم پارەیەت ئەژمێری. عەباس 17 ساڵان بوو، وەکو نەفام قسەی دەکرد و دەیوت، حەسەن، دەبێت ئەو پارەیەت لێ بدزین، ئەترسم تا قیامەت هەڵی بگریت. وەرە، قومارێکت لەگەڵ بکەین، لەبەر ئەوەی لەو پارەیە دەست بەردار ببیت. بەڵام حەسەن حەزی لە قومار نەدەکرد، چون لەوە دەترسا پارەکەی بدۆڕێنێ. ڕۆژێکیان هەندێ لە هاوڕێیان هەوڵیان دا بە مەبەستی شۆخی کردنەوە پارەکەی لێ بدزن. شەوێکیان کاتێک هەموومان لە شیرینی خەودا بووین، عەباس ناخەوێت و پارەکەی حەسەن لە ژێر سەرینەکەیدا دەردەهێنێت و لە لای خۆی دەیشارێتەوە. بەیانی کاتێک حەسەن لە خەو هەڵدەستێ، هەر وەک پیشەی خۆی، سەرینەکەی بەرز دەکاتەوە، سەیر دەکا پارەکەی دیار نییە. بە پەلە دێت بۆ لای من و دەڵێ، مەحموود، پارەکەی منی دزیوە. منیش هیچ زانیارێکم دەربارەی نەبوو و نەشمزانی عەباس بە شۆخییەوە پارەکەی لێ شاردووەتەوە. وتم، باوەڕناکەم مەحموود کاری وا بکات. و ئەگەر باوەڕیش بە من ناکەی، چاک وایە خۆی خەبەر بکەیتەوە و لێی بپرسی. حەسەن بە پەلە مەحموودی خەبەر کردەوە و بە تووڕەییەوە وتی، زوو کە، پارەکەم بدەرەوە! ساختەچی! بۆچی پارەی من دەدزی؟ مەحموودی بێ ئاگا، بە ڕەنگێکی زەرد هەڵگەڕاو و ڕوخسارێکی خەمناکەوە لە خەو ڕاپەڕی و وتی، لە خۆتەوە بوختان مەکە بەرامبەرم، من ئاگام لێی نییە. لەو کاتەدا دیسانەوە حەسەن هاواری کردەوە و وتی، پارەکەم بدەرەوە ئەی دزی خوێڕی، ئەگەر پارەکەم نەدەیتەوە بە مشت تێت بەردەبم، وا مەزانە بتوانیت وەکو خەڵکی فێڵم لێ بکەیت. مەحموود بە ئارامییەکەوە وتی، لەوانەیە کەسێکی تر پارەکەی لێ شاردبیتەوە، خۆ من دز نیم، پارەی تۆم بۆ چییە؟ حەسەن زۆر لە قسەکانی مەحموود ناڕەحەت بوو، وتی، تۆ لە هەموومان دزتری، چونکە ئێمە لە دەرەوەی زیندان دزیمان کردبێت، تۆ لە ناو زیندانیشدا دزی دەکەیت. زووکە خێرا پارەکەم بدەرەوە، ئەگینا هەرچیەکت لێ بێ تاوانەکەی لە گەردنی خۆت. لەبەر ئەوەی مەحموود هیچ وەڵامێکی حەسەنی نەدایەوە، چەند جارێک بە مشت کێشای بە چەناگەی مەحموود دا و. خستی بە زەویدا، لەو کاتەدا بە پەلە ڕۆیشتم بەرەو حەسەن و وتم. ئەمە چ کارێکە تۆ دەیکەیت؟ لەوانەشە ئاگای لێی نەبێ. نابێت بەو شێوەیە ڕەفتاری لەگەڵ بکەیت. چاکتر وایە بە زمانی شیرین ڕەفتاری لەگەڵ بکەیت. ئەگەر پارەکەتی بردبێت پارەکەت دەداتەوە. ئەم ڕەفتارەت ناشرینە، سەیرکە چەند ڕەنگ زەرد و لاوازە. کەمێک بەزەییت پێیدا بێتەوە. لەم کاتەدا حەسەن بە ئارامییەکەوە بەرەو مەحموود ڕۆیشت و وتی، مەحموود، پارەکەم بدەرەوە. مەحموود بە گریانەوە وتی، پارەی چی؟ وەڵامی دایەوە، ئەو پارەیەی بە بێڕەحمی لێت دزیوم. تۆ لە هەموو کەس باشتر ئەزانی لە کوێم دادەنا. مەحموود وەکوو شێت وتی، من پارەی تۆم نەبردووە، وازم لێ بێنە. ئیتر لەم زیندانە زیاتر بۆ کوێ بڕۆم؟ نازانم چۆن پێت بسەلمێنم ئاگام لە پارەی تۆ نییە. لەم کەین و بەینەدا هەمووان لە خەو ڕاپەڕین و چواردەوری مەحموود و حەسەنیان دا. عەباسی کاتێک بینی مەحموودی بێچارە وەختە لە داخدا دەمرێ، خێرا و بە پەلە پارەکەی دایەوە بە حەسەن و وتی، باوەڕم نەدەکرد بەو ئەندازەیە کەر و نەفام بیت و شۆخی هەڵناگری بەڕاستی دونیا گۆڕاوە. حەسەن کاتێک پارەکەی بە دەست عەباسەوە بینی چەند کاتێک بێدەنگ و مات بوو، سەیرێکی دەوروپشتی کرد و بە خۆشحاڵییەوە پارەکانی وەرگرتەوە، پێکەنینێکی گەورەی کرد کاتێک کوڕ و کاڵەکەی بڵاوەیان لێ کرد، حەسەن بەرەو عەباس گەڕایەوە تا پێی بڵێ بۆچی کاری وات کردووە؟ بۆچی شۆخی وا دەکات؟ لەپڕ چاوە پڕ لە فرمێسکەکانی مەحموود لە شوێنی خۆیدا وشکی کرد و سەری شۆڕ کردەوە و وتی. وامەزانی تۆ پارەکانی منت بردووە، ئاخر تۆ لە نزیک منەوە ئەخەویت. پاشان دەستی کرد بە گیرفانیدا و پێنج تومەنی دا بە مەحموود. مەحموود بە دەنگێکی بەرز دەگریا و بە ئارامییەکەوە وتی، پارە بە لای منەوە هیچ بایەخێکی نییە. ئیتر هیچ شتێک نییە دڵنەوایی من بداتەوە. بە پەلە ڕۆیشتە سووچێکی تری زیندانەکەوە. ئەو دیمەنە زۆر ناڕەحەتی کردم، بە توڕەییەوە وتم، حەسەن، وام نەدەزانی پارە ئەوەندە بەلاتەوە بەنرخ بێ. بەڕاستی زۆر بێ ڕەحمیت. هەرگیز وام نەدەزانی بۆ 25 تمەن ئەوەندە ئازاری ئەو کوڕە بدەیت. لە کاتێکدا حەسەنیش خۆی زۆر ناڕەحەت بوو، لە وەڵامدا وتی، بیژەن، ڕاستەکەی من بێ ڕەحمم، بەڵام بیشزانە بێ تاوانم. خۆزگە دەتزانی ئەو پارە چەندە بە نرخە بۆم. ئەگەر ڕاستیەکەت بزانیایە هیچ کات ئەو قسانەت پێ نەدەگوتم. بیژەن، هەر لەبەر ئەو پارەیە بوو خرامە زیندانەوە. بوارم پێ بدە با بۆت باس بکەم، بۆ ئەوەی بزانیت ئەوەندەش گوناهکار نیم. ساڵێک لەمەو پێش لە ماڵێکی سەرمایەداردا نۆکەر بووم و مانگی 30 تمەن پارەم وەردەگرت و دەمدا بە دایکە پیرەکەم بۆ ئەوەی پێی بژی. دایکە پیرەکەم بەهۆی گریانی زۆرەوە بۆ خوشک و برا لە کیسچووەکانم، چاوەکانی ئاوی سپی لێ هات. خەریک دەبوو کوێر ببێ. ڕۆژێکیان بردم بۆ نەخۆشخانەیەکی خۆڕایی کاتێک پزیشک چاوەکانی دایکمی پشکنی، وتی، چارەسەری چاوەکانت دەکەم، بەڵام پێویستە 25 تمەن پارەی نەخۆشخانەکە بدەیت. لەبەر ئەوەی دایکیشم ئەو پارەیەی نەبوو، بە دڵشکاویەوە لە نەخۆشخانە هاتە دەرەوە. من دایکم زۆر خۆشەویست، لەبەر ئەوەی بە ڕەنج و پەڕۆ و پاتاڵ شۆردنەوە گەورەی کردم. ئێستا بە ئەرکی سەرشانمی دەزانم بە هەر شێوازێک بووە چاوەکانی لە کوێربوون ڕزگار بکەم. لەو ڕۆژە بەدواوە مانگانەکەی خۆم مانگێ سێ تمەن زیاتر نەبوو. لای ئەو پیاوەی کە لە ماڵی کارم دەکرد دامنا. نەمهێنایەوە تا 25 تمەنم پاشەکەوت کرد. لەم کاتەدا خاوەن ماڵەکە نۆکەرێکی تازەی هێنا و مانگی پانزە تمەنی پێ دەدا و منی لە ماڵەکەی دەرکرد. کاتێک بارودۆخەکەم بەو شێوەیە بینی، وتم، دەی پارەکەم بدەرێ با لێرەدا بڕۆم. خاوەن ماڵەکە بە تووڕەییەوە وتی، پارەت لە لای من نییە، دەی خێراکە لێرە بڕۆ. منیش وتم، ئاخر 25 تمەنی منت لە لایە، هەتا نەمدەیتەوە لێرە ناڕۆم. خاوەن ماڵەکەش پەلی گرتم و کردمیە دەرەوە و وتی، بڕۆ دەرەوە کەری نەفام، پارەی چیت دەوێت لێم؟ هەرچی هەوڵم دا نەمتوانی پارەکەی لێ بسەنم، بە ناچاری وتم، دە بهێڵە با جلەکانم هەڵبگرم و بڕۆم. کاتێک ویستم جلوبەرگەکانم هەڵبگرم، 25 تمەنم لە مێزەکەی ئەودا هەڵگرت و خێرا چوومە دەرەوە، واتە ئەو بڕە پارەیە کە مافی خۆم بوو. بۆ عەسری هەمان ڕۆژ خاوەن ماڵەکەم لە کەلانتەری شکاتم لێ دەکا. لە لای دایکم دانیشتبووم، دڵنەواییم دەدایەوە، دەموت پێی، بەیانی دەتبەم بۆ لای دکتۆر و چاوەکانت چاک دەبێتەوە. لە ناکاو پۆلیسێک لەگەڵ کوڕێکی خاوەن ماڵەکە خۆیان کرد بە ژووردا. کاتێک کوڕی خاوەن ماڵەکە منی بینی، خێرا ڕووی کردە پۆلیسەکە وتی. ئەم کوڕەیە دزی لێ کردووین. پۆلیسەکەش خێرا دەستگیری کردم و وتی، هەستە با بڕۆین بۆ کەلانتەری، چونکە تۆ دزیت ئەبێت لەگەڵم بێیت. لەم کاتەدا دایکم بە گریانەوە وتی، توخوا کوڕەکەم مەبەن، هیچ گوناهێکی نییە. پاڕانەوەکانی دایکم هیچ سوودی نەبوو، بردمیان بۆ لای کەلانتەری. خاوەن ماڵەکەم وەکو خاوەن حەقێک وتی، ئەم کوڕە دزە تا ئێستا لە ماڵەکەمدا چەندین جار دزی کردووە، ئێستاش بۆیە هێناومە بۆ ئێرە بۆ ئەوەی پەند وەربگرێت. پاشان شەش مانگ زیندانیان بۆ بڕیمەوە. ئێستاش ئەم پارانەم هەڵگرتووە بۆ ئەوەی کاتێک لە زیندان گەڕامەوە چاوەکانی دایکمی پێ چارەسەر بکەم. پاش ئەم قسانە بەجێی هێشتم، چووە گۆشەیەکی زیندانەکەوە و کاتێک ئەم ڕۆیشت خێرا چووم بۆ لای عەباس بۆ ئەوەی پێی بڵێم ئیتر شۆخی وا نەکات لەو کاتەدا عەباس سەرگەرمی قومارکردن بوو منیش هیچم پێ نەوت. لە پاش ئەو شەوە ئیتر مەحموود لە لامانەوە نەخەوت. هەموو شەوێک دوور لە هەموومان دەخەوت و نەدەچوو بۆ لای هیچ کەسێک. لە هەموومان دوور دەکەوتەوە. ڕۆژێکیان نیوەڕۆ سەرنجم دا نانەکەی نەخواردووە و بە لای خواردنەکەیەوە خەوی لێ کەوتووە. بە ئارامییەکەوە چوومە لای سەریەوە و دەستەکانم بە هێواشی بردە پێشەوە، قژەکەی ناو چاوانیم بە هێواشی هەڵدایەوە و چەند جارێک بانگم کرد، مەحموود! مەحموود! یەکسەر چاوەکانی کردەوە و چەند ساتێک تەماشای کردم، دووبارە چاوەکانی نووقاندەوە. لە نیگای مەحمووددا خەم و پەژارە شەپۆلی دەدا. ئاشکرا نەبوو لەو ڕوخسارە زەرد و لاوازەیدا چ نهێنییەک خۆی حەشار داوە. بە نەرمییەکەوە وتم، مەحموود هەستە، کارم پێتە، بۆچی خۆمان لێ دوور دەگریت لەم زیندانەدا؟ لە یەکتری زیاتر هیچ کەسێکی ترمان نییە. کەواتە پێویستە یەکتریمان زۆر خۆش بوێت. تەواوی زیندانییەکان تۆیان خۆش دەوێ. تەنانەت حەسەنیش خۆشی دەوێیت. باوەڕ بکە زۆر پەشیمانە لەوەی کردی دەرحەقت. تۆ پێویستە لێبوردە بیت و لە هەڵەکەی ببوری. ئێمە لەم دونیایەدا نە سامانمان هەیە و نە دایک و باوک و سەرپەرشتیارێک تا ئاگای لێمان بێ. بە لایەنی کەمەوە ئەبێت خۆمان لێبوردە بین و ئاگامان لە خۆمان بێ. مەحمود هەستە چاوەکانت بکەرەوە. تۆ وەکو برای من وایت. ئێمە لەم دونیایەدا هەموومان برای یەکترین. لێت دەپرسم ئایا چاکتر وانیە لەم دڵە بچوکەدا لە جێی ڕق و کینە، خۆشەویستی و دڵسۆزی بچێنین و یەکتریمان خۆش بوێت؟ هەستە، ئەمەوێت قسەت لەگەڵ بکەم. حەز ناکەیت لەگەڵ برای خۆتدا قسە بکەی؟ من بە برای خۆمت دەزانم، پێویستە تۆش بە برای خۆتم بزانیت. لەبەر ئەوەی لە برای ڕاستەقینە نزیکترین لەیەکەوە، چاک وایە لە دەردی یەکتری بزانین. پاشان مەحموود بە ئارامی هەستا و منیش وتم، بۆچی نانت نەخواردووە؟ وەڵامی دایەوە، حەزی لێ ناکەم. وتم، هەستە و کەمێک لە نانەکەت بخۆ، چونکە زۆر درەنگە، باشیش نایەیتە بەر چاوم، زۆر بێتاقەت دەبم ئەوەندە بە غەمباری تۆ دەبینم. ئەگەر پێویستت بە پارەیە، گرنگ نییە بەلامەوە نزیکەی 150 تمەنم پێیە، هەر چەنێکت بوێت پێتی دەدەم. ئەگەر هەموویشت بوێت پێتی دەدەم. حەز دەکەم هۆکاری ئەو غەم و پەژارەیەی تۆ بزانم. پێم بڵێ بزانم بۆ ئەوەندە ناڕەحەتیت. لەوانەیە یارمەتیت بدەم، یان هەر هیچ نەبێ کارێکت بۆ ئەنجام بدەم. ئەگەر کەمێک لەو گیروگرفتانەی ناو دەروونت بە من بڵێیت، کەمێک باری شانت سووکتر دەبێت. توڕە بوو وتی، توانای قسەکردنم نییە. تکات لێ دەکەم هیچم لێ مەپرسە بڕۆ. تەنها جێم بهێڵە، پێویستم بە پارە نییە. زۆر ناڕەحەتم. هەتا زووە بڕۆ حەزناکەم لەگەڵ کەس قسە بکەم. نامەوێت کەس لە بەسەرهاتی من بزانێ. وەڵامم دایەوە، مەحموود، وا مەزانە هاتووم بۆ لات تا بەسەرهاتی تۆ بزانم. نەخێر، مەبەستم خۆ هەڵقورتاندن نییە لە کاروباری خەڵکی. هاتووم تا تۆزێک ئەحواڵت پرسیت لێ بکەم، ئاخر بە برای خۆمت دەزانم. بە تووڕەییەوە وتی، بیژەن، ئاخر من هیچ کەسم نییە. وەڵامم دایەوە، منیش هیچ کەسم نییە، نە دایک، نە باوک. ئۆف، درۆ دەکەم، باوکم هەیە. بەڵام ئێستا باوکی من نییە. تایبەتە بە باوەژنەکەم، ئەو لە نێوان من و ژنەکەیدا یەکێکمانی هەڵبژارد. ئەو خۆی نەیویست باوکی من بکا. حەزی دەکرد مێردێکی گوێڕایەڵی ژنەکەی بێ. چۆن تازە بە باوکی بزانم؟ لەناکاو مەحموود دەستەکانی هێنایە پێشەوە و هەردوو دەستمی گوشی و وتی، بیژەن، کەواتە باوکت لە ماڵ دەری کردوویت؟ وتم، بەڵێ، لە ماڵ دەری کردووم، بەڵام چ کاتێک، ئەو کاتەی کوچە و کۆڵانەکان پڕ لە بەفر بوون، بە پاڵتاوە شڕەکەمەوە و جووتێک پێڵاوی دڕاوەوە لە ماڵ دەری کردم. ئایا ئەم دەردە لە بیر دەچێتەوە؟ مەحموود کاتێک فرمێسک بە چاویدا دەهاتە خوارەوە وتی، بیژەن، هەموو دەردەکان فەرامۆش دەکرێن جگە لە دەردی من. پاش ئەم ڕستەیە بێدەنگ بوو. کاتێک بارودۆخەکەم بەو شێوەیە بینی، وتم مەحموود، پێم بڵێ، بزانم ناڕەحەتی چیت؟ وەک چۆن من بێ پەردە هەموو شتێکم بۆ باس کردی، تۆش هیچم لێ مەشارەوە، ئاخر ئێمە پێویستە قسە بکەین. مەحموود وەک بڵێی ماوەیەکە بە دوای هاوڕێیەکدا بگەڕێت و دەردە دڵی لابکا، یەکسەر وتی، بیژەن، من باوکێکم هەبوو ڕۆژانە حەماڵی دەکرد و بە ئارامی بژێوی ژیانی پەیدا دەکرد تا ئەو ڕۆژەی بوو بە ژێر لۆرییەکەوە و مرد. لە پاش مەرگی باوکمان ژیانمان سەخت بوو. دایکم ڕۆژانە جل و بەرگی ماڵانی دەشۆری و پارەی پەیدا دەکرد و ئاگای لێمان بوو. چوار مانگ تێپەڕی، ڕۆژێک عەسر کاتێک هاتمەوە لەو ژێرزەمینەیەدا کە ژیانمان دەبردە سەر، بینیم دایکم دانیشتووە و دەگری. نزیکە و جەژن بوو هیچمان پێڵاومان بە پێوە نەمابوو. ئەو ڕۆژە دایکم زۆر بە کوڵ دەگریا. کاتێک دایکمم بەو شێوەیە بینی چوومە پێشەوە و وتم، دایە گیان، گەر بتەوێت من ئیتر ناڕۆمەوە بۆ قوتابخانە. تا پۆلی شەشم خوێندووە، ئەڕۆم بۆ شوێنێک شاگردی دەکەم. ئیتر نامەوێ بڕۆیت شڕ و شیتاڵی خەڵکی بشۆریت. ئەڕۆم کار دەکەم، خەرجی خۆمان دەردێنم. دایکم وتی، کوڕم، مەحموود، تۆ پێویستە بخوێنیت، ئەگینا وەک باوکت ئەبێت حەماڵی بکەیت. بۆ من خەفەت مەخۆ هەر چۆنێک بێت خەرجیتان دەردەهێنم. شەو بوو یەکێک لە دراوسێکانمان بانگی دایکمی کرد و وتی، وەرە حەوزەکەمان بەتاڵ بکە. دایکم بە پەلە هەستا و ڕۆیشت بۆ خاڵی کردنی حەوزەکە. لە تەواو بووندا بوو بەسەردا کەوتە ناو حەوزەکەوە. نیوە گیانێکی تێدا بوو دراوسێکانمان هێنایانەوە بۆ ماڵەوە لە ژوورە ساردەکەدا پاڵیان خست. دایکم لە سەرەمەرگدا بوو بەڵام هیچ کەس نەیدەزانی. برا بچکۆڵەکەم سەری کردبووە لای سەری دایکمەوە. هەموومان برسیمان بوو، تەنانەت کرێی حەوزەکەشیان پێ نەدابوو. دایکم قسەی لەگەڵ دەکردین بۆ ئەوەی ناڕەحەت نەبین. بیژەن، هەرگیز ناتوانم ڕوخسارە زەردهەڵگەڕاوەکەی فەرامۆش بکەم. من لە گۆشەیەکدا بە دەنگی بەرز دەگریام. دایکم لە کاتێکدا بە ناڕەحەتی قسەی بۆ دەکرا، وتی، مەحموود، وەرە پێشەوە ئیشم پێتە. ڕۆیشتم لە تەنیشتیەوە دانیشتم، ڕەنگی زەرد هەڵگەڕابوو، دەستە سڕێکی سپیان بەسەرەوە بەستبوو بۆ ئەوەی شوێنی برینەکە خوێنی لێ نەیێ. بە ئارامی دەستی هێنایە پێشەوە و دەستەکانمی گوشی و وتی، مەحموود گیان، مەگری، من زۆر باشم، تەنها کەمێک سەرم ئێشێت. ئەویش گرنگ نییە، ئێمە هەر وا نابین، ئێوە گەورە دەبن و دەچنە سەر کار و باری خۆتان. ئەو کاتەش دەوڵەمەند و خۆشبەخت دەبن. لەو کاتەدا برا بچووکەکەم وتی، دایکە، کاتێک گەورە بووم ئۆتۆمبێلێکی زۆر جوانت بۆ دەکڕم و هەموو ڕۆژێک پێی دەچین بۆ سەیران. سەر و جووت پێڵاویش بۆ عەلی و مەحموودیش دەکڕم. لەو کاتەدا دایکم بە شۆخییەوە وتی، کوڕەکەم، سەر و ئۆتۆمبێلیش بۆ عەلی و مەحموودیش بکڕە. برا بچووکەکەم قسەی دایکمی لێ بووبوو بە ڕاست و وتی، ئاخر دایکە گیان، ئەوان هیچیان پێڵاویان نییە، ئەبێ پێڵاویان بۆ بکڕم، پاشان کەمێک بیری لێ کردەوە و دووبارە بە هەمان ئاوازی مناڵییەوە وتی، باشە دایە گیان، لەبەر ئەوەی تۆ ناڕەحەت نەبی، ئۆتۆمبێلیش بۆ ئەوان دەکڕم و یەک بووکە شووشەش لەوانەی هەڵدەپەڕن بۆ خۆم دەکڕم. لەو کاتەدا دایکم دەستێکی هێنا بە سەریدا و وتی، ئەرێ کوڕە جوانەکەم، ئەو کاتانەش من پیر ئەبم و ئەبێت ئاگاتان لێم بێت. برا ناونجیەکەم ڕۆیشتبوو پارەی خاڵی کردنەوەی حەوزەکە وەربگرێ، بەڵام خاوەن ماڵەکە پارەکەی پێ نەدابوو وتبووی. بڕۆ بەیانی بێرەوە، ئێستا وردەمان پێ نییە. لەو کاتەدا برا ناونجەکەم بە نائومێدی هاتەوە ماڵ. دایکم وتی، عەلی گیان پارەکەیان پێ دایت؟ وەڵامی دایەوە، نەخێر دایە گیان، خاوەن ماڵەکە وتی بەیانی پێتەدەم. پاشان براکەم لە کاتێکدا لە سەرما هەڵدەچۆقی، هاتە پێشەوە وتی، دایکە ئیتر تۆ نابێت کار بکەیت، لەبەر ئەوەی زۆر ناڕەحەتیت. ڕۆژانە من دەڕۆم نۆکەری دەکەم و پارە پەیدا دەکەم و ژیانی خۆمانی پێ هەڵدەسوڕێنین. لەو کاتەدا برا بچوکەکەم زۆر ناڕەحەت دەکەوتە بەرچاو و وتی، دایە گیان عەلی ڕاست دەکات، ئیتر نابێت کار بکەیت، تۆ زۆر ناساغیت، بهێڵە ئێمە کار بکەین. ئێستا ئەگەر ناهێڵی عەلی و مەحمود کار بکەن لەبەر قوتابخانەکەیان، بهێڵە من کار بکەم، خۆ من هێشتا نەچوومەتە قوتابخانە، وا مەزانە بچووکم و ناتوانم هیچ بکەم. دایکە گیان من هەموو کارێک ئەزانم، لە بەیانیشەوە دەڕۆم بۆ دوکانی ئەکبەر، ڕادەوەستم بۆ ئەوەی ئەگەر کەسێک شتی کڕی و نەیتوانی بیباتەوە بۆ ماڵەوە، بۆی هەڵدەگرم. هەرچی پارەیەکیان پێدام کۆی دەکەمەوە و شەو دەیدەم بە تۆ. بەو مەرجەی ئیتر کار نەکەیت، ئاخر حاڵت زۆر خراپە. ئەم قسە و باسانە تا نیوەی شەوی خایاند. نزیکەی بەرەبەیان بوو لەناکاو حاڵی دایکم بە تەواوی خراپ بوو. هەردوو براکەم خەوتبوون، دایکم لە خەو هەڵیساندم و وتی کە چۆڕێک ئاوم بدەرێ. جامێکم پڕ کرد و دام بە دەستیەوە، پاشان زۆر بە هێواشی پێی وتم، ئازیزم، مەحموود، چاوت لە براکانتەوە بێت، مەهێڵە بێ سەرپەرشت بن. لەبەر ئەوەی جگە لە تۆ کەسی تریان نییە، تۆ ئەبێت دایک و باوک و براش بیت بۆیان. کاتێک برا بچووکەکەت دەگری، پێویستە دڵنەوایی بکەیت. نەهێڵیت پاش من بە شەقامەکاندا گەدایی بکەن. مەحموود، هەرچەند خۆشت هێشتا بچووکیت، بەڵام هەر دەبێ چاوت لە براکانتەوە بێ. لە پاش نیو سەعات دایکم مرد. بیژەن، تۆ نازانیت دایکە بەدبەختەکەی من چەند بە سەختی گیانی دەرچوو. گریانەکەی من براکانمی خەبەر کردەوە و بە سکی برسی بەسەر تەرمەکەیدا دەگریاین. ئەو ڕۆژە لە لایەن شارەوانییەوە بە خاک سپێردرا. منیش بوومە سەرپەرشتی دوو براکەم، ویستم گەدایی بکەم، لە هاوڕێکانم تەریق دەبوومەوە. برا بچووکەکەم بەردەوام داوای دایکمی دەکرد. هەموو کات دەیگوت، دایکم بۆ کوێ ڕۆیشتووە، کەی دەگەڕێتەوە؟ براکانم دەگریان و هاواریان دەکرد، منیش لەگەڵیان دەگریام، نەمدەزانی چی بکەم. دەمەو ئێوار بوو، برا بچووکەکەم لە برسانا ئۆقرەی نەمابوو، هیچمان نەبوو پێی بدەم. چرای دیوارەکەم فرۆشت، بە دوو ڕیاڵ و بە ناچاری نانم کڕی و دام بە براکانم. شەو لە ماڵ چوومە دەر، برا بچووکەکەم هاواری کرد، مەحموود، خاوەن ماڵەکە لیفەکانی فڕێ داوەتە دەرەوە. گەڕامەوە دواوە، براکەم ڕاستی کرد. خاوەن ماڵەکە شڕ و شیتاڵەکەی فڕێ دابووە دەرەوە. بە دراوسێکانی دەوت، دایکیان دوو مانگە کرێی نەداومەتێ، ئێستا بڕۆم پارەکەی لە کێ بسەنم؟ پاش ئەو هەموو ناڕەحەتیە سێ مناڵی بەسەردا جێهێشتووم، خۆ ناچار نیم هەتیوی خەڵکی بەخێو بکەم. گشت دراوسێکان پشتیوانی ئەویان دەکرد و دەیانوت ڕاست دەکەیت. کەلاوەیەک لە نزیکمانەوە بوو، قەرەوێڵە و لێفەشڕەکانم هەڵگرت و لە کەلاوەکەدا دامنان. دوو براکەمم لە ژێر قەرەوێڵەکەدا دانا و وتم ئێوە لێرەدا بن تا بڕۆم شتێک بهێنم بۆتان و بیخۆین. هیچ کەس نەبوو یارمەتیمان بدا، ئەو شەوەش بە دەستی بەتاڵی گەڕامەوە بۆ کەلاوەکە، هەردوو براکەم لەسەر خۆڵەکەدا دانیشتبوون و لێفەکەیان دابوو بەسەریاندا و لە تاو سەرما و برسیەتی دەگریان. ڕێک وەکو ئەوە وابوو لەم گەردوونەدا بە تەنها ئێمە دروست بووین، هیچ کەس ئاوڕی لێ نەدەداینەوە. کاتێک بارودۆخەکەم بەو شێوەیە بینی، بڕیارم دا دزی بکەم. پاشان هاتمە سەر شەقامەکە و چوومە دوکانێکی وشکە بار فرۆشیەوە، خاوەن دوکانەکە لە دوکان نەبوو، شاگردەکەشی خەریکی ڕێککردنی شتەکان بوو. منیش بە هەڵم زانی و چوومە لای دەخیلەکەی پارەکەی چەند تمەنێکم هەڵگرت و پاشان هەڵاتم. بەڵام خاوەن دوکانەکە لە گۆشەیەکی شەقامەکەوە ڕاوەستابوو. پێی زانیم و خستمیە ژێر چاودێریەوە و لە کۆڵانێکی داخراودا گرتمی. پاشان بە توڕەییەوە وتی. هەتیو، پێم بڵێ لە دوکانەکەی مندا چیت دەکرد؟ خێرا وەڵامم دایەوە وتم، کاکە گیان، مەمدەرە دەست پۆلیسەوە. هەموو ڕاستیەکانت پێ دەڵێم. بە توڕەییەوە وتی، بێدەنگ بە! هەتیو، پێم بڵێ لە دوکانەکەمدا چیت دەکرد؟ خێرا وتم، کاکە گیان، بە مەبەستی دزیکردنەوە چوومە دوکانەکەتەوە. لەبەرئەوەی براکانم برسیانە و کەسیشمان نیە چاوی لێمانەوە بێ، چوومە دوکانەکەتەوە لەناو دەخیلەکەتدا ئەم چەند تومەنەم دزی. تەنها مەبەستیشم ڕزگارکردنی گیانی دوو براکەمە لە برسێتی. تەنها سێ تمەنم دەرهێناوە. خاوەن دوکانەکە زۆر ناڕەحەت بوو لە قسەکانم و وتی، ئەگەر ڕاست بکەیت ئازادت دەکەم و بە پۆلیس ناڵێم. منیش دەستم بردە پێشەوە و نیشانم دا. ئەو ماوەیەک سەیری سێ تمەنەکەی دەستمی کرد و پاشان بە بۆکس و زللە کەوتە سەر و گوێلاکم و وتی، درۆزنی بێ ئابڕوو، ویستت فێڵم لێ بکەیت؟ پاشان بردمی بۆ کەلانتەری، لەوێدا زانیم کە نەمزانیوە چەکێکی هەزار تمەنیم هەڵگرتووە. چون تا ئەو کاتەش چەکم بە چاو نەبینیبوو. چەکەکەش لە نێوان یەک تمەنییەکاندا بوو، پێیم نەزانیبوو لەبەر ئەوەی پەلەی ڕاکردنم بوو. هەر لەبەر ئەو هۆیەش یەک ساڵ زیندانیان بۆ بڕیمەوە. ڕوخساری براکانم ئازارم دەدەن، نازانم ئێستا لە کوێن، چیان لێ هاتبێ. ئێستا دەبێ لافاوی هەژاری چی لێ کردبین. هیوام بە ژیان نەماوە. بێ نەوایی براکانم ئازارم ئەدەن. بیژەن، نازانم زیندوون یان مردوون. برا بچووکەکەم بێگومان ئێستا لەو سەرما و سەختەدا ڕەق بۆتەوە. ئاخر زۆر مناڵە، تەمەنی پێنج ساڵانە. برا بەدبەختەکانم هێشتا چاوەڕوانی منن، حەز دەکەم تەنها بۆ جارێک بیانبینم. بیژەن، تۆ بڵێی زیندوو بن؟ کاتێک دەمەوێ نان بخۆم، دەکەومەوە یادی براکانم بە برسیەتی لەسەر گڵەکەدا دانیشتبوون و لێفە کۆنەکەیان بەسەردا نابوو. مەحموود فرمێسک بە چاوەکانیدا خوڕەی دەکرد. هاواری دەکرد و دەتلایەوە. وەک شێت هاواری دەکرد. قسەی هەڵیت و پەڵیتی دەکرد. بەردەوام بانگی براکانی دەکرد. ئەوندە ناڵە ناڵەی جەرگ بڕ بوو، منیشی هێنایە ناڵە ناڵ و کڕوزانەوە. وەکو شێت هاوارم دەکرد و دەگریام. ڕوخسارە هەڵبڕوزاوەکەی ئەو کوڕە دوانزە ساڵەیە ئەوەندە ئازاری ئەدام، هەر لە خۆمەوە هاوارم دەکرد و دەمناڵاند. قسە ئازاراوی و خەمناکەکانی ئەم کوڕە وەک پەردەیەکی سینەما بە بەرچاومەوە دەهات و دەڕۆی و دڵی دەهێنامە لەرزە. زیندانەکان هەموویان دەوریان لە مەحموود دابوو، هەموویان دەگریان، چ گریانێک، خوێن دەباری. مەحموود چاوەکانی نابوو بە یەکدا و تەخت ڕاکشابوو. زیندانەکان کە لە چواردەورمان بوون، چوارپەلی مەحموودیان هەڵگرت و بردیانە گۆشەیەکی تر. بێدەنگی هەموو زیندانەکەی گرتەوە. هیچ کەس قسەی نەدەکرد، هەموویان دەگریان. سەیری هەر لایەکم دەکرد، جگە لە دیوارە بەرزەکەی زیندان هیچی ترم نەدەبینی. چی بکەم؟ حەزم دەکرد هاوار بکەم، بەڵام جگە لە بێدەنگی هیچ چارەیەکی ترم نەبوو. چەند ڕۆژێک بەسەر ئەو باسەدا تێپەڕی و هیچمان مەحموودمان نەبینیەوە. عەباس دەیوت مەحموود زیندانیەکەی تەواو بووە و ئازاد بووە. بەڵام حەسەن دەیوت لەبەر ئەوەی مەحموود نەخۆش بوو ئازادیان کردووە. لەبەر هەر هۆیەک بوو من نەمبینیەوە. هەندێ جار ئەحمەد دەیوت من وام دەزانی لە هەمووتان بەدبەختترم، بەڵام ئێستا ئەزانم مەحموودی بێچارە لە گشتمان بەدبەختترە. بەڵام خۆزگەم بە خۆی ئازاد بووە. ڕۆژ بە دوای ڕۆژدا تێدەپەڕی، ئێمە کۆمەڵێک زیندانی بەیەکەوە دوور لە خەڵکی بەردەوام بووین لە ژیانی پڕ لە چەرمەسەری ناو زیندان. لەو ماوەیەدا هەمیشە لە بیری نێرگزدا بووم، ساتێک لە بیرم نەدەچووەوە، باڵا جوان و چاوە شینەکانیم هەرگیز لە بیر نەدەچووەوە. ڕۆژێک سەر لە بەیانی پاسەوانێک هاتە زیندانەکەوە، بانگیان کردم و وتی، کچێک داوای تۆ دەکات و وا دەزانم خوشکت بێت. بە پەلە خۆم گەیاندە پەنجەرەی زیندانەکە. نێرگس لە پشتی شیشی زیندانەکەوە بە چەپکێک گوڵی سپییەوە چاوەڕوانی منی دەکرد. کاتێک منی بینی سەری شۆڕ کردەوە و بە هێواشیەکەوە وتی، ئەزانم ئەم هەموو ئازار و ناڕەحەتیەی تۆ لە گەردەنی من و دایکمدایە. بە پەلە قسەکەیم پێ بڕی و وتم، نەخێر. نێرگس، تۆ و دایکت هیچ تاوانێکتان نیە، چاک وایە باسی ڕابردووش نەکەیت. پاش ئەم قسانە دەستی هێنایە پێشەوە و چەپکە گوڵەکەی دا بە دەستمەوە. وتم نێرگس ئەم گوڵە چەند لە خۆت دەچێ، وەک خۆت بۆنخۆش و جوانە. گوڵەکانیش وەکو مرۆڤ چارەنووسیان هەیە، ئەم گوڵە جوان و گەشەش ناچارە تەمەنە کورتەکەی بە دەستی منەوە لە زینداندا بەسەر بەرێ. پاشان 50 تمەنم لە پارەکە دا بە دەستیەوە. نێرگس لە سەرەتادا بە سەرسوڕمانەوە ڕوانیە پارەکە و پاشان وتی، هەمووی بۆ من؟ وەڵامم دایەوە، بەڵێ، هەمووی بۆ تۆ. بە خۆشحاڵیەوە پارەکەی لێ وەرگرتم و وتی، ئەم پارەیە زۆر بە نرخە بۆ من، چون تۆ نازانیت، دایکم پاش ئەوەی پارەی سەعاتەکەی خەرج کرد، دەستی کرد بە شۆردنی شڕوشیتاڵی خەڵکی، بەڵام ڕۆژێکیان لە قەراخ ڕووبارەکەدا قاچی دەخزێ و دەکەوێتە ناو ڕووبارەکەوە، تەنانەت تەرمەکەشیان نەدۆزیەوە. لەو ڕۆژە بەدواوە من بوومە سەرپەرشتی خوشک و براکانم. ئەمڕۆش هیچ پارەم پێ نەبوو ئەم 50 تمەنەم تا ماوەیەکی زۆر بەشمان دەکا و لە برسیەتی ڕزگارمان دەکا. پاشان خواحافیزی کرد لە زیندانەکە چووە دەرەوە. لەو ڕۆژە بەدواوە عەشقی نێرگز بە تەواوی دامەنگیرم بوو. لەم جیهانە گەورەیەدا جگە لەو هیچ کەسی ترم نەبوو. ئەو هەموو کەسێکی من بوو. زۆر زۆرم خۆش دەویست، بەڵام بە باشی نەمدەزانی ئەویش منی خۆش دەوێ یان نا. بەڵام چۆن ئەبێ خۆشی نەوێم؟ ئەویش وەکوو من مرۆڤێکی سەرگەردان بوو. کەسێکی بێ سەرپەرشت و هەژار و نەدار. ئێمە هەردووکمان ئاگامان لە دەردی یەکتر هەبوو. لە زمانی یەکترمان دەزانی. بەو شێوەیەی من خۆشم دەویست، خۆشەویستی ئەویشم هەست پێ دەکرد. پاش دوو مانگ دیسانەوە نێرگس هاتەوە بۆ لام، ئەمجارەیان کارتۆنێکی بچووک شیرینی و چەند چەپکە گوڵێکی بۆ هێنابووم. زۆر خۆشحاڵ دەکەوتە بەرچاوم. پێی وتم، بیژەن، بەو 50 تمەنەی پێت دام هەندێک خەڵووزم کڕی، پاشان بە هەندێکی تری پارەکە ژوورێکم پێ گرت بە کرێ و خوشک و براکانم تێ بردووە. لەبەر ئەوەی لێفەمان نییە، ڕۆژانە خەڵووزەکە دادەگیرسێنین و ژوورەکەی پێ گەرم دەکرد. بۆ ئەوەی پێویستمان بە لێفە نەبێ. خۆشم لە ماڵی دەوڵەمەندێکدا ڕەنجبەری دەکەم. بەڵام بەداخەوەم لە ماوەی 24 سەعاتدا یەک جار سەر لە خوشک و براکانم دەدەم. ئەویش بۆ ئەوەی خۆراکیان بۆ ببەم. تا ئەندازەیەک لە هەژاری و بەدبەختی ڕزگارمان بووە. پاشان خواحافیزی کرد و ڕۆیشت. کارتۆنە شیرینی و چەپکە گوڵەکانم دابەش کرد بەسەر هاوڕێ زیندانیەکانمدا، بەڵام کەسیان گوڵەکانیان لێ وەرنەگرتم، لەبەر ئەوەی لە ناو زینداندا کەسیان سەرنجیان نەدەدایە گوڵ. گوڵەکانم کردە ناو پەرداخەوە و لە گۆشەیەکی زیندانەکەدا دامنا. لەو ڕۆژە بەدواوە نەرگس نەگەڕایەوە بۆ لام، بەڵام من ڕۆژانە چاوەڕوانی ئەوم دەکرد. ڕۆژانە لە جیاتی قومارکردن و یاریکردن و فێری گیرفان بڕین بوون، دەرسم دەخوێند، بای 30 تمەن لە پارەکانم کتێبم کڕی، واتە پێنج تمەنم دا بە پاسەوانەکە بۆ ئەوەی بای 30 تمەن کتێبم بۆ بکڕێ. ئەو کتێبانەی خۆم مەبەستم بوو. لە جیاتی فێربوونی کرداری خراپەی ناو زیندان، سەرگەرمی کتێب خوێندنەوە بووم. کەوتبوومە ناو کۆمەڵێک گیرفان بڕەوە کە هیچ سڵیان لە کرداری خراپە نەدەکردەوە. توانا و خۆڕاگرییەکەی من ئەو پەڕی لە ڕادەبەدەر بوو، لەگەڵ ئەو هەموو مرۆڤە خراپەدا بتوانم پارێزگاری لە خۆم بکەم. ئەو توانایە دەیتوانی کێو لە بندا هەڵبکەنێ. ماوەی یەک ساڵ ڕووبەڕووبوونەوە لەگەڵ کرداری ناشرین و ناپەسەند لەبەر ئەوەی ئەو نەخۆشیە خراپە کارم تێنەکا، ئەویش هێز و وزەیەکی پێویستی دەویست. میکرۆبی سیل لە ئەنجامی تێکەڵاوی بوون تووشی هەمووان دەبێ. مەگەر کەسێک زۆر بەهێز بێ ئەو میکرۆبە کاری تێنەکا. ئەو بەدڕەوشتی و خراپەکاریەی ناو زیندان زۆر خراپتر بوو لە میکرۆبی سیل. هێز و توانای لە بن نەهاتووی من بوو توانیم سەر بکەوم بەسەر ئەو هەموو بەدڕەوشتیەدا و بەردەوام بم لە خوێندنم. ئەوێ شوێنی خراپەکاری بوو، کۆمەڵێک مرۆڤی بێ سەرپەرشت و بەدئەخلاقی تێکرابوو. هەرگیز چاوەڕوان ناکرێ لەو شوێنە پیسەدا مرۆڤی پاک و ڕەوشتبەرزی لێ بێتە دەرەوە. لەو شوێنە خراپەدا ئەبوایە دز و خراپەکاری بەدڕەوشت دەرچوومایە. کۆمەڵگا دەیویست بەو شێوەیە بەدڕەوشتی و خراپەکاری لەناو بەرێ. نەیدەزانی ئەو شوێنە خۆی هۆکاری بەدڕەوشتی و بەدئەخلاقیە. ئەو شوێنەی خراپەکاری لە مرۆڤ دادەماڵێ زانکۆ و خوێندنگایە. مرۆڤی پاک و ساڵم پێشکەش بە کۆمەڵگا دەکا نەک زیندان. ئەو شوێنە قوتابخانەیە مرۆڤی پاک بەرهەم دێنێ نەک زیندان. مرۆڤ نوقمی خیانەت و بەدڕەوشتی دەکا. خۆزگە ئەم ڕاستیە گەورەیە کاربەدەستانی کۆمەڵگا دەیانزانی. ئەو کاتە دەرگای خۆشبەختی یەک بە دوای یەک بە ڕووی بێ سەرپەرشتان و بێ نەوایاندا دەکرایەوە. ڕۆژانە دەرسم دەخوێند لە لایەکی ترەوە نەرگسم لە بیر نەدەچووەوە. ڕۆژێکیان کاتێک سەرگەرمی خوێندنی ئینگلیسی بووم، پاسەوانەکە هاتە زیندانەکە و وتی، یەکێک لە هاوڕێ زیندانەکانی ئێوە زۆر نەخۆشە و داوای چاوپێکەوتنی بێژەن و حەسەنی کردووە. بە پەلە هەردووکمان بە دوای پاسەوانەکەدا ڕۆیشتین. لە ڕێگەدا لە پاسەوانەکان پرسی، ئەو کەسە نەخۆشە کێیە داوای ئێمەی کردووە؟ وەڵامی دایەوە، مەحموود. لەناکاو بە بیستنی ئەم قسەیە دڵم داکەوت. زانیم کە هەمان ئەو مەحموودە بەدبەختەیە کە وامان دەزانی لە زیندان ئازاد بووە. بەدەم ڕێگاوە جووڵە و فرمێسک و وتە و ڕوخسارە زەرد هەڵگەڕاوەکەی مەحموودم کەوتەوە پێش چاو. کاتێک گەیشتینە ژووری پزیشکەکە، پاسەوانەکە دەرگاکەی کردەوە و من و حەسەن چووینە ژوورەوە. دکتۆرەکە هەر کە چاوی پێمان کەوت وتی، بەداخەوە درەنگ هاتن، چون چەند خولەکێک پێش ئەوەی ئێوە بێن مەحموود تەواو بوو. بێ ویستی خۆم هەنگاوێک گەڕامە دواوە، ویستم ڕابکەم. دەنگی گریانەکەی مەحموود لە هەموو لایەکەوە بەر گوێم دەکەوت. ئەو دەنگەش تەنها من گوێم لێی بوو. لەسەر قەرەوێڵەکەیدا ڕاکشابوو، پەردەیەکی سپیان دابوو بە سەریدا. دکتۆریش بە بەرگێکی سپییەوە لە گۆشەیەکی ژوورەکەدا ڕاوەستابوو. ڕوخساری مەحموود هەر لەبەرچاوم بوو. هاوارەکانی ئەم ڕۆژانەی دوایی بۆ براکانی دەیکرد لە گوێمدا دەزرەنگایەوە. هاوارە جەرگبڕەکانیم گوێ لێ بوو. بە تەنها من گوێبیستی دەبووم، نەمدەزانی چی بکەم. حەزم دەکرد هاوار بکەم تا گوێم لە هاوارەکانی مەحموود نەبێ، بەڵام هیچ چارەیەکی ترم جگە لە بێدەنگی نەبوو. زۆر بە هێواشی چوومە ژوور سەری، لە نزیکەوە پەیکەرە بێ گیانەکەی مەحموودم تەماشا کرد. چاوەکانی نیوە نووقاو بوو، وا دەردەکەوت هێشتا چاوەڕوانی هاتنی براکانیەتی. ئەو دڵۆپە فرمێسکەی لە دوا دەقیقەی ژیانیدا لە چاوی هاتبوو، نیشانی دەدا لە دوا ساتی ژیانیدا چ ئازار و ئەشکەنجەیەکی لەم دنیایەدا بینیوە. ڕەنگی زەرد و دەستەکانی بێ هەست بوون. دەستەکانم بە ئارامی بردە پێشەوە و دەستە بێ جووڵە و تەزیوەکانیم گوشی. ئەو مردبوو. تەنانەت ڕوخساریشی لە مردووی ئاسایی نەدەچوو. ئاشکرا بوو لە سەرەمەرگیشدا ئازار و ئەشکەنجەی زۆری چەشتووە. حەسەن هەر لە دەرگاکەدا ڕاوەستابوو، بە هێواشی دەگریا و سەری شۆڕ کردبووەوە و چاوی بڕیبووە کاشییەکەی ژێر پێی. لەم کاتەدا دوو تەقە درا لە قاپییەکە و پاشان دەرگاکە کرایەوە. هەموومان سەیری دەرگاکەمان دەکرد، دوو مناڵی بچووک یەکێکیان دە ساڵان و ئەوی تریان پێنج ساڵان لەگەڵ پاسەوانێکدا هاتنە ژوورەوە. پاسەوانەکە بە پەلە وتی، ئەم دوو مناڵە دەبینن لە بەیانیەوە لە دەرگای زیندانەکەدا ڕاوەستاون و دەپاڕێنەوە براکەیان ببینن. بە هەر زەحمەتێک بوو هێشتیان بێنە ژوورەوە، پاشان پێیان ڕاگەیاندم بیانهێنم بۆ ئێرە. هەموومان بێدەنگ بووین هیچ کەسێک توانای قسەکردنی نەبوو. ئەوان نەیاندەزانی براکەیان مردووە. بە ئومێدێکی زۆرەوە هاتوون بۆ زیندان بۆ ئەوەی چاویان بە براکەیان بکەوێ. یەکسەر کوڕە گەورەکەیان دەستی کرد بە گیرفانیدا و چەند شیرینیەکی لە گیرفان دەرهێنا و پەڕە کاغەزێکی چڵکنی ئاڵاندبوو بە شیرینیەکەوە وتی، ئەم شیرینیانە بدەن بە براکەم. دکتۆرەکە بە ناڕەحەتیەوە ڕووی کردە مناڵەکە وتی، کوڕەکەم ئەم شیرینیانە هەڵگرە بۆ خۆتان، ئێمە لێرە شیرینی پێ دەدەین. لە وەڵامدا وتی، من ئەم شیرینیانەم بە زەحمەتێکی زۆر پەیدا کردووە. من و برا بچووکەکەم پارەی چەند ڕۆژێک گەداییمان کۆ کردووەتەوە و نانمان نەخواردووە تا ئەم شیرینیەی پێ بکڕین. ئێستا ئێوەش ناهێڵن شیرینیەکەی پێ بدەم؟ دەی هیچ نەبێ بهێڵن با هەر بیبینم. دکتۆرەکە وتی، براکەتان نەخۆشە، ناتوانن بیبینن. لەناکاو مناڵەکە چەند هەنگاوێک هاتە پێشەوە و وتی، ئەوەی لەسەر ئەو قەرەوێڵەدا خەوتووە براکەی منە؟ بۆچی نەخۆشە؟ ئایا چاک دەبێتەوە؟ لەم دونیایەدا تەنها ئەو سەرپەرشتی ئێمەیە، جگە لەو هیچ کەسێکی ترمان نییە و. پاشان دەستی بە گریان کرد. دوو مناڵەکە. بە جلە شڕ و پێڵاوە دڕاوەکانیانەوە ڕاوەستابوون. مناڵە دە ساڵانەکەیان دەیویست بێتە ژوورەوە و براکەی لە نزیکەوە ببینێت. بەڵام لە دوکتۆرەکە دەترسا. هەر چۆنێک بوو چەند هەنگاوێک هاتە پێشەوە و چووە ژوور سەری براکەی. هێشتا نەیزانیبوو براکەی مردووە. دڵۆپە فرمێسکی سەر گۆنای براکەی پاک کردەوە. پاشان چەندین جار بانگی کرد، لەبەر ئەوەی وەڵامی نەدایەوە، ڕووی کردە دکتۆرەکە وتی. بۆچی وەڵام ناداتەوە؟ پاش ئەوەی چەند خولەکێک ژوورەکە بێدەنگ بوو، دیسانەوە بانگی براکەی کردەوە و دیسانەوە وەڵامی نەدرایەوە. دیسان هاواری کرد، مەحموود، هەستە من عەلیم، بۆچی وەڵامم نادەیتەوە؟ لەوانەیە حەز نەکەیت قسەمان لەگەڵ بکەیت، بەڵام خۆ ئێمە هیچ تاوانێکمان نییە. پاش ڕۆیشتنی تۆ، ئێمە گشت شوێنێک گەڕاین بەدواتدا و نەماندۆزیتەوە. ئێستا یەک جاری تر چاوەکانت بکەرەوە بۆ ئەوەی بزانم چاکیت یان نا، ئەوسا دەڕۆین. پاشان چەندین جار بانگی کرد، بەڵام دیسانەوە وەڵامی نەدرایەوە. لەم کاتەدا ڕاستیەکەی بۆ ڕوون بوویەوە هاوارێکی کرد و خۆی خست بەسەر قەرەوێڵەکەی مەحموودی برایدا و بە گریانەوە دەستی براکەی ماچ دەکرد. برا بچووکەکەشی کاتێک ئەمەی بینی هاتە پێشەوە چووە لای برا دە ساڵانەکەی. دوو مناڵی بچووک بە ڕەنگی زەردهەڵگەڕاویانەوە لە پاڵ تەرمی برا گەورەکەیاندا وەک شێت بە کوڵ دەگریان. ئیتر هەموومان پێکەوە دەستمان کرد بە گریان. پاسەوان، دکتۆرەکان، دوو کەسی زیندانی کە هاوڕێی بوون، تەنانەت دکتۆرێکیان خۆی پێ ڕانەگیرا و بە پەلە لە ژوورەکەوە چووە دەرەوە. کوڕە دە ساڵانەکە هێشتا شیرینییەکەی بە دەستەوە بوو دەیگوشی و دەگریا، بە ناڕەحەتییەوە دەیوت، من هەشت مانگە دەرگا بە دەرگا بە دوای براکەمدا دەگەڕێم، ئەمڕۆ دۆزیمەوە. بەڵام چ سوودێکی هەبوو؟ براکەم زیندوو نییە. خۆزگە من بوومایە لە جیاتی تۆ برا گیان. من و پاسەوانەکە کاتێک بارودۆخەکەمان بەو شێوەیە بینی، مەحموودمان بەرز کردەوە. کێشی زۆر سووک بووبوو. غەم و پەژارە و دووری دوو برا برسی و سەرگەردانەکەی ئێسقانەکانی پووکاندبووەوە. کاتێک بەرزمان کردەوە و خستمانە سەر قەرەوێڵە تایەدارەکە، دکتۆرەکە وتی، تا ئێستاش دەردی ئەم کوڕەم نەزانی چی بوو. وەڵامم دایەوە، دکتۆر گیان، دەردی ئەم کوڕە دەرمانەکەی شتێکی تر بوو، دەردەکەی دەردی برا بێ سەرپەرشت و بێ شوێنی و ڕێکانی بوو. لەو کاتەدا دکتۆر پارچە قوماشێکی سپی دا بەسەر جەنازەکەی مەحمووددا و پاشان لە خەستەخانەکە کەوتینە ڕێ و دوو برا بچووکەکەی بە شوێنماندا کەوتنە ڕێ. برا دە ساڵانەکەی دەستی خستبووە ناو چاوانی مەحموودەوە و برا بچووکەکەی قاچەکانی گرتبوو و دەیلاواندەوە. ئەو دیمەنە بە شێوەیەک بوو خەریک بوو بە تەواوی تێکم بدات و بێ ئەوەی ئاگام لە خۆم بێ بە دەنگی بەرز هاوارم دەکرد. هیچ هێزێک نەبوو بەربەستی فرمێسکەکانم بکا. هەموومان نیگەران بووین تا گەشتینە بەر قاپی زیندانەکە. تەرمەکەیان لە دەست سەندین و لەگەڵ دوو مناڵەکە چوونە دەرەوەی زیندانەکە. بە ئەندازەی دەرگایەک خەمبار بووم. دوو برا بچووکەکەی مەحموود لەگەڵ برای خۆمدا هیچ جیاوازی نەبوو. گەرچی خۆم برام نەبوون، بەڵام بە برای خۆمم دەزانین. کاتێک گەڕامەوە بۆ زیندانەکە، سەرنجم دا حەسەن لە گۆشەیەکدا دانیشتووە و بە دەنگی بەرز دەگری و گشت زیندانەکان دەورەیان دابوو. چوومە پێشەوە، خێرا عەباس پرسی، مەحموود مردووە؟ وەڵامم دایەوە، بەڵێ، مەحموود مردووە. لەو کاتەدا ئەحمەد بە پەلە بەرەو ڕووم هات و وتی، بیژەن، حەسەن ڕاست دەکات؟ مەحموود مردووە؟ وتم، بەڵێ، مەحموود مردوو بۆ هەتا هەتایی لەم دونیا پڕ ئەشکەنجەیە ڕزگاری بوو. یەکسەر ئەحمەد بە دەنگی بەرز دەستی کرد بە گریان و زۆر بە زەحمەت دڵنەوایی حەسەن و ئەحمەدم کرد و ئارامم کردنەوە. ئەو شەوە کاتێک حەسەن ویستی بخەوێ وتی بیژەن وەرە ئەم 25 تمەنەم لێ وەربگرە ئەم پارانە وەکو خۆرە تەواوی بەدەنم دەخوا. ئاخر لەبەر ئەم پارانە بوو دڵی مەحموودم شکاند و ئازارم دا. سەیری هەر گۆشەیەکی ئەم زیندانە دەکەم، ڕوخساری مەحموود لە بەرچاومدا پەیکەر دەکێشێ و دەڵێ من پارەی تۆم نەبردووە، لەوانەیە کەسێکی تر پارەکەتی بردبێ. بەڵام بە بێ ڕەحمی مشتێکم دا لە چەناگەی. بیژەن، یارمەتیم بدە، خەریکە شێت دەبم. لەناکاو هاواری کرد و وتی، بیژەن، سەیری ئەوێ بکە. پاشان بە دەست ئاماژەی بۆ شوێنێک کرد کە مەحموود زۆربەی کات لەوێدا دادەنیشت و بیری دەکردەوە. وتی، تخوا سەیرکە، مەحموود لەوێدا دانیشتووە و دەگری، تۆ نایبینی؟ لەم کاتەدا زانیم حاڵی حەسەن باش نییە، یەکسەر لە وەڵامدا وتم، بێدەنگ بە! ئەویش لە خۆیەوە هاواری کرد و وتی، من ڕوخسارە ڕەنجاوەکەی مەحموود دەبینم، بیژەن، وەڵامم بدەرەوە، ئایا گوێت لە دەنگیشی نییە؟ من دەبینم، بە باشی دەنگی دەبیسم. ڕوخساری هەمیشە لە دڵمدایە، تۆ نایبینی؟ ئەزانم مەحموود قینی لێم بوو، ئەو ڕەفتارەی دەرهەقی ئەو کردم هەرگیز لە بیرم ناچێتەوە. وتم حەسەن، مەحموود ئاسوودە بوو، لەبەر ئەوەی ژیانی زۆر لە مردن خراپتر بوو. دڵی مەحموودی بێچارە ئەوەندە غەم و پەژارەی تێدا بوو، جێگای قسە و باسی تێدا نەدەبوویەوە. نەیدەزانی قینی لە کەس بێ. دڵنیابە قینی لێت نەبوو. پاشان لەو جێگەیەی مەحموود لێی دەخەوت، ئەحمەد چووە جێگەکەی و بە دەنگێکی بەرز دەستی بە گریان کرد. وتم، ئەحمەد، بەسە ئیتر مەگری. ئەوەی چوو چوو. وەڵامی دایەوە، ئاخر بیژەن گیان، ژیانی ئەو ڕێک لە ژیانی من دەچێ. ئەزانم مەحموود چ ڕەنجێکی کێشاوە. خۆزگە لە جیاتی ئەو، من بمردمایە. وتم، ئەحمەد، مەگەر چی بووە؟ خۆزگە بە مەرگ دەخوازیت؟ پێویستە ئومێدەوار بی. مرۆڤی بێ ئومێد مردووە، نابێ بەو ئەندازەیەش بێ ئومێد بی. وەڵامی دایەوە وتی، بیژەن، لەم دونیایە هیچ کەسم نیە، کەواتە بە چ ئومێدێکەوە زیندەگی بکەم؟ لەم دونیا گەورەیەدا تەنها خوشکێکم هەبوو کاری دەکرد و خەرجی خوێندنی منی دەدا، ئەویش شەوێکیان پیاوێکی سەرسەری کوشتی، تەنها لەبەر ئەوەی خوشکەکەم بەرگری لە ناموسی خۆی دەکرد. منیش بکوژەکەیم بەم دەستانەی خۆم خنکاند و ڕەوانەی دۆزەخم کرد. وتم ئەحمەد، چارەنووسی هەر هەموومان وەکو یەک وایە، زۆر نیگەران مەبە. ئەو شەوە بە هەموو ناڕەحەتییەکانیەوە تێپەڕی و ڕۆژی دوایی بە تەواوی لە بیرمان چووەوە لەبەر ئەوەی خۆشمان لەم دونیایەدا هەڵگری توێشووی خەم و پەژارەی زۆر بووین. پاش مانگێک حەسەن لە زیندان ئازاد کرا. ناتوانم خۆشحاڵی ئاخر شەوی حەسەن باس بکەم، وای دەزانی دونیایان پێ بەخشیوە، تا بەیانی خەوی لێ نەدەکەوت. هەر دەیگوت، کاتێک لە زیندان ئازاد کرام، خێرا دایکم دەبەم بۆ نەخۆشخانە، بۆ ئەوەی چاوەکانی چاک ببێتەوە. کە ڕۆژ بوویەوە، ویستی لە زیندان بڕواتە دەرەوە، وتی، بیژەن، هیچ کات فەرامۆشت ناکەم، لەبەر ئەوەی لەم ماوەیەدا هاوڕێیەکی دڵسۆزی من بوویت. منیش 20 تمەنم لە پارەکانی خۆمم دایە، ئەویش بە خۆشحاڵییەوە لێی وەرگرتم. پاشان خواحافیزی کرد و لە زیندان چووە دەرەوە. پاش ڕۆیشتنی حەسەن تا ئەندازەیەک تەنها کەوتم. لە لایەکی تریشەوە بۆ تەنها ساتێک نێرگسم لەبیر نەدەچووەوە. تا ئەو ڕۆژەی پاش چەند مانگێک هاتە دیدارم. کاتێک پاسەوانەکە بانگی کردم، وتی، وەرە کچێک هاتووە بۆ دیدارت. نەمزانی بە چ شێوازێک خۆمم گەیاندە پەنجەرەی زیندانەکە. کاتێک لە پشتی پەنجەرەکەوە ڕاوەستام، بە سەرسامییەکەوە تەماشام کرد، نێرگس بە دەستەکانی ڕوخساری خۆی داپۆشیوە. لە کاتێکدا بە بینینی نێرگس زۆر خۆشحاڵ بووم، وتم، نێرگس، هەرگیز بیرم نەدەکردەوە ئەوەندە زوو بێیتە دیدارم. ئایا دەزانی من لەم دونیایەدا جگە لە تۆ هیچ کەسی ترم نییە؟ سزام مەدە بەو شێوەیە ڕەفتارم لەگەڵ مەکە. کە گوێی لەو قسەیە بوو دەستەکانی بە هێواشی دەموچاویا لابرد پاشان سەرنجم دا دەگری، بە پەلە وتم، نەرگس ئەوە دەگری؟ چی بووە؟ کاتێک بە باشی سەرنجی ڕوخساریم دا بینیم لەم ماوەیەدا پیر هەڵگەڕاوە. ئەوەندە لاواز بووبوو بە باشی نەمدەناسیەوە. دیسانەوە پرسیم، وتم، نێرگز پێم بڵێ چی ڕووی داوە؟ بە ناڕەحەتیەوە وتی، بیژەن، حەز ناکەم بە سەرگوزەشتی خۆم تۆ ناڕەحەت بکەم. وتم، نێرگز، هیچم لێ مەشارەوە، هەرچیەک ڕووی داوە پێم بڵێ. لەو کاتەدا دەستی بە گریان کرد و وتی، ئەو 50 تمەنەی پێت دام تا ئەندازەیەک زیندەگیمان هەڵسووڕاند. هەندێکم لێی دا بە خەڵووز و ژوورێکیشم لە خوارووی شارەوە پێ گرت. خوشک و براکانم بردە ناوی و خۆشم لە ماڵە دەوڵەمەندێکدا ڕەنج بەریم دەکرد. لە 24 سەعات یەک جار سەرم لێ دەدان. لەبەر ئەوەی لێفەمان نەبوو خەڵووزم بۆ دادەگیرساندن بۆ ئەوەی گەرمایان ببێتەوە. ڕۆژێکیان یەکێک لە دراوسێکانمان هاتە ئەو ماڵەی کارم تێدا دەکرد و وتی، دوێنێ شەو خوشک و براکانت بە هۆی گازی خەڵووزەوە خنکاون. بە پەلە خۆمم گەیاندە ئەوێ، نائومێد و بەدبەختانە لە لای تەرمەکانیانەوە ڕاوەستام. نازانی چەند بە ناڕەحەتی گیانیان دەرچووە. یەکێک لە براکانم ئەوەندە بە توند سەری کێشابوو بە دیوارەکەدا، خوێنێکی زۆری لێ ڕژابوو. ناو ژوورەکە کاتێک کە بەو شێوەیە بینیمین، توانای قسەکردنم نەمابوو، وەکو پەیکەرێکی مۆمیاکراو سەیری تەرمەکانیانم دەکرد. ئەوان ئەبوایە ئەو شەوە لە برساندا بمردنایە، بەڵام تۆ هەموومانت لە مردنی 100% ڕزگار کرد. ئەمجارەیان کەسێک نەبوو لە مەرگ ڕزگاریان بکا. ئێستا من ئەوانم لە دەست چووە و تەنها کەوتووم. تەنها و بێکەس. نە سەرپەرشت و نە دایک و برا و نە خوشک و هیچ کەسم نەماوە. پاشان خواحافیزی کرد و ڕۆیشت. توانای ئەوەم نەمابوو پێی بڵێم بێرەوە سەردانم. لەشم سارد و سڕ بووبوویەوە، قاچەکانم لە جووڵە کەوتبوو. ڕاستی ژیانی هەموو مرۆڤایەتی هەر ئەوەیە، ئایا جۆرێکی تر ژیان نییە؟ چەند بێ ڕەحمە زەمانە، بەم تەمەنە کەمەوە لە خەم و پەژارەدا سووتاندمی. بیرکردنەوە لە تەرمی چەند مناڵی بێ تاوان و بێ سەرپەرەشت کە بە هۆی هەژاری و بێ چارەیی خنکابن، ئەم دیمەنە ترسناکە تەواو مێشکمی تێکدا و توانای خۆڕاگریم لە دەست دا. کاتێک لە خەودا دەبووم هەستم بە هیچ نەدەکرد، بەڵام لە خەو هەڵدەستام خەفەتێکی زۆرم دەخوارد. ئەتوانم زیندەگی دابەش بکەم بە سێ قۆناغ، بە خەبەری خەو و مەرگ. خەو نموونەیەکی مەرگ و خەبەرییە کە ئێمە کەوتوونیەتە نێوانیەوە، کاتێک لەوداین هەست بە هیچ ناکەین، تەنانەت ئەگەر کەسێک بەسەرماندا بپەڕێتەوە سەرنج نادەین. ئەگەر ئەو خەوە پلەیەکی تر توندتر بوایە مەرگ دەبوو، کەواتە فەرامۆشی لە مەرگ کەوتۆتە پێش خەوەوە. ئارەزووم بوو ئەو خەم و پەژارەیەی تەواوی لەشمی داگیرکردبوو لە بیری خۆمی بەرمەوە بۆ ئەوەی هەست بە هیچ نەکەم، بەڵام دیسانەوە ئومێد زۆری لێ دەکردمەوە بۆ ژیان، ئەو ژیانەی پڕ لە ئازار و ئەشکەنجە بوو. پاش ئەو ڕۆژە حاڵم زۆر خراپ بوو، ژوورەکەی منیان لە هەموو نەخۆشەکان جیا کردەوە. پاش هەفتەیەک دکتۆرێک بۆ فەحسکردنم هاتە ژوورەکەم، پاش فەحسکردنم ڕووی کردە پەرستارەکان و وتی، ئەو دەرمانەی بتوانێ ئەم کوڕە چارەسەر بکات تەواو بووە و نرخەکەشی 50 تمەنە. من دڵنیام سەرۆکی نەخۆشخانەش ئەو بڕە پارەیە تەرخان ناکا. تکاتان لێ دەکەم هەر چۆنێک بووە ئەو بڕە پارەیە لە سەرۆکی نەخۆشخانە بسەنن. پەرستارەکان وتیان، مەگەر خۆت ئەخلاقی سەرۆک نەخۆشخانە ناناسیت؟ ئەو هەرگیز ئەو بڕە پارەیە سەرف ناکا. پاشان هەموویان لە ژوورەکە چوونە دەرەوە. لە پاش ئەو ڕۆژە بەدواوە دکتۆر نەهاتە سەردانم. پەرستاریش زۆر بە کەمی سەری لێ دەدام. کاتێک پرسیم لێی، بۆچی دکتۆر نایە بۆ ئێرە؟ وەڵامی دامەوە لەبەر ئەوەی سەرۆکی نەخۆشخانە ئەو بڕە پارەیەی سەرف نەکرد. لەو ڕۆژە بەدواوە شەش مانگی تەواو لەو ژوورە زەمین گیر بووم. هیچ ئومێدی چاکبوونەوە نەبووم. وام هەست دەکرد دوایین ڕۆژی ژیانم دەبەمە سەر. تەنهایی لەو ژوورەدا لە هەموو شتێک زیاتر ئازاری دەدام. ڕۆژێکیان سەرنجم دا پەنجەرەیەکی بچووک لە ژوورەکەمدایە. لە ماوەی ئەو شەش مانگەدا ئەوەندە پەرێشان بووم، نەمزانیبوو بەو پەنجەرەیە. بە زەحمەتێکی زۆر لەسەر قەرەوێڵەکە هەستامەوە سەر پێ و خۆم گەیاندە پەنجەرەکە. سەیری دەرەوەم دەکرد. لەناکاو لە خۆشحاڵیدا ویستم هاوار بکەم، لەبەر ئەوەی لەوێوە دەرەوەی زیندان بە جوانی دیار بوو. پاش ماوەیەکی زۆر توانیم دەرەوەی زیندان ببینم. خەڵکی لەسەرخۆ بەسەر شەقامەکاندا دەهاتن و دەچوون. هەندێک جاریش بە بەر دەرگای زیندانەکەدا تێدەپەڕین بێ ئەوەی ئاوڕێک بدەنەوە لە دەرگای زیندان و بزانن چ ئینسانگەلێکی بێچارە لە ناو ئەو زیندانانەدا ژیان بەسەر دەبەن. لەو بەر شەقامەکەوە دوکانێکی گوڵفرۆشی لێ بوو، لق و پۆپی گوڵەکان لە هەموو لایەکەوە دەبینران. گوڵە جوانەکان لە لقەکانیەوە دیار بوون و لەو شوێنە بچوکەدا زیندانیان کردبوون. لەبەر دەرگای دوکانەکەدا گوڵی ڵالەی سووری جوان دەبینران، لە نێوانیاندا گوڵە مێخەکی شین و سپی بەدەر دەکەوتن، لە لایەکی تری دوکانەکەوە سەبەتەی پڕ لە گوڵی جوانم دەبینی. ئوتومبێلەکان بە ناوەڕاستی شەقامەکەدا لە جووڵەدا بوون. لە پیادەڕەوەکەدا چەند سندووقێک میوەی گەورە و بچووکی لێ بوو. خاوەنەکانیان سەرگەرمی فرۆشتنی میوەکان بوون. دەنگی ئوتومبێلەکان لە دەرەوە بەردەوام دەبیسترا. هەندێ جار ئوتومبێلەکان ڕادەوەستان بۆ ئەوەی خەڵکی بپەڕنەوە. ئەوەندە ئوتومبێل زۆر بوون ئەگەر پۆلیسی هاتوچۆ نەبوایە لەوانەیە لە خولەکێکدا چەند کەسێک ببوونایە قوربانی. لەم نێوەندەشدا تەنها پیادەڕەوەکان ئاگایان لە خۆیان بوو، ئەگینا شۆفێری ئوتومبێلەکان بایەخیان بە کەس نەدەدا. کاتێک سەیری میوەفرۆشەکانم دەکرد. لەناکاو دوو مناڵم بینی بە جلوبەرگی کۆنە و چڵکنەوە لە گۆشەیەکی شەقامەکەدا ڕاوەستابوون، وەک ئاشنا دەکەوتە پێش چاوم. کاتێک بە باشی سەرنجی ڕوخساریانم دا، ناسیمنەوە. براکانی مەحموود بوون. هەردووکیان گەداییان دەکرد. برا دەساڵانەکەی دەکەوتە شوێن خەڵکی و دەستی پان دەکردەوە و دەپاڕایەوە تا پارەی پێ بدەن. هەندێکیان لەبەر خاتری خوا دەستیان دەکرد بە گیرفانیاندا و شتێکیان دەدایە و هەندێکیشیان بە قسەی ناشرین لە خۆیانیان دوور دەخستنەوە. بەڵام برا بچووکەکەی لە قەراغ شەقامەکەدا سەرگەرمی گەڕان بوو، ئاشکرا نەبوو لێم بۆچی دەگەڕێ. لەو کاتەدا یەکێک لە میوەفرۆشەکان سەبەتەکەی خۆی کرد بە سەریدا بۆ ئەوەی بیبات بۆ شوێنێکی تر. سەرنجم دا سێوێکی لێ کەوتە خوارەوە، مناڵە بچووکەکە هەر کە ئەمەی بینی خێرا خۆی گەیاندە سێوەکە و هەڵیگرت، خاوەنی سێوەکەش بەمەی زانی و سەبەتەکەی لە سەری داگرت لە قەراغ شەقامەکەدا داینا. بەرەو مناڵەکە ڕایکرد، کاتێک لێی نزیک بوویەوە دەستی درێژ کرد بۆ وەرگرتنەوەی سێوەکە، بەڵام مناڵەکە سێوەکەی پێی نەدایەوە. هەرچەندە خاوەن سێوەکە هەوڵی دا لێی بسەنێتەوە نەیتوانی، بۆیە خاوەن سێوەکە بە مشت بەر بۆ مناڵەکە، ئەوەندە بە مشت و زلە دای بە سەر و گوێیدا، ئەو بێ چارەیی خست بە زەویدا. ژمارەیەک خەڵک دەوریان لێدان، کاتێک خەڵکی دەیانوت بۆ وا دەکەیت لەو منداڵە بۆ لێی دەدەیت؟ بە دەنگێکی بەرز هاواری کرد، دڵتان بۆ ئەم هەتیوە نەسوتێ، ئەمە دزە، میوەکانی منی دزیوە. بەڵام برا گەورەکەی لە گۆشەیەکدا ڕاوەستابوو لە ترساندا دەلەرزی بە گریانەوە دەیگوت، بەخوا ئەو پیاوە درۆ دەکات، ئێمە نازانین دزی بکەین. پاشان بەرەو برا بچوکەکەی ڕۆیشت و بەرزی کردەوە و لە گۆشەیەکدا پێکەوە دانیشتن. ئەوانەی دەوریان لێدابوون پشتیوانی خاوەن سێوەکەیان دەکرد. یەکێک لەو خەڵکانە هاواری دەکرد، پێویستە پۆلیس ئاگادار بکەینەوە، ئەم دوو مناڵە بە ڕوخساریاندا دیارە دزن. لە ئێستەوە کە هێشتا مناڵن دزی بکەن، سبەینێ گەورەش ببن پیاویش دەکوژن. پیرە پیاوێک لە سەرەتای ڕووداوەکەوە لەویا بوو، وتی، ئەم دوو مناڵە دز نین، ئەمانە ماوەیەکە لێرەدا گەدایی دەکەن. ئەم مناڵە بچووکە مەبەستی دزیکردن نییە، ئەو هەر نازانێ دزی چیە و حەزی لە میوە کردووە. ئەمیش بە بێ بەزەییانە بەربووەتە سەر و گوێلاکی. لەو کاتەدا پیرە پیاوەکە پشتیوانی لە مناڵەکە دەکرد، یەکێکی تر لە خەڵکەکە هاواری کرد و وتی. پشتیوانی لە دز مەکە، هەر ئەم مناڵە لەوانەیە سبەینێ بەسەر دیوارەکەی تۆدا سەربکەوێت و دزیت لێ بکات. لە کۆتاییدا پۆلیسێک هات و کۆمەڵەکەی پەرتەوازە کرد. دوو مناڵەکە بە ناڕەحەتییەوە لە قەراغ شەقامەکەوە دانیشتبوون، برا گەورەکەی پارەکانی ناو مشتی دەژمارد. زۆر بچووک بوون، ئەو خەڵکەیان نەدەناسی. ڕۆژێک کە هاتوونەتە دونیاوە هەموو کەسێکیان هەبوو، باوک، دایک، لە هەمووی گرنگتر برایەکی گەورە دەیتوانی پەناگەیەکی گەورە بێ بۆیان، بەڵام ئێستا ئەو دوانە هیچ کەسێکیان نییە. نە دەستێکی نەوازش بە سەریاندا دێ، نە دڵێکیش بۆیان دەسووتێ. تەنها و سەرگەردان لەم کۆڵان بۆ ئەو کۆڵان دێن و دەڕۆن، هەمیشە دەستیان لەم و لەم پان دەکەنەوە، بۆ ئەوەی پارەیەکیان بدەنێ و پێی بژین. ئەوان بێ کەسن، بێ سەرپەرشتن، شەوانە بەردی شەقامەکە سەرینیانە. بێ شوێن و ڕێن، کاتێک دەگرین کەسێک نییە فرمێسکەکانی سەر گۆنایان پاک بکاتەوە. بێ تاوان بەر شەق و زللە دەدرێن. لە ڕاستیدا چارەنووس چ جۆرە یارییەک دەکا؟ پاش بیدینی ئەم دیمەنە ئیتر نەچوومەوە بەر پەنجەرەکە. هەر هەمان ڕۆژ نێرگس هاتەوە دیدەنم، نزیکەی مانگێک دەبوو نەهاتبووە سەردانم، بەڵام لەبەر ئەوەی حاڵ و ئەحواڵیم دەزانی، هیچم پێی نەوت. کاتێک نێرگس منی بەو شێوەیە بینی زۆر ناڕەحەت بوو، کاتێک ویستی بڕوا چەند دانە شیرینی بۆ هێنام، پاشان ڕۆیی. لەو ڕۆژە بەدواوە ئەوندە حاڵم خراپ بوو، پەرستیاریش نەیدەوێرا بێتە ژوورەکەم لەبەر ئەوەی نەوەک نەخۆشیەکەی منی پێی بگا. لە تەواوبووندا بووم. یەک ساڵەکەم تەواو بوو، بەڵام بێ هۆش و بێ حاڵ لە ژووری نەخۆشخانەکەدا کەوتبووم. بیرم هەر لە ئازادبوون نەدەکردەوە. پەرستیار حەزی نەدەکرد بمبینێت، حەزی دەکرد زووتر بمرم و ڕزگاری بێت بە دەستمەوە. ئەو بارودۆخەم لە سەیرکردنیدا بە باشی هەست پێ دەکرد. پاش مانگێک لە ناکاو پەرستارەکە خۆی کرد بە ژوورەکەدا و وتی، بیژەن، هەستە هەرچێکت لە زینداندا هەیە کۆی بکەرەوە و بڕۆ چونکە زیندانیت تەواو بووە. وتم، ئاخر خۆ من نەخۆشم و ناتوانم لە جێگای خۆمدا هەستم. لەم شار و وڵات و دنیایەدا هیچ کەسێکم نییە ئاگای لێم بێ. پەرستار بە توڕەییەوە وەڵامی دایەوە. چ پەیوەندیەکی بە منەوە هەیە تۆ بێ کەسیت، پێویستە لێرە نەمێنیت. هەرچەند لێرە بمێنیتەوە خراپتر دەبیت. چونکە خۆت باش دەزانیت نە دەرمان هەیە نە دکتۆر. دەی چاکتر وایە لێرە نەمێنیت و بیرێک لە خۆت بکەیتەوە. پاشان پەرستارێکی ژوورەکەی تر بانگ کرد و چوونە ژێر باڵم، تا نزیکی دەرگای زیندانەکە بردمیان لەوێدا وازیان لێ هێنام و ڕۆیشتن. دوو پاسەوانی دەرگاکە، یەکێکیان لای ڕاست و ئەوی تریان لای چەپ بوو، دەرگای زیندانەکەیان کردەوە. بەو نەخۆشیەوە لە زیندان هاتمە دەرەوە، پاشان دەرگاکەیان داخست. بۆ دوایین جار سەیرێکی ناو زیندانەکەم کردەوە، بەو هەموو خراپیەی ناو زیندانەکە، هێشتا حەزم نەدەکرد بڕۆمە دەرەوە. چونکە شەوانە بە ئاسوودەیی تێیدا دەخەوتم. بەڵام ئێستا نە شوێنم هەیە نە کەسیش دەناسم. پەناهگایەکیش نەبوو تێیدا ڕابکشێم. گەرچی لە دوور و نزیکەوە تەلاری بەرز و کۆشکی ڕازاوەی زۆر هەبوون. بەڵام شوێن و ڕێ بۆ من نەبوو. هەستم بە غەریبی دەکرد. لە نێوان خەڵکی و کۆمەڵگادا خۆمم بە نامۆ دەزانی. حەزم دەکرد بگەڕێمەوە بۆ ناو زیندانەکە. لەوێدا ڵە ڕۆژگاری درێژدا بە ناچاری ڕادەکشام. بەڵام ئەمڕۆ بە ئارەزووی خۆم حەز دەکەم بڕۆمەوە بۆ ئەوێ. بەڵام جێم ناکەنەوە. کردمیانە دەرەوە. شوێنی من ناکەنەوە. کۆمەڵگاش لە مێژەوە دەریان کردووم. ئێستا نە لە نێو کۆمەڵگادا و نە لە ناو زینداندا و نە لەم دونیایەدا شوێن و ڕێم نەماوە، لە گشت لاوە دەرکراوم. بە دڵی شکاو، بە نەخۆشی و بە چاوی پڕ فرمێسکەوە، بەڵام بە ئومێدەوە بە قادرمەکانی زینداندا هاتمە خوارەوە. شەقامەکان، دوکانەکان، کۆشک و تەلارە بەرزەکان لە سەرمدا دەخولانەوە. سەریان قورس کردبووم. چاوانم ڕەشکە و پێشکەیان دەکرد. بۆ چەند ساتێک لەوێدا ڕاوەستام، دوو پاسەوان لە دەرەوەی زیندان کە ئێشکگر بوون، ئاگایان لێم بوو بە ئیشارەت ئاگاداریان کردمەوە دوور بکەومەوە. تەنانەت لە پشت دەرگای زیندانیشدا دەریان کردم. بە ئارامی کەوتمە ڕێ. کوچە و کۆڵان و شەقامەکان وەکوو دوورگەیەکی ون بوو وابوون. نە ئامانج دیار بوو، نە شوێن و ڕێم. بەبێ مەبەست، بە نەشارەزایی بە کۆڵانەکاندا کەوتمە ڕێ بۆ ئەوەی بزانم بۆ کوێ دەڕۆم. بە باشی نەمدەزانی ئەو ڕێگایەی پێیدا دەڕۆم کۆتاییەکەی کوێیە. هەر بەرەو پێش دەڕۆیشتم بێ ئامانج و بێ مەبەست. نە غەمبار بووم نە خۆشحاڵ، وەکو بوونەوەرێکی بێ گیان و بێ هەست بە ڕێدا دەڕۆیشتم. پێی پەتی و ڕوخسارە زەردهەڵگەڕاوەکەم و جل و بەرگە شڕەکانم بە لای منداڵە بە ناز پەروەردەکانەوە لە شێتی دەکرد، تا ماوەیەکی دوور و درێژ بەردیان تێدەگرتم و هۆ شێتە هۆ شێتە دەکەوتنە شوێنم. بچووک و گەورە دەیانبینیم، خۆیان لێ دوور دەخستمەوە، لە ڕێڕەوێکی ترەوە دەڕۆیشتن، تەنانەت نەیاندەدا بەلامدا. ڕێبوارەکانیش کە دەیاندا بەلامدا، لەبەر خۆیانەوە دەیانوت. خوایە، ڕوخساری چەند ترسناکە، لەوانەیە شێت بێت، با لێی دوور کەوینەوە. ئەم دیمەنە پیشانی دەدا کە تا چ ئەندازەیەک ڕوخسارم گۆڕاوە. لەم سروشتە گەورە و مرۆڤە زۆرەدا خۆمم ون کردبوو، نەمدەزانی کێم، بۆچی هاتوومەتە دونیاوە، چ دەکەم، ئەبێت چ بکەم؟ لەسەر ڕێگاکەمدا دوکانی گوڵفرۆش و دوکانی قاوەی زۆرم بینی. سەرانسەر شەقامەکان و کۆڵانەکانیش هەر دوکان بوون. لە پشت شووشەکانەوە بووکەڵەی گەورە و بچووک، جلوبەرگی جوان، ئاڵتوونی گرانبەها، دەستە گوڵی جوان و پاکەتی شیرینی و پێڵاوی جوان جوان ئەبینران. بەڵام من بێ بەش لە سەیرکردنی هەموو ئەو شتانە، تەنانەت ڕێگەم پێ نەدەدرا لە پشت شووشەکانیشەوە سەیریان بکەم. لەبەر ئەوە ئەگەر تۆزێک لە شوێنێکدا ڕابوەستامایە، خاوەن دوکانەکان و خەڵکی دەریان دەکردم. ئەو خەڵکەی بەبێ هۆ و بەبێ تاوان منیان لە کۆمەڵگا دەرکرد، دووریان دەگرت لێم. وایان دەزانی گۆی زەوی تایبەت بە خۆیان منیان لە گۆی زەوی دوور دەخستەوە. لە کاتێکدا منیش خەڵکی ئەم سەر گۆی زەویەم. وەکو خەڵکانی تر دڵم هەیە و هەستم هەیە. بەڵام جیاوازی من لەگەڵ ئەواندا ڕوخسارە زەرد هەڵگەڕاوەکەم و جل و بەرگە شڕەکانم بوون. تەنها جل و بەرگی شڕ و پێی پەتی و ڕەنگی زەردم هەبوو. جیای دەکردمەوە لەو خەڵکە و دووریان دەگرت لێم. لە کاتێکدا من پێویستم بە سۆزی ئەوان بوو، دڵم ئارەزوومەندی سۆز بوو. تەنها مۆڵەتی ئەوەم هەبوو بە ڕێگەدا بە پەلە بڕۆم، بە بەردەم ئەو کەسانەی بەرەو ڕووم دێن تێپەڕم، بۆ ئەوەی چاویان بە داماویەکەی من نەکەوێ. بە نێوان ئەو خەڵکەدا وەکو سێبەرێکی لەرزۆک دەڕۆیشتم. بە ڕق و قین و قێزەونییەوە سەیریان دەکردم. لە نێوان ئەو هەموو خەڵکە پێشکەوتوەدا کەسێک نەبوو ساتێک سەیری ڕوخسارە هەڵبروزکاوەکەی من بکات. هەمووی ڕایان دەکرد لێم، تەنانەت ئاوڕشیان نەدەدایەوە لێم. نزیکەی دەمەو ئێوارە بوو لە چۆڵەوانیەکدا پەنام بردە بەر دیوارێک لق و پۆپی درەختەکان شۆڕ بووبوونەوە بەسەر دیوارەکەدا بایەکی هێواشی دەهات و لق و پۆپی درەختەکانی بە ئارامی ڕادەوەشاند. چەند ساتێک تێپەڕی لەناکاو دەستێکی بەهێز پاڵی پێوەنام. گەڕامەوە دواوە لە پشت خۆمەوە بوونەوەرێکی لە خۆم بەهێزتر و بەتواناترم بینی. پاڵی پێوەنام، کەمێک بەرگریم کرد بەڵام شکستم خوارد. ناچار بووم بکەومەوە ڕێ. ئیتر لەسەر بەردی ڕەقی شەقامەکانیشدا شوێن و ڕێم بۆ نەمایەوە. سەیری هەر شوێنێکم دەکرد خاوەنی هەبوو. بە تەنها لەناو ئەو هەمووەدا من خاوەنی هیچ شوێنێک نەبووم. وەک بڵێی لەسەر ئەم زەویە پان و بەرینەشدا بۆم نییە بژیم، لە کاتێکدا لەگەڵ ئەواندا هیچ جیاوازییەکم نەبوو، بەڵکو لەوان زیاتر پێویستم بە سۆز هەبوو، وەک بڵێی سەرانسەر گۆی زەویان کڕیبێ و وا هەر دەرم دەکەن. نەمدەزانی چی بکەم، هەموو دەرگاکان بە ڕوومدا داخرابوون. بەبێ هۆ لە هەموو شوێنێکدا دەرم دەکەن، تەنانەت لە پشت دیوارەکانیشەوە دەریان دەکردم. بە کوچە و کۆڵانی زۆردا تێپەڕیم، لەو مرۆڤانەی گۆی زەویان بە هی خۆیان دەزانی دوور دەکەوتمەوە بۆ ئەوەی چاویان بەر ڕەنگە زەردهەڵگەڕاوەکەم نەکەوێ. ئەمجارەیان بە باشی دەمزانی جیاوازی لە نێوان من و ئەواندا هەیە. وەکو جنایەتکارێکی ترسناک لە بن ئەم درەخت و ئەو درەختدا دوور دەکەوتنەوە لێم، لە مەیدانی گەورەی شاردا وەکو پەڵەیەکی ڕەش لەملا بۆ ئەولا دەهاتم و دەڕۆیشتم. هەمووی ڕایان دەکرد لێم، منیش لەوان دوور دەکەوتمەوە، لەبەر ئەوەی بە باشی دەمزانی نێوان من و کۆمەڵگا ماوەیەکی دوور و درێژە. مەیدانی شار لە نێوان ئەو هەموو جوانییەدا دەدرەوشایەوە، منیان بە پەڵەیەکی ڕەشی سەر نێو چاوانی دەزانی. بە ئارامی چوومە ناو مزگەوتێکی گەورەوە، ئەوێ ماڵی خوا بوو، تەنها خودا خاوەنی بوو، هیچ کەسێک نەیدەتوانی دەرم بکا، لەبەر ئەوەی بە گوناهێکی گەورە دەژمێردرا. هەمیشە و هەموو کات دەرگای ماڵی خوا بەڕووی هەموو کەسدا کراوەیە. خوا بەندەکانی خۆی بە باشی دەناسێ. بەبێ ترس لە کونجێکدا دانیشتم هاتوچۆی ئەو مرۆڤانەی بە ڕووکەش ڕوویان کردبووە خواوە خستە ژێر چاودێریەوە. دەمویست بزانم ئەم مرۆڤانەش هەمان ئەو مرۆڤانەن کە چەند ساتێک لەمەوبەر دەریان دەکردم؟ ئێستاش هەموو لەشیان لار کردووەتەوە و لە ماڵی خوادا کڕنووش دەبەن؟ لە کاتێکدا لە گشت کتێبە ئاسمانییەکاندا مرۆڤەکان بانگهێشت دەکرێن بۆ خۆشەویستی، خزمەتکردن بە خەڵکی، بەندایەتی کردنە بۆ خوا. ئەوانە ڕێک پێچەوانەی کتێبە ئاسمانییەکان ڕەفتاریان دەکرد. بچووکترین سۆز و بەزەییان بە بەندە بێ دەسەڵاتەکاندا نەدەهاتەوە، کەچی کڕنووشیش بۆ خوا دەبەن. بەو شێوەیە دانیشتبووم لەناکاو پاسەوانی مزگەوتەکە بە پەلە هاتە پێشەوە بێ ئەوەی قسەیەک بکات دەستی گرتم و دەری کردم لەبەر ئەوەی وای دەزانی نەخۆشیەکەم دەگات بە کەسانی تر لەوێشدا دەرکرام ئیتر لەو کۆمەڵگایەدا شوێنێک نەمایەوە بۆ من کاتێک بارودۆخەکەم بەو شێوەیە بینی دەستم کرد بە ڕاکردم وەکو شێت بە کوچە و شەقامەکاندا ڕام دەکرد بۆ ئەوەی هەرچی زووترە دوور بکەومەوە لە کۆمەڵگا. دەبوایە ڕام بکردایە. چونکە لەکەی نێوچەوانی خەڵکی بووم تا نەوەک کۆسپێک بم لە بەرامبەر خەونە ئاڵتونیە دوور و درێژەکانی ئەوان. من بارێکی قورسی کۆمەڵگا بووم. بوونم وەک داخێکی نەنگی سەر نێوچەوانی کۆمەڵگا بوو. بمەوێت یان نەمەوێت ئەبێت دوور بکەومەوە. لەبەر ئەوەی بوونی من هۆکاری ئازار و ئەشکەنجەی کۆمەڵگا بوو. زۆر زوو لە کۆمەڵگا دوور کەوتمەوە. دوور لە هەمووان لە پەنا دیوارێکدا بە دەنگێکی بەرز هاوارم کرد. بەو شێوەیەی کە ویستتان لە کۆمەڵگا دوور کەوتمەوە. ئەو کۆشک و تەلارە ڕازاوانە، ئەو دوکانە پڕ لە خۆراکانە جێ دەهێڵم. ئەو کۆڵانە تەنگ و باریکانە کە بە تیشکی گڵۆپی ڕەنگاوڕەنگ وەک ئەڵماس دەدرەوشێنەوە. مەیدانی شار بەو پانی و بەرینیەوە کە تایبەتە بە ئێوە و من چاوی تەماعم تێ نەبڕیوە، جێی دەهێڵم بە ئاسوودەیی ژیان ببەنە سەر. ئارامیە لە کیس چوەکەتان وەرگرنەوە. من ئەڕۆم، بۆ ئەوەی نەوەک جوانی و ڕازاوەیی شارەکەتان ناشرین بکەم. خواحافیز، ڕۆیشتم. بەڵێ، ڕۆیشتم. ئەوە ئێوە و کۆشک و تەلارەکانتان، ئێوە و خەونە خۆشەکانتان، وا من ڕۆیشتم. ڕۆیشتم بۆ ئەوەی بە ئاسوودەیی ژیان بەسەر بەرن. چون بە باشی هەستی پێدەکەم بوونی من لە کۆمەڵگەکەتاندا. ئارامیتان لێ تێک دەدا. بەڵام حەز دەکەم بزانم ئەو لەش و لارە لاوازەی من بەو ئەندازەیە ئێوەی بێزار کردووە کە نەتوانن بۆ چەند ساتێکیش بێت دڵنەواییم بدەنەوە؟ لێرەدا کەسێک نەبوو گوێ لە قسەکانم بگرێ، بە تەنها لەبەر خۆمەوە قسەم دەکرد بۆ ئەوەی کەمێک داخی دڵم هەڵبڕێژم. لە تەنیشتمەوە کەلاوەیەکی زۆر گەورەی تێدا بوو، بە پەلە چوومە ناویەوە، کەلاوەکەش بە حەوشەیەکی نزم دەورە درابوو. حەوشەکەش پڕ بوو لە دڕک و داڵ، لە ناو کەلاوەکەدا گۆزەڵە و قاپ و دەوری شکاو و کۆنەی زۆری تێدا بوو. دڕکەکانیش هەمووی دەچەقین بە قاچە لاوازەکانمدا. لە کەلاوەکەدا ژوورێکی بچووکی تێدا بوو، بە پەلە چوومە ژوورەکەوە. وا دەردەکەوت کولانەی سەگ بێ. چەند گوێنوێیەکی شیڕ و شیتاڵی فڕێ درابوو. بە پەلە چوومە ناو گوێنوەکانەوە. زۆری نەخایاند سەیر دەکەم دوو سەگی گەورە لە بەرامبەرمدا ڕاوەستاون، یەکێکیان ڕەش و ئەوی تریان زەرد، نەمدەزانی چی بکەم. لە ترساندا گشت گیانم دەلەرزین. هیچ ئامێرێکی بەرگریکردنم پێ نەبوو بەرگری لە خۆم بکەم، دەستم درێژ کرد بۆ ئەوەی بەرگری لە لەشە کز و لاوازەکەم بکەم، چاوی سەگەکان لە تاریکی شەودا دەدرەوشانەوە، ئەمەش زیاتر دەیترساندم. سەگێکیان چەند هەنگاوێک هاتە پێشەوە و سەیرێکی کرد بە ژوورەکەدا و بە پەلە هاوارێکی بەرزم کرد، بەڵام سەگەکە بە پێچەوانەوە بۆنی کرد بە قاچمەوە. ئەیویست بزانێ ئەم کەسە نامۆیە کێیە ماڵەکەیانی داگیر کردووە. بەردەوام سەیری ژوورەکەیان دەکرد، پاش ماوەیەک چوونە دەرەوە لە بەرامبەرمدا پاڵ کەوتن. بە باشی لێمەوە دیار بوون. کەمێک ترسەکەم ڕەویەوە، چون بۆم ڕوون بوویەوە هەرگیز پەلامارم نادەن. ئەوانیش لە برسانا توانای پەلاماردانیان نەبوو. سەگی بەناز پەروەردە پەلامار ئەدات، نەک ئەم سەگە بەدبەختانە. شەو و ڕۆژ بەدوای پارووێکدا دەگەڕێن بۆ ئەوەی لە برسانا نەمرن. لە شەوە درەنگانێکدا کوڕێکی بچووک هاتە کەلاوەکەوە، قاپێکی گەورەی بەدەستەوە بوو، هاتە پێشەوە و قاپەکەی خستە سەر زەوی و ڕۆیشت بە منیشی نەزانی. کەمێک چێشتی ترشاوی لە قاپەکەدا هێنابوو بۆ سەگەکان. ئەوانیش بە پەلە دەستیان کرد بە خواردنی و منیش بە ئارامی دەستم درێژ کرد و کەمێک لە چێشتە ترشاوەکەم هێنا لەناکاو یەکێک لە سەگەکان سەیرێکی ژوورەکەی کرد و منیش لە جێگای خۆمدا وشک بووم. هەر چۆنێک بوو کەمێک چێشتی ترشاوم خوارد و پاشان خەوم لێ کەوت. سەیرە، ئەو کاتەی خەڵکی بە گشتی لێم دوور دەکەونەوە، بە چاوی سووکەوە سەیریان دەکردم، دوو سەگی برسی پەنام دەدەن و لە مردن ڕزگارم دەکەن. دڵسۆز و وەفایی ئەم دوو ئاژەڵە لە ڕاستیدا جێگای سەرنج و قەدرزانینە. لەو ڕۆژە بەدواوە ژیانم لەگەڵ ئەو دوو سەگە دادەبردە سەر و لە خواردنی بۆگەنی ئەوانم دەخوارد. کەم کەم تەندروستیم ڕووی لە باشی بوو. ڕۆژێکیان تەندروستیم لە هەموو ڕۆژەکانی تر باشتر بوو. هاتمە دەرەوە و ڕاستەخۆ بەرەو گۆڕەپانی شار بەڕێ کەوتم. لە گۆڕەپانی شار ژمارەیەکی زۆر خەڵکی هاتوچۆیان دەکرد. لە نێوان ئەو هەموو خەڵکەدا من کینەیەکی شاراوەم لە دڵدا بوو، لەبەر ئەوەی دیمەنی ئەو شەوەم لە بیر نەدەچووەوە، بەڵام کینەکەشم بەو ئەندازەیە نەبوو ڕقم بێت لێیان. من هەموو مرۆڤێکم خۆش دەوێت، ئەگەر چی دوژمنیشم بن، ئەمەش ئەرکێکی مرۆڤایەتی پیرۆزە و پێویستە هەمووانیش وا بیر بکەنەوە. بەو شێوەیە لە گۆڕەپانی شاردا سەرقاڵی سەیرکردنی خەڵک بووم، لەناکاو سەرنجم دا کەسێک لە پشتمەوە بانگم دەکات، بە پەلە گەڕامەوە دواوە، یەکسەر لە ناو خەڵکەکەدا حەسەنم بینی بەرەو ڕووم ڕایکرد و بەرەو پیری ڕۆیشتم، بە توندی دەستمی گوشی و وتی، ئووی بێژەن، چەندێ خۆشحاڵم تۆ دەبینم کەی ئازاد بووی؟ بە پەلە وەڵامم دایەوە، حەسەن گیان، منیش بە بینینی تۆ خۆشحاڵم. مانگێک لەمەو پێش ئازاد بووم. پاشان دەستمی گرت و کەوتینە ڕێ. لە ڕێگەدا پرسیم، حەسەن، چاوی دایکت چاک بوویەوە؟ بە بیستنی پرسیارەکەم ماوەیەک کەوتە فکرەوە و پاشان وەڵامی دامەوە، نەخێر، چارەسەر نەکرا. لەبەر ئەوەی درەنگ ئازاد کرام، بەڵام یەکێ لە پزیشکەکان پێی وتم، ئەگەر 500 تمەنم پێ بدەیت، چاوی دایکت چاک دەکەمەوە. ئێستاش سەرگەرمی پەیداکردنی ئەو بڕە پارەیەم. پاشان پرسی، بیژەن، تۆ لە زینداندا فێری چی بوویت؟ وەڵامم دایەوە، هەموو کاتەکانی زیندانم هەر خەریکی دەرس خوێندن بووم. حەسەن پێکەنینی دەهات بە قسەکەم و وتی، چۆن، ئەی تۆ فێری گیرفان بڕین نەبوویت؟ من لەو کاتەوەی لە زیندان ئازاد بووم، ڕۆژانە سەرگەرمی گیرفان بڕینم و شەوانەش دزی دەکەم. بیژەن، تۆش وەرە لەگەڵم بە. وتم، نا، هەرگیز کاری وا ناکەم. ئامان، لەبەر ئەوەی سەرەنجامی گیرفان بڕین و دزیکردن هەر زیندانە. حەسەن حەز دەکەم بزانم ڕەوشتی تۆ بۆچی وا گۆڕاوە؟ هەر خەریکی گیرفان بڕین و دزی کردنی، خۆ کاتێک زیندان کرایت لەسەر دزی کردن نەبوو، بەڵکو لەسەر پارەکەی خۆت زیندانی کرایت، ئەی بۆ ئێستا دزی دەکەیت؟ وتی، بێژەن، پێش ئەوەی بکرێمە زیندانەوە زۆر ڕقم لە دزی کردن بوو، بەڵام کاتێک بە خۆڕایی کردمیانە زیندانەوە، لەگەڵ خۆمدا مەرجم کرد هەر لە زیندان ڕزگارم بێ ئەبێ هەر خەریکی گیرفان بڕین و دزی کردن بم. ئاخر خۆ بێژەن، خۆت باش دەزانی زیندان ڕەوشتی مرۆڤ چۆن خراپ دەکا. من هەرگیز گیرفان بڕینم نەدەزانی. عەباس چاک فێری گیرفان بڕینی کردم. ئەویش بە خۆڕایی کەسی فێر نەدەکرد، بەڵام لەبەر ئەوەی هاوڕێم بوو پارەی لە من نەدەسەند. خوا تەمەن درێژی بکا، ئەگەر ئێستا ئەو هونەرەی فێر نەکردمایە ئێستا لە برسانا دەمردم. بێژەن، گەر بزانی کە شەوانە دەگەڕێمەوە بۆ ماڵەوە چەند بەزەییم بە دایکمدا دێتەوە. هەر خەوم لێ ناکەوێ. دایکە داماوەکەم چاوی هیچ نابینێ. کاتێک دەگەڕێمەوە ماڵەوە و گوێی لە دەنگم دەبێ، هاوار دەکات، حەسەن گەڕایتەوە؟ کاتێکیش دەچمە تەنیشتیەوە دەست دەکات بە گریان و ئەڵێ، چی بکەم حەسەن گیان، چاوم هیچ نابینێ. منیش دڵنەوایی دەدەمەوە و پێی دەڵێم، دایکە گیان، هەر چۆنێک بێت 500 تمەنەکە پەیدا دەکەم و دەیدەم بە دکتۆرەکە، ئەویش چاوەکانت چاک دەکاتەوە. بیژەن، من لە بیری ئەوەدام چۆن ئەو بڕە پارەیە پەیدا بکەم. ئێستا یارمەتیم بدە با هەر چۆنێک بێت ئەو بڕە پارەیە پەیدا بکەم. لە وەڵامدا وتم، بەڵام حەسەن، ئەبێت ویژدانیش لەبەرچاو بگریت. کاتێک ئەم قسەیەی لە من 20، لە خۆیەوە دەستی کرد بە پێکەنین و وتی. هەی هەی بیژەن، نەمزانی خۆ تۆش ئەم قسانە دەزانیت. ئێمە چیمان هەیە تا ویژدانیشمان هەبێ؟ کەسێک ئەم قسانە دەکات پارە و سامانی هەبێت، لە خۆیەوە لە ڕێگای پڕ و پووچدا خەرجی نەکات نەک من و تۆ. ئەگەر شوێنی ئەم قسانە بکەوین لە برسانا ئەمرین. وتم، حەسەن، بە دەست خۆم نییە، قینم لە دزی کردنە. ئەویش لە قسەکانم سەرسام بوو وتی، بەڵام بیژەن، تۆ درۆزنی، ئەگەر قینت لە دزی بوایە بۆچی لەسەر ئەو تۆمەتە یەک ساڵی ڕەبەق زیندانی کرایت؟ یەکسەر وتم، ئاخر حەسەن، زیندان بە تەواوی منی گۆڕیوە و ڕەوشتم گۆڕاوە، لەبەر ئەوەشە قینم لە دزی کردنە. حەسەن لە وەڵامدا وتی، چ قسەیەک دەکەیت، هەتیو، من دز نەبووم زیندان فێری دزی کردم، چ بگات بە تۆ پێشتریش هەر دز بوویت. تەقی دەناسیت؟ ئەوەی لەگەڵ خۆمان بوو، ئەیوت، من بە ئەنقەست جنێوم بە پۆلیسێک دا بۆ ئەوەی بمخەنە زیندانەوە بۆ ئەوەی فێری هونەری گیرفان بڕین ببم. ئێستا تۆش ئەڵێیت زیندان ڕەوشتی گۆڕیوم و ئیتر دزی ناکەم؟ خێرا وەڵامم دایەوە و، حەسەن، بهێڵە با ڕاستیەکانت بۆ ڕوون بکەمەوە. من لەبەر خۆم دزیم نەکرد. بۆ ڕزگارکردنی کۆشێک هەتیوی برسی دەستم بە دزیکردن کرد. لەبەر ئەوەی باش شارەزای دزیکردن نەبووم خێرا دەستگیر کرام. بە سەرسامیەوە وتی، بیژەن، ئێستاش لەبەر خاتری من دزی بکە، چون دایکە بێچارەکەم خەریکە بە تەواوی کوێر دەبێت. ئەگەر نەتوانم بۆ ماوەیەکی کەم ئەو بڕە پارەیە پەیدا بکەم، ئەوە بۆ هەمیشە چاوەکانی دایکم نابینێت. تۆ خۆت بخەرە جێگەی من، ئەگەر دایکت لە حاڵەتی کوێربووندا بێ، ئەو کاتە چ بڕیارێک دەدەیت؟ هەر کە وشەی دایکم 20، دڵم کەوتە تەپە تەپ و بە پەلە وتم، باشە، هاوکاریت دەکەم، تەنها لەبەر خاتری تۆ. چی بکەم؟ ئەو ڕۆژە پەیمانم دا بە حەسەن هاوکاری بکەم. بۆ جارێکی تر کەوتمەوە سەر کرداری خراپ. ئەویش تەنها لەبەر خاتری دایکە پیرەکەی، بۆ ئەوەی لە دنیای تاریک ڕزگاری بکەین. لەو ڕۆژە بەدواوە زۆربەی کاتەکان من و حەسەن بە دزیەوە خەریک بووین و شەوانیش دەگەڕامەوە کەلاوەکە و لە کۆڵانەی سەگەکاندا دەخەوتم. ڕۆژێکیان حەسەن بە خۆشحاڵیەوە هات بۆ لام و وتی، بیژەن، ئەمشەو لە ماڵێکدا دەست بە کار دەبین زۆر دەوڵەمەندە، دڵنیابە پارەی زۆرمان دەست دەکەوێت. چاوی دایکمی پێ چارەسەر دەکەم. لە وەڵامدا وتم، پێویستە ئاگامان لە خۆمان بێ، چون ئەگەر ئەمجارە دەستگیر بکرێین سزای قورسمان بەسەردا دەدەن. ئەو لە وەڵامدا پێکەنی و وتی، بیژەن مەترسە. پاشان دەستمی گرت و کەوتینە ڕێ. پاش ڕۆیشتن بە کۆڵانەکاندا گەیشتینە گۆڕەپانی گەورەی شار، کەمێک چووینە پێشەوە لەناکاو حەسەن بەرامبەر ماڵێکی گەورە ڕاوەستا. ئەو ماڵەش پەنجەرەکانی هەمووی لە شەقامەکەوە دیار بوو. وتی، بیژەن، ئێمە ئەمشەو لەم ماڵەدا دەست بەکار دەبین. هەر لە ئێستاوە لە شوێنێکدا خۆت بشارەوە. ئەم ماڵە بخەرە ژێر چاودێریەوە. من دەڕۆمەوە، شەو درەنگانێک دێمەوە بۆ لات. پێکەوە دەچینە ژوورەوە. پاشان حەسەن بە پەلە جێی هێشتم و منیش لە بن درەختێکی سەر شەقامەکەدا دانیشتم. ئەو کۆشکەی مەبەستمان بوو دەستبەکار بین تێیدا لە چوار نهۆم پێکهاتبوو. لە نهۆمی یەکەمدا دوو پەنجەرەی تێدا بوو، پەنجەرەکانیش دوو پەردەی پەمەیی ناسکی پێوە بوو. نهۆمی سەرەوەش هەورەبانێکی گەورە بوو بە چواردەوریدا بە پەرژینێکی ئاسنی جوان دەورە درابوو. دوو پەنجەرەی گەورەشی تێدا بوو، بەڵام پەنجەرەکان پەردەیان پێوە نەبوو، بە باشی ژوورەکان دیار بوون. بە سەقفی ژوورەکانەوە چل چرایەک ترپا شۆڕ ببوویەوە لە بەرامبەر پەنجەرەکەشدا تاقێکی بچووکی تێدا بوو، لە ناو تاقەکەشدا دوو گوڵدانی پڕ لە مێخەکی سپی جوانی تێدا بوو. لە ناوەڕاستی تاقەکەشدا چەند پەیکەرێکی تێدا بوو لە نێوان پەیکەرەکانیشدا پەیکەری ڤینۆس بە جوانی دیار بوو. لە پشتی پەنجەرەکەشەوە کچێکی جلوبەرگ سووری جوان ڕاوەستابوو سەیری شەقامەکەی دەکرد. لەو کاتەدا لەناکاو کەوتمە بیرکردنەوە، حەسەن چۆن دەیەوێ بچێتە ناو ئەو ماڵەوە، هەرچەند بیرم لێ دەکردەوە نەمزانی چۆن چۆنی بڕۆینە ژوورەوە. شەو درەنگی کرد، سەرەنجام حەسەن لە شەقامەکەدا بەرەو ڕووم دێت. مانگە شەو بوو، تەنها جارێک پەڵە هەور دایدەپۆشی. مانگە شەوەکە دونیای ڕۆشن دەکردەوە. کاتێک حەسەن نزیک بوویەوە، بە سەرسامیەوە پرسیم لێی، چۆن ئەتوانی بچیە ناو ئەو ماڵەوە؟ لە پەنجەرەکەوە ناتوانی سەربکەویت، دیوارەکانیشی زۆر بەرزە. سەرکەوتن بە دیوارەکاندا مەحاڵە. حەسەن بە پێکەنینەوە وتی. زۆر خۆت ناڕەحەت مەکە، زۆر بە ئاسانی و بەبێ دەردی بەسەر قاپیەکەدا دەچینە ژوورەوە. بە پەلە وتم، حەسەن، تۆ شێت بووی؟ چۆن ئەتوانین ئەو دەرگا ئاسنینە بەو گەورەیە بکەینەوە؟ حەسەن بە نەرمییەکەوە وتی، پێویست ناکات بیکەینەوە، دەرگاکە خۆی کراوەیە. لە قسەکانی تێنەگەیشتم، وتم، حەسەن، چۆن دەرگاکە خۆی کراوەیە؟ ئەویش لە وەڵامدا پێکەنی و وتی، بیژەن، درۆت لەگەڵ ناکەم و دەرگاکە خۆی کراوەیە و بەبێ دەردی سەر ئەچینە ژوورەوە. نۆکەری ئەو ماڵە برادەرمە، هەموو ڕۆژێک بە دەست خاوەن ماڵەکەیەوە سکاڵای لای من دەکات و دەڵێت خاوەن ماڵەکەم زۆر ناڕەحەتم دەکا. هەر دوێنێ بوو هات بۆ لام و پێی وتم ئەمەوێت خۆم بکوژم بۆ ئەوەی ڕزگارم ببێ. چونکە ئەمڕۆ کاتێک سەرکەوتم بە قادرمەکاندا پاڵی پێوە نام و لەو بەرزاییەوە خستمیە خوارەوە. ئەوەندە سەرم بە توندی دای بە زەویدا، ئێستا لەتاو ژانەسەر خەریکە بمرم، نازانم چی بکەم. بیژەن، منیش پێم وت لەو بەدبەختیە ڕزگارت دەکەم، بەو مەرجەی گوێ بۆ قسەکانم شل بکەیت. ئەویش وتی، هەرچی بڵێی بە گوێت ئەکەم. منیش وتم، ئەبێت شەوی یەکشەمە دەرگاکە کراوە بێ، چون دێم بۆ دزیکردن و هەرچێکم دەست کەوت بە یەکەوە دابەشی دەکەین. ئەویش بە قسەکانم ڕازی بوو. ئێستاش دڵنیام دەرگاکەی دانەخستووە. زووکە، تا تەواو درەنگی نەکردووە. خێرا کەوتمە دوای حەسەن بەو شێوەیەی حەسەن وتی دەرگاکە دانەخرابوو. حەسەن بە ئارامی دەرگاکەی کردەوە و هەردووکمان چووینە ژوورەوە، دنیا کش و مات بوو. ناوەڕاستی حەوشەکە حەوزێکی گەورەی تێدا بوو، لە لای چەپی حەوزەکەوە پەیکەرێکی جوان دانرابوو، بەسەر شانی پەیکەرەکەوە دوو فریشتەی بچووکی پێوە بوو، تاجێکی گەورەیان دەنایە سەیر پەیکەرەکە. لە ناو ئاوەکەشدا مراوی گەورە و بچووک خەریکی مەلەکردن بوون، گەرچی هەموو گڵۆپەکان کژابوونەوە، بەڵام لەبەر ڕووناکی مانگەشەوەکەدا دەمانتوانی هەموو شتێ ببینین. من و حەسەن بە هێواشی چووینە پێشەوە، لە دەوروپشتماندا درەخت گەلێکی زۆری لێ بوو، بە نێوانیاندا تێپەڕین و نزیک بووینەوە لە ماڵەکە. بە قەراغ دیوارەکانەوە گوڵی نیلوفەری زۆریان ڕواندبوو، لەبەر ڕووناکی مانگەشەوەکە شنەی باکە سەمایان دەکرد. لە پێشڕەویدا بووین، حەسەن دەستی درێژ کرد و چڵێک لەو گوڵە جوانانەی کردەوە، دای بە دەستمەوە. منیش بە بینینی لەبەر خۆمەوە وتم، ئۆ چ گوڵێکی جوانە! بەڵام ئەفسووس ئەم گوڵانە تەنها یەک شەو تەمەن دەکەن. لە ڕاستیدا ژیانی ئەو گوڵانە زۆر کەمە. خۆزگە حەسەن ئەو گوڵەی لێ نەدەکردەوە، لەبەر ئەوەی پاش ماوەیەکی کەم سیس دەبێ. ئەم گوڵانە لە تاریکیدا شنە دەکەن، بەیانی تیشکی خۆرەتاو لەناویان دەبات. تەنها لە تاریکیدا ژیان بەسەر دەبەن. لەو کاتەدا حەسەن وتی، قسە مەکە، زووکە با دەست بە کار بین، درەنگە. پاشان بەرەو پێشەوە ڕۆیشتین و نزیک بووینەوە لە ماڵەکە. حەسەن بە دەستی بەرەو لای چەپ ئاماژەی کرد و وتی، بیژەن، تۆ هەر لەم ڕێڕەوەدا ڕادەوەستی، من دەچم شوێنەکانی تری دەگەڕێم، هەرچیەکم دەست کەوت پێتی دەدەم و پاشان ڕادەکەین. کاتێک گەیشتینە ڕاڕەوەکە، من لە گۆشەیەکدا ڕاوەستام و ئەویش بە پسکە پسک بەرەو پێشەوە ڕۆیشت. لەو کاتەدا لەناکاو گوێم لە دەنگێکی ناسک بوو دەیگوت. تکات لێ دەکەم بفەرموون، ماڵی خۆتانە، گەورەتان کردووین، بفەرموون ماڵی خۆتانە. لەم کاتەدا لە ترساندا تەواوی لەشم دەلەرزین. سەیری هەر لایەکم دەکرد، کەسم نەدەبینی، وەکوو شێت کەوتمە ڕاکردن و کاتێک گەشتمە حەوشەکە، بۆ ئەوەی لە دەرگاکە دەربچم، لە پشتەوە حەسەنم بینی، کراسەکەی گرتم و بە دەنگێکی بەرز پێکەنی. بە تووڕەییەوە وتم، حەسەن تۆ شێت بوویت؟ ئێستا کەی کاتی شۆخی و گاڵتەکردنە؟ ئێستا دەمانگرن، وەرە با ڕاکەین. بە پێکەنینەوە وتی، بیژەنی ترسنۆک، بۆچی ڕابکەین؟ ئەو دەنگە پێی وتین بفەرموون ماڵی خۆتانە. دەنگی تووتی بوو، بۆ لە خۆمانەوە ڕابکەین؟ پاشان من و حەسەن چووینەوە حەوشەکە و بەپەلە خۆمان کردەوە بە ماڵەکەدا و حەسەن چووە ڕاڕەوەکە و من بە بڕیاری ئەو لە دەرەوەی ڕاڕەوەکە واتە لە حەوشەکەدا ڕاوەستام. پاش چارەکێک لە ناکاو گوێم لە غەڵبەغەڵبێک بوو ویستم لە نێوان درەختەکاندا خۆم بشارمەوە، لە ناکاو دەنگی فیشەکێک هات و بەدوایدا دەنگی حەسەنم 20 هاواری دەکرد، بیژەن فریام بکەوە کوشتمیان! گڵۆپی ڕاڕەوەکە داگیرسا ویستم ڕابکەم چاوم بە حەسەن کەوت لە ڕاڕەوەکەدا کەوتووە نوقمی خوێن بووە، ئیتر نەمتوانی ئەو دیمەنە تەماشا بکەم بە پەلە خۆم گەیاندە شەقامەکە، شەقامەکە چۆڵ و هۆڵ بوو. دیمەنە ترسناکەکەی حەسەن تەواو شێتی کردم. سەیری هەر لایەکم دەکرد، هەر ڕەنگی سووری خوێنم لێوە دیار بوو. هەرچەند شەقامەکە کەش و مات و بێدەنگ بوو، بەڵام دەنگی هاوارەکانی حەسەن کە داوای یارمەتی لێ دەکردم، لە هەموو لایەکەوە دەمبیست. دەنگی هاوارەکانی لە دوورترین شوێنەوە دەبیسترا. لەوێ دوور کەوتمەوە بۆ ئەوەی کەمێک هێور ببمەوە، بەڵام بۆ هەر شوێنێک بڕۆیشتمایە، دەنگی هاوارەکانی حەسەن وەکو سێبەر بە شوێنمەوە بوو. چڵە گوڵەکەی حەسەن دابووی بە دەستمەوە، هێشتا بە دەستمەوە بوو. ئێمە هەردووکمان پێکەوە بۆ دزی ڕۆیشتین، نەدەبوایە جێم بهێشتایە. بەڵام هیچیشم پێ نەدەکرا. گەر بمویستایە یارمەتی بدەم، منیش گرفتار دەبووم. بەو حاڵە پەرێشانییەوە گەڕامەوە کەلاوەکە و چوومەوە ناو کولانەی سەگەکانەوە، سەگەکانیش لە کۆلانەکەدا بوون، چوومە پاڵیانەوە و ڕاکشام، لەگەڵ سەگەکاندا ئاشنا بووبووم، بەبێ ترس دەچوومە نزیکیانەوە. ڕاکشام دیسانە کەوتمە بیری حەسەن و دایکە پیر و بێ سەرپەرشتیارەکەی، کە لە لێواری کوێربووندایە، تا بەیانی خەوم لێ نەکەوت، لە کۆتاییدا بەیانی ڕۆژ بووەوە سەرگەرم بووم بە فرۆشتنی جگەرەوە، لە دوکانەکان جگەرەم وەردەگرت لەسەر شەقامەکان دادەنیشتم و دەمفرۆشت، ڕۆژانە سێ تمەنم دەست دەکەوت، ڕۆژان بە سەختی تێدەپەڕی، شەوێکیان کاتی ڕۆیشتنەوەم بۆ کەلاوەکە سەرنجم دا سەگەکان لە ناو کولانەکەدا نین، زۆر سەرسام بووم، چون مەحاڵ بوو شەو لە ناو کولانەکەدا نەبن، دڵم داخورپا، وامدەزانی شتێک ڕووی داوە. بە پەلە لە کەلاوەکەدا دەستم بە گەڕان کرد، پاش ئەوەی تۆزێک ئەملا و ئەولام کرد، لەناکاو چاوم بە سەگێکیان کەوت لە پشت کەلاوەکەدا کەوتووە، بە پەلە چوومە ژوور سەری و دەمی کراوە بوو نەدەجووڵایەوە. چەند جارێک بانگم کرد هەر نەجووڵایەوە، کاتێک لەبەر ڕووناکی مانگەشەو سەرنجم دا، زانیم بێ گیانە. کوشتبوویان، دڵنیا بووم کوشتوویانە. بە بینینی ئەم دیمەنە سەرسام بووم. لە کەلاوەکە هاتمە دەر و لە شەقامەکان تەنها و سەرگەردان دەسووڕامەوە. ئەو شەوەش لە پەنا دیوارێکدا ڕۆژم کردەوە. بەیانی دیسانەوە بێ ئامانج و بێ مەبەست کەوتمەوە ڕێ. نزیکی دەمەو نیوەڕۆ سەرنج دەدەم لە گۆشەیەکی شەقامەکە ژمارەیەک خەڵک کۆبوونەتەوە قسە دەکەن. خۆم گەیاندە نزیکیان پیاوێکی تا ئەندازەیەک گەنج لە نێوان کۆمەڵەکەدا ڕاوەستابوو بە دەنگێکی بەرز دەیوت. سەگەکەیان کوشتووم، لە کاتێکدا سەگەکەم سەگێکی وێڵەکی نەبوو، شکات دەکەم، بۆچی ئەو سەگە بەنرخەی منیان کوشتووە؟ بەپەلە دوور کەوتمەوە لێیان، چون ئەم قسانە دەوای دەردی دڵیان نەدەکردم. چەند هەنگاوێک دوور کەوتمەوە، لەناکاو لەسەر شەقامەکە چاوم بە بوخچەیەک کەوت، کەمێک سەیری دەور و پشتم کرد، کەس دیار نەبوو، زانیم کەسم بە شوێنەوە نییە، بەپەلە هەڵمگرت و دوور کەوتمەوە لەو شوێنە. لە کۆڵانێکی چۆڵدا بوخچەکەم کردەوە، چاکەت و پانتۆڵێکی تازەی تێدایە، لە ئوتوکردن هێنابوویانەوە، زۆر خۆشحاڵ بووم، جلوبەرگەکانی خۆمم داکەند و بەپەلە چاکەت و پانتۆڵەکەم لەبەر کرد، کەمێک سەر و ڕوخسارمی گۆڕی، پاشان دەستم کرد بە ڕۆیشتن. چاکەت و پانتۆڵەکە بە بەرم کەمێک گەورە بوو، بەڵام زۆر تازە و جوان بوو. لەو کاتەدا لە دوورەوە چاوم بە پیاوێک کەوت بە دوای حەماڵدا دەگەڕا. بە پەلە بەرەو ڕووی ڕۆیشتم و وتم، خاڵۆ، دەڵێی بۆ حەماڵ دەگەڕێی؟ وەڵامی دایەوە، بەڵێ، دەمەوێت ئەم چەند پاکەتە میوە و ئەم سندووقە بچووکەم بۆ بەرێتەوە بۆ ماڵەوە، ماڵەکەشمان زۆر دوور نییە لێرەوە. خێرا وتم. من ئامادەم بۆت بەرمەوە. پاشان پاکەتە میوەکە و سندوقە بچوکەکەم هەڵگرت و بردمەوە بۆ ماڵەوە. کاتێک میوەکانم بردە ژوورەوە، چاوم بە پیرێژنێک کەوت و وتی، کوڕم، ناوت چییە؟ وەڵامم دایەوە، ناوم بیژەنە. پاشان وتی، بیژەن، ماندوو دیاریت، وەرە ژوورەوە با کەمێک بحەسێیتەوە. پاشان بردمیە ژوورەوە و لەسەر کورسییەک دانیشتم و خۆی چووە دەرەوە، پاش چەند خولەکێک، پیرێژن بە ڕووخۆشیەوە هاتەوە ژوورەوە و یەک قاپ میوەی هەڵوژەی هێنا بۆم. منیش دەست بەجێ دەستم کرد بە هەڵوژە خواردن. فەرشێکی زۆر گەورە لە ژوورەکەدا ڕاخرابوو. لە دەوروپشتمدا گەلێک پەیکەری گرانبەهای تێدا بوو. پاش ماوەیەک پیرێژنەکە بە ڕوویەکی خۆشەوە پرسیاری کرد و وتی، کوڕەکە گیان، ڕۆژانە بە چیەوە خەریکیت؟ وەڵامم دایەوە، جگەرە دەفرۆشم. وتی، ڕازیت لە کارەکەت؟ وەڵامم دایەوە، نەخێر. زەردەخەنەیەکی کرد و وتی، دەتەوێت لە ماڵی ئێمەدا کار بکەیت و مانگی 60 تمەنیشت پێ دەدەم؟ بە خۆشحاڵییەوە وتم، بەڵێ ئامادەم. دیسانەوە پرسی، دایک و باوکت هەیە یان نا؟ کەمێک بێدەنگ بووم، پاشان باوکە تووڕە و قسە ناخۆشەکەی وەبیر هێنامەوە. وەڵامم دایەوە، نەخێر، هیچ کەسێکم نییە، نە دایک، نە باوک، نە سەرپەرەشت، هیچ کەسم نییە و هەر خۆمم. لەو کاتەدا پیرێژن بە ڕووە خۆشەکەیەوە بانگی کرد، ئەسغەر، وەرە بۆ ئێرە ئیشم پێتە. ئەم کوڕە ئامادەیە لە ماڵی ئێمە کار بکات، هیچ کەسیشی نییە، تۆ پێت چۆنە؟ ئەسغەر ئاغاش لە ژوورەکەی تەنیشتمانەوە وەڵامی دایەوە، دایە گیان، کە خۆی ئامادەیە منیش ڕازیم. لەو ڕۆژە بەدواوە لە ماڵی ئەسغەر ئاغادا دەستم کرد بە کارکردن، زۆریان خۆشدەویستم. من واتای خۆشەویستیم نەدەزانی. ئەسغەر و دایکی دوو مرۆڤی بەهرەمەند بوون، لە تەواوی تەمەنمدا مرۆڤی وام نەبینیبوو. دوو مرۆڤی دڵفراوان بوون، شەو و ڕۆژم لە پاڵ ئەواندا بە خۆشحاڵییەوە دەگوزەراند، بێ ئەوەی بچووکترین ناڕەحەتی بچێژم. ڕۆژێکیان ئەسغەر ئاغا لێی پرسیم، بیژەن، خوێندەواریت هەیە؟ وتم، بەڵێ، تا پۆلی سێیەمی ناوەندی. وەڵامی دامەوە، پێویستە شەوانە بڕۆیت بۆ قوتابخانەی شەوانە و درێژە بە خوێندن بدەیت. لەو ڕۆژە بەدواوە هەموو شەوێک دەڕۆیشتم بۆ قوتابخانەی شەوانە. دایکی ئەسغەر ئاغا بەڕاستی خۆشی دەویستم، لەبەر ئەوەی ئەیزانی دایکم نییە، هەمیشە پێی دەگوتم بە دایکە بانگم بکە، چون بە قەدەر ئەسغەری کوڕم خۆشم دەوێیت. لە دوای مانگێک ڕۆژێکیان دەمەو ئێوارە ئەسغەر و دایکی ڕۆیشتن بۆ سینەما، جگە لە من هیچ کەس لە ماڵەکەدا نەمایەوە. کاتێک ویستم بڕۆم ژووری نهۆمی سەرەوە گسک بدەم، سەرنجم دا قاپی پارە و ئاڵتوونەکان کراوەیە، هەموو ئاڵتوونەکانی دایکی ئەسغەریش لەسەر مێزەکەیە. زۆر سەرسام بووم لە بیر و هۆشی ئەسغەر و دایکی. ئاخر هەر چۆنێک بوو من نۆکەرێکم، نەدەبوو ئەوان بەو ئەندازەیە لە من دڵنیا بوونایە. بە پەلە ئاڵتوونەکانم لەسەر مێزەکە هەڵگرتم و خستمە ناو کانتۆڕەکەوە. زۆر خۆشحاڵ بووم لەوەی کە بەو ئەندازەیە لە من دڵنیان. ئەم بابەتەش زیاتر دڵئەستووری کردم، لەبەر ئەوەی بە تەنها من لەو ماڵەدا بووم، دەرگاکانم داخست و لە ژوورەکەدا دانیشتم، چونکە دیواری ماڵەکە زۆر نزم بوو. ترسام نەوەک کەسێک بە مەبەستی دزیکردن خۆی بکات بە ژووردا و ماڵەکە کاوڵ بکات. دڵنیابوونەکەی ئەوان لە من زیاتر ناچاری کردم بە دڵسۆزییەوە پارێزگاری لە سەروەت و سامانیان بکەم. پاش دوو سەعات سەرنجم دا لە دەرگا دەدرێت، خێرا دەرگاکەم کردەوە، دایکی ئەسغەر بە تەنها هاتەوە بۆ ماڵەوە. کاتێک چاوی بە گوڵەکان کەوت بینی ئاوم نەداون، وتی، بیژەن، بۆچی ئاوی گوڵەکانت نەداوە؟ ئەم دوو سەعاتە ئێمە لە ماڵ نەبووین، تۆ هیچ کارێکت نەکردووە. وەڵامم دایەوە، بەڵێ، ئەم دوو سەعاتەی ئێوە لە ماڵەوە نەبوون، من هیچ کارێکم نەکردووە، لەبەر ئەوەی کاتێک چوومە نهۆمی سەرەوە بۆ گسکدان، ئاڵتوونەکانی تۆم بینی بەسەر مێزەکەوە و دەرگای کانتۆڕەکەش دانەخرابوو، لەبەر ئەوەی تەنها منیش لەیرە بووم، ترسام نەوەک دز بێتە ژوورەوە و پێی نەزانم، هەتا گەڕانەوەی ئێوە لەوێدا مامەوە، وەک پاسەوان. ئێستاش زۆر درەنگ نییە، گڵۆپی حەوشەکە دادەگیرسێنم و گوڵەکان ئاو دەدەم. بەڵام ئێوەش هەر کاتێک چوونە دەرەوە، دەرگای ئاڵتوون و پارەکان دابخەن. لەو کاتەدا زەردەخەنەیەکی کرد و وتی، لێگەڕێ ئەمشەو ئاویان مەدە، وەرە با بڕۆینە ژوورەوە. پاشان دەستمی گرت و چووینە ژوورەوە، سەرنجم دا ئەسغەر لە ژوورەوەیە، خەریکی خۆگۆڕینە، زۆر سەرسام بووم. خۆ ئەو لەگەڵ دایکیدا ڕۆیشتبوو بۆ سینەما. لە گەڕانەوەیاندا کاتێک کە دەرگاکەم کردەوە، جگە لە دایکی ئەسغەر کەسی ترم نەبینی. ئەی چۆن ئەسغەر هاتووەتە ژوورەوە و من پێم نەزانیوە؟ بە سەرسامییەوە وتم، دایە گەورە، مەگەر تۆ لەگەڵ کاک ئەسغەردا نەڕۆیشتبووی بۆ سینەما؟ بێ ئەوەی وەڵامم بداتەوە، ڕۆیشتە دەرەوە، پاشان لە ئەسغەر ئاغام پرسی، مەگەر تۆ لەگەڵ دایکتدا بۆ سینەما نەڕۆیشتبووی؟ کەی گەڕایتەوە بۆ ماڵەوە وا من ئاگام لێ نەبوو؟ ئەسغەر ئاغا بە پێکەنینەوە وتی، بیژەن، من نەڕۆیشتم بۆ سینەما، لە ماڵەوە مامەوە، دایکم بە تەنها ڕۆیشت بۆ سینەما. مانەوەکەشم لە ماڵەوە لەبەر هۆیەک بوو، ئەویش تاقیکردنەوەی تۆ. ئاخر هەر نۆکەرێکمان دەگرت، پاش ماوەیەک دز دەردەچوو. پاش ماوەیەک وتی، دوێنێ شەو بە دایکمم وت با بێژەنیش تاقی بکەینەوە، تا بزانین ئەویش وەکو نۆکەرەکانی تر دزە یان نا. دایکم وەڵامی دایەوە و وتی، بێژەن خوێنەوارە و وا نازانم کاری وا بکا. تازە بێژەن کوڕی خۆمانە، مەحاڵە خیانەتمان لێ بکات. بەڵام من هەر دەمگوت پێویستە تاقی بکەینەوە. جگە لەوەش هیچ چارەیەکم نەبوو. ئەمڕۆش هەر وەک ئەو نەخشەیەمان دامان نابوو. دایکم ڕۆیشت بۆ سینەما و منیش لە نهۆمی خوارەوە خۆم شاردەوە، تۆش بەم هەڵوێستەت سەلماندت کوڕێکی پاکیت. ئیتر لەمڕۆ بەدواوە ئەم ماڵە ماڵی خۆتە. لەو کاتەدا دایە گەورە بە قاپێک گێلاسەوە خۆی کرد بە ژووردا و بە پێکەنینەوە وتی، بیژەن، تۆ کوڕی خۆمیت، هیواداریشم لەو کردەوەمان نارەحەت نەبیت و پاشان هاتە پێشەوە و 20 تمەنێکی پێ دام و وتی، وەرە پێشەوە گێلاسەکەت بخۆ. لەو ڕۆژە بەدواوە سات لە دوای سات خۆشەویستتر دەبووم لایان. ئەو کاتانەشی لە خوێندنەکەم دەگەڕامەوە تا درەنگانێک ئەسغەراغا دەرسی پێ دەگوتم، بە تایبەتی ئەو دەرسانەی زۆر قورس بوون. گەر شەوێکیش نەڕۆیشتمایە بۆ خوێندن، دایە گەورە زۆر لێم تووڕە دەبوو. ساڵ لە دوای ساڵ بە نمرەی بەرزەوە دەردەچووم. بە ڕۆژدا لەگەڵ دایە گەورە پێکەوە کاروباری ماڵەوەمان دەکرد و لە پاش نیوەڕوانیش خەریکی ئاودانی باخچەکە دەبووم. بەڕاستی ئەوان مرۆڤی ڕاستەقینە بوون. هەرگیز وا بیرم نەدەکردەوە پەناگەیەکم دەست بکەوێت. بەڵام ئەوان بە هەڵوێستی دڵسۆزانەیان پێیان سەلماندم هەموو مرۆڤەکان دڵڕەق و بێبەزەیی نین. مرۆڤی دڵسۆز و بەهرەمەندیش هەیە. کاتێک دایە گەورە دەستی دەهێنا بەسەرمدا، سەرسام دەبووم، چون باوەڕم نەدەکرد لەم دونیایەدا کەسێک هەبێ دەستی سۆز و بەزەیی بهێنێ بەسەرمدا. زۆربەی کاتەکان دایە گەورە لەگەڵ خۆیدا دەیبردم بۆ سەیران و پیاسەکردن، شەوانەش لەپاڵ قەرەوێڵەکەی ئەودا دەخەوتم. گەر نەخۆشیش بکەوتمایە، دەیبردم بۆ نەخۆشخانە. لەسەر مێزی نانخواردندا نانەکەی من لە پێشدا دادەنرا. هەموو ساڵێک قاتێک چاکەت و پانتۆڵ و جووتێک پێڵاوی گرانبەهای بۆ دەکڕیم. مانگی 60 تمەن پارەشم وەردەگرت. هەندێ جاریش کە لە شتکڕین دەگەڕامەوە، باقی پارەکەی دەدایەوە بە خۆم و پارەی خوێندنەکەشی بۆ دەدام. بەڕاستی مرۆڤی ڕاستەقینە بوون. لەوێدا درێژەم بە خوێندن دا، هەندێ جاریش دایە گەورەم دەبرد بۆ سینەما، لە هەموو شوێنێکدا بە کوڕی خۆی دەیناساندم، ئەمەش بۆ من چون دایکم نەبوو جێگای خۆشحاڵی بوو. ماڵەکەیان لە شەقامێکی درێژدا بوو، لە تەنیشتی ماڵەکەیانەوە دووکانێکی شیرینی لێ بوو. جگە لە من و دایە گەورە و ئەسغەر ئاغا کەسی تر لەو ماڵەدا نەدەژیا. ئەسغەر ئاغا دەزگیرانێکی هەبوو ناوی لالە بوو. هەفتەی جارێک دەهات بۆ ماڵمان، ئەویش خۆشی دەویستم. هەر کات دەهات بۆ ماڵمان پێنج تمەنی دەدامێ. دایە گەورەش پارەکانمی دەخستە بانقەوە. ماوەی چوار ساڵ لەو ماڵەدا ژیانم بەسەر برد، وەکو مناڵی ئەو ماڵەم لێ هاتبوو. بەڵام ئەم خۆشحاڵیەم زۆری نەخایاند. ڕۆژێکیان دایە گەورەم پێی وتم، ماڵەکەمان فرۆشتووە بە بازرگانێکی گەورە و من و ئەسغەر و لالە دەڕۆین بۆ ئەوڕوپا. ئەم هەواڵە ئەوەندە ناخۆش بوو بەلامەوە نەخۆشی خستم. بەڵام دایە گەورە و ئەسغەر ئاغاش دڵنەواییان دەدامەوە و دەیانوت ئێمە دوای چەند ساڵێکی تر دەگەڕێینەوە و دەتهێنینەوە بۆ لای خۆمان. ئەمساڵ دەبوا بڕوانامەی دبلۆمم وەربگرتایە. ئەسغەر ئاغا هەمیشە ئامۆژگاری دەکردم بەردەوام بە لە خوێندن. پاش دوو مانگ ڕۆیشتن بۆ ئەوڕوپا، منیان بردە لای قازییەکی ناسراوی خۆیان. ناتوانم بڵێم ئەو ڕووداوە چەند ناڕەحەتی کردم. نزیکەی 7000 تمەن پارەی ئەو چوار ساڵە لە بانقدا کۆ کرابووەوە بۆم. پاش ڕۆیشتنی ئەوان، لە ماڵی قازییەکەدا سەرگەرمی کارکردن بووم. ماڵەکەی قازیش لە هەموو کۆشکە ڕازاوەکان بەرزتر و خۆشتر بوو. قازیش بە ناخێری زۆربەی کاتەکان لە ماڵەوە بوو، کۆڕی قوماری دەڕازاندەوە. هەندێ شەویش لە کافتریا و ئۆتێلە گرانبەهاکاندا ژیانی بەسەر دەبرد و دەمەوبەیان لەگەڵ خێزانەکەیدا بە سەرخۆشی دەگەڕانەوە بۆ ماڵەوە. تا ئەو کاتانەش من و چێشتلێنەرێکی تر کارمان دەکرد. بەڵام نانمان نەدەخوارد، کاتێک بە خانمم دەگوت برسیمانە، خێرا وەڵامی دەدایەوە، ئەوندەی نەماوە ڕۆژ ببێتەوە، جارێ بخەون بەیانی لەگەڵ ئێمەدا نانی بەیانی بخۆن. منیش تا بەیانی لە برساندا خەوم لێ نەدەکەوت. بەیانیش زوو بە مەبەستی شت کڕین لە خەو هەڵدەستام، هەر دووکانێک دەڕۆیشتم شتیان پێ نەدەفرۆشتم. ناچار دەبووم بۆ کیلۆیەک گۆشت ماوەیەکی زۆر لە دووکانێکدا چاوەڕوان بوومایە. بپاڕامەیەوە یان بڕۆیشتمایە بۆ لای پاسەوانی سەر چوار ڕێگاکە بۆ ئەوەی تکام بۆ بکات بەڵکو شتم بۆ بفرۆشێت. هەر شتێکیشم ببردایەتەوە پێنج جار دەیگەڕاندەوە پێم. تەواوی دوکاندارەکان لێم وەڕەز بووبوون، هیچ کەس شتی پێ نەدەفرۆشتم. لەبەر ئەوەی هەر شتێک دەمکڕی بە دەستووری خانم نەک یەک جار، بەڵکو چەندین جار بەهانەی دەگێڕا و پێمی دەناردەوە. ئەمەش خۆی لە خۆیدا ئازاردانی خەڵکییە، نەشم دەزانی بۆچی وا دەکا. لەم ئازاردانەی خەڵکی چ چێژێکە وەری دەگرێ؟ بە ناچاری لەوێدا کارم دەکرد. ڕۆژێکیان دەمەو نیوەڕۆ لە دەرگایان دا و منیش ڕۆیشتم دەرگاکەم کردەوە، چەند کەسێکی باڵا بەرز و چوارشانەم بینی، ئاشکرا بوو لام لە دێهاتەوە هاتبوون. یەکێکیان هاتە پێشەوە و پێی وتم، کارمان بە جەنابی قازییە. لەم کاتەدا جەنابی قازی هاتە بەر دەرگا و بە بینینی ئەو چەند کەسە بە تووڕەییەوە هاواری کرد، هەتیوە کەرە، بۆچی دەرگات بۆ ئەو چەند کەسە بێویژدانە کردووەتەوە؟ کاتێک ئەمەم بینی، خێرا دەرگاکەم لێ داخستن. جەنابی قازیش لە پشت دەرگاکەدا ڕاوەستابوو، دەنگی بەرزتر کردەوە بۆ ئەوەی گوێیان لێ بێت، قیڕاندی، بیژەن، بۆچی دەرگا لەو پیاو کوژانە دەکەیتەوە؟ ئەوان خوێن مژن، نابێ دەرگایان لێ بکەیتەوە. ئەو پیاو خراپانە دەرەبەگن و پیاوانی ژێر دەستەی خۆیان دەکوژن و مناڵە هەتیوکەوتووەکانیان بۆ هەمیشە بێ سەرپەرشت دەکەن. پاش تەواوبوونی قسەکانی چووە ژوورەوە. دووبارە زەنگی دەرگاکە لێدرایەوە و دەرگاکەم کردەوە، یەکێک لەو پیاوە دەرەبەگانە بردمیە کەنارەوە و چپاندی بە گوێمدا، بە جەنابی قازی بڵێ بە دەستی بەتاڵ نەهاتووین. بۆ بەو شێوەیە ڕەفتارمان لەگەڵ دەکا؟ بۆر بدا با بێینە ژوورەوە. منیش خێرا چوومە ژووری قازی و ئەوانەی پێم وترا بە جەنابی قازیم ڕاگەیاند. کاتێک جەنابی قازی بۆی ڕوون بوویەوە بە دەستی بەتاڵ نەهاتووم زەردەخەنەیەکی کرد و وتی، بیژەن، بڕۆ بە ڕێزێکی زۆرەوە ڕێنموویان بکە بۆ ژوورەکەم. منیش ڕێنموونیم کردن بۆ ژوورەکەی قازی و خۆشم لە گۆشەیەکدا ڕاوەستام بۆ ئەوەی ئەگەر کارێکیان هەبێ ئەنجامی بدەم. جەنابی قازی هاتە ژوورەوە و هەموویان لەبەری هەستانەوە و پاشان ڕووی تێکردن و وتی، تکا دەکەم فەرموون دانیشن. هەموویان لەسەر کورسیەکان دانیشتن. جەنابی قازیش لە بەرامبەریاندا دانیشت. پاشان یەکێک لەو دەرەبەگانە بڕێکی زۆر پارەی خستە بەردەم جەنابی قازی. نزیکەی 100,000 تومەن بوو. جەنابی قازی لەگەڵ چاوی بە پارەکە کەوت، بە پەلە وتی، سوپاستان دەکەم، داوای لێبوردن لە گشتتان دەکەم، چون نەمزانی ئێوە ژمارەیەک دز و جەردە و لکی بەرچاوی کۆمەڵگاتان کوشتووە. ئێوە خوێنمژ نین، بەڵکو مرۆڤگەلێکی دڵسۆز و خۆبەختکەرن. بەو خۆبەختکردنەتان کۆمەڵێک دز و چەتە و ناکەس بە چەتەتان کوشتووە. بەم فیداکاریەش ناوترێت جینایەت و خوێنڕێژی، بەڵکو ئەم کردارە پێی دەوترێت گیانی لەخۆبوردەیی. من بە باشی دەزانم تاقە یەک دز گیروگرفت بۆ کۆمەڵگایەک دروست دەکا. ئەگەر کۆمەڵگایەک بیەوێ پێش بکەوێ، پێویستە بە هاوکاری کردنی یەکتری هەموو دزەکانی ناو کۆمەڵگا لەناو برن. ئەو کاتە دەتوانن کامەرانی و بەختەوەری بۆ ناو کۆمەڵگاکەیان دەستەبەر بکەن. لەو کاتەدا دەمانچەیەکی بچووک لەسەر مێزەکەدا بوو، هەڵی گرت و ڕووی کردە ئامادەبووان و وتی، بەڕێزان، شەوێکیانە بە سەردان چووم بۆ ماڵی هاوڕێکەم. هەر ئەو شەوە دوو دزی بێویژدان بە مەبەستی دزیکردن. هاتبوونە ئەو ماڵە، بەم دەمانچەیە یەکێکیانم کوشت و ئەوی تریان هەڵات و دەرباز بوو. ئێستا ماوەیەکی زۆرە بەدوایدا دەگەڕێم بۆ ئەوەی سزای بدەم، دواتریش تێگەشتم نۆکەری ماڵەکەم هاوکاری دزەکان بووە. ئەویشم کردە زیندانەوە بۆ ماوەی سێ ساڵ. من زۆر خۆشحاڵم کە لە تەمەنمدا دزێکم کوشتووە و ئەم دونیایەم لێ ڕزگار کردووە. تا کۆتایی تەمەنیشم بە یادی ئەو شەوەوە ئەم دەمانچەیەم هەڵدەگرم و دەیپارێزم، بۆ ئەوەی هەموو خەڵک بزانێ مەبەستی من لەم دونیایەدا لەناوبردنی کەسانی خراپ و دزە. کاتێک ئەمانەم 20 کوت و پڕ سەرم گێژی خوارد، خەریک بوو بکەوم. ژوورەکە لەبەر چاومدا دەسووڕایەوە. ویستم هاوار بکەم و بڵێم، ئەو شەوە تۆ حەسەنی بێچارەت کوشت. بەڵام ئەی خۆت پاکیت؟ ئەگەر حەسەنی داماو لە شەوانی تاریکیدا دزی کردبێ، تۆ بە ڕۆژی ڕووناک دزی دەکەیت. ئەگەر ئەو لەبەر بڕێک پارەی کەم دزی کردبێ، بەڵام ئەی خۆ تۆ بە فەردە پارە لە خەڵکی وەردەگریت و هەمووشی لە شەوێکدا لەسەر مێزی قومارکردن دەدۆڕێنیت. کەواتە جیاوازی تۆ و حەسەن چییە؟ ئەو لەبەر ناچاری و برسیەتی دزی دەکرد، هەر چۆنێ بێ بە دەستی تۆ کوژراوە، بەڵام جەنابی قازی تۆ لەبەر خۆشگوزەرانی دزی دەکەیت. بەڵام هەرگیز توانای ئەوەم نەبوو ئەم قسانە لەبەردەم قازیدا بکەم، لەبەر ئەوەی زۆر بە توندی سزایەدام. پاش نیو سەعات دەرەبەگەکانی لادێ ویستیان بڕۆن و جەنابی قازی بانگی کردم و وتی، وەرە بیژەن کارم پێتە. بە هێواشی ڕۆیشتمە پێشەوە، لە بەرامبەریدا ڕاوەستام، ڕوخساری وەکو پیاوکوژێکی دژوار دەهاتە پێش چاو. لەبەر ئەوەی دەسەڵاتی خۆی لە بەرامبەر دەرەبەگەکاندا نیشان بدا، چەندین جار قسەی ناشرینی پێوتم. پاشان زللەیەکی گەورەی لێدام و بە دەنگێکی بەرزەوە هاواری کرد. کەرە، بۆچی درەنگ هاتی؟ ئەم بەڕێزانە دەیانەوێ بڕۆن، ڕێنمونییان بکە. پاشان ڕووی کردە ئەوان و وتی، بەڕێزان، متمانەی تەواوم پێتانە، ئەگەر کەسانی هاوشێوەی خۆتان شک دەبەن و کە گرفتیان هەبێ، بینێرن بۆ لام، بۆ ئەوەی کارەکانیان بۆ ڕێک بخەم. بەڵام ئەوەش بزانن ئەبێت ئەوانیش وەکو ئێوە بزانن کارەکانی خۆیان جێبەجێ بکەن. ئایا لە مەبەستەکەم تێدەگەن یان نا؟ یەکێکیان وەڵامی دایەوە، ئەی چۆن تێناگەین مەبەستت چییە؟ پاشان خواحافیزیان کرد و ڕۆیشتن. جەنابی قازیش چوون پارەی دەستکەوتبوو، سفرەی قوماری دەڕازاندەوە، ئەو پارانەی کە خوێنی ژمارەیەک ڕەش و ڕووت و برسی بوو لەسەر مێزی قوماردا دەیدۆڕاند. ئەگەر نووسینگە خێرخوازەکان داوای بڕێکی کەمیشیان لێ بکردایە، بە وشەی ناشرین دەریدەکردن. خۆراکی ئەوەندە لە فرێزەردا دەهێشتەوە کە کارمەندانی شارەوانی ناڕەحەت دەکرد و دەبوایە فڕێیان بدایە بۆ دەرەوەی شار. بەڵام ئەگەر کەسێک لە نزیک ماڵەکەیاندا لە برساندا بمردایە، هەرگیز پاروویەک نانی نەدەدایە. هەمیشە لە بیری ئەوەدا بوو ئەو فایلانەی لە بەردەستیدایە قازانجەکەی چۆن دەبێ. ئەگەر فایلێکیان پێدایە و سوودی نەبوایە، لێی نەدەپرسیەوە، مافی زەوت لێکراوی نەدەسەندەوە. هەر چۆنێ بوو، پاش ماوەیەک بیستی شەوانە دەرس دەخوێنم، لەبەر ئەو هۆیەش ئەوەندە کاری زیادەی دەدا بەسەرمدا، کاتم بۆ نەمایەوە دەرس بخوێنم. هەمیشە پێی دەوتم، لە ماڵی مندا نابێت دەرس بخوێنیت، لەبەر ئەوەی کاتێک دەرس دەخوێنیت ناتوانی کار و بارەکانی ماڵەوە ڕاپەڕێنی. کاتێک بارودۆخەکەم بەو شێوەیە بینی، بەبێ پرسی جەنابی قازی و خانمەکەی هاتمە دەرەوە و ئیتر نەگەڕامەوە. پاش گەڕانێکی زۆر بۆ کار پەیداکردن، لە گەراجێکدا بووم بە نووسەر. خاوەنی گەراجەکە حاجیەکی پیر بوو، ڕۆژانی سەرەتا بە میهرەبانیەوە لەگەڵم دەجوڵایەوە. بەڵام پاش ماوەیەک زانیم هیچی لە جەنابی قازی کەمتر نییە. زۆربەی کات هانی دەدام بۆ ئەوەی دزی بکەم، بەڵام هەر چۆنێک دەبوو ڕازیم دەکرد و دەمگوت. جەنابی حاجی ناتوانم دزی بکەم، تۆ لە هەموو کەس باشتر دەزانی خوای گەورە چەند قینی لە گوناهکارانە، دزیش گوناهێکی گەورەیە، تۆ ئەبێت لە هەموو کەسێک زیاتر ئاگات لە خوا بێت، موسڵمانی ڕاستەقینە ئەو کەسەیە خوا لە بەرچاو بگرێ. دزی ڕەوشتێکی ناشرین و خراپە، بە هەر نرخێ بێ ئامادە نیم ئەو کردەوە ناشرینە بکەم. ئەویش هەمیشە لە وەڵامدا دەیگوت، تۆ دزی بکە گوناهەکەی بە ئۆباڵی من، ئەو بارانەی دەیهێنن بۆ ئێرە قورستر حسابی بکە، پارەی تێچوونیش کەمتر بنووسە. تۆ نووسەری گەراجەکەیت، دەتوانی هەر چۆن حەز بکەیت دزی بکەیت. بەڵام من هەر بەرپەرچم دەدایەوە و هیچ حسابێکم بۆ قسە پڕوپووچەکانی نەدەکرد. تا ئەو کاتەی پاش گەڕانێکی زۆر بەدوای ڕابردووی مندا بەو ڕاستیەی زانی چەند ساڵێک بەر لە ئێستا لەسەر دزیکردن زیندان کراوم. ئەم بابەتەش وای کرد زیاتر سەر بخاتە سەر سەرم بۆ ئەوەی دزی بکەم. ڕۆژێکیان زۆر بێزار بوو بەدەستمەوە و وتی، بێژەن بۆچی هاوکاری من ناکەیت؟ سوێند بێ بەخوا بەڵێنت پێ دەدەم ئەوەی دەستمان کەوت دەیکەین بە دوو کەرتەوە. جەنابی حاجی پێنج جار حەجی کردبوو، هەموو نوێژەکانی دەکرد، هەموو کاتێک و لە هەموو شوێنێکدا باسی خوای گەورەی دەکرد. بە ڕیش سپی گەڕەکیان دەزانی. دەنگی خوا پەرستیەکەی لە گشت لایەکەوە دەنگی دابووەوە. لە گەڕەکدا هەر کەس بیویستایە کارێکی خێر ئەنجام بدا، دەبوایە پرسیان بەو بکردایە. گەر کەسێک لە گەڕەکدا بمردایە و کەسی نەبوایە، سامانەکەیان دەسپارد بە دەستی حاجی بۆ ئەوەی خەرجی بکات لە کاری خێردا. حاجی بەهۆی ڕیشە سپیە درێژەکەیەوە و عەباکەی سەرشانی ڕێزی زۆری لێ دەگیرا. هیچ کەس باوەڕی نەدەکرد حاجی بەو پیرۆزیەوە، بەو خواناسیەوە تا ئەو ئەندازەیە خوانەناس و دز بێ. حاجی تا ئەو ئەندازەیە جێگەی متمانەی خەڵکی گەڕەک بوو کەچی هەمیشە بە منی دەگوت، بیژەن پێویستە تۆ وەک لەمەو پێش دزی بکەیت. بەردەوام بیت لەبەر ئەوەی تەنها ڕێگەیەک بۆ دەستکەوتنی پارە هەر دزیە، مەگەر ناتەوێ دەوڵەمەند بیت؟ حەز ناکەیت وەکو خەڵکی لە ماڵی بەرز و ڕازاوەدا ژیان بەسەر بەریت؟ وەرە لەگەڵ مندا هاوکار بە، پێشتریش خۆ هەر دز بوویت. هەمیشە لە وەڵامدا دەمگوت، جەنابی حاجی ڕاست دەکەی، پێشتر دز بووم، بەڵام ئێستا نامەوێ دزی بکەم، ئەو کاتەش دزیم دەکرد پێویستم بوو، بەڵام خۆ نابێت هەتا هەتایە هەر دز بم و دزی بکەم. حەز دەکەم دەوڵەمەند ببم، بەڵام نەک لە ڕێگەی دزیکردنەوە. بەڵام جەنابی حاجی هەر گوێی نەدەدایە قسەکانی من، تەنها بە ڕابردووی ڕەشم دەیویست ئایندەشم نابوود بکا. هەر ڕۆژە و بە بیانوویەک سەرپێچیم لە حاجی دەکرد. ئەوەندەشی نەمابوو بۆ تاقیکردنەوە دەرەکیەکان زۆربەی کاتەکان خەریکی دەرس خویندن بووم. ژوورێکی بچووکیشم لە خوارووی شاردا بە کرێ گرتبوو، تا ئەندازەیەک ژیانم ئاسوودە بوو. تا ڕۆژێکیان بەرەو ماڵ دەگەڕامەوە، لەناکاو چاوم بە جەنابی قازی کەوت، بە پەلە ڕووم وەرچەرخاند، بەڵام چاوی پێم کەوت و بە پەلە یەخەی کراسەکەمی گرت و بە تووڕەییەوە وتی، هەتیوی بێ حەیا، بۆچی ماڵی ئێمەت بەجێ هێشت و ڕاتکرد؟ وەڵامم دایەوە، جەنابی قازی، لە ماڵی ئێوە تەنها نۆکەر بووم، نەک بەندە. حەزم نەدەکرد لەوێ بمێنم، من ڕام نەکردووە، چون خەتام نەکردووە تا ڕابکەم. بە بیستنی ئەم قسانە هاوارێکی کرد و بە دەنگی بەرز وتی، لە ماڵەکەم ڕادەکەیت و هێشتا ئەڵێیت خەتایەکم نەکردووە؟ وەڵامم دایەوە، من بەندە نەبووم تا هەر کات بتەوێت ئازادم بکەیت، وە یان تا کۆتایی تەمەنم ناچار بم لە ماڵی ئێوە کار بکەم. جەنابی قازی، من ئازادم، هەر شوێنێک حەز بکەم دەڕۆم، هیچ یاسایەکیش سزام نادا. لەم کاتەدا بە توڕەییەوە وتی. کەرە، لە ماڵەکەی مندا دزیت کردووە، چۆن یاسا ناتوانێت سزات بدا؟ تۆ دزیت، بە خراپترین شێوە سزات دەدەم. چەداوەڕوو، پاداشتی ئەو هەموو چاکەیەی من ئاوا دەدەیتەوە؟ دزیم لێ دەکەیت وا دەزانیت ناتوانم بتدۆزمەوە؟ یەکسەر دڵم داخورپا. وتم، جەنابی قازی، هەرگیز قسەی وا مەکە، لەبەر ئەوە دزیم لێ نەکردوویت. تۆ لە هەموو کەس باشتر ئەو ڕاستییە دەزانیت من بەبێ کرێ لە ماڵی ئێوەدا کارم دەکرد. چۆن ڕێگە بە خۆت دەدەیت تۆمەتی دزی بدەیتە پاڵ بێتاوانێکی وەکو من؟ لەو کاتەدا بە هێواشی سەری هێنایە پێشەوە و چرپاندی بە گوێمدا، تۆ ڕاست دەکەیت. بەڵام ئەو خەتایەت سەت ئەوەندە لە دزی خراپترە. بۆچی بەبێ پرس لە ماڵەکەی منت بەجێ هێشت؟ بە نەرمییەکەوە وتم، جەنابی قازی، هەرگیز وام نەدەزانی بەو کردەوەم ئەوەندە ناڕەحەت ببیت. ئێستاش لەو گوناهەی کردوومە زۆر پەشیمانم. داوای لێبوردنت لێ دەکەم. هەرچی بوو ڕۆیی، ڕاستە من خراپم کرد، بەڵام تۆ بە گەورەیی خۆت لێم ببوورە. لە وەڵامدا وتی، پێویستە تۆڵەت لێ بکەمەوە. تۆ خراپت کرد لەگەڵم، وا دەزانی لە پاداشتی ئەو خراپەیە چاکەت لەگەڵ دەکەم؟ لە کوێی ئەم دونیایەدا وا باوە وەڵامی خراپە بە باشە بدرێتەوە؟ من وشەگەلی لێبوردن و گەورەیی ناناسم، ئەم وشانە تەنها وشەی پڕوپووچن، تەنها بۆ فێڵکردنە لە خەڵکی. نەفام ئەو کەسەیە بەو وشانە فێڵی لێ بکرێت، تۆ پێویستە زیندانی بکرێیت و پاداشتی کردەوەکەت لە زینداندا ببینی. پاشان پۆلیسێکی سەر شەقامەکەی بانگ کرد و خستمیانە ناو تەکسیەکەوە بەرەو کەلانتەری بردمیان. لە ڕێگەدا ڕوخساری دادستان و پارێزگاران دەهاتەوە بیرم. لە کەلانتەری جەنابی قازی لەتاو تووڕەیی دەلەرزی و وتی. ئەم هەتیوە دزە سێ مانگ لەمەو پێش پاش ئەوەی بڕێک ئاڵتوون و پارەی دزیوە ڕایکردووە و ئەمڕۆ دۆزیمەوە و خێرا بۆ ئێرەم هێناوە. جەنابی سەرۆکی کەلانتەری، سزای بدەن. من لەسەر کورسیەکدا دانیشتبووم، لە شەرمەزاریدا سەرم شۆڕ کردبووەوە. لەو کاتەدا سەرۆکی کەلانتەری وتی. کوڕەکە، وەرە پێشەوە، بزانم ڕاستە دزیت کردووە؟ هەستامە سەر پێ و ڕۆیشتمە پێشەوە، هەر کە سەرۆکی کەلانتەریم بینی، ئاشنا کەوتە پێش چاوم، کاتێک باشتر بیریم کردەوە، بیرم کەوتەوە سەرۆکی کەلانتەری یەکێکە لە هاوڕێ نزیکەکانی جەنابی ئەسغەر ئاغا. ئەویش بە باشی منی دەناسی، ئەسغەر ئاغاش زۆر تاریفی چاکەی منی لەلا کردبوو، زۆر خۆشحاڵ بووم. سەرۆکی کەلانتەریش منی ناسیەوە، بە سەرسامییەوە وتی. بیژەن، ئەوە تۆی؟ ڕاستە دزیت کردووە لە ماڵی جەنابی قازی؟ وەڵامم دایەوە، تۆ ئەسغەر ئاغا ئەناسی لە ماڵی ئەواندا چوار ساڵ کارم کردووە، بێ ئەوەی بچووکترین خیانەتیان لێ بکەم. کاتێک ویستیان بڕۆن بۆ ئەوڕوپا، یەک ڕەزامەندنامەی بە خەتی خۆی بۆ من نووسیوە وا پێتی دەدەم. دەستم کرد بە گیرفانمدا و خستمە سەر مێزی جەنابی سەرۆک کەلانتەری. لەو کاتەدا سەرۆک کەلانتەری وتی، بیژەن، چاکت ئەناسم. ئەسغەر و دایکی باسی دەست پاکی تۆیان بۆ کردووم. پاشان ڕووی کردە جەنابی قازی و وتی، ئەم کوڕە چی لە تۆ دزیوە؟ جەنابی قازیش لە وەڵامدا وتی، سێ مانگ لەمەو پێش بڕێک ئاڵتوون و پارەی دزیوە و پاشان هەڵاتووە. سەرۆک کەلانتەری وتی، چ جۆرێک ئاڵتوونێک؟ جەنابی قازی وتی، لە بیرم نەماوە، لەبەر ئەوەی ئەم ڕووداوە سێ مانگی بەسەردا تێپەڕیوە، بە باشی بیرم ناکەوێتەوە چ جۆرێک لە ئاڵتوونەکانم نەماوە. سەرۆکی کەلانتەری لە وەڵامدا وتی، ئەی چ داواکارییەکت لەم کوڕە هەیە تا لە ڕاپۆرتەکەدا بینووسم؟ ئاڵتوونێک تۆ نەزانی چی بووە، یان دەبوا هەر هەمان ئەو ڕۆژەی دزیەکەت لێ کراوە کەلانتەریت ئاگادار بکردایەتەوە، نەک ئێستا سێ مانگ بەسەریدا تێپەڕیوە. خۆ تۆ خۆت قازی ئەم شارەیت، چاک لە یاسا دەزانیت، نابێت گوزارشتی ئەوەندە ناتەواو بنێرین بۆ دادگا، بە تایبەتی من کە سەرۆک کەلانتەریم و تۆش قازی شار. من ئەم کوڕە ئازاد دەکەم لەبەر ئەوەی چاکی دەناسم. ئەگەر بەڵگەی تەواوت هێنا دەستگیری دەکەینەوە و سزای دەدەین. پاشان ئازادیان کردم. لەو داوە دژوارەی جەنابی قازی بۆی ڕشتبووم ڕزگارم بوو. پاش هەفتەیەک تاقیکردنەوە دەرەکیەکان دەستی پێ کرد و منیش سەرگەرم بووم بە تاقیکردنەوە. ڕۆژانە لە ماڵەوە دەمامەوە و دەرسم دەخوێند و پاش مانگێک بڕوانامەی دیبلۆمم وەرگرت. ئەمەش دەستکەوتێکی گەورە بوو بۆم. ڕشتەی سروشتم هەڵبژارد نمرەکانیشم زۆر بەرز بوون. لەبەر ئەوەی تا ئەندازەیەک ژیانم خۆش بووبوو کەمێکیش پارەم هەبوو کەوتمە گەڕان بەدوای نێرگسدا. چوومەوە کەلاوە بچووکەکەیان بۆ ئەوەی بتوانم سەرەداوێکم دەست بکەوێ. کاتێک نزیک کەوتمەوە لە کەلاوەکە سەیرم کرد بە تەواوی ڕووخاوە و شوێنەواریشی نەماوە. چوومە لای دراوسێکانیان زۆر بە ئارامی لە دەرگام دا. پاش ماوەیەک پیرێژنێک دەرگاکەی کردەوە، وتم، داپیرە گیان، ماوەیەک لەمەو پێش کەلاوەیەک لە نزیک ماڵی ئێوەوە بوو، بەڵام ئێستا شوێنەواری نەماوە، نازانیت ئەو کەسانەی لەوێدا دەژیان ئێستا لە کوێن؟ پیرێژن لە وەڵامدا وتی، کوڕی خۆم، ئەو خێزانە هەموویان مردن، کەلاوەکەشیان وێران بووە. تەنها کەسێک بە ناوی نێرگس لەو بنەماڵە ماوەتەوە. ئەویش دەربەدەری سەر شەقامەکان بوو، نازانم ئێستا لە کوێیە، بەڵام کوڕە گەورەکەم چەند مانگێک لەمەوبەر لە شەقامی قەسر بینیویەتی، کاتێک لێی پرسیوە نێرگس خانم چی دەکەیت؟ ئەویش پێی وتوە لەم نزیکانەکەدا لە ماڵە ئینگلیزێکدا ڕەنجبەرم. خێرا پێنج تمەنم دا بە پیرەژنەکە و بەپەلە خۆم گەیاندە شەقامی قەسر، تا شەو لەوێدا سەرگەرمی گەڕان بووم، بەڵام نەمدۆزیەوە. گەرچی نێرگسم خۆش دەویست، بەڵام زۆریش نەمدەتوانی بیر بکەمەوە لە کەسێک کە تایبەتە بە کەسێکی تر، بەڵام بەزۆری لەو ڕوانگەیەوە بەدوایدا دەگەڕام ئەگەر بێ پارە بوایە پارەی بدەمێ. پاش ماوەیەک گەڕان لەو دەوروبەرەدا ڕۆژێک نەرگسم لەو شەقامەدا بینی گالیسکەی مناڵێکی ڕادەکێشا. بە پەلە چووم بەرەو ڕووی کاتێک نەرگس منی بینی چەند ساتێک بە تێڕامانەوە سەیری کردم پاشان وتی، بیژەن ئەوە تۆیت؟ هەرگیز باوەڕ ناکەم زۆر گۆڕاویت. خێرا دەستم گرت و وتم، نەرگس، بڵێ بزانم شووت کردووە یان نا؟ وەڵامی دایەوە، بیژەن، لە تەواوی ئەو ماوە زۆرەدا تەنها بیرم لە تۆ دەکردەوە. شەو و ڕۆژ تۆم لە بەرچاودا بوو. چۆن ئەبێ شوو بکەم بە کەسێکی تر؟ ئەگەر تۆش فەرامۆشت کردبم، بڕیارم داوە هەرگیز شوو بە کەسی تر نەکەم. نازانیت بیژەن چ ڕۆژانێکی سەختم بردە سەر، تا سەرەنجام لە ماڵی ئینگلیزێکدا بووم بە ڕەنجبەر. شەوانەش ئەڕۆیشتم بۆ خوێندن، ئێستاش تا پۆلی چوار خوێندەواریم هەیە. لەو ماوەیەشدا زمانی ئینگلیزی فێر بووم. بە کورتی بڵێم 5000 تومەنیشم لە بانکدا هەیە. نەرگس زۆر لە ڕادەبەدەر جوان بووبوو، گەرچی خەم و پەژارەی پێشووی بە ڕوخسارەوە دیار بوو. وتم، نێرگسی ئازیز، تا ئەندازەیەک ژیانم خۆش بووە و 7000 تومەنیشم لە بانکدا هەیە. ئەمەوێت ئەمساڵ لە تاقیکردنەوەی سەرانسەریدا بەشداری بکەم. وەرە با پێکەوە ژیان بەسەر بەرین. نێرگس بە پێشنیارەکەم ڕازی بوو. ڕۆژی دواتر شتەکانی خستە ناو جانتایەک و هات بۆ لام و دەست بەجێ بردمەوە بۆ ماڵەوە. نێرگس زۆر خۆشحاڵ بوو. وتی، بیژەن، ئێستە ئێمە زۆر بەختەوەرین، تەنها خەم و پەژارەی ڕابردووە ئازارمان ئەدات. من هیچ کات ناتوانم ڕوخساری خوشک و براکانم فەرامۆش بکەم. بە پەلە قسەکەیم پێ بڕی و وتم، نێرگس ئیتر بەسە، باسی ڕابردوو مەکە. ئەوان فریشتەی بچووک بوون، ڕەشەبای سەختی هەژاری بەرەو دەریای بێ بنی بردن. خونچەی نەکراوە بوون، پاییزی کتوپڕ هەموویانی وەراند. ئەوان نەمامی بچووک بوون، لافاوی ناوادە هەموویانی لە بن هەڵکێشا و لەگەڵ خۆیدا بردنی. هەرچەندیش بگرین بۆیان تازە ناگەڕێنەوە، چاکتر وایە ڕابردوو فەرامۆش بکەین و یان وابزانین ڕابردوومان لەبیر چووەتەوە، لەبەر ئەوە ڕابردوو هەرگیز ناگەڕێتەوە، بەڵام ئایندە هی خۆمانە، پێویستە تەنها بیر لە ئایندە بکەینەوە بۆ ژیانی چاکتر هەوڵ بدەین. لەم کاتەدا نێرگز بە ئارامییەوە وەڵامی دایەوە. باشە بیژەن گیان، ئیتر باسی ڕابردوو ناکەم. لەو ڕۆژە بەدواوە ژوورێکی گەورەم لە تەنیشت ژوورەکەی خۆم گرت بە کرێ، چەند مێز و کورسییەکم کڕی لە ژوورەکەماندا پۆلێکی دەرس خوێندنم کردەوە، نزیکەی دە قوتابی لە پۆلەکەماندا خۆیان ناونووس کرد، ئەو کاتانەی بەتاڵ دەبووم دەرسم دەوتەوە، کاتەکانی ترم تەرخان کردبوو بۆ دەرس خوێندن، لە پاش ئەو ڕۆژە وازم هێنا لە نووسەری گەڕاجەکە. ژیانمان ڕۆژ لە دوای ڕۆژ خۆشتر دەبوو. نێرگسیشم زۆر خۆش دەویست. ئەو کاتانەی دەرسم دەخوێند تا شەو درەنگان نەدەخەوت. لە ڕۆژیشدا گشت کارەکانی ماڵەوەی ئەنجام ئەدا. هەمان ساڵ بەشداریم کرد لە تاقیکردنەوەی سەرانسەریدا لە ڕشتەی پزیشکیدا بە یەکەم دەرچووم. ئەم سەرکەوتنەشم دەرگاکانی خۆشبەختی بە ڕوومدا کردەوە. من کە نەمدەوێرا لەبەر خەڵکی بە کوچە و کۆڵانەکاندا بڕۆم، ئەو ڕۆژانە زۆر بچووک بووم، بچووکترین کڵاو ڕۆژانەی تێدا نەبوو، بەڵام ئێستا. دەرگاکانی خۆشبەختی یەک لە دوای یەک بە ڕوومدا دەکرێنەوە. کاتێک نەرگس زانی دەرچووم، ئەویش لە خۆشیدا دەستی کرد بە دەرس خوێندن، تا شەو درەنگانێک پێکەوە دەرسمان دەخوێند. عەسرانیش لە زانکۆ دەگەڕامەوە، خێرا دەستم دەکرد بە دەرس وتنەوە بە قوتابیەکانم. قوتابیەکانم ڕۆژ لە دوای ڕۆژ لە زیاد بووندا بوون. ژوورێکی گەورەترم بە کرێ گرت و قوتابیەکانم ژمارەیان بوو بە 30 قوتابی. هەندێ جار بە قوتابیەکانم دەوت کلیلی گشت دەرگا داخراوەکان ئومێدە. مرۆڤی نائومێد مردووە. لەبەر ئەوەی ئومێد واداری ژیانمان دەکات، هەرگیز لە هەموو هەڵومەرجێکدا، لە هەموو ناڕەحەتییەکدا نابێت نائومێد بین. تەنها هەوڵی فێربوونی زانست بدەن، لەبەر ئەوەی زانست مرۆڤ لە نالەبارترین قۆناغەوە بۆ بەرزترین قۆناغ دەبات. قوتابیەکانم زۆریان خۆشدەویستم. هەموو ڕۆژێک لە کاتی خۆیدا لە پۆلەکەیاندا ئامادە دەبوون. زۆر بە باشی گوێیان لە قسەکانم دەگرت. پاش ئەوەی دەرسەکەم تەواو دەکرد، دەگەڕامەوە بۆ ماڵەوە. نەرگس زۆر میهرەبان و دڵسۆز بوو. هەموو چاکییەکان لەودا کۆببوونەوە. هەڵسوکەوتی زۆر جیاوازتر بوو لە کچەکانی تر. هەرگیز حەزی لە شتی ناشیاو نەبوو. جلوبەرگی گران و زێڕ و زیوی بەلایەوە زۆر بێنرخ بوو. تەنها دوو دەست جلوبەرگی هەبوو، هەمیشە دەیشۆردن و لەبەری دەکردنەوە. هەرگیز نەیدەهێشت کراسی تری بۆ بکڕم. دەیگوت، پێویستە پارەکانمان کۆبکەینەوە بۆ ئەوەی ژیانی خۆشتر بۆ خۆمان دروست بکەین. پاش حەوت ساڵ زانکۆم تەواو کرد، لەبەر ئەوەی هەموو ساڵێک بە یەکەم دەردەچووم، دەوڵەت ناردمی بۆ وڵاتانی ئەوڕوپایی بۆ ئەوەی دەرسی بەرزتر بخوێنم. لەبەر ئەوەی نەمدەتوانی خولەکێک بەبێ نێرگز بژیم، پارەکانی خۆم و نێرگزیشم لە بانکدا دەرهێنا بۆ ئەوەی نێرگز لەگەڵ خۆم بەرم. کاتێک سواری فڕۆکە بووین، لە خۆمەوە کەوتمە بیرکردنەوە لە ڕابردوو. ڕابردوو وەکو پەردەیەکی سینەما لەبەر چاومدا تێپەڕ دەبوو. بۆ ماوەیەکی کورت گەڕامەوە بۆ ڕابردوو، بۆ ئەو زەمانەی لە زیندان ئازادیان کردم، لە کۆڵانەکاندا مناڵان بە بەرد و دارەوە شوێنم دەکەوتن و هاواریان دەکرد شێتە شێتە. ئەو ساتانەی بە برسیەتی بە ناو بازاڕدا دەڕۆیشتم، هەموو خەڵکی لێم دوور دەکەوتنەوە، بەڵام ئێستا پاش ساڵانێک ئومێد و هەوڵ و کۆشش گەیاندمیان بە ئارەزووەکانم، بۆ سەرزەمینە دوورەکان دەڕۆم، بۆ ئەوەی لە گەڕانەوەمدا لەو ڕێگا دوورەوە بتوانم یارمەتی هاوشێوەکانم بدەم. یارمەتی ئەو کەسانەی لە ڕۆژانی بەدبەختیدا دەریان دەکردم. لە ناو بیرکردنەوەدا بووم، لە ناکاو نێرگز بە خۆشحاڵیەوە وتی، بیژەن، باوەڕ ناکەم بەو ئەندازەیە کامەران بووبیتن. تەنانەت لە خەیاڵیشمدا نەبوو هەرگیز بیر لە وڵاتانی دەرەوە بکەمەوە، چون ئارەزووێکی مەحاڵ بوو. لە وەڵامدا وتم. پێویستە لەمەش زیاتر کامەران بین. من و نێرگز بۆ تەواوکردنی خوێندن ڕۆیشتن بۆ ئینگلیز، چون نێرگز پێشتر لە ماڵی ئینگلیزێکدا کاری دەکرد تا ڕادەیەک ئینگلیزی دەزانی. ئەو نموونەی ئافرەتێکی میهرەبان و دڵسۆز و فیداکار بوو. هەرگیز کاری ناشیاوی نەدەکرد، لە هەموو شوێنێکدا وەکوو سێبەر بە دواوەمەوە بوو. وەکوو ئافرەتانی تر بە دوای مۆدێل و جلوبەرگی گرانبەهادا نەدەگەڕا، هەردووکمان پێکەوە کامەران و بەختەوەر بووین، بەڵام هەندێ جار نێرگز بێتاقەتی دایک و خوشک و براکانی دەبوو، دەیگوت، بیژەن، ئاخر دەبێ لەبەر چی کەسوکارم لەدەست بدەم؟ نەدەبوا بمرن، سروشت تەنها ستەمی لەوان کرد، زۆر بێ بەزەییانە لەناوی بردن. بەڵام من هەمیشە پێم دەگوت، نێرگز، لە بەرامبەر چارەنووسدا دەبێ دەست بە دەمتەوە بگریت و هیچ قسەیەک نەکەیت، لەبەر ئەوەی هیچ هێزێک نییە بەرەنگاری چارەنووس بێتەوە. پێویستە وەکو خەڵکی لە بەرامبەر چارەنووسدا ئارام بگریت و بێدەنگ ببیت. تا ئەندازەیەک بە قسەکانم ڕازی دەبوو. بەو شێوەیە کەوتم، شەو و ڕۆژ نێرگز ئینگلیزی دەخوێند، منیش هەر بەردەوام بووم لە خوێندنەکەم. ڕشتەی خوێندنەکەم لە بەشی چاو و لووت و گوێدا بوو. پاش چەند ساڵێک پۆلەکانی زانکۆم تەواو کرد، بە خۆشحاڵییەکی زۆرەوە لەگەڵ نێرگزدا گەڕاینەوە بۆ وڵاتەکەی خۆمان. پاش چەند مانگێک لە نەخۆشخانەیەکدا دامەزراین، لەبەر ئەوەی بڕێک پارەشم پێ مابوویەوە، کلینیکێکی بچووکیشم دانا و لە عەسراندا سەرگەرمی کارکردن بووم. هەمیشە ویژدان و مرۆڤایەتیم لەبەرچاو بوو. هیچ کات ڕابردووی خۆمم لەبیر نەدەچووەوە. ڕۆژگارێک برسی و سەرگەردان بووم، ئێستا دەمەوێ ببمە پەناگەیەکی چاک بۆ مرۆڤە سەرگەردان و بێچارەکان. شەو و ڕۆژ کارم دەکرد، زۆر بە دڵسۆزییەوە سەرم دەدا لە نەخۆشخانەکان، ئەوانەی پێویستیان بە یارمەتی دەبوو، یارمەتیم دەدان. هێدی هێدی ناوبانگم لەم شارەدا دەرکرد، ئەو شارەی ڕۆژانێک لەمەو پێش بە شێت و نەفامیان دەزانیم و بە قسەی ناشرین دەریان دەکردم. ئەو شارەی پەنایەکی نەبوو تێیدا بحەوێمەوە و بە ناچاری لە کۆڵانەی سەگەکاندا دەخەوتم و خۆراکی ئەوانم دەخوارد، ئێستا بەوپەڕی دڵسۆزییەوە خزمەتیان دەکەم. خەڵکی بانگیان دەکردم دکتۆر بێژەن، دەشیانزانی نێرگز دەزگیرانمە. نێرگز زۆر جوان بووبوو، زمانی ئینگلیزیشی بە باشی دەزانی و لە زۆربەی کارەکانمدا یارمەتیی دەدام. لەو ڕۆژە بەدواوە کامەران بووم، نێرگز کە لەگەڵمدا بوو ئەوەندەی تر خۆشحاڵی کردبووم. هێشتا لەو ژیانە سادەیەشدا نێرگز هەر بە سادەیی دەژیا و خۆی لێ نەگۆڕابوو. ڕۆژێکی پشوو دەمەو عەسر نێرگز وتی بیژەن، ئەمڕۆ ئاسمان خۆرەتاوێکی خۆشە، با بڕۆین بۆ سینەما. پێم وت باشە دەی زووکە با بڕۆین. سەری شانە کرد، منیش پێڵاوەکانم بۆیاخ کرد. نێرگس لەبەر ئاوێنەدا قژە لوولەکەی بە ئارامی شانە دەکرد. وتم نێرگس، پاش ئەوەی بڕێکی باش پارەمان پاشەکەوت کرد، خانوویەکی بچووکی لێ دەکڕین و زەماوەند دەکەین. ئەو لە وەڵامدا بە پێکەنینەوە وتی، بیژەن، تۆ لە هەموو شوێنێکدا بە دەزگیرانی خۆت بانگت کردووم، بەڵام لەمەودوا بە خوشکە بانگم بکە. خێرا وتم، بۆچی؟ مەگەر چی بووە وا ئەم قسەیە دەکەیت؟ بە نەرمییەکەوە وەڵامی دایەوە، بیژەن، من لەوەو پێش هیچم نەدەگوت، چون بە ئارەزووی خۆم ڕازی بووم بەوەی شووت پێ بکەم. بەڵام ئێستا وا نییە، چون تۆ دکتۆریت و منیش کچێکی سادە و ساکار. ئێستا جوانترین و سەرمایەدارترین کچانی ئەم شارە خوازیارن شووت پێ بکەن. پێویستە یەکێک لەوانە هەڵبژێریت. حەز ناکەم ببم بە ڕێگر لە بەرامبەر کامەرانی ژیانتدا. لەگەڵ کەسێکدا زەماوەند بکە هاوشانی خۆت بێ، شیاوی خۆت بێت نەک من، کچێکی سادە و ساکار و هەژار. بە پەلە وەڵامم دایەوە، نەرگس، هەرگیز قسەی وا مەکە، نامەوێت ئیتر گوێم لەم جۆرە قسانە بێ، مەگەر لەوەو پێش من چ کەسێک بووم؟ تۆ ڕابردووی من باش دەزانیت، چاکتر وایە هیچ نەڵێیت، من نازانم مەگەر تۆ لە چیت کەمە؟ بە بۆچوونی من تۆ لە هەموو ئەوانەی باست کرد بەرزتر و دڵسۆزتریت. ئەو چاکەخوازەی لە تۆدایە لە هیچ کچێکی تردا نایبینم. ئێمە لەمەودوا خاوەنی خۆمان نین، ئێمە موڵکی کۆمەڵگا و ئەو خەڵکە داماوەین. پێویستە ئامانجمان ئەوە بێت خزمەت بکەین بە هاوشێوەکانی خۆمان. پێم وایە ئەو کچەی بەدوای مۆدێلدا بگەڕێت و هەمیشە بەدوای خۆشبەختی خۆیەوە بێ ناتوانێ خزمەت بە خەڵکی بکا. بەڵام نەرگس تەنها تۆ شیاوی ئەو شوێنەیت، چونکە لە کاتی مناڵیتدا زۆر لە ڕادەبەدەر لە ناو ئازار و زەحمەتدا بوویت، لە هەموو کەس زیاتر دەردی کۆمەڵگا دەزانیت. بە تەنها تۆم خۆش دەوێ. تۆی تابلۆی خۆشگوزەرانی من، هیچ کچێک پلە و پایەی تۆی نییە لەبەر چاومدا. پاشان دەستمی گرت و پێکەوە بەرەو سینەما ڕۆیشتین. لەو کاتەدا لەناکاو لە ژێر قادرمەکاندا پیاوێک هاواری کرد، دکتۆر، فریام بکەوە، کچەکەم خەریکە دەمرێت، ئەگەر زوو فریام نەکەویت دەمرێت. خێرا بە نێرگسم وت، بڕۆرە ژوورەوە ئەمشەو ناتوانین بڕۆین بۆ سینەما. پاشان بە پەلە پێداویستیەکانم هەڵگرت و چوومە خوارەوە، شتێکی زۆر سەرسامم بینی. جەنابی قازی بوو، بە ڕوخسارێکی ئاڵۆز و چاوی پڕ فرمێسکەوە ڕاوەستاوە و هاوار دەکات، دکتۆر، فریام بکەوە! چوومە پێشەوە و وتم، جەنابی قازی چی ڕووی داوە؟ بە بیستنی قسەکەم سەری بەرز کردەوە و ڕوانی پێم دا و ساتێک بێدەنگ بوو، نە من هیچم وت و نە ئەویش. پاشان بە ڕوخسارێکی داماو و سەرسامییەوە وتی، ئۆ دکتۆر گیان تۆ هەمان بێژنەکەی لە ماڵی خۆمانی، باوەڕ ناکەم، ئایا ڕاستە هەمان بێژەنیت؟ وەڵامم دایەوە، بەڵێ جەنابی قازی، باشت ناسیمەوە، هەمان بێژەنم، ئێستا دەفەرموویت چی؟ لە کاتێکدا زۆر ناڕەحەت بوو، دەستە لەرزۆکەکانی هێنایە پێشەوە و وتی، ئێستا کاتی ئەوە هاتووە تۆڵەم لێ بکەیتەوە، بەڵام دکتۆر گیان، تکا دەکەم، تۆڵە بەکار مەهێنە لەبەر ئەوەی کچە تاقانەکەم لە دەست دەردەچێت، لە پاش کچەکەم ژیانم ناوێت. دکتۆر من خراپم کرد، تۆ لەگەڵم خراپ مەبە. ئێستا کەسێکی داماو و بێ دەسەڵاتم، پێویستم بە لێبوردەیی تۆیە. خێرا وەڵامم دایەوە، جەنابی قازی، وشەی تۆڵە ناناسم، نازانم مانای ئەو وشەیە چییە؟ لەبەرئەوەی گوێچکەم خووی بەو وشەیەوە نەگرتووە، تۆڵە بۆ لەناو بردنی مرۆڤایەتیە. جەنابی قازی، تا کاتێک گیانی لێبوردەیی هەبێ بۆ بەدوای تۆڵەدا بگەڕێین؟ با بڕۆین چونکە ئێستا من خاوەنی خۆم نیم تا بمەوێ تۆڵەیت لێ بکەمەوە. ئێستا من موڵکی خەڵک و کۆمەڵگام، گەر تۆ خراپەت لەگەڵ کردبم تاوانی کچەکەت چیە تا تۆڵەی لێ بکەمەوە؟ جەنابی قازی، دکتۆر پێش هەموو شتێک ئەبێت مرۆڤ بێت، لەبەر ئەوەی ئەرکی پزیشکی وا ئەخوازێت فریای خەڵکی بکەویت، گەر بیەوێ تۆڵە بەکار بێنێ بەرامبەر بە نەخۆشێک، ئەو دکتۆرە پیاوکوژە. جەنابی قازی، من پیاوکوژ نیم، مرۆڤێکم ئەمەوێت خزمەتی مرۆڤایەتی بکەم، بەلامەوە دۆست و دژمن جیاوازیان نیە، گەر خزمەتێکم پێ بکرێ لەگەڵ دۆستەکانمدا بە هەمان شێوەش لەگەڵ ناحەزەکانمدا ئەو خزمەتە هەر ئەکەم. ئێستاش بۆ چارەسەری کچەکەت هەرچیم لە توانادا بێ دەیخەمە گەڕ. جەنابی قازی، بهێڵە ڕوون و ئاشکرا و بێ پەردە پێت بڵێم ئەوا منیش تۆڵەم لێ کردیتەوە، تۆڵەی کارە خراپەکانت بۆ ئەوەیە کەمێک ئاوڕ لە ڕابردووت بدەیتەوە و دەست لە خراپەکاری و بێ ویژدانی هەڵبگریت، ئەو ویژدانەی ساتێک ناهێڵێت ئارام بگریت. واتە منیش تۆڵەی حەقت لێ بکەمەوە، بەڵام ئایا ئەو تۆڵەیە مرۆڤانەیە و لە جێی خۆیدایە؟ پاشان بە ئۆتۆمبێلەکەی چووینە ماڵەوە، کاتێک پێم نایە ناو ماڵەوە، وا هەستم کرد هەرگیز ناتوانم بچمە ژوورەوە. لەبەر ئەوەی ئەوەندە ئازار و ئەشکەنجەم لەو ماڵەدا بینیوە، قاچەکانم بە گوێیان نەدەکردم. هەر چۆنێک بوو، چووینە ژوورەوە لەگەڵ جەنابی قازیدا، چووینە ژووری کچەکە. لە گۆشەیەکی ژوورەکەدا کچێکی زۆر جوان بە ڕوخسارێکی زەرد و ژاکاوەوە لەسەر خۆ چووە، ژنێکی سەرسپیش لە پاڵ قەڕەوێڵەکەیدا دەگریا. کاتێک کە چوومە پێشەوە و جوان سەیرم کرد، یەکسەر ناسیمەوە. ژنی جەنابی قازی بوو، لە ماوەی ئەو چەند ساڵەدا تەواو پیر بووە و پەکی کەوتووە. کاتێک منی بینی وتی، جەنابی دکتۆر یارمەتیمان بدە، کچەکەم زۆر نەخۆشە. کەمێک سەیری کردم بەڵام نەیناسیمەوە. وتم، خانم، بەبێ زەحمەت بڕۆرە دەرەوە. پاش پشکنینی چڕ و پڕ، سەرنجم دا غوددەیەک لە قوڕگیدایە و ئەبێت بە پەلە نەشتەرگەری بۆ بکرێ. 90% ترسی مردنیشی لێ دەکرێت. ئەگەر نەشتەرگەرییەکە سەرکەوت، ئەوا هیچ. خۆ ئەگەر سەرکەوتوو نەبووم، ئەوا جەنابی قازی وا دەزانێت تۆڵەم لێ کردووەتەوە. خێرا دەستم کرد بە نەشتەرگەری. نەشتەرگەرییەکە نزیکەی دوو کاتژمێری خایاند و لەو ماوەیەدا هەموو کۆششێکی خۆمم کرد و سەرکەوتوو بووم. جەنابی قازیم بانگ کردە ژوورەوە و وتم، فەرموو جەنابی قازی، کچەکەتان هۆشی هاتووەتەوە و زۆر باشە، بەڵام پێویستە ئاگاتان لێی بێ. بە پەلە هاتە پێشەوە و دەستی ماچ کردم. بە پەلە وتم، دەستم بۆ ماچ دەکەیت، من ئەرکی خۆمم بەکار هێناوە. لە کاتێکدا ئەشکی شادی بە چاویدا دەهاتە خوارەوە پێی وتم، جەنابی دکتۆر، دەرسی مرۆڤایەتیت فێر کردم. من قازیی ئەم شارە بووم، تا پێم کرا برەوم بە زوڵم و ستەم دەدا، لە کاتێکدا نەمدەزانی چ ئەرکێکی گەورە و دژوارم لەسەر شانە، بەڵام تۆ بە ئاگات هێنامەوە. جەنابی دکتۆر، بە ئاگات هێنامەوە. ئێستا مانای مرۆڤایەتی چاک تێدەگەم. ئێستا کە کچەکەمت لە مەرگ ڕزگار کرد، دەمەوێت وەکو کەنیزەکێک پێشکەشتی بکەم و سەروەت و سامانەکەمت پێ بدەم، بۆ ئەوەی بە کامەرانی بژیت. کچەکەشم خوێندەوار و جوانیشە. چەند ساڵێکیش لەو وڵاتە ئەوڕوپیانە بووە، ئەمساڵ تازە گەڕاوەتەوە. لێرەدا دووچاری ئەم نەخۆشیە بوو. بۆ لای هەر دکتۆرێکم دەبرد دەیگوت من ناتوانم چارەسەری بکەم، تەنها دکتۆر بیژەن دەتوانێت چارەسەری بکات. منیش هاتم بۆ لات. بەڕاستی سەلماندت مرۆڤێکی تەواویت، ئێستاش کچەکەم بۆ تۆ. وتم، جەنابی قازی، دەزگیراندارم، دەزگیرانەکەشم نێرگسە، بەداخەوە ناتوانم کچەکەت بێنم. جەنابی قازی وتی، لەگەڵ کچەکەی مندا هاوسەرگیری ناکەیت، بەڵێنت پێدەدەم هاوسەرێکی دڵسۆز و میهرەبان بێت بۆت. لە وەڵامدا وتم، ئاخر جەنابی قازی، دەزگیراندارم، جگە لەویش کەسی ترم ناوێ. جەنابی قازی کەمێک بیری لێکردەوە وتی، دکتۆر کە ناتەوێت کچەکەم بێتە هاوسەرت، گرنگ نییە، خانوویەکی گەورەم لە نزیکی گۆڕەپانی گەورەی شاردا هەیە بە کرێم داوە، دەیبەخشم بە تۆ و بیکە بە نەخۆشخانەیەکی گەورە، گەرچی ئەم هەدیەشم شیاوی تۆی بەڕێز نییە. بە خۆشحاڵییەوە وتم، زۆر سپاست دەکەم، ئەم هەڵوێستە جێگای ڕێز و سپاستە. بە پەلە وتی، جەنابی دکتۆر، بەڕاستی منت گۆڕی، وا هەست دەکەم جگە لەم دونیایە دونیایەکی گەورەتر هەبێ. پاشان خواحافیزیم کرد و هاتمەوە بۆ ماڵەوە. ڕۆژی دواتر بەیانی دیسانە چوومەوە ماڵی قازی و ڕاستەوخۆ بۆ سەر قەرەوێڵەی کچەکەی بۆ ئەوەی بزانم حاڵی چۆنە. پاش ئەوەی زانیم حاڵی باشە، لەگەڵ جەنابی قازیدا ڕۆیشتین بۆ ئەو ماڵەی بڕیاری داوە بیدات بە من و بیکەین بە نەخۆشخانە. کاتێک چووینە ژوورەوە، هەستم کرد ئەم ماڵە نامۆ نییە پێم. کەمێک سەیری دەوروبەرم کرد، ڕاستەخۆ چاوم بە پەیکەرەکە کەوت کە دوو فریشتەکەی بەسەر شانەوە بوو. بەڵێ، ناسیمەوە. لە خۆمەوە هاوارم کرد، جەنابی قازی! یەکسەر دەستی گرتم وتی، چی بووە دکتۆر گیان؟ زۆر بە غەمبارییەوە وتم، جەنابی قازی، جوانیت لە بیر دێت، چەند ساڵێک لەمەوبەر دزێکت لێرەدا کوشت. بە سەرسامییەوە وتی، بەڵێ، هەموو شتێکی ئەو شەوەم بیر دێت. چەند ساڵێک لەمەوبەر ئەم ماڵەم دابوو بە کرێ بە یەکێک لە هاوڕێکانم. ئەوە بوو شەوێکیان سفرەی قوماری ڕازاندبووەوە، ئێمەش لە نیوەڕۆوە تا نیوەی شەو خەریکی قومارکردن بووین. لەبەر ئەوەی لە نیوەی شەو تێپەڕیبوو، هەر لەوێ مامەوە. هێشتا خەوم لێ نەکەوتبوو و سەرنجم دا لە ڕاڕەوەکە تەپە تەپێک دێت. بە پەلە خۆم گەیاندە ڕاڕەوەکە. پاشان بینیم دزێک لە ژوورەکەیە و خەریکی دزینی شتەکانی ژوورەوەیە. گەڕامەوە بۆ سەر جێگەکەی خۆم و دەمانچەکەی خۆمم هەڵگرت. لە ڕاڕەوەکە بە دزەکە گەیشتم بە فیشەکێک کوشتم. بەڵام ئەوەی بەلای منەوە گرنگە تۆ چۆن زانیت؟ وتم، ئاخر ئەو دزە هاوڕێم بوو، زۆر بێ ڕەحمانە کوشتت. ئێستاش خوێنی ئەو کوڕە بێ تاوانە لە ڕاڕەوەکەدا دەبینم. ئێستاش گوێم لە هاوارەکانیەتی. ئەو دەیویست بەو دزیە 500 تمەن پارەی دەستکەوێت و بیدات بە دکتۆر بۆ چاوی دایکی. زۆر داماو بوو، بێ ڕەحمانە کوشتت. جەنابی قازی، تۆ بۆ ڕزگارکردنی کچەکەت چەند ناڕەحەت بوویت، لەو ساتانەدا هەرچیت پێ بکردایە دەتکرد، ئەویش لەبەر چاوی دایکی ئەو کارەی کرد، تۆش کوشتت، سەیری دەستەکانت بکە، ئێستاش خوێناویە. جەنابی قازی بە قسەکانم دەستی کرد بە گریان، منیش پرمەی گریان گرتمی، ڕوخساری حەسەنم دەکەوتەوە بەر چاو، ڕوخسارە ڕەنجاوەکەی ساتێک لەبەر چاو ون نەدەبوو. لەبەر ئەوە خۆمم پێ ڕانەگیرا لەوێدا بمێنمەوە، لەگەڵ جەنابی قازیدا هاتینە دەرەوە. پاش مانگێک ئەو ماڵە گەورەیەم کرد بە نەخۆشخانە و بە یادی حەسەنەوە ناوم نا نەخۆشخانەی حەسەنی داودی. هەر گۆشەیەکی ئەو نەخۆشخانە یادەوەرییەکانی حەسەنی دەهێنایەوە پێش چاوم. نێرگز سەرپەرشتی نەخۆشخانەکەی گرتە ئەستۆ و منیش بووم بە سەرۆکی نەخۆشخانەکە. لە پشت ماڵەکەوە فەرمانم دا خانوویەکی بچووک بۆ من و نێرگز دروست بکەن بۆ ئەوەی زەماوەند بکەین و بڕۆینە ماڵی خۆمانەوە. ڕۆژان یەک لە دوای یەک تێدەپەڕین، شەوێکیان لەگەڵ نێرگزدا لە گۆڕەپانی شاردا بووین دەگەڕاین، لەناکاو چاوم بە پیاوێک کەوت زۆر لە باوکم دەچوو. بینینی ئەو پیاوە بە تەواوی ناڕەحەتی کردم و وتم، نەرگس، حەز دەکەم جارێکی تر باوکم ببینمەوە. ئاخر من باوکم هەیە، گەرچی ئەو لە سیانزە ساڵیدا دەری کردم و بێ بەخت و تەنهای کردم، کەچی هەر حەز دەکەم بیبینمەوە. نازانم ماوە یان نا. بەیانی دەڕۆمەوە بۆ شارەکەی خۆم بۆ ئەوەی باوکم و زادگاکەشم ببینمەوە. لە دوو ڕۆژ زیاتریشم پێ ناچێت. تۆش گەر حەز دەکەیت وەرە لەگەڵم، بەڵام چاکتر وایە بە تەنها خۆم بڕۆم. نێرگز بە پێشنیارەکەم ڕازی بوو. بەو ئۆتۆمبێلەی جەنابی قازی لەگەڵ ماڵەکەیدا پێ بەخشیبووم بەرەو شارەکەی خۆم کەوتمە ڕێ. بە شەو و ڕۆژێک گەیشتمە شارەکەی خۆم. کوچە و کۆڵانەکانم نەدەناسیەوە. ماڵەکان زۆر گۆڕابوون. خەڵکی شارەکە هەموویان نامۆ بوون لام. خۆشم لە شارەکەدا بە نامۆ دەزانی. زۆر بە ناڕەحەتی ماڵەکەی خۆمانم دۆزیەوە. ماڵەکەشمان زۆر گۆڕابوو. جۆگەکەی بەردەممان وشکی کردبوو، دوو ڕیزە درەختی قەراخ جۆگەکە شوێنەواریشی نەمابوو. بە ئارامی لە دەرگاکەم دا، دڵم تەپە تەپی دەکرد. بیرم لەوە دەکردەوە گەر باوکم و باوەژنەکەم بمبینن چی دەڵێن؟ ئایا بە بینینم خۆشحاڵ دەبن یان بوون و نەبوونی من بەلایانەوە هەر گرنگ نییە؟ ئایا پاش ساڵانێکی دوور بە ڕوخسارێکی جوانەوە بەخێرهاتنم لێ دەکەن؟ وە یان سارد و سڕ دەبن لەگەڵم؟ لەوانەشە باوکم لەو ماوەیەدا مردبێ، کێ ئەزانێ ڕەنگە هیچیس ڕووی نەدابێ. باوکم و باوەژنەکەم پێکەوە خۆشگوزەرانن. دڵم تەپە تەپی دەکرد، نەمدەتوانی خۆم کۆنتڕۆڵ بکەم. حەزم دەکرد دەرگاکە زوو بکرێتەوە. پاش چەند خولەکێک دەرگاکە کرایەوە، ژنێکی جوان لە دەرگاکەدا ڕاوەستابوو، بە ئارامییەکەوە وتی، برا ئیشت چییە؟ وتم، خانم گیان کارم بە خاوەنی ئەم ماڵەیە. بە پەلە وتی، وتت چی؟ من خاوەنی ئەم ماڵەم. بە ناڕەحەتییەکەوە وتم، داوای لێبوردن دەکەم، من ئیشم بە تۆ نییە، ئیشم بە خاوەنە ئەسڵییەکەی ئەم ماڵەیە. ساتێک بیری لێ کردەوە و پاشان وتی، بەڵێ، لە مەبەستت تێگەیشتم. خاوەنی ئەسڵی ئەم ماڵە دە ساڵ لەمەو پێش فرۆشتی بە ئێمە، ئێستاش خۆی گرفتارە، لە شەقام و کۆڵانەکاندا گەدایی دەکا. زۆر سەرگەردان و داماوە. لە کۆتایی ئەم شەقامەدا کەلاوەیەکی بۆ خۆی دروست کردووە، شەوانە لەوێدا دەخەوێ. لە ئێوارەدا ئەتوانی بیبینی. پاشان خواحافیزی کرد و دەرگاکەی داخست. چەند ساتێک لەوێدا ڕاوەستام، سەیری ماڵەکەم دەکرد. کاتێک ئێوارە داهات هێدی هێدی کەوتمە ڕێ. ئەو کەلاوەی ژنەکە پیشانی دام ڕاستی کرد، کەوتبووە کۆتایی شەقامەکەوە. سەیرێکی کەلاوەکەم کرد، کەسیش لە دەوروبەرمدا نەبوو. دونیا تاریک بوو بەرەو کەلاوەکە ڕۆیشتم بۆ ئەوەی باوکم ڕزگار بکەم لەو بەدبەختیە. ئەو باوکەی لە شەوێکی سارد و سڕی زستاندا دەری کردم و دەرگاکەی لێ داخستم. لە کاتێکیشدا دەیزانی جگە لەو هیچ کەسی تر شک نابەم. تەنیام، تەنیا و بێ کەس و بێ سەرپەرەشت. گوێی نەدایە قوڵپەی گریانەکانم و بەزەییشی پێمدا نەهاتەوە. ئێستاش بە قاچی خۆم بەرەو لای ئەو دەڕۆم. لە کاتێکدا دەشمتوانی بگەڕێمەوە و ئاوڕی لێ نەدەمەوە و لە بیری خۆشمی بەرمەوە. بەڵام لە پێش هەموو شتێکەوە مرۆڤ بووم، مرۆڤایەتێکەم پاڵی پێوە دەنام بەرەو پێشەوە بڕۆم. قاچەکانم بۆ هەڵنەدەهات. وەک بڵێی بە قاچی خۆم بۆ پەتی سێدارە بڕۆم، وەها بوو. بە هەر زەحمەتێک بوو، بەرەو پێش ڕۆیشتم و گەشتمە دەرگای کەلاوەکە. چەند ساتێک لە دەرەوەی کەلاوەکە ڕاوەستام و پاشان بە ئارامییەکەوە دەرگای کەلاوەکەم کردەوە و ڕۆیشتمە ژوورەوە. زۆر تاریک بوو. چاوم چاوی نەدەبینی. لەو تاریکیەدا دەنگێکم 20 پرسیاری کرد، کێیت؟ دەنگەکەم بە باشی ناسیەوە، دەنگی باوکم بوو. بەڵێ، دەنگی باوکم. وەڵامم دایەوە، خۆمانین. بەڵام وەڵامی ترم نەبیست. لەو تاریکیەدا بەردەوام بە دوای باوکمدا دەگەڕام. ئەو باوکەی شەو و ڕۆژ لەگەڵیدا بووم و خۆشم دەویست، بەڵام ئەو تەنانەت هەواڵیشی نەدەپرسیم. ئەو کەسەی بە ڕق و کینەوە لە ناو ئەو بەفرەدا دەرگای بە ڕوومدا داخست. بە دەنگێکی لەرزۆکەوە وتم، باوکە گیان، تەنها هەر ئەمشەو دەرگاکەم لێ بکەرەوە، لەم سەرما ساردەدا ئەمشەو ڕەق دەبمەوە. هاوارم کردبا، باوکە گیان، فریام بکەوە، جگە لە تۆ کەسی ترم نییە. باوکە گیان، دەرم مەکە، با نەمرم بەزەییت بێتەوە پێمدا، جگە لە تۆ کەسی ترم نییە. ئەویش لە وەڵامدا دەیگوت. بێدەنگ بە! دەرگاکەی لێ داخستم و ڕۆیشت بۆ لای هاوسەرەکەی و بە تەواوی فەرامۆشی کردم. ڕەنگە لەو ماوە دوور و درێژەدا بە بیری نەهاتبێتەوە کوڕێکی هەبووە. منی خستە ژێر پێی ژنەکەیەوە و ئێستاش من بەرەو لای گەڕاومەتەوە، لەبەر ئەوەی خوێنەکانمان تێکەڵاوە و لەو پەیدا بووم، حەز ناکەم بەدبەختی و بێدەسەڵاتی ئەو ببینم. گەرچی لەو شەوە ساردەدا دەری کردم و سۆزی باوکایەتی لەلا نەمابوو، لەو کاتەدا باوکم دیسانەوە پرسی، کێی؟ وەڵامم دایەوە، ڕێبوارێکم، دەمەوێت ئەمشەو میوانی تۆ بم. لە کەلاوەکەیدا جگە لە گۆچانێک و توورەکەیەکی وردەنان هیچی ترم نەبینی. لەو تاریکی و بێدەنگیەدا باوکم بە داماوییەکەوە دانیشتبوو، بەهۆی تاریکیەکەوە ڕوخساریم نەدەبینی. حەزیشم دەکرد ڕوخساری ببینم، لەبەر ئەوەش پرسیارم لێ کرد، لەم تاریکیەدا بێزار نابیت؟ ئەویش پرسیاری کرد، مەبەستت لە تاریکی چییە؟ بە دەنگێکی بەرز وتم، مەبەستم تاریکی شەوە. بە ئارامییەکەوە وتی، نەخێر، خۆ من هەستی پێ ناکەم. لێم پرسی، چۆن تۆ هەست بەم تاریکیە ناکەیت؟ وتی، لەبەر ئەوەی تاریکی دونیای من تاریکترە لە شەو. ڕۆژی ڕووناک و تاریکە شەو بە لای منەوە هیچ جیاوازییەکیان نییە. نە هەست بە تاریکی شەو دەکەم و نە بە ڕووناکی خۆر. لەبەر ئەوەی من کوێرم. من خۆم دونیام لێ تاریک بوو. چۆن هەست بە تاریکی شەو دەکەم؟ نازانم کەی شەو دەبێت و کەی ڕۆژیش دەبێتەوە. بە لای منەوە دونیا هەر شەوە. شەوێکی دوور و درێژ، هەرگیز ڕۆژ نابێتەوە. ئەو دەمەی ڕۆژ دەبێتەوە بە دەنگە دەنگی دەرەوەی کەلاوەکەدا دەزانم ڕۆژ بووەتەوە. هەست دەکەم خۆر بە ئاسمانەوەیە، بەڵام من لێی بێبەشم و دونیا هەر تاریکە بە لامەوە. لە جیهانی تاریکیدا بچووکترین کڵاو ڕۆژنەی ڕووناکی هەست پێ ناکەم. دەنگی شەلالەکان و لق و پۆپی درەختەکان هەست پێ دەکەم، بەڵام لە بینینیان بێبەشم. هەموو دەرد و ئازارێک کۆتایی پێ دێ، هەموو ئەشکەنجە و ناڕەحەتییەک کۆتایی پێ دێ، شادی و خۆشی جێی دەگرێتەوە، بەڵام ئەم دونیا تاریکەی من هەرگیز ڕوون نابێتەوە. بە هێواشی وتم، نیگەران مەبە، من دکتۆرم، ئەتوانم چاوەکانت چاک بکەمەوە. بە پەلە وتی، تۆ دکتۆریت؟ من ناتوانم بتبینم، وەرە پێشترەوە. وەرە پێشەوە لەلامەوە دابنیشە، نازانم لە کوێ دایت، تەنها دەنگت دەبیسم. حەز دەکەم لە تەنیشتمەوە دابنیشی. حەز دەکەم لە نزیکەوە قسەت لەگەڵ بکەم. وەرە پێشترەوە تۆ فریشتەی، دەمەوێ ئەوەی لە دڵمدایە پێت بڵێم. وتم، لە نزیکتەوەم، هەرچی حەز دەکەیت بیڵێ. بە پەلە وتی، نا، زۆر لێمەوە دووری. بە چاکی هەست دەکەم دەنگەکەت دوورە لێمەوە. وەک لە چاڵێکی قووڵدا بم و تۆش لە سەرەوە ڕاوەستابیت. حەز دەکەم نزیک ببیتەوە، زۆر نزیک. جەنابی دکتۆر مەترسە وەرە پێشەوە. باوکێک ڕۆژێک لە ماڵەکەی دەری کردم، هەرچەندە دەیزانی پێویستم بە سۆز و بەزەیی و دڵنەوایی ئەو هەیە. منی بەبێ ڕەحمانە لە ماڵ دەرکرد، تەنها لەبەر ژنێک. ئێستا چاوەڕوانە نزیک ببمەوە لێی، نزیکتر لەلایەوە دابنیشم، کەچی بە بیری ناکەوێتەوە ڕۆژێک دڵە مناڵەکەمی شکاند و بە گریانەوە دەری دەکردم. ئێستا پێم دەڵێت، وەرە پێشترەوە، مەترسە، وەرە تا ئەوەی لە دڵمدایە بۆتی هەڵڕێژم. وەک بە بیری نەبێت ڕۆژگارێک منیش بەرەو لای ئەو ئەڕۆشتم و دەپاڕامەوە بە گریان و نائومێدیەوە پێم دەوت، باوکە، گوێ لە قسەکانم بگرە، بهێڵە ئەوەی لە دڵمدایە بۆتی باس بکەم. باوکە، مەهێڵە بمرم، با ئەوەی لە دڵمدایە پێتی بڵێم، بهێڵە ڕاستیەکانت بۆ ڕوون بکەمەوە. کەچی لە وەڵامدا دەیگوت. ڕاستیم ناوێ، دوور بکەرەوە و لێم هەرگیز نزیک نەبیەوە. پێویست ناکا گوێم لە قسەتەوە بێ، گوێ بۆ قسەی تۆ هەرگیز ناگرم. بەڵام ئێستا من ئەو ڕەفتارەی لەگەڵ ناکەم و بە پەلە چوومە لای باوکمەوە و لە تەنیشتیەوە دانیشتم، دەستی درێژ کرد و دەستی گرتم و وتی. دکتۆر، یارمەتیم بدە و لەم جیهانە تاریکە ڕزگارم بکە. دکتۆر، نازانی چەند ناخۆشە بۆ مرۆڤێک شەو و ڕۆژی هەر تاریک بێت، نە دەتوانێت شوێنێک ببینێ. تۆ نازانیت ئەم دونیایە چەند تاریکە. دکتۆر، نازانیت ئەم تاریکیە چەند کوشندەیە و بە دەست ئەم تاریکیەوە ساڵانێکە مردووم. سەیرم بکە، چەند لاواز و داماوم. بە دەست ئەم تاریکیەوە دڵ و گیانم لە دەست چووە. تۆ نازانی چەند ناخۆشە مرۆڤێک دڵ و گیانی لە دەست دابێت. دکتۆر، تکات لێ دەکەم، تۆزێک چاوەکانت بنووقێنە و بزانە هەموو شوێنێک تاریک نیە و دڵت ژان ناکا؟ بەڵام من شەو و ڕۆژ ساڵ و مانگ بەدەست ئەو تاریکیەوە دەتلێمەوە. بزانە لە ناو چ ئازارێکدام دکتۆر، ئازار هەیە لەوە کوشندەتر بێ؟ تاریکی مرۆڤ دەکوژێ. دکتۆر، من مردووی بەشی زیندووخۆرم. تۆ دەتەوێت دووبارە ژیانم پێ ببەخشیتەوە؟ من پەیکەرێکی سەرگەردانم و بەدوای ڕۆحی ونبوومدا دەگەڕێم. ئایا بەڕاستی دەتەوێ ڕۆح و دڵم پێ بدەیتەوە؟ ئایا بەڕاستی دەتەوێ دەستم بگریت و لەم تاریکیە بەرەو دونیای ڕووناکم بەری؟ دکتۆر، ڕزگارم بکە گەر ڕزگارم نەکەی دەمرم، لە کاتێکدا خوازیارم جارێکی تر خۆر و مانگ و ئەستێرەکان ببینمەوە. ئەم تاریکیە دەمکوژێ، لە کاتێکدا شەو و ڕۆژ بەو ئومێدەوە دەژیم جارێکی تر ڕووناکی ببینمەوە، ئاسمانەکەی سەر سەرم ببینمەوە، کێوەکانی دەور و بەری شارەکەم ببینمەوە. دکتۆر، تەنها تۆ دەتوانی لەم تاریکیە ڕزگارم بکەیت. گەرچی ناتبینم و ناتناسم و ناشزانم لەبەرچی هاتووی بۆ ئەم کەلاوەیە، بەڵام وا هەستەکەم فریشتە بیت لە ئاسمانەوە باری بیت و بۆ سەر زەوی و ڕزگارم بکەیت. وتم، پێم بڵێ بزانم چۆن کوێر بوویت؟ دەستەکانمی گوشی و وتی، هەموو شتێکت بۆ باس دەکەم، لەبەر ئەوەیش ڕاستیەکانت پێ بڵێم دەبێت بگەڕێمەوە بۆ ڕابردوو، بۆ ئەو کاتەی 20 ساڵان بووم. ئەو کاتەی گەنجێکی کەم ئەزموون بووم، باوکم کچێکی دراوسێیانی بۆ هێنام، پاش دوو ساڵ کوڕێکم لێی بوو. ناوم نا بێژەن و پاش ساڵێک هاوسەرەکەم بەهۆی نەخۆشیەکی دژوارەوە مرد. پانزە ساڵی تەواو مناڵەکەم بە چاکی بەخێو کرد. لە پاشان ئاشقی ژنێک بووم لە ڕاستیدا ئەو ژنە خۆشی نەدەویستم، تەنها چاوی بڕیبووە سەروەت و سامانم. پاش ماوەیەک هێنام، تەنها کوڕەکەمی لە دەست دەرکردم. خێرا وتم، ئێستا کوڕەکەت لە کوێیە؟ وەڵامی دامەوە، دکتۆر، هیچ هەواڵێکی نازانم. ئەو شەوەی لە ماڵ دەرم کرد، هەوا زۆر سارد بوو. لە پشت دەرگاکەدا هەڵدەچۆقی و هاواری دەکرد، باوکە، با نەمرم، دەرگاکەم لێ بکەرەوە، زۆرم خۆش دەوێیت. من لە وەڵامدا وتم، بڕۆ هەرگیز نەتبینمەوە. کاتێک گەڕامەوە ژوورەکەم، گوێم لە دەنگی بوو هاواری دەکرد، باوکە، ڕزگارم بکە، با لە ناو ئەم بەفرەدا نەمرم. منیش لە ژوورە گەرمەکەمدا چاوم بڕیبووە سۆپا گەرمەکە و هیچ ئاوڕێکم لێ نەدەدایەوە. بە تەنها بیرم لە هاوسەرەکەم دەکردەوە. ئێستاش ساڵانێکە هیچ هەواڵێکی نازانم، بێگومان مردووە. کوڕە تاقانەکەم بۆ ژنێک لەدەست دا. پاش ماوەیەک بەهۆی ڕووداوی ئۆتۆمبێلەوە کوێر بووم. کاتێک هاوسەرەکەم بەو شێوەیە منی بینی، لێم جیا بووەوە. پاش ماوەیەک بیستم لە هۆڵێکدا بووە بە ڕاقیسە، ئەمەش سەرگوزەشتەکەم بوو. سەرگوزەشتەی پیاوێک لەبەر خاتری ژنێک هەموو شتێکی لە کیس چوو. لە وەڵامدا وتم، نیگەران مەبە، بیر لە ڕابردوو مەکەرەوە. پاشان هەر ئەو شەوە سواری ئۆتۆمبێلەکەم کرد و ڕاستەوخۆ کەوتینە ڕێ بۆ نەخۆشخانەکەی خۆم و لەوێ خەواندم و تکام لە نەرگس کرد ئاگای لێ بێ. نێرگز کاتێک زانی باوکمە زۆر بە دڵسۆزیەوە خزمەتی دەکرد. پاش هەفتەیەک بردمە ژووری نەشتەرگەری. چاوەکانی بە تەواوی کوێر بووبوون، بەڵام دەمارەکانی ئەعسابی بێ زیان بوون. لەبەرئەوەش ئەکرا چاوی مردووێکی لێ پەیوەند بکرێ. منیش لەو بوارەدا زۆر شارەزا بووم. کاتێک چووینە ژووری نەشتەرگەری، باوکیشم وەکو نەخۆشەکانی تر جلوبەرگی سپی لەبەردا بوو. بەسەر قەرەوێڵەکەیەوە ڕاکشابوو. چوومە ژوور سەری و لەسەر خۆ هەناسەی دەدا، کاتێک دەستم خستە سەر دڵی، دڵی بە پەلە لێی دەدا و بێدەنگ بوو، هیچی نەدەگوت. کاتێک لە ژوور سەریدا ڕاوەستابووم، ڕابردووم لە بیر خۆم دەبردەوە بۆ ئەوەی نەشتەرگەرییەکی سەرکەوتووی بۆ ئەنجام بدەم، بەڵام کاتێک لە پەنجەرەکەوە سەیری دەرەوەم دەکرد، دیسانەوە ئەو ڕابردووە تاڵەم دەکەوتەوە بیر و لە دڵی خۆمدا دەمگوت، باوکە، تۆ هەموو شتێکت لێ زەوت کردم، لە خۆشەویستی باوکایەتی بێ بەشت کردم، تەنها لەبەر ئەوەی دڵی ژنێک خۆش بکەیت، تەنها لەبەر ئەوەی لێت ڕازی بێ. دەرت کردم، دەستە بچووک و لاوازەکانم بە توندی گیر کردبوو لە کێلوونی دەرگاکە بۆ ئەوەی دەرم نەکەیت، بەڵام تۆ زۆر دڵڕەقانە دەستمت هەڵبڕچکاند و بە پاڵ دەرت کردم. بەڵام ئەوەش بزانە هەموو هەوڵێکی من ئەوەیە تۆ بە ئارەزووی خۆت بگەیەنم. گەرچی تۆ لە سۆز و خۆشەویستی باوکایەتی بێ بەشت کردم، بەڵام من هەرگیز کاری وا ناکەم. ئەو ڕۆژە چاوێکی باوکمم نەشتەرگەری کرد و لە پاش مانگێک چاوەکەی تریشم نەشتەرگەری کرد. کاتێک لە نەشتەرگەرییەکە تەواو بووم، چوومە پاڵ سەریەوە و وتم، نەشتەرگەرییەکە سەرکەوتووانە تەواو بوو. پاش ئەوەی چاوەکانتم کردەوە، دەتوانیت هەموو دەوروبەرت بە باشی ببینیت. گەر حەزیش بکەیت هەر لەم نەخۆشخانەیەدا ژوورێکت پێ دەدەم بۆ ئەوەی بە ئاسوودەیی تێیدا بحەسێیتەوە. خێرا دەستی هێنایە پێشەوە و وتی، دکتۆر، هۆکاری ئەو هەموو خۆشەویستیەی تۆ نازانم چیە، بەڵام تەنها ئارەزوویەکم ئەوەیە لە پێش بینینی هەموو شتێکەوە ڕوخساری تۆ ببینم. لە وەڵامدا هیچم نەوت و بێدەنگ بووم. لە پاش مانگێک یەکێک لە پەرستارەکان لەفافەکەی سەر چاوی لێ کردەوە و باوکم هەر لەو نەخۆشخانەیەدا مایەوە و ژوورێکم پێدا بۆ خۆی، بەڵام هەرگیز نەمهێشت باوکم ڕوخسارم ببینێ. هەمیشە بە پەرستارەکانی دەگوت، حەز دەکەم ئەو دکتۆرە ببینم چاوەکانی بۆ نەشتەرگەری کردووم. حەز دەکەم سوپاسی بکەم و دەستەکانی ماچ بکەم. بەڵام من هەوڵم دەدا باوکم نەمناسێتەوە. چون ئەگەر بیناسیمایەتەوە لەوانە بوو ناڕەحەت ببوایە بڕۆیشتایە لەبەر ئەوەش بە نێرگسم وت پێی بڵێن سەفەری کردووە. باوکیشم هەموو ڕۆژێک بە نێرگسی دەوت کەی دکتۆر دەگەرێتەوە؟ نێرگزیش دەیگوت نیگەران مەبە هەر ڕۆژێک دەبێ بگەرێتەوە. شەش مانگ تێپەڕی، ڕۆژێکیان بە مەبەستی سەردانی نەخۆشەکان چوومە ناو هۆڵی نەخۆشخانەکەوە، لە ناکاو چاوم بە باوکم کەوت لە باخچەکەدا لە پاڵ پەرستارێکەوە دانیشتبوو، نەمزانی پەرستارەکە چی بە باوکم وت، بەرەو ڕووم ڕایکرد و کاتێک نزیک بوویەوە لێم، دەستی ماچ کردم و وتی. جەنابی دکتۆر، ماوەیەکی زۆر دەگەڕێم بەدواتدا بۆ ئەوەی سوپاست بکەم. ئەمڕۆ ئەو پەرستارە تۆی پیشان دام و وتی ئەو دکتۆرە بوو چاوەکانی بۆ نەشتەرگەری کردی. لەو کاتەدا سەری بەرز کردەوە و چەند ساتێک بە سەرسامییەوە ڕووانیە ڕوخسارم. نە من قسەم کرد و نە ئەویش تەنها ئەوە نەبێ لەبەر خۆیەوە دەیگوت باوەڕ ناکەم، نەخێر، بە هەڵەدا چووم. پاشان لە ناکاو بە دەنگی بەرز چەند جارێک هاواری کرد، بیژەن تۆیت؟ بیژەن تۆیت؟ بە پەلە وتم، بەڵێ، منم، بیژەن کوڕی خۆت. پاشان بە دەنگی بەرز دەستی کرد بە گریان و وتی، جەنابی دکتۆر، تۆ کوڕی من نیت، منیش باوکی تۆ نیم، لەبەر ئەوەی مافی ئەوەم نییە باوکی تۆ بم. جەنابی دکتۆر. چۆن بە باوکی خۆتم دەزانی؟ من کەسێکی خراپم و توانای ئەوەم نییە باوکی تۆ بم. وتم، باوکە گیان، خۆشم دەوێیت. ئێستاش بە باوکی خۆمت دەزانم، چاک وایە هەر باسی ڕابردوو نەکەیت، لەبەر ئەوە ئەبێت سەر لە نەخۆشەکان بدەم، بە پەلە جێم هێشت و ڕاستەوخۆ ڕۆیشتم بۆ هۆڵی نەخۆشخانەکە. لە پاش دوو ڕۆژ شەوێکیان باوکم بە شەرمێکەوە هات بۆ لام. وتم، باوکە وەرە لە پاڵمەوە دانیشە. هاواری کرد، بەسە ئیتر، پێم مەڵێ باوکە، ئیتر نامەوێت ئەو وشەیە لە زمانی تۆوە ببیسم. تۆ مرۆڤێکی ڕاستەقینەیت و من ئاژەڵێکی پیس و چڵکن. هاتووم بۆ ئەوەی ئەمشەو خواحافیزیت لێ بکەم و بچم بەلای گەدای خۆمەوە. من بۆ ماوەیەکی دوور و درێژ ئارەزووم دەکرد دەور و پشتم ببینمەوە، بەڵام ئێستا حەز دەکەم بگەڕێمەوە بۆ جیهانە تاریکەکەی خۆم. لەو کاتەدا نێرگس هەستایە سەر پێ و دەستی باوکمی گرت و وتی، بۆچی ئەوەندە خۆت ناڕەحەت دەکەیت؟ ئەوەی بووە ڕۆیشتووە و ناگەڕێتەوە. من چاک دەزانم جەنابی دکتۆر چەند سنگفراوانە. ئەو بەو سنگفراوانییەوە ڕابردووی فەرامۆش کردووە. تۆش پێویستە ڕابردوو فەرامۆش بکەیت و لە لامان بمێنیتەوە. بەڵام باوکم بە ناڕەحەتییەوە دەیگوت. تەریق دەبمەوە، هەرگیز ناتوانم ڕابردوو فەرامۆش بکەم. ئەو بێویژدانی و خراپەکاریانەم ناتوانم فەرامۆش بکەم. بەڵام نێرگز بە هەر شێوەیەک بوو دڵنەوایی دەدایەوە و دەیگوت، پێویستە لەلامان بمێنیتەوە، چون دکتۆر خۆشی دەوێیت. منیش توانای تەنها وشەیەکم نەبوو بیڵێم. لەو ڕۆژە بەدواوە باوکم کەمتر لە ژوورەکەی دەهاتە دەرەوە، تەنانەت لە حەوشەکەشدا نەمدەبینی. زۆربەی کات نێرگز دەچووە سەردانی، بەڵام باوکم ڕۆژ لە دوای ڕۆژ ناڕەحەتتر دەبوو، خەمبارتر دەبوو. ڕۆژێکیان نزیکەی دەمەو نیوەڕۆ پێیان ڕاگەیاندم ژنێکی هەژار زۆر نەخۆشە، گەر فریای نەکەوی دەمرێ. بە پەلە خۆم گەیاندە ژنەکە. ژنێک بوو تەمەنی نزیکەی 40 ساڵێک دەبوو، بە بێهۆشی لەسەر قەرەوێڵەکەیدا کەوتبوو. یەکەم جار وام دەزانی دەیناسم، کاتێک بە باشی سەرنجی ڕوخساریم دا، مەریەم بوو، باوەڕم نەدەکرد ڕێکەوتنێکی سەرسام بوو. بە پەلە دەست بەکار بووم و هۆشی هاتەوە. کاتێک چاوی کردەوە، پرسی، من لە کوێم؟ ئێرە کوێیە؟ وەڵامم دایەوە، ئێرە نەخۆشخانەیە. پاشان بە ئارامی سەری بەلای مندا وەرچەرخاند، چەند ساتێک سەیری ڕوخساری کردم، بەڵام نەیناسیمەوە. پرسیارم کرد، مەگەر لێرەدا کەست نییە؟ وتی، نەخێر، چون خەڵکی ئەم شارە نیم، پێنج ساڵە لەم شارەدا زیندەگی دەکەم. چەند ساڵێک لەمەوبەر ڕەقاسە بووم، لەبەر ئەوەی ئێستا پیر بووم دەریان کردووم. ئێستاش جل و بەرگی ماڵانە دەشۆم و ماوەیەکیشە زۆر نەخۆشم، دکتۆرەکانیش نازانن چیمە، ناتوانم کاریش بکەم. ئێستاش نازانم کاتێک لە نەخۆشخانە دەرم دەکەن بۆ کوێ بڕۆم. وتم، نەخۆشیەکەت چاک دەبێتەوە، بەڵێنت پێ دەدەم. لە ماوەیەکی کەمدا تەواو چاک دەبیتەوە. کاتێکیش چاک بوویتەوە لەم نەخۆشخانەیەدا داتدەمەزرێنم. ئیتر پێویست ناکات شڕ و شیتاڵی ماڵان بشۆریت. بە قسەکانم زۆر خۆشحاڵ بوو. وتی، جەنابی دکتۆر نازانم بە چ شێوازێک سوپاست بکەم. دە ساڵە دەربەدەر و بەدبەختم. تا ئێستا هیچ کەس یارمەتی نەداوم. ئەوە یەکەمین جارە دەبینم پیاوێک یارمەتیم بدا. بێ ئەوەی چاوەڕوانی شتێکم لێ بکا، بەڕاستی پلەی مرۆڤایەتیت بێ هاوتایە. تا ئێستا پیاوێکی وەک تۆ پاکم نەبینیوە. کاتێک باوەژنەکەم ئەم قسانەی دەکرد، خستمیەوە ناو بیری ئەو قسە ناڕەوایانەی چەند ساڵێک لەوە پێش پێی دەگوتم، کاتێک تەمەنم لە پانزە ساڵ زیاتر نەبوو، بە باوکمی دەگوت، بیژەن هەتیوێکی سەرسەری و بەدڕەوشتە. ئێستا لە پاش چەند ساڵێک دەڵێ تا ئێستا پیاوێکی ئەوەندە پاکم نەبینیوە. سەرەنجام هەموو مرۆڤێک دان بە ڕاستیدا دەنێ، بەڵام چ کاتێک؟ ئەو کاتەی لە هەموو لایەکەوە نائومێد دەبێت و بێ چارە و بێ دەسەڵات دەبێ. پاش ئەوەی باوەژنەکەم تەواو چاک بوویەوە، لە نەخۆشخانەکەدا داممەزراند، شەوانیش هەر لەوێ دەمایەوە و ڕۆژانیش بە ناونیشانی پەرستار کاری دەکرد، بەڵام لەبەر ئەوەی زۆر لاواز بووبوو، بڕیارم دەرکرد کاری سەختی پێ نەکەن، هەر چۆن خۆی حەز دەکات با وا کار بکا. یەک مانگ تێپەڕی ئەو ماڵە بچووکەی بۆ من و نێرگز دروست دەکرا تەواو بووبوو، تەنها ڕەنگکاری مابوو، ئەویش بە چەند ڕۆژێک تەواو دەبوو. زۆر خۆشحاڵ بووم، لەبەر ئەوەی بە تەواو بوونی ماڵەکە. من و نێرگز زەماوەند دەکەین. ڕۆژێکیان دەمەو ئێوارە بۆ سەردانی نەخۆشێک چووبووم لەناکاو نێرگز هات بۆ لام و وتی یەکێک لە پەرستارەکان خۆی کوشتووە. خێرا وتم لە کوێیە؟ وەڵامی دایەوە لە ژوورەکەی باوکتایە. بە پەلە لەگەڵ نێرگز چووینە ژوورەکەی باوکم، باوەژنەکەم بینی لەسەر زەویەکەدا کەوتبوو. دەیناڵاند، باوکیشم لە ژوور سەریدا دانیشتبوو. خێرا پشکنینم بۆ کرد، سەرنجم دا بە زەهرێکی دژوار خۆکوژی کردووە و دوا ساتەکانی زیندەکی بەسەر دەبا. کاتێک باوەژنەکەم چاوی پێیم کەوت، بە ناڕەحەتیەکەوە هەستایە سەر پێ و بە گریانەوە وتی، جەنابی دکتۆر، وەرە پێشەوە با دەستەکانت ماچ بکەم. گەرچی لەوەش کەمترم تەنانەت ناویشت بهێنم، بەڵام لەبەر ئەوەی کە ئەزانم مرۆڤێکی سنگ فراوانی داوای لێبوردن دەکەم، دان بە تاوانەکانی خۆمدا دەنێم. دەزانم ژنێکی بەدڕەوشت و بێ ویژدانم، تا ئەو جێگەیەی توانیم بەدناوم کردیت. وتم، مەریەم خان، هەرچی بوو ڕۆیشت. پێم وایە کارێکی چاکت نەکردووە، چۆن خۆکوژی کارێکی ژیرانە نییە. من بە تەواوی ڕابردووم فەرامۆش کردووە، تەنانەت زۆریشم خۆش دەوێی. بۆچی خۆکوژیت کردووە؟ لە ژیاندا گەر مرۆڤ دووچاری هەڵەیەک ببێ، نابێ بە هەڵە هەڵەکەی قەرەبوو بکاتەوە. لەو کاتەدا وەڵامی دایەوە، جەنابی دکتۆر، بوونی نەنگی من شیاوی ژیان نییە، من گوناهکارم، پێویستە بمرم. پێم باش نییە پیسێکی وەکو من لە ژیاندا بمێنێتەوە. نەنگی مرۆڤایەتیم پێویستە بمرم. ڕابردووی تاریکم هەرگیز لەبیر ناچێتەوە. هەموو کەسێک دەبێ سزای کارە ناڕەواکانی هەر لەم دونیایەدا ببینێ. من پاش ئەوەی تۆم لە ماڵەکەدا دەرکرد، لەو ڕۆژە هەتا ئێستا هەموو تەمەنم ئازار و ئەشکەنجەیە. لە کاتێکدا وام دەزانی دەرت بکەم ژیانم ئاسوودە دەبێ. جەنابی دکتۆر، گەرچی هەموو تاوانەکان لە ئەستۆی مندایە، بەڵام ئەوەش بزانە باوکیشت تاوانبارە، لەبەر ئەوەی من لەو کاتەدا کچێکی هەڵە و هەرزە بووم، شوێن ئارەزووەکانی خۆم دەکەوتم، چاکی و خراپیم بە باشی بۆ دەستنیشان نەدەکرا. خۆ باوکت پیاوێک بوو خاوەن ئەزموون، نەدەبووا بە ئارەزووی من بجووڵابایەتەوە. ئەگەر ئەو باوکێکی بەسۆز بوایە، نەدەبووا قسەی من کاری تێبکردایە و کوڕە تاقانەکەی لەبەر خاتری من دەربکردایە. کوێرانە گوێڕایەڵی منی کرد و من ئافرەتێکی نامۆ بووم بە ئێوە. ئەی خۆ باوکت پانزە ساڵی تەواو لەگەڵ تۆدا دەژیا، خوێنتان تێکەڵاوی یەک بوو، کوڕە تاقانەکەی بوویت، نەدەبوا ئەویش هەمان ڕەفتاری منی بکردایە. کەواتە بزانە هەردووکمان تاوانبارین، بەڵام باوکت زۆرتر تاوانبارە. من باوەژنم، زۆر جیاوازین، خۆ ئەو باوکت بوو، ئەبوایە کوڕەکەی خۆش بویستایە، گەر خراپەیەکم دەرهەقت بکردایە، ئەبوا ئامۆژگاری بکردمایە، ئەگینا بۆ جارێکی تر نەمدەتوانی ڕەفتاری ناشرین بەرامبەرت بکەم، چارەنووسمان وای لێ نەدەهات. لە ڕۆژی یەکەمدا هەرچێکم دەوت بە گوێی دەکردم، لەگەڵ خۆیدا دەیبردم بۆ شوێنی خراپەکاری، هەتا نیوەی شەو لەگەڵ پیاوی ئارەزوو پەرست خەریکی قومار دەبووین، گوێچکەکانم بە قسەی ناشرین ئاخنرابوون، چاوەکانم بە شوێنی خراپەکارییەوە بوون، لەو کاتانەشدا زۆر گەنج بووم، ئەبوایە لە شوێنێکی ساڵمدا پارێزگاری لێ بکردمایە، بە پێچەوانەوە دەیبردم بۆ کۆڕی گورگە برسییەکانی نێو کۆمەڵگا، کەم کەم لە نەریتی کۆمەڵایەتی لامدا تا ئەو دەمەی بە ژنێکی بەدڕەوشت بانگیان دەکردم. تاوانباری سەرەکی باوکتە، نەدەبوا بیبردمایە بۆ ناو کۆڕی خراپەکاری، چارەنووسم وای لێ نەدەهات. بکوژی سەرەکی من باوکتە، هۆکاری بەدناوی و خراپەکارییەکانم هەر ئەوە، هەر ئەوە کە لەگەڵ پیاوێکی نەناسدا ڕۆژم دەکردەوە، خەڵکیش ئەم بابەتەیان چاک دەزانی، تەنها کەسێک کە ئەم بابەتەی نەدەزانی باوکت بوو، گەر کەسێک پێی بوتایە ژنەکەت شەوانە لەگەڵ خەڵکدا ڕادەبوێرێ، هەرگیز باوەڕی نەدەکرد و نرخی بۆ قسەی خەڵکی دانەدەنا، ئایا بەو ڕادەیەش دەبێت باوەڕ بە ژن بکەی؟ کامەرانی تۆی لەناو برد، منی دەدا بەدەست خەڵکیەوە، دکتۆر، باوەڕ بکە باوکت تاوانبارە. بەو شێوەیە قسەی دەکرد، کەم کەم قسەکانی هێواشتر دەبوو تا چاوەکانی نا بە یەکدا و بە یەکجاری بێدەنگ بوو. لەو کاتەدا ڕووم کردە باوکم و وتم، باوکە، خۆ ئەو نەیناسیمەوە، بۆچی ڕاستیەکانت پێ وت؟ باوکم بە گریانەوە وڵامی دایەوە، چەند ڕۆژێک لەمەوبەر لە باخچەکەدا منی بینی زۆر سەرسام بوو، لەبەر ئەوەی ڕەنگ و ڕوخسارم گۆڕابوو، پرسیاری لێ کردم، چۆن چاوەکانت چاک بووەوە؟ منیش ناچار بووم هەموو شتێکی بۆ بگێڕمەوە. ئەویش خۆکوژی کرد. ئەم هەڵومەرجەش وا لە من دەکات خۆم بکوژم یان مۆڵەتم بدەرێ بڕۆم لێرەدا ئازاری ویژدان ناڕەحەتم دەکا. وتم باشە باوکە گیان. ماڵەکەی خۆمانت بۆ دەکڕمەوە بۆ ئەوەی پاشماوەی تەمەنت لەوێدا بە کامەرانی بەسەر بەریت. باوکیشم بە خۆشحاڵیەوە وتی ئەگەر ئەم کارە بکەیت بێ پایان سپاست دەکەم. ئەو ڕۆژە لەگەڵ باوکمدا گەڕاینەوە بۆ شارەکەی خۆمان، ماڵەکەی خۆمان کە باوکم لەبەر هەژاری فرۆشتی بووی کڕیمەوە و خاوەنەکەی پاش چەند ڕۆژێک چۆڵی کرد و باوکم ڕۆیشتەوە ناو ماڵەکەی خۆی و منیش لەناکاو کەوتمەوە بیری محەمەد و دایکی، یەکسەر بەرەو کەلاوەکەیان کەوتمە ڕێ. کاتێک گەشتمە وێ، سەرنج دەدەم پیرێژنێکی پشت چەماوە لە بەردەم کەلاوەکەدا دانیشتووە. چوومە پێشەوە، کاتێک سەرنجم دا پیرێژنەکە دایکی محەمەدە، سڵاوم کرد و پاشان چوومە ناو کەلاوەکەوە، دایکی محەمەدیش بە دوامدا هاتە ژوورەوە، زۆر پیر بووبوو. چاوەکانی تەواو کز بووبوو، کەلاوەکەشیان بچووکترین گۆڕانکاری نەکردبوو، هەر وەکو خۆی مابووەوە. دایکی محەمەد بە ئارامییەکەوە وتی، تۆ کێیت؟ وەڵامم دایەوە، بیژەنم. چەند ساتێک کەوتە بیرکردنەوە وتی، ببورە ناتناسم. لە وەڵامدا وتم، ئایا بیرت ناکەوێتەوە چەند ساڵێک لەمەوبەر لە شەوێکی ساردی زستاندا جێگای کوڕێکت کردەوە کە ناوی بیژەن بوو؟ لەو کاتەدا پیرێژن ماوەیەکی زۆر سەیری ڕوخساری کردم و پاشان وتی. خوای گەورە تۆ هەمان بیژەنیت؟ خێرا وەڵامم دایەوە، بەڵێ، باشت ناسیمەوە. هەمان بیژەنم. ئێستا پێم بڵێ محەمەد چۆنە و لە کوێیە؟ لە وەڵامدا هەناسەیەکی هەڵکێشا و وتی، پرسیاری محەمەد دەکەیت؟ محەمەد پیاوێکی نەخۆش و گرفتارە. کاتێک ڕۆیشتی، محەمەد نەیتوانی کارێک بۆ خۆی بدۆزێتەوە، لەبەر ئەوەش ناچار بوو حەماڵی بکا، لەبەر کارە قورسەکەی هەمیشە نەخۆشە. لەو کاتەدا لەناکاو محەمەد هاتە ژوورەوە و خێرا هاتە پێشەوە و ماچم کرد و وتم، محەمەد گیان، من بیژەنم، هەمان ئەو کەسەی جێگەتان کردمەوە. بیژەن، لە کاتێکدا چەند کاغەزێکی نەخۆشخانەی بەدەستەوە بوو، وتی، بیژەن گیان، خۆزگەم بە خۆت، منی بێچارە دوا ڕۆژەکانی تەمەنم بەسەر دەبەم. خێرا وەڵامم دایەوە، محەمەدی ئازیز، پێویستە لەگەڵم بێیت، دەبێت پێکەوە ژیان بەسەر بەرین. زۆر نیگەران مەبە چون نەخۆشیەکەت چارەسەر دەکرێ دەتبەم بۆ نەخۆشخانەیەک زۆر بە باشی چاکت دەکەنەوە دایکی محەمەد لە ژێر لێوەوە دەیگوت ان شاء اللە بەڵام محەمەد لە وەڵامدا وتی ئەگەر تەمەنم مابێ خێرا وتم محەمەد گیان لە هەمووی گرنگتر ئەوەیە ژن ئەهێنم پێویستە لە ئاهەنگەکەمدا ئامادەبی دەمەوێت بە برای خۆمت بناسێنم بە خەڵکی. محەمەد بە پەلە هاتە پێشەوە و لە باوەشی گرتم و لە خۆشیا فرمێسکی شادی دەڕشت، لەو کاتەدا وتی، بیژەن تەریق نابیتەوە لە خەڵکی بە برای خۆتم دەزانیت؟ وتم، نەخێر محەمەد گیان. بە پێچەوانەوە بەو پەڕی سەربەرزیەوە دەڵێم تۆ برامیت، لەبەر ئەوەی کەسایەتی تۆ و دایکت لە هەموو کەس بەنرخترە لەلام. کۆتایی.